مێژووی ڕیشەی نەژادی کورد ئیحسان نوری پاشا. ناوی کتێب، مێژووی ڕیشەی نەژادی کورد. نووسینی ئیحسان نوری پاشا. وەرگێڕانی لە فارسییەوە وریا قانع. خوێندنەوەی سوڵتان ئیبراهیم. ناوەڕۆک، پێشوتار لاپەڕە 5، بەشی یەکەم، ڕیشەی نەژادی کورد لاپەڕە 7، بەشی دووهەم، مێژووی کورد لاپەڕە 26، بەشی سێهەم، ئاراراتیەکان لاپەڕە 92، بەشی چوارەم، نەمرودەکان لاپەڕە 104. کورتەی ناوەڕۆکی ئەم کتێبە لاپەڕە 109. پێشووتر کەسانێک لە شانازی و شکۆداری ڕابردووی نەتەوەی خۆی بێ ئاگا بن، ناتوانن هەر ئاواتێک کە بۆ بەرزبوونەوەی گەلەکەیان دەست بدات لەسەریانە پەروەردە بکەن. بێ ئاگابوون لە ڕابردووی هۆی بێ دەرباسییە بە ئایندە دەڵێن نابێت شانازی بە بەردی گۆڕستانەکانەوە بکرێت. بەڵام پەیدابوون و بەهێزکردنی هەستی پاراستنی ئازادی لە نەتەوەکاندا پەیوەندی بە ئاشنایەتی و ئاگاداربوون لە کرداری پڕ لە شانازی باب و باپیرانەوە هەیە. لە جێی خۆیەتی کە بڵێین ئەو شانازییە چرای ڕێنومایی ڕێگای شکۆمەندی نەتەوەکانە. نووسەری ئەم وتارە لە کاتێکدا کە دان بە لاوازی زانیارەکانی خۆیا دەنێت، لە هەمان کاتدا بەشێک لە ئەشکەنجە و ستەمی ئەم نەتەوە ستەمدیدەی لە ئەستۆدایە. سوودی لەو نووسراوانە وەرگرتووە کە پەیوەندییان بە کورد و کوردستانەوە هەیە و لێکۆڵینەوەکانی خۆشی بێجگە لە نووسینی ئەم نامەیە گەلێک بەهێزتر کردووە و بەو هیوایە سوودبەخش بێت. نیازم ئەوە نییە مێژووی کورد و کوردستان بنووسم، بەڵکو نیازم خزمەتی نەتەوەیەکی ئێرانی نەژادە کە کەسایەتی نەژادی ئەو نەتەوەیە لە نێودەستی نەژادەکانی دیکەدا لەسەر ڕێگەی نەماندایە. تەنها بۆ ئەوە تێدەکۆشم ئەم نەتەوە ئازا و سزا چەشتووە لە ونبوون بپارێزم و بەرگری لەوە بکەم کە لە شەڕافەتی نەژادی ئێرانیەتی بێبەش نەبێت و بەلاوە نەنرێت، هەرچەندە دەگونجێت لە بەرامبەر دۆخی کۆمەڵایەتی مەینەتباریدا باسی باب و باپیران و کوردبوونی هۆزێک کە چەندین دەوڵەتی گەورەی دامەزراندووە و چەندین زنجیرەی پاشایەتی کە دەستیان بە کیشوەر گوشادی کردووە و پێغەمبەرانێک کە مرۆڤایەتیان بۆ سەر ڕێگەی ڕاست بانگ کردووە. لە سەرەتاوە کارێک کە بە سەیر دێتە بەر چاو ئەوەیە وا بزانین نووسەر لە ژێر تەوژمی هەستی زیادەڕەوی نەتەوایەتیدا بووبێت، بەڵام لە دوای خوێندنەوەیەکی ورد دەردەکەوێت کە ڕێگەی زیادەڕەوی نەگرتووە. مێژووی کورد و کوردستان بە زمانی کوردی بەرهەمی پێنووسی بەهاداری نووسەری گەورەی کورد و خوالێخۆشبوو ئەمین زەکی بەگ و کتێبی کرد و پێویستی نەژادی و تاریخییە بە پێنووسی مامۆستای زانکۆ خوالێخۆشبوو ڕەشید یاسمی لە نووسینی ئەم کتێبەدا نەک تەنها بەندەیان لە لێکۆڵینەوە و بەدواداچوونی زۆر ڕزگار کردووە، بەڵکو بە ڕوونکردنەوەکانیان گەلێک کەسیان بێ نیاز کردووە. بەڵام ئەوەشمان لە یاد نەچێت نەتەوەیەک کە بە بریسکەی شومشێری خۆی ڕووی تاریکی مێژووی ڕووناک کردبێتەوە، لە هەموو سەردەمەکانیشدا بە دەنگی دلێر و قارەمانانی خۆی دوژمنانی هێنابێتە لەرزین. مەخابنە ئەو نازناوەی مەردایەتی و جەنگاوەرییەی کە زاراوەی کوردە لە لاپەڕەی مێژوودا سەڵتەنەت و فەرمانڕەوایی بەرز و پڕ لە شانازییەکەی لە پێش چاوی دۆست و دوژمناندا شاراوە بێت. نەتەوەیەک کە بەردی بناغەی گەورەی شکۆداری ئێرانی سەرەتای بە خوێنی پیرۆزی جەنگاوەرەکانی خۆی نابێتە سەر یەک لە نێوان کوڕانی ئازیزی خۆیا پێغەمبەران و زنجیرەی پاشایان و سەردارانی گەورە و خاوەن شوێن و شکۆداری پێگەیاندبێت، بێویژدانییە کە لە شانازییە نەتەوەیەکانی خۆی بێبەش بێت، بە نەتەوەیەکی بێناونیشان بناسرێت. ئەگەر ئەم کتێبە بچووکەم بتوانێت ئەم پەردە تاریکە بەڕووی ئەم ڕاستیانەدا ڕاکێشراوە هەڵبداتەوە، بەختەوەرم. ئیحسان نوری. بەشی یەکەم، ڕیشەی نەژادی کورد. نەتەوەی کورد لە سەدە دێرینەکاندا بەشداری لە هەموو هەڵچوون و داچوونێکی مرۆڤایەتیدا لە ژێر ناوی جۆربەجۆردا کردووە. جڵەوی فەرمانڕەوایی بەشێکی ئاسیای ناوەندی و خۆرئاوای لەدەست دابووە. مێژووی هونەر و دڵاوەری کێشوەر وشایی ئەم نەتەوەیە بە هەمان ناوە سەرەتایەکانەوە تۆمار کراوە. هەرچەندە قراڵ لاگاشە ئاداد ناراری لە 2400 پێش زایین باسی هۆزی کارادای کردووە، دووبارە لە 2200 ی پێش زایین کیمیلسینی پاشای ئوور ناوچەی کردەی بە ئەمیر و ردنس سپاردووە. لە 1370 ی پێش زایین شوبی لکمەی پاشای هیتیت هۆزێکی بە ناوی گوردە ناساندووە. وێڕای ئەمەش نووسراوەکانی ئاشووریش ناوی ناوچەی کاردا و هۆزی کورگییە و کورتیان بردووە. هەرچەندە لە 401 ی پێش زایین گەزنەفۆنی سەردار و مێژوونووسی یۆنانی کە فەرماندەی 10,000 یۆنانی بوو لە کاتێکدا لە ئێران دەگەڕایەوە لە دۆڵەکانی زاخۆ لە نزیک چیای جوودی ڕووبەڕووی نەتەوەی کاردۆ بوو کە پاشاکەیان ناوی ئەرونتاس بوو، بە زمانی فارسی کۆن ئەرونت ئەسپە و بە زمانی فارسی ئەمڕۆش بە لەهراسب دەخوێنرێتەوە لە 334 ی پێش زایین، لەو کاتەدا کە ئەسکەندەری مەقدۆنی پەلاماری ئێرانی دا نەتەوەی کارد لە ڕیزی سوپای داریوشدا بوون، نووسەری ئەسکەندەرنامە ئارستولوس کە لەگەڵ ئەسکەندەردا بوو دەنووسێت. کاتێک دارا بیستی کە ئەسکەندەر دێت، 30,000 سوارە و 30,000 پیادەی بۆ ئەوبەری ڕووباری پیناوس ڕەوانە کرد، تاکو بە باشی خۆیان دامەزرێنن و سی هەزاریشی نارد بۆ بەرەو ڕووی لەشکری مەقدۆنی تاکو بەریان پێ بگرن. لە پشتیەوە 60,000 سەربازی لە کرداک ئامادە کرد و کرداک هۆزێک بوون لە باشووری دەریاچەی وان نیشتەجێ بووبوون. بەڵام نەتەوەی کوردی ئەمڕۆکە تەنها لە کاردۆکان نین، بەڵکو کاردۆکان بۆ ناسینی ناسنامەی کوردەکانی ئەمڕۆکە ڕێنوماییمان دەکەن. بە گشتی مێژوەکان نیشتیمانی کاردۆکان بە ناوچەی ژوورووی دیجلە و فڕات، ناوچەی چیای جودی دادەنێن. ئارامیەکان ئەم ناوچەیان بە کازا تا و کاردو خوێندۆتەوە. لە ئیتاڵیا لە دووری 20 میل لە باکووری خۆرهەڵاتی ناپۆڵی شارێک هەیە کە ناوی کازاراتایە. مێژوونووسە کۆنەکان دەڵێن دێی بەقردا یەکەم دێیە کە لە دوای لافاوەکەی نوح لە نزیک چیای جودی ئاوەدان کراوەتەوە. بە پێی بۆچوونی ئیسترابوون ناوی کاردۆ ناوی ئەو ناوچەیە شاخاوییە کە دەکەوێتە نێوان مووش و دیاربەکر. سیر مارک سایس دەڵێت لە 600 ی پێش زایین هۆزی کوردۆئین لە نێوان دیاربەکر و سەرچاوەکانی زێی گەورەدا دەژیان. هەندێکیش لەو باوەڕەدان کە چیای جودی ناوەکەی لە ناوی هۆزی گۆتی، گۆتە یان لە ژووتییەوە وەرگیڕاوە. لە پێش مێژوودا لەو ناوچەیەدا ژیاون و مانای قارەمان و جەنگاوەری کورد دەگەیەنێت. ئەمڕۆکە گەورەترین تیرەی کورد کرمانج بە کارزان و جەنگاوەر دەڵێن ژهاتی و دەنگوجێت لە ژووتییەوە وەرگیرابێت. لەبەر ئەمە هۆزێک کە ناوی بە ناوی چیای جوودیەوە ناونرابێت و دێیەکیشی کە بە بەقڕدا ناونراوە هەردووکیان یەکێکن. ئەویش هەر ژووتی گۆتی بووە. نووسراوە دەرکەوتووەکان چاڵاکی گۆتیەکانیان لەو ناوچەیەی سەرەوەدا دەگێڕنەوە بۆ 3100 پێش زایین. لەو ڕۆژگارەدا پاشای گۆتی ئینناتوم لەگەڵ عیلامیەکان بە جەنگ هاتووە. لوگال زاکیسی پاشای گۆتی 2900 ساڵ پێش زایین قڕاڵی ئەرخ و سۆمەر بووە. دکتۆر سپایزر دەڵێت. بەپێی ناوە تایبەتەکانی سۆمەر لە ڕۆژگاری دێریندا لە وڵاتی سۆمەردا کەسانی گۆتیان لە ناودا ژیاوە. بابلیەکان بە باشووری نێوان دوو ڕووباریان دەوت سۆمەر، بە ئاکەدەکانیشیان دەوت سۆمەر، کە لە 4500 پێش زایین شارستانیەتێکی شکۆدار و نووسینیان هەبووە یاسای بەناوبانگی حاموڕابی لە ڕووی یاساکانی سۆمەر نووسراوەتەوە. مانگە قەمەریەکان پاشماوەی یادگاری سۆمەریەکانە. دانیشتوانی بابل کە لە چەند نەژادێکی تێکەڵاو پێکهاتوون بە زمانی جۆربەجۆر دەدوان، شارستانیەتیان لە سۆمەرەکانەوە بۆ بەجێ مابوو. نەریتە ئایینیەکانیان بە زمانی سۆمەری دەخوێندەوە و بەجێیان دەهێنا، نووسینەکانیشیان لە شێوە نووسینی سۆمەری بوو. وادن کە جاران مامۆستای زانکۆی لەندەن بوو، فەرهەنگێکی لەژێر ناوی سۆمەر ئاریاندا بڵاو کردەوە، سەلماندوویەتی کە سۆمەریەکان ئاری بوون. بەم پێیە ئاریەکان لە پێش ئەو مێژووەدا کە ئێستا زانراوە لە نێوان دوو ڕووباردا نیشتەجێ بووبوون. ناوی ناوچەی لولوبیوم. گۆتیوم لە نووسینەکانی سەردەمی سارگۆنی پاشای ئاسووردا بەرچاو دەکەوێت. 2700 پێش زایین، هەرچەندە لۆلۆبیەکان بە ئەژدادی لوڕەکانیان دادەنێن، بەڵام لوڕستان بەشێک بوو لە ناوچەی ئەنزان. دانیشتوانی لە کۆندا کوسوکان بوون، لە دایکبوونیشدا هەر لە شوێنی خۆیانا مابوونەوە، لە دواییشا هیچ کەسێک دەرینەپەڕاندوون. لێرەدا جارێ واز لە کوسوکان دێنین، لە دواییدا لە بارەیانەوە ئەدوێین. لۆلۆبیەکان تاوەکو سەلمنەسری سێیەم دەوڵەتیان هەبوو. لە 828 ی پێش زایین دەوڵەتی ئاشوور کۆتایی بە فەرمانڕەوایی لۆلۆبیەکان هێنا. ئەمڕۆکە ئەندامانی هۆزی کرمانج ئەگەر بیانەوێت یەکتر بانگ بکەن یان لە کاتی گفتوگۆدا لەگەڵ یەکتر بە زۆری لە باتی ناوی بەرامبەرەکەی زاراوەی لۆلۆ بەکار دەهێنن. بە ئاشکرا دەرکەوتووە کە بەشێک لە تیرەی لۆلۆبیەکان لە دواییدا لەگەڵ کارلۆکاندا تێکەڵاو بوون، ئەمڕۆکەش تیرەیەک بە ناوی لۆلۆوە لە ویلایەتی کرمان لە دۆخی کۆچەریدان ماڵ بە کۆڵن. لو لور ناوەکەی لە ناوی شارێکەوە وەرگیراوە کە لە ناوچەی خۆرهەڵاتی دزفولدا بووە. یاقوتی حەمەوی دەنووسێت، لوڕ تیرەیەکی کوردە لە چیاکانی نێوان خوزستان و ئەسفەهاندا نیشتەجێن. زبدە التوارخ دەنووسێت، لوڕ لەبەر ئەوە پێیان دەڵێن لوڕ، لە ویلایەتی مانڕۆد دێیەک هەیە ناوی کەرد، کوردە، لە نزیک ئەو دێیەدا دەربەندێک هەیە بە دیالێکتی لوڕی پێی دەڵێن کول، لەو دەربەندەدا شوێنێک هەیە پێی دەڵێن، لر، لوڕ، وا دیارە باب و باپیرانی ئەم تیرەیە لەو شوێنە هاتوون بۆیە پێیان دەڵێن، لەران، لوڕان. هۆزی گۆتی لە ناوەڕاستی سەدەی 26ی پێش زایین ئاکاد و سۆمەر و عیلامی داگیر کردووە، 120 ساڵ 40 ڕۆژ لە بابل فەرمانڕەوا بوون. لە دواییدا پاشای شاری ئەرخ ئۆتۆن لۆگال، ئۆتۆن لۆگال بە ناوەکەیا دیارە لە نەژادی گۆتی بووە، شاهەنشای خۆی تریکان، کە پاشای گۆتی بوو شکاندوویەتی لە ئەنجامی لەناوچوونی دەوڵەتی گۆتی ملوک التەوایف شاتیرەی پەیدا بوو. لە باکووری خۆرهەڵاتی عیلامدا ویلایەتێک بە ناوی ئەنزان یان ئەنشان سەربەخۆ بوو. ئەنزان یان کێوسان لە کوردیدا زوزانە. لە سیماش یا یانی کوێستانەکانی بەختیاری میرێکی سەربەخۆ هەبوو ناوی گیر بوو. شوبی لیکمەی پاشای هیتیت لە نووسراوەکانی خۆیا دەڵێت، ناوی خوایەک کە گردە، کوردەکان دەیپەرستن، گیر، گیرە، لەم ڕووەوە دەتوانین بڵێین ناوی خوای دانیشتوانی بەختیاریش گیر بووە، ئەمیرەکەشیان ناوەکەی خۆی لە ناوی خواکەیانەوە وەرگرتووە، لەگەڵ کوردەکانا ئەندامی یەک نەتەوە بوون. لەبەر ئەوەی زاراوەی کاردا لە دوای تێکشکانی تریکان پەیدا بوون. ئەتوانین بڵێین لەم کەرتبوونەی بەشێکی گۆتیانی ئەوانەیان لە لای ژوورووی دیجلەوە مابوونەوە ناوی کاردایان لە خۆیان نا. ئەکەد و سۆمەریەکان پێیان ئەوتن قارەمان، جەنگاوەر پاڵەوان. لە دواییدا کارداکان ناوەکەیان گۆڕا و بوون بە غۆردو کۆردو. ئەمڕۆکە کوردەکانی دانیشتووی ئەو ناوچەیە بە لاوەکان و پیاوەکانیان دەڵێن خۆرت، لەوانەیە لە غۆردو وە هاتبێ. مێژووی کورد و کوردستان دەنووسێت، قڕاڵی ئاشووری توکولتی ئینۆرتا سەبارەت بە ڕووداوێک لە دوو تابلۆدا ڕوونی کردۆتەوە، لە یەکێکیاندا زاراوەی کوتی، لەوی دیکەشیاندا لەباتی کوتی، کورتی بەکارهێناوە و نووسەری کتێبی ئەقوام میزۆپۆتامیا بە بەڵگە سەلماندوویەتی کە کورد لە نەوەی گۆتییە. باوەڕی خۆرهەڵاتناس دراوار ئەوەیە کە یان گۆتی و کورتی هەردوو ناوی یەک نەتەوەن یان کورتی بە گەورەترین بەشی گۆتیەکانیان وتووە. زاراوەی کورتی لە سەرەتاوە بە هەموو گۆتیەکان نەوتراوە، بەڵگەیەک دۆزراوەتەوە کە تاکوو سەردەمی کۆرش بەشێک لە گۆتیەکان ناوی دێرینی خۆیان پاراستووە. بەڵگەی ناوبراو سەبارەت بە داگیرکردنی بابل لە لایەنی کۆرشەوە لە مێژووەکەی میر ئەلدەولەدا بەم شێوەیە هاتووە، ساڵنامەی حەڤدەی نەبوئید ئاوای نووسیوە، ئیوگبار، ئیوگبار، گیئوبرو، والی گۆتیەکان بە سوپاکەیەوە چووە نێو شاری بابل، نەبوئید لە لایەن گەندیشەوە لە بابلدا بە دیل گیرا، لە دواییدا سوپای ئێران چووە ناو شاری بابل تا کۆتایی مانگ قڵغاندارانی گۆتی. دەرگای پەرستگای ئەساهیل یانی خانووی گەورەی مەردۆکیان. گەمارۆ دابوو. نە نێزە و نە ئاڵایان نەبردە ناو ئەو ماڵە پیرۆزەوە. لە سێیەم ڕۆژی مەهر شوان کە ناوی مانگێکی بابلیە، کۆرش بۆ خۆی چووە ناو شاری بابل، شارەکەی دڵنیا کرد، ئەوکباروی، ئۆکباروی، کرد بە والی شار. لە یازەی هەمان مانگدا ئۆکبارۆ، ئۆکبارۆ، چوو بۆ جەنگ و کوڕی پاشای کوشت. لە 27 ی ئازار تا سی نیسان ئەکەدیەکان ماتەمینیان بوو. وا دەردەکەوێت هەروەکو داگیرکردنی نەیناوا چۆن بوو بە نسیبی باب و باپیرانی کورد، لە بابلیشدا یەکەم هۆزێک کە زەبری شمشێرەکانیان چووە نێو بابلەوە پاشای بابلیان بە دیل گرت، گۆتیەکان بوون. مێژوەکان دووبارە شانازی گرتنی بابلیشیان بە ناوی پێشینانی کوردەوە تۆمار کردووە. لە کاتی ڕووخاندنی بابلدا دوو ئاگاداری بڵاو بووەوە کە ئێستا دۆزراونەتەوە، کاهنەکان و پێشەوا ئایینیەکان لە یەکێک لەو دوو ئاگاداریەدا دەڵێن، لەبەر ئەوەی پاشای بابل بەرامبەر مەردۆکی پاشای خواکان بە لێبوردن و پشتگوێ خستنی قایل بوو، ئەویش کۆرشی بە دادپەروەر زانی و فەرمانڕەوایی جیهانی پێ بەخشی، گۆتیەکان و ئۆمانمانداکانی هاوێشتە ژێر پێیەوە. بابلیەکان بەو کەسانەیان دەوت ئۆمان ماندا کە خاکەکەیان لە عیلامەوە هەتاکو کەناری دەریای ڕەش ڕۆیشتبوو. لە سەدەکانی دواییدا ئیتر ناوی گۆتی نامێنێت لە هەموو شوێنێکدا بە کاردا و کورتی و کوسی ناویان دەبرێت. کتێبی مێژووی ئەدەبی کوردی بە زمانی کوردی دەنووسێت. دکتۆر کۆنتیناو دەڵێت. لە هەزارەی چوارەمی پێش زایین کەسانێک لە دەشتەکانی باشووری سیبیریای ڕووسیەوە کۆچیان بۆ چیاکانی زاگرۆس کرد، لەوێدا جێگیر بوون. ئەمانە ئازیائیک، ئاسیاییان، پێ دەوترا. لە هەزارەی سێهەمیشدا دووبارە دەستەی دووهەم لەو ناوچانەوە بەرەو چیاکانی زاگرۆس کۆچیان کرد کە زاناکان ئاری یا هیندو ئۆرۆپیان پێ دەڵێن. هەردوو دەستەکە لە دوای چەند لێکدانێک تێکەڵاوی یەکتر بوون، نێوانی دوو ڕووباریان داگیر کرد. ئەمانەش گۆتیۆ کۆسی بوون. لە شوێنی دیکەشدا بەپێی بیروڕای ئۆژن پیتار سولاک فۆن لوشان دووبارە دەنووسێت، بەشێک لە ئاریەکان لە تورکستانی ئەمڕۆکەی شووڕەویدا کۆبوونەوە، بەرەو باشووری ئێران کەوتنە ڕێ لەوێدا بوون بە دوو بەشەوە، بەشێکیان لە چیاکانی هیمالایا تێپەڕین و چوون بۆ هیندستان و نەتەوەی هیندیان پێکهێنا، بەشەکەی دیکەشیان لە ئێراندا مانەوە و ناوی ئێرانیان ڕاگەیاند. دوور نییە کە هاتنیان بۆ ئێران لە ساڵی 2500 ی پێش زایین بووبێت. بەشێکیان لە دەشتەکاندا بە ناوی فارسەوە مابنەوە و بەشێکی دیکەیان بەرەو چیاکانی زاگرۆس ڕۆیشتبن. تیرە تیرە بووبوون و بە ناوەکانی لۆلۆ و گۆتی و کۆسی و ماننائی و کاردۆش و خالدی و کاردۆ و ماد ناسرابن. هەرچەندە لە بیروڕای ئەم زانایانەوە دەگەینە ئەو ئەنجامە کە تیرەکانی زاگرۆس هەموویان لە یەک نەژاد و یەک نەتەوەی ئاری بوون، بەڵام ناوی نەتەوەیەک کە لە پێش گۆتیەکاندا لەو ناوچەیەدا ژیابن هێشتا نەزانراوە. هەڵکەندن و بەدواداگەڕان و دۆزینەوەی شوێنەوار لەو ناوچەیەدا تا ئێستا بوونی نەتەوەیەکی کۆنتر لە گۆتیەکانی نیشان نەداوە. لەم ڕوانگەیەوە دکتۆر سپایزەر دەڵێت، مادەکان لە 6000 ساڵ پێش زایینەوە لە چیاکانی زاگرۆسدا نیشتەجێ بوون. هەروەها لەبارەی هاوڕەگەزی ماد و گۆتیەکانەوە ئاماژەی کردووە، ئەمەش لایەنگری ڕاکانی مێژوونووس و پێشەوای ناسراوی کلدانی برۆس دەکات کە لە سەدەی سێهەمی پێش زاییندا ژیاوە. لە باسی نەژادی زەرتشرا زەردەشت دا ئەم پێغەمبەرە ئاریە بە پێشەنگی زنجیرەی ماد نەژادان دەزانێت کە لە نێوان ساڵەکانی 3000 تا 2300 پێش زایین لە کلدەدا فەرمانڕەوا بوون. لە ڕاستیدا گۆتیەکان بوون کە لەو سەدانەدا دەوروبەری کلدەیان دابوو بەر هێرش و پەلاماری خۆیان و ناو بەناو لەو ناوچانەدا فەرمانڕەوا بوون. هەر لەبەر ئەمەشە هەندێک کەس لە ڕووی هەڵەوە ئەم هۆزەیان بە کلدانی خوێندۆتەوە. لە دواییدا بە وردبوونەوە لە ناوە تایبەتەکانی گۆتیەکان، هەموو زاناکان بە گشتی ئەمانەیان بە سامی نەژاد نەناسیوە. هەندێک تیرەی ئازائیک و کۆسیەکان کە لە دواییدا ناسراون تێکەڵاوی یەکتر بوون کە ئازیاک و ئاریایی بوونیان سەلماندووە و ئازیائیک بەو هۆزانە دەوترێت کە لە کۆندا لە داوێنی چیاکانی زاگرۆسدا نیشتەجێ بوون و سامی نەژاد نەبوون. بێجگە لە توێژینەوەی خۆرهەڵاتناسان کە لە سەرەوە ئاماژەمان بۆ کردن. توێژینەوەیەکی وردتر دەیسەلمێنێت کە گۆتیەکان کۆنترین نەژادی ئاریایی بوون. گۆتی بایەخداری ئەدیبات مزد سینا شپ ها کە لەلایەن مامۆستای دانشگا پسپۆڕی زمانی زەند و ئاوێستا و سەرۆکی ئەنجومەنی ئێران ناسی ئیبراهیم پوور داودەوە نووسراوە. لە بەشی فەروەردین یەشتی کتێبی پیرۆزی ئاوێستای وەرگرتووە، لە وەرگێڕانی باسێکدا لە ژێر ناوی، گیئۆتمە، دا نووسیویەتی بەپێی وتەکانی ئەم کتێبە یەکێک لەیان لە نەیارەکانی زەردەشت گیئۆتمەی ناو بووە. لە سانسکریتیدا بە دەستەی سروودبێژانی ویدادیەکانیان ئەوت گیئۆتمە. ناونیشانی دامەزرێنەری بوودائیەکانیش گیئۆتمە بووە. بەپێی بۆچوونی بەندەش زاراوەی گۆتی لە گیئۆتیەوە هاتووە کە مانای گاب، گا، دەگەیەنێت. لە کتێبی گاتەکانی زەردەشتا بەڕێز پوور داود دەنووسێت. گیئۆش عەروان، لە ئێستادا گۆش گۆئیم چواردەهەمین ڕۆژی هەموو مانگێکە و بەم فریشتەیە سپێردراوە. لە ئاوێستادا گیئۆش ئەوروان ڕۆحی یەکەم دروستکراوی ئاهورامەزدایە، مەبەست گایە. ئێستا گوش گوشی پێدەوترێت و کوسیە، وەکو چۆن کە گیئۆش لە بەکارهێنانا بووە بە گوش، گۆشیش بووە بە کوسی. گۆئیتەی ئاوێستاش گۆتی بووە، لەگەڵ گیئۆشەدا یەکە و مانای گا دەگەیەنێت. لەناو خۆرهەڵاتناساندا و کارناسە ناسراوەکانی ئەشپیگیل لە وەرگێڕانی ئاوێستاکەیدا لە بڕگەی 16 فەروەردین یەشت گیئۆتمەی بە ناوێکی تایبەتی نەزانیوە، بە مانای جوتیار دانەناوە. گلدەنەر، گلندەر، مانایەکی دیکەیە بە واتای دانیشتوانی تیرەیی داناوە. یوسنیش دوای ئەوەی گۆتمەی بە یەکێک لە نەیارانی مەزد یەسنا ناو بردووە، دەڵێت، لەوە دەچێ کە زاراوەی ناوبراو لە بناغەی ناوی کاڵا بێت نەک ناوێکی تایبەتی. ئەم زانایەش زاراوەی گیئۆتمەیان بە ناوی بەرەباب زانیوە کە لە سەرەتاکانی مێژووەوە تا سەردەمی ئاوێستا لە نیشتیمان و دراوسێی نیشتیمانی زەردەشتا بێجگە لە گۆتیەکان هیچ هۆزێکی دیکە بەم ناوە نەبووە. ئاسوریەکانیش ئەم ناوەیان بە گۆتیۆم ناوبردووە، لەبەر ئەمە گیئۆتمەی ئاوێستا دەتوانین بە گۆتی دابنێن. حەسرەتی بوودا لە نزیکی سنووری باشووری نیپاڵ لەدایک بوو، باوکیشی لە سەردارەکانی سوودهودان لە بەرەبابی سەکیا بووە. هەندێکیش ناوی ئەسڵی بە سیدهیتا و ناو بەرەبابەکەشی بە گۆتما دەزانن. لەبەر ئەوەی لە سەردەمی لەشکرکەشی داریوشدا بۆ سەر تورکیا ناوی هۆزەکانی گۆت و بۆدێن لە ناو سەکاکیەکاندا بەرچاو دەکەون. لەوانەیە بەرەبابی سیکا سیکاییەکان بووبن، هەرچۆنێک بێت زاراوەی گیئۆتمە، گیئۆتە گوت، لە بناغەدا لەگەڵ گۆتیدا یەکدەگرنەوە و لە ناو ناوە ئارییەکاندا بەرچاو دەکەون. ئاشکرایە کە گۆتیەکان بانگهێشتەکەی حەزرەتی زەردەشتیان پەسەند نەکردووە و بە نەیاری زەردەشت ناسراون و زەردەشتیش ناچار بووە و بەرەو خۆرهەڵات ڕۆیشتووە. سەرەڕای ئەمەش، یەک. لە شوێنە دێرینەکانی بابلدا ستایشی کەنیزەکی گۆتی نەژاد کراوە، مامڕووتی یان پێ وتوون. خوالێخۆشبوو ڕەشید یاسمی لەم ڕووەوە دەنووسێت، لەگەڵ زمانی سۆمەری و ئاکادیدا جیاوازییەکی تەواویان هەبوو. دەتوانین بڵێین زاراوەی مامروو لەگەڵ زاراوەی مەئروو زۆر لەیەکتری دەچن و لەیەکەوە نزیکن، یەک ماناشیان هەیە. دوو. لە نێوان ناوی پاشاکانی گۆتیدا شیرلەک، لاسیراب، تیریکان، مان بەرچاو دەکەوێت. دەبێت بە ئاریایان دابنێن. لە زاراوەی شێرلەکدا و بەشی یەکەمی واتە شر، شەر، هاتووە، لەگەڵ زاراوەی گیرە، گیرەی فەڕەنسیدا یەک مانایان هەیە و یانی جەنگ، نەتەوەی کوردیش ئەمڕۆکە بە جەنگ دەڵێن شەڕ. بەشی دووهەمی زاراوەکەی لەکە کە لە زمانی ئاریەکاندا یانی 100,000 لە زمانی کوردی و هیندیشدا بەکار دەهێنرێت. لە سەردەمی دەوڵەت سالاریدا کە لە کوردەکانی دەیلەمی بوون ناوی هەندێک لە سەردارەکانیان شرمەزن، شەڕمەزن، شەرمەزن بوو، ئەم وشەیە مانا و ناوەڕۆکی شەرلەک بەدەستەوە دەدات کە بە زمانی کوردی ئەمڕۆکە یانی شەڕی گەورە. مەزن، مەزن. لە مەهای. سانسکریتیەوە وەرگیراوە، لە ئێستادا مازنایە و لە کوردی ئەمڕۆکەشدا بە مازن بەکاردەهێنرێت. مانای گەورە دەگەیەنێت و لە ناوەکانی وەکو لاسیراب تریکانیشدا نیشانەی ئاریایی دەبینرێت، لە سەردەمی ساسانیەکاندا جەژنی تیر ماه یان بە جەژنی تریکان ناوبردووە. سێ. لە سەردەمی نارامسیندا ئەو مرۆڤەی کە لەگەڵ ئەکەدیەکاندا دوژمنایەتی هەبوو ناوی پوتی مادال بوو، ناوی ویلایەتەکەشی نەمر بوو، فەڕەنسیەکان بە بچووک دەڵێن پوتی، کوردەکانی باشوور بە کچی ساوا دەڵێن پتی، پیتی، ئەمەش زاراوەیەکی ئارییە و کۆنە. لە کوێ دەزانرێت لە ناوی پوتی مادالدا بەشی یەکەمی زاراوە کە مانای بچووکە و بەشی دووهەمیشی مادال وەکو میترا و ماترا ناوی خوایەکی ئارییە کۆنەکان نەبێ. زاراوەکەش بەسەر یەکەوە پوتی مادال یانی خوایەکی بچووک. لێرەدا جێگەی خۆیەتی مەسەلەی نەمرود بێنینەوە کایە کە لەگەڵ زاراوەکەی نەمر و خوای بچووکدا بەراوردیان بکەین، ئەم بابەتە لەم کتێبەدا بابەتێکی سەربەخۆیە، لێرەدا لەمە زیاتر لەسەری ناڕۆین و وازدەهێنین. زاراوەی نەمر لەگەڵ زاراوەکانی فارسی ئەمڕۆکەدا یەک دەگرێتەوە و بۆ نمونە کوردەکان لەباتی زیندەبادی فارسی نەمر بەکاردەهێنن. چوار. لە زاگرۆسدا ئەو کەسەی کە خۆی بە پاشا دانابوو ناوی ئەریزن، ئاریزن، بوو. ئاریزن لەگەڵ زاراوەی ئەریزەنت، ئاریزەنت، کە ناوی تیرەیەکی مادەکان بوو هیچ جیاوازیەکی نییە. پێنج. ئوتون لوکال، ئوتون لوکال ناوی پاشای ئەرخ، ئەرەخ، بوو، لە سەدەی 25 ی پێش زاییندا ژیاوە. لە کۆتایی سەدەی نۆهەمی زایینی ناوی پاشای ئەڵمانیا ئۆتۆن، ئۆتۆن، بوو. ئۆتۆنی دووهەم لە ساڵی 982 ی زایینی تیتوفانوای کچی ئیمپراتۆری ڕۆمی خواست. بەم لێکچوونانەدا دەبێت دان بەوەدا بنێن کە ئەم زاراوانە ئاریایین و ئەم هۆزانەی کە ئەم ناوانەیان بەکارهێناوە و هاونیشتیمانن و هاوسێ و هاونەژادن، تەنانەت خودی گۆتیەکان بوون کە زاراوەی ئاریایان بەکارهێناوە، یانی لە نەژادی ئاری بوون. لە دوایدا لە بەشێکی نیشتیمانی گۆتیەکاندا کۆسیەکان هاتوونەتە سەر شانۆی ڕامیاری، لەسەر شانۆی ڕامیاری نێوان دوو ڕووباردا خۆیان نیشانداوە. ناوی خواکان و پاشاکانی کوسی زۆربەیان لە زاراوەی ئاریایی بوون. پاشای لۆلۆبی ئان و بانینی لە پاش تێپەڕبوونی چەندین سەدە بە پاشای گۆتەکان ناسراوە. بە شەهریاری گۆتە ژمێردراوە. لەمەوە وا دێنە بەرچاو کە زاراوەی گۆتی بە درێژایی ڕۆژگار لە بەکارهێنانیا لە هەندێک شوێندا گوتی، کاسی، کسی، یان بۆ بەکارهێناوە. لە ڕاستیدا لە سەردەمێکدا کە گۆتیەکان لە زاگرۆز و ئەزاندا دەبینن لە شوێنێک لە باکوری عیلامدا بە کاشن ناو دەبرا کە لە بناغەدا کاسییە. توێژەرەوەی ئەڵمانی هێرتسفڵد دەڵێت، دەریای خەزەر ناوە ئەوڕوپیەکەی کاسپینە. لە ناوی هۆزێکەوە وەرگیراوە کە لە پێش مێژوودا لە خۆرئاوا و باشووری ئەو دەریایەدا دەژیان. ناویشیان کۆسی، کاسو، کیسی بووە، لەبەر ئەمە کە کۆی زاراوەی کاسو لە کاسب، کەسب، کەسپینەوە دێت. بۆیەکا دەریای خەزەریش ناوی کاسپینی لێنراوە. تەنانەت بە بیروڕای ناوبراو ناوی قەزوین لە کەسپینەوە وەرگیراوە. بەپێی ناوەڕۆکی گاتەکانی زەردەشت کە لە لاپەڕەکانی پێشەوەدا لێی دواین، ئەم زاراوەی کۆسییە کە لە مێژووی فارس و عەرەبەکاندا بە نەتەوەی کوسی ناسراون. لە ئاوێستادا بە شێوەی گیئۆش بە مانای گاب گا هاتووە، لەگەڵ گوتە گیئۆتە، گوتمەدا یەک مانا دەبەخشن. هەر هەموویان ناوی یەک نەتەوە بوون لە دیالێکتی ناوچە جۆربەجۆرەکاندا، گیئۆتە، گیئۆشە و بە شێوەی گوتی و گوشو و کوسی خوێنراونەتەوە. ناوی گوتی لە شوێنەوار و پاشماوە کۆنەکانی ئەکەد و ئاشوور دەبیستین و نووسەرانی ئەم نووسراوانە پەیوەندییان بە چیاکانی خۆرئاوای دەریاچەی خەزەرەوە نەبووە، چونکە دەبوایە لەوێشدا ناوی گۆتیان بهێنایە بۆ نموونە. لە ویلایەتی وەزیری ئەفغانستان کە لە نزیکی سنووری هیندستانە، هۆزێک بە ناوی پیرگۆتی لەوێدا دەژین. هەندێک لە کارناسان دەڵێن بەشێک لە هۆزەکانی هیند و ئۆرۆپایی لە هەزارەی دووهەمی پێش زایین لە دەشتایەکانی تورکستان و لە بیابانی باکووری قەفقاز و. دەریای خەزەرەوە جوڵاون و چوونەتە ناوچەی ئێران. لە شوێنی نیشتەجێی کاسۆکان نزیک بوونەتەوە، تێکەڵاوی ئەو هۆزە بوون. میسیۆ ئەندرکەدە، ئەندرکەدە، و بەڕێوەبەری گشتی شوێنەوار و مۆزەخانەکانی ئێران، وتارێکی لە ژێر ناونیشانی، حفریات علمی در ایران، لە ساڵنامەی پارسدا لە ساڵی 1310 ی کۆچی بڵاوکردۆتەوە و لەم وتارەدا ڕوونی دەکاتەوە دەڵێت، ئەو کەلوپەلانەی لە لوڕستانا لە ژێر خاک دۆزراونەتەوە چیانشینەکان دروستیان کردوون کە لە ڕۆژگارێکی نادیاردا لە ناو چیاکانی خەزەردا دەژیان و لە دواییدا لە ئەنجامی هێرشی هۆزە داگیرکەرەکاندا لە باکوورەوە هێرشیان دەهێنا و نیشتیمانی خۆیان چۆڵ کرد. نزیکەی 4000 ساڵ لەمەو پێش چوونەتە لۆڕستان و لەو کاتەدا بە ناوی کاسیت ناسراون. ئەم هۆزە بابلیان داگیر کرد و نزیکەی 6 سەدە لە ناو ناوچەکەدا فەرمانڕەوا بوون و لە دواییدا گەڕانەوە بۆ ناو چیاکانی نیشتیمانی خۆیان بە بەخێوکردنی ئاژەڵ و بازرگانی ئەسپ کە بە لەشکری سوارەی ئاشووریان دەفرۆشت دەوڵەمەند بوون. ئەم کەلوپەلە کانزایانە و گرانبەهایانە ئەو ئامێرانەی جەنگ و لەغاوی ئەسپ و جەواهێرات و دەفری سواڵەتی و هەوەڕگەری و گەلێک شتی دیکەش بەڵگەی سەلیقە و وردەکاری زیرەکی و پیشەسازی هونەری ئەوان نیشان دەدات و یادگاری سەرکەوتن و سامانی ئەو هۆزەن. ناوبراو بەو وتارەی لایەنگری لە بۆچوونەکەی هێرتسفیڵدا دەکات. بەم پێیە ئەو هۆزە هیندو ئەوروپیانە لە شوێنی خۆیان هەڵکەنراون و چوونەتە لوڕستان. شوێنە دێرینەکەشیان بە سنووری باکووری ئێرانەوە لکابوو. هەروەها بەپێی وتەکانی هێرتسفیڵد لە سەرەتاوە ناویان کوسی بوو یان لەگەڵ دانیشتوانی باکووری ئێراندا هاوناو بوون. بە بەڵگەی هاوناوی و نزیکیشیان لە یەکتری هاوزمان و هاونەژاد بوون. لە ڕووی جیاوازی زمانی دانیشتوانی خۆرئاوای ئێران و دەریای خەزەر لە هەزارەی چوارەم و سێهەم و دووهەمی پێش زایین دەبێت ئەوەشمان لە یاد نەچێت کە زمانی ئێران لە سەردەمی هەخامەنشیەکاندا لەگەڵ زمانی سەردەمی ساسانیەکاندا و زمانی ساسانیەکانیش لەگەڵ زمانی ئێرانی ئەمڕۆکەدا چەند جیاوازیەکی گەورە و ئاشکرایان لە نێواندا هەیە. لە کاتێکدا کە لەو سەدانەدا کتێب و نووسراوەکان کە هۆیەکی گرنگ و زیندوون بۆ هێشتنەوەی دیالێکت و زمان و کەم و زۆر لە برەودا بوون، بە پێچەوانەی هەزارەی سێیەم و دووەمی پێش زایین، هۆزەکانی زاگرۆس لەم نیعمەتە بێبەش بوون و ئەگەر زمانی گۆتیەکان و کوچیەکان کە نوێنەری زمانی هۆزە بچووکەکانی هاوسێ بوون، هاونیشتیمانی خۆیان بوون و بە هۆزەکانی ئازیاک ناسراون. بە زمانی سەرەتایی ئاریەکانیان دابنێن هەڵەمان نەکردووە. ئەو دەستە و تاقمانەی کە لە دواییدا هاتوونەتە چیاکانی زاگرۆس، لە زماندا هەندێ شتی نوێیان داهێناوە، چونکە لە بناغەدا هەر هەموویان لە یەک نەژاد بوون، لێکتری گەیشتوون و تێکەڵاوی یەکتر بوون. لە ماوەیەکی کەمدا یەکێتی نەتەوایەتی خۆیان نیشانداوە و پەیڕەوی ڕامیاری پێشینانی خۆیان کردووە. لەبارەی گۆڕانکارییەکانی زمانەوە وتارێکی بەڕێز مامۆستا ڕەشید یاسمی کە لە گۆڤاری ئیران ئەمڕوزەی ژمارە نۆی لە ژێر ناونیشانی زیندەگی زبان، ژیانی زماندا نووسراوە بخوێنەرەوە. بێجگە لەمانەش خۆرهەڵاتناسەکان شوێنی نیشتەجێی سەرەتای هۆزی گەورەی ئاریایی، کورتی، کیرتیان، بە خۆرهەڵاتی ئێرانی دادەنێن و ئەڵێن یەکەمین بەشی ئەو هۆزە کە هاتوون بۆ خۆرئاوای ئێران ساکارتیەکان بوون کە ئاشووریەکان پێیان دەوتن زاکورتی. زاکروتی لە هەمان کاتدا پاشای ئاشوور توکلتی. ئینورتا گۆتیەکانی دراوسێی خۆیشی بە کورتی ناو بردووە. لە بارەی بوونی کەسایەتی گۆتیەکانەوە نووسینەکانی پاشای ئاشووریەکان ڕاستترین زانیاریە کە دۆزراوەتەوە و خوێنراوەتەوە. لەبەر ئەمە ناتوانین گومان لەوەدا بکەین کە زاراوەی کورتی لە گۆتیەوە هاتووە. بە گەورەترین بەشی گۆتیەکانیان دەوت کورتی. ئەگەر وتەی خۆرهەڵاتناسەکان ڕەچاو بکەین دەبێت دان بەوەدا بنێین کە نیشتمانی گۆتیەکان تاکو خۆرهەڵاتی ئێران درێژ بۆتەوە، لە دوایشدا بەشێکی کورتیەکان لەوێوە بەرەو خۆرئاوای ئێران ڕۆیشتوون و پەیوەندیان بە کورتیەکانی خۆرئاوای ئێران و باکووری نێوان دوو ڕووبارەوە کردووە. هیچ گومانی تێدا نییە کە لە زمانی کورتیەکانی خۆرئاواشدا هەندێ زاراوەی نوێ داهێنراوە. بەشێکی دیکەی ئەم کورتیانە لە ڕۆژهەڵاتی ئێران و باکووری دەریای خۆر مابوونەوە. لە سەدەکانی دواییدا بەشێکی دیکەیان دووبارە بە ناوی کورتی کوردەوە لەو دەوروبەرەدا مابوونەوە. ئەبوو موسلیمی خۆراسانی ناسراو لەو کوردانەی خۆرهەڵاتی ئێرانە. بەشێک لە گۆتیەکان کە لە کۆندا لە باکووری عیلام دەژیان ئەو گۆتیانە بوون کە لە سەردەمێکدا لە عیلامەوە تاکو چیای ئامانوس لە ناوچەی ئاتنەی کەناری دەریای سپی ناوەڕاستیان داگیرکردبوو. لەو ناوچە فراوانەدا فەرمانڕەوا بوون و ئەوانەشیان کە لە چیاکانی باکووری عیلامدا نیشتەجێ بووبوون لە دواییدا دەوڵەتێکی سەربەخۆیان بە ناوی ئەنزان یان ئەنشان دامەزراند لە هەرێمی بەختیاری و لە ناوچەی ماڵامیر لە کول فەرە و لە ئەشکەوتی سلێمان چەندین نووسراو دۆزرایەوە کە پەیوەندییان بە سەدەکانی 12 و سێزدەی پێش زاینیەوە هەیە کە لە تخی مخی کو ئەماردی پادشای خەنی بەجێماوە کە خۆی بە پادشای ئەنزان ناساندووە. لەو سەردەمەدا کە کوسیەکان گەیشتبوونە لوتکەی دەسەڵات، یان پاشای ئەنزان لە شوێنی ئەسڵی دانیشتوانی کوسیەکاندا دووبارە خۆی بە پاشای گۆتی و ئەماردی کە یەک هۆزی کورد بوون داوەتە قەڵەم. ئەمەش خۆی لە خۆیدا بەڵگەیەکی ئاشکرایە کە دانیشتوانی ئەنزان لە گۆتیەکان بوون و کوسی و گۆتی جیاوازیان نییە و یەک نەتەوەن. لە سەردەمی ئەکەد و سۆمەر و ئاشوور لە چیاکانی زاگرۆس و دامێنەکانیا گەلێک ناوی تیرەی غەیرە سامی و ناکۆکیەکانی نێوانیان و بوونی گەلێک نەژادی جۆربەجۆر و پەرش و بڵاوە لە ڕاستیدا ئەوە دەگەیەنێت ناتوانین ئەو تیرانە لە گۆتی و کۆسیەکان جیا بکەینەوە بە نەژادی دیکەیان بژمێرین. لەو سەردەمەدا کە پانتایی نێوان چیاکانی زاگرۆس و چیای ئامانۆس لە ژێر دەسەڵاتی گۆتیەکاندا بوو، لە هەمان شوێندا سۆباریەکان پەیدا بوون و سنووریان لە باکووری عیلامەوە تاکو چیای ئامانوس درێژ بووەوە. نارامسین بە سۆبارتیمی خوێن و نەتەوە، ئەم سۆبارتیانە تیرەیەک بوون لە گۆتیەکان، تەنانەت هەندێک لە کارناسان سۆباری بە پایتەختی گۆتیەکان و هەندێکی دیکەشیان سۆباریان بە ناوی جوگرافی نیشتیمانی گۆتیەکانیان زانیوە. لە دواییدا هەر لەو ناوچەیەدا نایریەکان برەویان پەیدا کردووە، سەرچاوەکانی دیجلە و فورات و نێوان چیاکانی بەتلیس و گوروسیان گرتووە. بەپێی نووسینەکانی کتێبی کارنامە ئیرانیان در عصر اشکانیان، پاشاکانی ئۆرارتوش خۆیان بە پاشای نایری داناوە. زۆر نزیکە ئەوانە نەمر نەمریەکانی دێرین بن. کە لە سەرەوە لێیان دواین ناوی ناوچەی نەهری لە ناوچەی شەمدینان یادگار و پاشماوەی ئەو هۆزە بێت. ئەم نایریانەش لەبەر هۆزی گۆتی و سۆباریەکان بوون لە کتێبی مێژووی ئەدەبی کوردی لاپەڕە 22 نووسراوە. مێجەرسۆن دەڵێت ئەگەر تەماشایەکی سەردەمی گۆتیەکان بکەین لە نێوان سەدەکانی 15 تا دوازدەی پێش زایین ئەبینین ئەم نایریانە کە لەوەو پێش لە مەدیان بوون لە کوردستانە ژیانێکی خۆشیان هەبووە ترسیان خستۆتە نێو دڵی دراوسێکانیانەوە. هەر ئەم هۆزەیە کە لە دواییدا ناوی خۆیان گۆڕی و زاراوەی کوردیان کردووە بە ناو بۆ خۆیان. لە ڕاستیدا چونکە نایریەکان لە گۆتیەکان بوون و گۆتیەکانی ئەو ناوچەیەیش لە دواییدا بە کورتی ناسراون، لە دوای کۆتایی هاتنی فەرمانڕەوایی نایری ئەم هۆزەش لە ژێر ناوی گشتی میللی خۆیانا بە کورتی ناسران. بێگومان ماوەیەک هەروەکو کرمانج و لوڕ و کەلهوڕ ناوی بەرابابی خۆیان دەپاراست. لە ساڵی 1150 ی پێش زایین هۆزی موشکی بوون بە دەسەڵاتدار، ویلایەتی کوردستانی باکووریان خستە ژێر ڕکێفی خۆیانەوە و لە 1100 ی پێش زایین قەبادوکیە و کلیکیایان داگیر کرد. قەپادۆکیا لە کۆندا کاپادۆکیا یان کاتپیتویان پێدەوت و خەرپوت و ئاتنە ئەتنە و بەشێکی باکووری حەلەب، بەشێک لە باکووری سیواس و قۆنیە لای باشووری بوون، لە باکووریشەوە بە کیلیکیە و باکووری پانت گەمارۆ درابوو، شاری مووشی ئەمڕۆکە بە ناوی ئەو هۆزەوە ناونراوە. لە سەدەی هەشتەمی پێش زاییندا میداس ناوێک لە لیدیە بوو بە فارمانڕەوا و ئەویش لە مێژووی میتانی موشکیدا ناوی براوە. ئەمەش بەڵگەی یەکێتیی نێوان میتان و موشکییەکانە، هەروەها بەڵگەی دەسەڵاتداریی موشکی و میتانییەکانیشە بەسەر لیدیەکانەوە لە دوای نایری و موشکییەکان. ئاراراتیەکان لە باکووردا ناسراون، لۆلۆبیەکانیش لە باشووردا لە کۆنەوە دەوڵەتی ناوچەیی و سەربەخۆیان هەبوو. فەرمانڕەواکانی ئاسووری لە سەدەکانی 19 و 18 ی پێش زایین لە نەتەوەی لۆلۆبیەکان بوون. سەردەمێک لۆلۆبیەکان لە سووریەدا دادەنیشن و ناوی پادشایەکی لۆلۆبی. ئیماشگوش بوو. زاراوەی گوش ناوێکی دیکەی کوسیەکانە و لەبەر ئەمە ئەم هۆزانە لەگەڵ ماننائی، میتانی، پارسوا و مادەکاندا کە لە قەفقاز و کەناری دەریای ڕەش تاکو شوشی خۆرهەڵاتی ئێران و ئاتنە و هەموو ناوچە شاخاویەکانیان داگیر کردبوو. بەپێی ڕاوبۆچوونی ئۆژەن پیتەر سۆلاک و فۆن لۆشان کە لە کتێبی مێژووی ئەدەبی کوردیەوە وەرمان گرتووە و لەسەرەوە لێی دواوین ئەندامانی یەک نەتەوە و وڵات بوون کە ئەژدادیان لە سەردەمێکی نادیاردا ناوچەی ناوبراویان خستووەتە ژێر دەسەڵاتی خۆیانەوە، ئەو بەشەیان کە لە قەفقاز و خۆرهەڵاتی ئێران و خۆرهەڵاتی دەریای ڕەشدا نیشتەجێ بوون لە بەرامبەر فشاری هۆزەکانی دیکەدا کۆچیان کرد بۆ ناو هاونەژادەکانی خۆیان کە لە ناو چیاکانی زاگرۆس و نیفاتس دا بوون. هەندێک جار تیرەکانیان بەهێز بووە و پێی ناوەتە سەر شانۆی کاروزار بۆ بەرگری لە دوژمنانی دەرەکی بە زۆری یارمەتی یەکتریان داوە. کوسیەکان لە کاتێکدا پەلاماری بابلیان دا نمونەی یارمەتیدانی تیرەکانی لۆلۆ و گۆتیەکان بوون. لە سەردەمی ئاکادەکاندا ئەم ئاکادانە نیشتیمانی لۆلۆەکانیان داگیر کردبوو. لەشکری گۆتی ئاکادەکانی لەناوبرد و لۆلۆیەکان سەرلەنوێ سەربەخۆیان بەدەستهێنایەوە. بەپێی نووسراوەکانی ئاداد نیراری پاشای ئاشوور گوایە لەگەڵ سوپاکانی کاسی و گۆتی و لۆلۆم و سۆباریدا جەنگیوە. تێکی شکاندوون و ئەم پاشایە بوو کە گوتی بە کوتی خوێندۆتەوە. وەکو وتمان پاشاکانی ئاشوور بۆ ئەوەی خۆیان بە بەهێز نیشان بدەن لە کاتێکدا لە جەنگدا دەشکان و ڕووداوی ئەو جەنگ و تێکشکانانەی خۆیان بە شێوی سەرکەوتنی گەورە بۆ خۆیان دەنووسیەوە، نووسراوەکانیان بە یادگار بەجێ دەهێشت. لەم ڕووەوە لە گۆڤاری ئیران کودەی ژمارە هەشتدا ئەم ڕوونکردنەوە و چەند نموونەیەک نووسراوە. ئەمە ئەگەر ڕاست بێت یان درۆ بێت، ئێمە هیچ نیازێکمان بەم نووسینانەی پاشاکانی ئاشوور نییە. شتێک کە بۆ ئێمە پێویستە ناوی تیرە و کەسایەتی و شوێن و مێژووی نزیک لە ڕووداوەکەیە. لە کۆتایی ڕووخانی دەوڵەتی بابلدا بە دەستی کۆرش، گۆتیەکان بۆ یارمەتیدانی ئێرانیەکان هاتبوون. لەشکری گۆتی بابلی گرت و نابوئیری پاشای بابلیان بە دیل گرت. لە هەموو بەڵگەکان ڕووناکترینیان بەڵگەیەکی مێژوویە کە دەیسەلمێنێت هەموو ناوەکانی خالیدی و ئاراراتی و سۆباری و نایری و میتانی و موشکی و هەتا دوایی هەموویان گۆتی بوون و ئەم بەڵگەیە نووسراوەکەی سەلم نەسری یەکەمە کە لە مێژووی کرد کردستان کورد و کوردستاندا بەم شێوەی خوارەوە وەرمان گرتووە. ئەم پاشایە لە ساڵەکانی 1280 1261 پێش زایندا فەرمانڕەوا بووە. لە نووسراوێکی هەڵکەنراوی سەر بەرددا دەنووسێت، هۆزی گۆتی کە لە ئاسمانی ئەم سەردەمەدا وەکو ئەستێرەیەکی پرشنگدار بوو، نەک تەنها بەهۆی زۆریەوە بەڵکو بەهۆی ورە و ئازایەتی کاولکاریەوە بەناوبانگ بوون. لە ڕووی مندا درێژەیان بە یاخیبوون و دوژمنایەتی دەدا. لە دوای جەنگکردن پێیان دەڵێت لە سنووری ئاراراتەوە تاوەکو کەمۆخی و تور و عابدین لەناو ئەو وڵاتە گەورەیەدا خوێنی گۆتی وەکو ئاو دەڕێژرا. نووسەری بەڕێزی مێژووی کورد و کوردستان خوالێخۆشبوو ئەمین زەکی بەگ دەنووسێت، لەمەوە تێدەگەین کە ناوچەی یاخیبوونی هۆزی گۆتی لە ئاراراتەوە تاکو چیای تورعابدین درێژبۆتەوە، بەپێی ئەم بەڵگە و سەربردەی تۆکولێتی ئەینور تا هەموو ناوچەی زاگرۆس و نیشتمانی هۆزی گۆتی بووە. نووسراوەکەی ماڵامیری بەختیاری کە لە پێشەوە ئاماژەمان بۆ کرد، دەیسەلمێنێت ناوچەی ناوبراو واتە ئەنزانیش شوێنی نیشتەجێی هۆزەکانی گۆتی بووە. ئەم ناوچانە کە نووسراوە کۆنەکانیان بە نیشتیمان و مڵکی گۆتیەکان نیشان دەدان، ئەمڕۆکەش دانیشتوانی ئەو ناوچانە بە تەواوی کوردن. ئەو دەوڵەتانی گۆتی و سۆباری و لۆلۆبی و کوسی و میتانی و نایری و موشکی و خالیدی و ماننائی و ماد کە باب و باپیرانی کوردی ئەمڕۆکە بوون لە نیشتیمانی خۆیانانا دامەزران. خوالێخۆشبوو ئەمین زەکی بەگ لە مێژوەکەیدا ڕوونی کردۆتەوە داوا لە خوێنەر دەکەین کە بیخوێننەوە. گەلێک جێگەی داخە کە ئەم کتێبە بەنرخە کە پەیوەندی بە نەژادی ئاریەوە هەیە وەرگێڕاوەتە سەر زمانی عەرەبی و چاپ کراوە کەچی هێشتا وەرنەگێڕاوەتە سەر زمانی فارسی. ئاشکرایە کە نەتەوەکان لە تیرە و بەرەبابی جیا پێکهاتوون. هەر یەکەیان ناوی تایبەتی سەربەخۆی هەیە. بە تێپەڕبوونی ڕۆژگار و ژمارەی تیرەکانیش لە زۆر بووندان، لە ناو ئەو نەتەوانەی کە هێشتا بەشێکیان بە شێوەی کۆچەری دەژین و ئەم بۆچوونەمان بە شێوەیەکی ئاشکرا دەردەکەوێت. بۆ نموونە. بەشی زۆری کوردستانی باکوور بە دوو تیرەی گەورە دابەش بووە، یەکیان زیلان، زیل لە کوردیدا بە گیایەکی ناسک دەڵێن کە ڕوو ڕووبەری چیاکان دادەپۆشێت و دووهەمیان میلان، مل ملە، لە کوردیدا بە هێڵی سەر ئاسۆی چیاکان دەڵێن. تیرەی زیلان ناوی سەرۆکی تیرەکەیان زیل بوو، بە ئەندامانی تیرەکەشیان وتووە زیلان. زیل لە کوڕە گەورەی خوالێخۆشبووی نەوەیەکی هەبوو کە ناوی جەلال بوو. دوو کوڕی دیکەشی هەبوو یەکێکیان ناوی حەیدەر بوو ئەوی دیکەشیان مەمی. مەمی ناو بوو لە دوای مردنی زیل کوڕەکانی لە یەکتری جیابوونەوە و هەریەکەیان بەرەبابی خۆی بە ناوی خۆیەوە ناونا. بەم شێوەیە تیرەکانی جەلالی و حەیدەری و مەمان پێکهات. تەنها بەشێکیان بە ناوی زیلانەوە مانەوە. ئەم چوار تیرەیەش بە هەمان شێوە بە چەند تیرەی دیکە دابەش بوون و لقیان لێ بووەوە. بەڵام لە هەمان کاتیشدا هەر هەموویان زیلانین. ئەو بەرە بابەیان کە ناوی زیلانی پاراستووە لە ڕووی ژمارەوە لەوانی تریان کەمترن. ئەمانە گەلێک جار لە ناو خۆیانا لێکیان دەدا لە ئێستادا بەهۆی بیری یەکێتی نەتەوایەتیەوە بۆ بەدەستهێنانی ئازادی لە کوردستانی تورکیادا نێوانیان باشتر بووە. ئایا بەهۆی ئەم لێکدانەی نێوانیانەوە دەتوانین بڵێین نەژادیان جیاوازە و لەیەک نەتەوە نین؟ تا بگەڕێینەوە بەرەو پاش ئەم بۆچوونە ڕووناکتر دەبێتەوە. یەکێک لە ناوی خوا دێرینەکانی کوردستان هوژا بوو، لە سەردەمی ساسانیەکانیشدا خوایەک هەبوو کە خوزە و خوزا یان پێدەوت و بۆ نمونە، خوزای نامک، یەکەم ناوی ئەم شانامەیە لە دوایدا بووە بە خودا، چونکە خودا و خودان لە کوردیا یانی خاوەن، بەمەدا دەردەکەوێت کە هوژا بە مانای پەروەردگار هاتووە. بەدەسەڵاتترین پاشای کوسی، کوش، لە بابلدا ئەگوم کاکریم بوو لە ساڵی 1700 ی پێش زایین لەسەر تەخت دانیشتووە. هەموو ناوچە ویلایەتەکانی سۆمەری داوەتە دەم سنووری ئاکاد و ناوی کاردونیاشی لێناوە. مێژووی کورد و کوردستانی ڕوونی کردۆتەوە دەنووسێت هەندێکیش دەڵێن. کاردونیاش ناوی کاسائی شاری بابل بووە. سیرکیغی خۆرهەڵاتناس دەڵێت. مانای کاردونیاش بریتییە لە ناوی دوو ویلایەتی یەکگرتووی سۆمەر و ئەکاد. سیر سیدنی سمیس دەڵێت، دونیاش یەکێک بوو لە خواکانی کاسای، کاریش بە مانای زەوی و زاری و وڵات هاتووە. کاردونیاش یانی وڵاتی یەزدانی دونیاش. ئایا ناگونجێت کە کارادوو، کاردوو، لەگەڵ کاردونیاش پەیوەندیان بەیەکەوە هەبێت، لە ئەنجامدا بووبێت بە کاردونیش؟ نیش نیش لە زمانی کۆنی ئێرانیەکاندا مانای مەنسوبیەت، ناوخۆ و ڕسکاندن دەگەیەنێت. لە 1450 پێش زایینی ناوی پاشایەکی کوسی کارا ئینداش بووە، لە دواییدا کاردانیان بە کاردوئیش خوێنراوەتەوە. مێژوونووسی عوسمانی ئەحمەد ڕەفیق بەگ لە تاریخ عمومی خۆیدا کوسیەکی بە ئەژدادی کوردەکانی ئەمڕۆکە داناوە. کتێبی ئیراننامە یا کارنامەی ئیران دەر عەسر ئەشکانیان بەرگی دووهەم، ئەویش لە بەشی کوردستانەکەیە سویچرەی ئێران دا دەنووسێت، دەگونجێت ئەم ئاریانە لە ساڵی 1800 ی پێش زایندا لە بابلدا فەرمانڕەوا بوون. یاساناس و فەیلەسوفان لە ناوا پەیدا بووبێت و کە بە ناوی کاسۆ یان کاسێتەوە لە مێژوودا ناسراون و باب و باپیرانی کوردەکانی ئەمڕۆکە بووبن. تاج العروس لەبارەی کوردەکانەوە دەنووسێت، کورد کوڕی کەنعانی کوڕی کوش کوڕی حام کوڕی نوحە. کوش ناوێکی دیکەی کوسییە کە ئەمیش لایەنگری ئەوە دەکات کە ئەژدادی کوردەکان کوسی بوون. لە سەدەی شازدەی پێش زایین لە ناوچەی ژوورووی دیجلە و فورات یانی لە نیشتیمانی گۆتیەکان لە بەشێکی خاکی سوباریدا دەوڵەتی بەهێزی میتانی دامەزرا و کەوتە بەر هێرشی نەهوتمسی یەکەمی فیرعەونی میسری شکا لە دواییدا پاشای میتانی کوشان ڕیشی ئاسام سوریای داگیر کرد و هەشت ساڵ لە ژێر دەسەڵاتیا مایەوە لە خۆرهەڵاتیشدا ئاشورستانی داگیر کرد سنووری وڵاتەکەی تا نزیکی کەرکوک درێژ کردەوە ئەم دەوڵەتە لە پەیماننامەیەکدا کە لەگەڵ دەوڵەتی هیتیدا لە ساڵی 1350 پێش زایندا بەستویەتی و دەقی ئەم پەیماننامەیە لە بوغازکوی پایتەختی دێرینی هیتیەکاندا دۆزرایەوە، پیاوماقوڵانی میتانیان سوێندیان بە خوای ئیندرو وارون یان ئاندرا وارونا خواردووە. لەبەرئەوەی ئاندرا خوای ئاریەکانی هیندیش بوو. دەبێ بڵێین ئەم هۆزانە لەگەڵ ئەو هۆزانە کە بۆ هیندستان ڕۆیشتوون پەیوەندیان بەیەکەوە هەبووە. دەوڵەتی میتانی لە خۆرئاوا و باشووری خۆرئاواوە لەگەڵ دەوڵەتی هیت و میسر هاوسنوور بوو. لە کاتێکدا لێکدان و پێکا هەڵپژانی کاسیەکان، کاسیتەکان، یەکەم جار لەگەڵ هیتەکاندا بوو. لەم ڕووەوە دەبوایە میتانیەکان هاوسنووری میسریەکان نەبوونایە، ئەی چۆن لە نێوانی میتانیەکان و میسریەکاندا هاوسنووری و لێکدان ڕووی نەداوە؟ لەبەر ئەمە دەبێت بڵێین یا میتانیەکان لەگەڵ کووچیەکاندا بە جەنگ هاتوون و پاشەکشێیان پێکردوون، خۆیان گەیاندووەتە سەر سنووری میسر، یان کۆسیەکان بە ئارەزووی خۆیان شوێنەکانی خۆیان بۆ میتانیەکان چۆڵ کردبێت، یان لە بناغەدا میتانیەکان و کۆسیەکان هاونەژاد بوون، یان هەر لە خۆیان بنەماڵەیەکی سەرۆکایەتیان هەبووە و هەر بەناو سەر بە کۆسیەکان بوون، لە کاروباریانا سەربەخۆ بوون و چونکە. هیچ بەڵگە و شوێنەوارێکمان لەبەردەستدا نییە کە ئاماژە بۆ ناکۆکی نێوان میتانی و کۆسیەکان بکات. ئەم بۆچوونەی دواییمان بە نزیکترین و ڕاستترین دەکەوێتە بەرچاو. لە ڕاستیدا سیرکیغی ڕۆژهەڵاتناس میتانیەکانی بە کوسی زانیوە، جەنسنیش دەڵێت میتانی بنەماڵەی فەرمانڕەوا بوون، ڕیچەڵەکانی هۆزەکەیان دەچێتەوە سەر سوباریەکان. مامۆستا ئەمین زەکی بەگ لە بەشی سۆباریەکاندا ئاماژەی بۆ یەکبوونی کۆسیەکان و میتانیەکان کردووە. ناوی ئارتاتمەش لە لیستەی پاشاکانی کۆسی و هەم لە لیستەی پاشاکانی میتانیەکانیشدا بەرچاو دەکەوێت. هەر ئەم ئاتارتمەی پاشای میتانی بوو کچەکەی خۆیدا بە فیرعەونی میسر. یەکێک لە کارناسان بە ناوی دیلاپۆرت ئەویش میتانیەکانی بە خزمی کۆسیەکان زانیوە. مێژووی کورد و کوردستان ڕوونی کردۆتەوە و دەنووسێ، ئەو هۆزە سەرەتایە کە ناوی ئەومان ماندا بوو لە تیرەکانی ماد و سیت بوون، لە کەناری خۆرهەڵاتی دەریای ڕەشدا نیشتەجێ بوون، لە نەژادی هیند و ئێرانین. دەستەیەکی بچووکیان بەرەو خۆرئاوای کوردستان ڕۆیشتوون و بنەماڵەیەکیان بە ناوی میتانی دەوڵەتیان پێکهێناوە. لە ئەنجامدا دەبێت بڵێین کوسیەکان بە کۆمەکی هاونەژادەکانیان یانی سۆباریەکان لە کاتی داگیرکردنی بابلدا لە خۆرئاواوە لەگەڵ دەوڵەتەکانی هیت و میسردا لێکیان داوە و لە دواییدا تیرەیەک لە سۆباری و بەرەبابی نایری لە بەشی باکووری خۆیان کە لە کەناری خۆرهەڵاتی دەریای ڕەشدا نیشتەجێ بوون یان بۆ سوودوەرگرتن لە سەرکەوتنەکانیان یان لەگەڵ هاونەژادەکانیان بەنیازی یارمەتیدانیان ڕاستەوخۆ چوونەتە بەرەکانی جەنگ و ڕۆیشتوونەتە پێشەوە. خۆیان گەیاندووەتە ناوچەی ژوورووی دیجلە و فڕات. بنەماڵەی سەرۆکەکانی ئەو تیرە ناوی خۆیان لە ناوی خواکەیانەوە کە میتەرا بوو وەرگرت و دەوڵەتێکیان بە ناوی میتانی دامەزراند و دەستیان بە لێدانی دوژمنانی کۆسیەکان کرد. یانی لەگەڵ دەوڵەتەکانی هیت و میسردا کەوتوونەتە جەنگەوە. لە دواییشدا ئاشووریەکانیان هێناوەتە ژێر دەسەڵاتی خۆیانەوە. لەو سەردەمەدا کە میتانیەکان لە باکووری ئاسووردا لەگەڵ ئاشووریەکاندا هاوسنوور بوون، پاشای ئاسوور لە بارەی ناوچەی میتانیەکانەوە دەڵێت، خوێنی گۆتیەکان وەکو ئاو ڕژا. لێرەدا هەموویان بە گۆتی دەخوێنێتەوە، لە ڕاستیدا لە ناوچەی دەرسیم کە تورکەکان لەم دوایەدا گونجلیان ناو ناوە و خاکی باکووری میتانیەکان بوو. دەربەندێکی گرنگ و بەناوبانگی تێدایە ئەمڕۆکەش بە دەربەندی کوتی کوتی دەرەسی ناسراوە. هۆزی میتانی کتێبی پیرۆزی یەهودیان بە ئارم ئارمان هارم تۆمار کردووە و ئەم ناوچانە کە لە باکووری فەلەستیندا بوون لە خۆر هەڵاتەوە دیجلە و لە باکوورەوە بە کێوەکانی توڕوس دەورە درابوو ئارامی ناو بوو. عیبریەکان پێیان دەوت ئارم نەهرین، کتێبی پێدایش 24 تا 10، یان پیدن ئارام، یانی دەشتی ئارامیان پێدەوت. بەم هۆیەوە دەردەکەوێت کە میتانیەکان بەشێکی لە خاکی ئارامیەکانیان داگیر کردبوو. کتاب مقدس، کتێبی پیرۆزی یەهودیەکانیان، ئەم هۆزەیان بە ئارام نەهارم یانی بە ناوی جوگرافیایی ناوچەکەوە ناوبردووە. میسرەکان ناهاریان پێ دەوت. زاراوەکانی نەهارم نەهاری گەلێک لە ناوی نایری دەچن کە لە نەوەی سۆباریەکان بوو و پاشاکانی ئاراڕاتیش خۆیان بە نایری دادەنا و. شوێنەواری خالیدی کە بە دانیشتوانی ئاراراتەوە نرابوو لە قەفقاز و کەنارەکانی دەریای ڕەش و تەنانەت لە پالو و مەلاتیە و نیشتیمانەکانی میتانیەکان بوو بۆ ئەوانیشیان بەکار دەهێنا. دەتوانین بڵێین کە لە کەناری باشووری خۆرهەڵاتی دەریای ڕەش هۆزی نایریەکانیش نیشتەجێ بوون و میتانیەکان لەوێوە بۆ باشوور ڕۆیشتوون و لەم ڕووەوە لە سەرەوە ئاماژەمان بۆ هۆزی نایری کردووە. ناوەکانی کۆسی گۆتی کورتی جیاکردنەوەیان لەیەکتری ئاسان نییە. ئەو ناوچانە کە نیشتیمانی گۆتیەکان بوو هەر لەوێدا کورتی و کۆسیەکان و ئەو ناوچەیەش کە شوێنی کۆسیەکان بوو وەکو ئەنزان و لوڕستان لەوێشدا هەم کوتی و کورتیەکان و ئەو هەرێمەش کە کاردۆ و کورتیەکان تیا نیشتەجێ بوون و کوسی و گۆتیەکانی تێدا دەبینین. لەبەر ئەمە بەبێ دوودڵی ئەم سێ ناوەیان ناوی یەک نەتەوە بوون و یان کۆسی و کورتی بە گەورەترین تیرەی گۆتی دەژمێردرێن کە پێکەوە دەژیان و لە ئەنجامدا تێکڕا ناوی کوردیان لێ نرا. لە کۆندا نیشتیمانەکانیان نیشتیمانەکەشیان لە خۆرهەڵاتی ئێرانەوە تاکو ئاتنە و قەفقاز و کەناری دەریای خەزەر و دەریای ڕەش و تاوەکو شوش درێژ دەبۆوە. ئەم نەتەوەیە بە ناوی گۆتی و سۆباری لە باکووری شوشەوە تاوەکو ئاتنە فەرمانڕەوابوون و لە دواییدا کۆسیەکانی دانیشتووی ناو چیاکانی خۆرئاوا و باشووری دەریای خۆر بە ناوی تیرەی کیخود کاسید لە 2000 ساڵ پێش زایین کۆچیان بۆ باشوور کردووە و ڕۆیشتوونەتە لوڕستان لەگەڵ بەشێکی دیکەی خۆیان و کۆسیەکانی باکووری ئەنزان و بە کۆمەکی گۆتیەکانیان پەلاماری بابلیان داوە. هیتیەکان کە لە باکوورەوە هاتبوون دەریان کردن و زنجیرەی دەسەڵاتی خۆیان لە بابلدا بەهێز و پایەدار کرد و دەوڵەتی کاردۆنیاشیان دامەزراند. کەمێک دوای ئەمە خانەدانی میتانی لە باکووری جزیرەدا دەوڵەتی میتانیان دامەزراند کە هەردووکیان یەک نەتەوە بوون و لە هەڵکۆڵین و توێژینەوەکانی لوڕستانە کاردێکی نەخشداری بڕۆنزی دۆزراوە لەسەر دەسکی کار دەکەن ناوی بەختە نەسری پاشای کاسێتەکان نووسرابوو. کتێبی القضیە الکردیە لە بڵاوکراوەکانی خۆیبوون جڤات وڵات کورد دەنووسێت تیرەی کەلهوڕی بەپێی ئەو شوێنەوارانە لە ناوچەکەیاندا دۆزراوەتەوە خۆیان بە نەوەی جۆدەرز گۆدەرزی کوڕی گیو دەزانن، ئیبن ڕەحامی پێی وتراوە لە لایەنی بەهمەنی گیانی کەیانی بۆ کاولکردنی قودس و بەدیلگرتنی یەهودی و ڕەوانە کرا، هەروەها ڕەحمە ڕەحام لە کتێبە عەرەبیەکاندا بە بەخت النصر ناسراوە. لە دوایدا نەوەکانی بە پاشای جوران گۆران باسیان لێوە دەکرا. بەخت النصر لە ساڵەکانی 604 562 پێش زایین پاشای بابل و زاوای ئێختوی گوی پاشای ماد بوو. لە خوزستانا سەرکەوتنی زۆری بەدەستهێنا، ئەم پاشایە بوو لەبەر خاتری ژنەکەی کە لە کچی پاشای ماد بوو باخچە هەڵواسراوەکانی دروست کرد. دوور دێتە بەرچاو کە گۆدەرزی کوڕی گیو بووبێت. کتێبی ئاوێستا ناوی لە هەراسبی بەکیل هەراسب تۆمار کردووە و بە نەوەی گیانان کەیانی دەژمێردرێت. ئەسیب ئەسپ هەمان ئەسپە کە لە ناو ئاریەکاندا خۆشەویست بووە و زۆربەی پیاوە گەورەکانی ئەو هۆزە زاراوەی ئەسپیان دەخستە سەر ناوەکانی خۆیان و وەکو لە هەراسب و گشتاسب و ئەشت برە ئەس بینۆداتە. هەتا دوایی. ئەگەر لە زاراوەی کیلهەر ئەسپ زاراوەی ئەسپی لێ لابدەین، کیلهەر دەمێنێتەوە و دەگونجێت، تیرەی کەلهەر کەلهور ناوی خۆیان لە ناوی کیلهەرەوە وەرگرتبێت. پەراوێزەکان، یەک. تاریخ کورد و کوردستان. دوو گۆڤاری ئیران کوردە. دوو گۆڤاری ئیران کودە. سێ لە باشووری چیای جودی لە ناوچەی بۆهتان شارێکی کۆن بە ناوی ئەرخ هەیە. چوار ئەدەبیات مزد یەسنا یەشت ها لە دانانی بەڕێز پوور داود. پێنج ئیران باستان. شەش کرد و پێویستی نەژادی و تاریخ ئەو. حەوت ئەم زاراوەی ماڵامیر کوردیە یانی ماڵی میر. هەشت یانی کۆڵێکی زۆر زاراوەیەکی کوردیە. نۆ، ئەشکەوت زاراوەیەکی کوردییە. دە، نیفاتیس ناوچەی دیاربەکرە، خۆیفەث دەرسیمە. 11، ئەسب نوتادا ناوی برای گوماتای موغە بوو. لە هەمەدان لە دیارنەبوونی کوڕی کۆرشدا لەسەر تەخت دانیشت. بەشی دووهەم، مێژووی کورد. بەو شێوەیە کە لە سەرەتاوە ئاماژەمان بۆ کرد لە سەدە دێرینەکاندا گەلێک تیرەی جیاجیا لە باب و باپیرانی کورد لە سەردەمە جیاجیاکاندا لە کوردستاندا دەوڵەتی جیاجیایان پێکهێناوە. بۆ نووسینەوەی تەواوی مێژووی کورد پێویستە مێژووی فەرمانڕەوایی هەموو تیرەکانیان بنووسرێتەوە. شوێنەوارە دۆزراوەکانی ژێر زەمین و نووسینە کۆنەکان کە لە ئێراندا لەسەر بەردەکان نووسراونەتەوە هێشتا مەبەستێکی تەواومان بەدەستەوە نادەن. تەنها نووسینە کۆنەکان ئاسوورییە کە ئێمە بەرەو بناغەی مێژووی کورد ڕێنومایی دەکەن. بەپێی ئەو ڕوونکردنەوانەی کە بەدەستمان گەیشتووە فەرمانڕەوایی نەژادی ئاریەکان لە ئێراندا لە باکووری عێراق و سووریەدا لە گۆتیەکانەوە دەست پێدەکات. بەپێی ناوەڕۆکی شانامە سەبارەت بە چۆنیەتی ڕووداوەکانی ڕۆژئاوای ئێران ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە کە جەمشید جگە لە پاشاکانی کاسیت و نەتەوەکەشی جگە لە کۆسیەکان کەسی دیکە نییە و نەبوون. سەرچاوەی شانامە کە خودای نامکی پەهلەوی و داستانە میلیەکانی کوردە نابێت چاویان لێ بقونجێنین و کۆنترین خودای نامە هەمان نیسکی دوازدەهەمی ئاوێستایە کە لە سەدەی سێهەمی کۆچیش یانی لە سەدەی هانز فرنبەخ کە دانەری کتێبی دین کردە هەبووە. لە ڕۆژگاری ئەسکەندەری مەقدۆنی کتێبە ئێرانیەکان وەکو کتێبی ئاوێستا کە بە پێی وتەکانی مێژوونووسی ڕۆمی پۆلین لە سەدەی یەکەمی زاینیەوە ئاوێستا بریتی بووە لە 2 ملیۆن شیعر بە پێی سەرچاوەکانی پەهلەوی و عەرەبی لەسەر 12,000 پێست نووسراوەتەوە و لە کۆشکی شاهانەی هەخامەنشیەکاندا بوو بە خۆراکی ئاگر و سوتا. ئەشکانیەکان و ساسانیەکان لە هەندێک نووسراو و سەربوردە دەمیەکانەوە کە لە زاری ئەفسانە و چیڕۆکبێژەکانەوە وەریان گرتبوو بەرهەمێکیان بە زمانی پەهلەوی نووسیەوە لە کاتێکدا کە لەشکری عەڕەب چوونە ناو ئێرانەوە باوەڕی ئایینی خۆیان بەسەر دانیشتواندا سەپاند و موسوڵمانیان کردن. وتیان ئەمانە کتێبی کافرانن و فڕێیان دانە نێو ئاگرەوە و سوتاندیانن. تا ماوەیەکیش زمانی ڕەسمی لە ئێراندا بوو بە عەرەبی. سەردەمی بڵاوبوونەوەی ئیسلامیەت سەردەمی شیعر و ڕەوانبێژی بوو لەبەر ئەمە. زمانی دری فارسی دەرباری لە زمانی پەهلەوی ئاسانتر و پاراوتر بوو. بە زمانی ئەدەبی دەرباری ئێران پەسند کرا و بناغەی داڕێژرا. فەرمانڕەوایانی ساسانیەکان ئەم زمانە یان بە زمانی ڕەسمی ئێران پەسەند کرد. خۆشبەختانە کتێبی خوزای نامک لە زیانی عەرەبەکان پارێزرا و مایەوە. لە ساڵی 364 ی کۆچیدا بە فەرمانی سوپاسالاری خوزستان ئەبو مەنسوور محەممەدی کوڕی عەبدولڕەزاقی توسی و وەزیرەکەشی ئەبو مەنسووری مەعەممەری و چەند شاعیرێکی ناسراو و ئاگەدار نامەی دڵاوەری میلەکانیان کۆکردەوە. ئەمانە خوزای نامکیان وەرگێڕایە سەر زمانی فارسی و زانیاریەکانی خۆشیان خستە سەری و بە ناوی شانامەی ئەبوو مەنسوڕەوە کتێبێکیان نووسیەوە. چەند ساڵێک دوای ئەوە فیردەوسی خوالێخۆشبوو سوودی لەم کتێبە وەرگرت و بۆ هاندان و برەودان بە هەستی نەتەوایەتی و ئێرانچیەتی چیڕۆک و ئەفسانەکانی بە خەیاڵی شاعیرانە ڕازاندەوە و ئارایشی دا. ناوی شانامەشی لەسەر دانا، هەرچەندە ناوەکانی ناو شانامە لەگەڵ ناوە ئەسڵیەکاندا بە تەواوی یەک نین، زۆربەی شوێن و ڕووداوەکان بە تەواوی هەڵە و پێچەوانەن. ناوی ئەو پاشایانە کە لە ئاوێستادا باسیان کراوە لەگەڵ ناوی پاشاکانی خوزای نامک و شانامەدا یەک نین، لە نووسینەکانی ئاوێستاوە ئاشکرایە ئەوانەی پاشای تیرەکانی خۆرئاوا و باکووری خۆرئاوای ئێران بوون زۆربەی شانۆی چاڵاکیەکانیان لە دەوروبەری دەریاچەی چچست ڕەزائیە و دەریاچەی هۆسیروە وان یانی لە زادەکانی حەزرەتی زەردەشتی پێغەمبەری ئاریەکاندا بووە. لەم ڕووەوە لە شوێنی خۆیان زیاتر لێیانەوە دەدوێین و هەر چۆنێک بێت ئەگەر بەبێ بنج و بناغەیان دابنێین لە نووسینی مێژووی نەژادی ئێرانیا بەکاریان نەهێنین عەقڵ و ویژدان لە دۆزینەوەی ڕاستیەکانەوە دوورە. هەرچەندە مێژوە کۆنەکان ئەمڕۆکە لە شێوەی ئەفسانە و خەرافاتدا دێنە بەرچاو لە ڕاستیدا لە ئەفسانە دێرینەکان و کتێبەکانی وودا و ئاوێستاوە سەرچاوەیان گرتووە بەڵام نەتەوەی کوردی ئەمڕۆکە نەوەی دەست تێوەرنەدراو و خاوێنی ئەو ڕەسەن زادە دێرینانەن بە وردبوونەوە لە دۆخی ناوچە و چیایەکان و ڕێگەی سەختی ئامۆشۆ کردنیان بە زۆری زمانەکەیان و خاسیەت و دابونەریتەکانی دێرینی خۆیان پاراستووە. یەکێک لە نەریتەکانیان ئەوەیە کە جەنگ و پێکدادانی باب و باپیرانیان بە شێوەی چیڕۆک و گۆرانی گێڕاوەتەوە. لە ڕاستیدا گۆرانیە کوردێکان سەدا شەستی لە بارەی ئەو جەنگانەوەیە کە باب و باپیرانیان بۆ پاراستنی نیشتیمانەکەیان بەرپایان کردووە و گۆرانی بێژانی کورد وەکو مێژوویەکی زیندوون لەو ڕۆژگارە کۆنانەدا کە خوێنەواری کەم بوو. کرداری پاشاکان و شێرە مەردانی خۆیان بە شێوەی گۆرانی سینە بە سینە پاراستووە و بڵاویان کردووەتەوە تاکو گەیاندوویانەتە گوێی مێژوونووسەکان و نەیانهێشتووە لە گۆشەی فەرامۆشیا گەردی فەرامۆشی و لەبیرچوونەوەیان لێ بنیشێت. هەرچەندە بە درێژایی سەدە و سەردەمەکان گەلێک گۆڕانیان بەسەردا هاتووە و کورت بوونەتەوە و ناوی کەسایەتییەکان و شوێنەکانی هەندێکیان گۆڕانیان بەسەردا هاتووە، بەڵام بناغەی ڕووداوەکان بە تەواوی لەناو نەچووە، لەبەر ئەمە قووڵبوونەوە لەم باسەدا نەک بە تەنیا زیانی نییە، بەڵکو بۆ دۆزینەوەی ڕاستییەکانیش پێویستە. بە بۆچوونی بەندە کەسایەتییە مێژووییەکان بە قارەمانە ئەفسانەیەکانی ناو ئایینیان چواندووە. بەرگێکی دیکەیان بە بەردا کراوە خراونەتە ناو پەڕەی مێژووەکانەوە یانی مێژوونووسەکان کەسانی ئەفسانەیان لەگەڵ قارەمانەکانی ناو گۆرانییەکان ڕێکخستووە، بەمەش خزمەتێکی گەورەیان بە مێژووی دێرین کردووە. بۆ نموونە کیومەرث، کیومەرس، کە ئاوێستا بە گیومەرت ناوی دەبات و بە یەکەم مرۆڤی دادەنێت، بەپێی وتەکانی ئاوێستا میشیا و میشیانە یانی ئادەم و حەوا لە دوای مردنی لەو کەوتوونەتەوە و مێژوونووسەکان بۆ ئەوەی لە عەقڵەوە نزیک بێت بە پاشماوەی نوحیان داناوە. جەمشێد کە بە شای شکۆداری ئێران ناسراوە لە ئەدەبیاتی سانسکریتیدا هەیە لەگەڵ ییمی یەمی هاوسەری یەکەمین جووتی مرۆڤ ناسراون. ئەوەی وا لە شوێنەوارە دەرکەوتووەکان بۆمان دەرکەوتووە دەسەڵات و فەرمانڕەوایی ئێران لە دەروونی کوردستانا لەدایک بووە. گۆڕان و ژێروژووری بەسەردا هاتووە، چونکە ئەو ناوچە شاخاویانەی کوردستان لە کۆنەوە شوێنی نیشتەجێی گۆتی و کۆسی و ماد و پارسەکان بوون. پێویستە پاشا کۆنەکانی ئێران لە ناو سەرۆک و پاشاکانی ئەم تیرانەدا بۆیان بگەڕێین تاکو داریوش و کۆرش و کەیخەسرەو و ڕوونە تەنانەت بەپێی وتەی زۆربەی زاناکان مێژوو یەکەم پاشای کەیانی کەیقوباد بە ناوی دیاکۆ یا دیسیس دامەزرێنەری دەوڵەتی ماد بووە کە سەرۆکی هۆزی ماننائی بووە، فەرەیدوونی کورد ئاریاسی ناوە لە دەوروبەری 800 تا 900 ی پێش زاییندا هاتووە دەڵێن. بەم حیسابە بێت سەردەمی زوحاکەکان لە 900 ساڵ پێش زایین بەرەو ژوورتر بووە کە بەرامبەرە بە ساڵی تێکشکانی کۆسیەکان لە بابل. لە پێش زوحاکدا جەمشید هەبوو کە بەرامبەرە بە سەردەمی فەرمانڕەوایی کۆچیەکان لە بابل، لەوێش کۆچیەکان سەردەمی فەرمانڕەوایی گۆتیەکان بووە و مێژووی زاگرۆزیش سەبارەت بە گۆتیەکان ڕوونە کە بەم پێیە مافی ئەوەمان هەیە کە کیومەرس یەکەم پاشای ژووتی گۆتی گۆتی کورد دابنێن، هەرچەندە مێژووەکان لە پێش کیومەرسەوە ناوی فەرمانڕەوایانی جیانیان بردووە و کیومەرس بە نەوەی ئەو دەزانن دەڵێن لە پێش کیومەرسیشدا پێغەمبەرەکان هەبوون کە مەهابادیان پێ دەوترا کە مانای گەورە ئاوا دەگەیەنێت. فەرمانڕەوایی و پێغەمبەرایەتی ئەمانە لە سەردەمی ئازر ئاباد کۆتایان هات و ئازر ئاباد دەستی لە کار کێشایەوە و بە ئەرکی یەزدان پەرستیەوە خەریک بوو، ئاژاوە و پشێوی لە نێو دانیشتوانا پەرەی سەند، کابرایەکی گۆشەگیر و خواپەرست هەبوو ناوی جی ئەفرام بوو، جی لە زمانی پەهلەویدا یانی پاک. پیاو عاقڵان و ڕیش و سپیەکانی ئەو سەردەمە داوایان لێکرد کە ببێت بە سەرۆکی دەوڵەت و ئایینی مەهاباد زیندوو بکاتەوە. لە سەرەتاوە قایل نەبوو لە دواییدا جبرائیل درودی خوای لێبێت سروش وەحی بۆ هێنا و ئەویش ئیتر ملکەچ بوو. جی ئەفرام کوڕی ئازەر ئابادە و ئەو زنجیرە پاشایەتیە کە لە نەوەی ئەون پێیان دەڵێن جیانیان. ئەفرام زۆر لە ئیبراهیمەوە نزیکە، لە ڕاستیدا کوڕی ئازەرە. لێرەدا دەگونجێت زاراوەی جی لە جوتیەوە داتاشرابێت و کە لە دیالێکتی سامیەکاندا گوتیە. بە وتەی شانامەی لە کیومەرسی یەکەمەوە تاکوو کەیقوباد دیاکۆ 2441 ساڵی خایاندووە. مێژووی لەسەر تەخت دانیشتنی دیاکۆ بە 705 پێش زایین دانراوە. بەو شێوەیە پاشایەتی کیومەرس ڕێکەوتی ساڵی 3146 ی پێش زایین دەکات. یەکەم پاشای گۆتیەکان کە تا ئێستا ناسراوە ناوی ئانناتومە. لە سەدەی 31 ی پێش زاییندا ژیاوە، بەم پێیە چیڕۆکبێژەکان یەکەم دەسەڵاتداری گۆتیەکانیان وێڕای تێپەڕبوونی ڕۆژگارێکی دوورودرێژ زۆر باش بە ئێمەیان ڕاگەیاندووە و لەگەڵ ئەوەشدا گۆتیەکان لەوەو پێشتریش فەرمانڕەوایان کردووە، مێژووی جیانیان مەهابادیان نیشان داوە. شتێک کە هەبێت ئەوەیە هێشتا بەڵگەیەکی مادی نەدۆزراوەتەوە جگە لە فەرمانڕەوایان لە سۆمەردا کردویانە. کیومەرس کە لە ئاوێستادا بە گیامرتین ناو دەبرێت و بە یەکەمین مرۆڤیش دەناسرێت لە زمانی پەهلەویدا، کیومەردا مێژووی یەهودی بە نەوەی نۆحی دادەنێت و زینەت ئەلتەوارخ دەڵێت، کوڕی یەسان ئاجامی نەوەی نۆحە لەم دەربڕینە مێژوویانەدا وا دەردەکەوێت کە کیومەرس نەتەوەکەشی لە نزیکی وڵاتی نۆحدا بووبن و لەگەڵ ئەو نەتەوەدا کە لەو ناوچەیەدا دادەنیشن لەیەک نەژاد بوون و نووسراوێکی سۆمەریەکان دۆزراوەتەوە لەبارەی تۆفانی نوحەوە دەدوێت. حەزرەتی نوح بە زیوکیدو ناودەبات و ناوی وڵاتەکەشی بە پاتزی ناودەبات. کۆسیەکان بە حاکمەکانیان دەوت پاتزی. شوێنی دێرینی گۆتیەکانیش زێی کویە بووە. تیرەیەکیش لە سەردەمی ئاسوریەکاندا لەو ناوچەیەدا دەژیان. زیکرتویان پێدەگوترا. توفان لە نیشتیمانی گۆتیەکان هەستا حەزرەتی نوح زیوکیدویە پاشای گۆتی بووە. ڕووداوی تۆفان زۆربەی نەتەوە دێرینەکان لە ناوچەکانی خۆیاندا سەبارەت بە کەسایەتێکی ئەفسانەیی بە چەشنێک کە لە شێوەی یەکتریەوە نزیکن باسیان لێوە کردووە. لەبەر ئەوە ئەو ڕووداوە لە دەرەوەی بابەتەکەماندایە ئێمە لەمە زیاتر لێوەی نادوێین. بنج و بناوانیشی کە ئایا لە کام ناوچە سەری هەڵداوە هێشتا نازانرێت. لەسەرەوە سەبارەت بە ئاری بوونی سۆمەریەکان ئاماژەمان کرد، ئاسوریەکان لە نەیناوا دایانی لە نیشتیمانی نۆحدا لەو سەردەمەدا کە کۆسیەکان لە بابل فەرمانڕەوا بوون دەرکەوتوون و پەیدا بوون، دەبێت بڵێیت بابل لەلایەنی کۆسیەکانەوە داگیر کرابوو، بەشێک لە دانیشتوانی بابل کە لە نەژادی سامی بوون کۆچیان بۆ باکوور کرد و لە دەوروبەری نەیناوادا نیشتەجێ بوون. بەپێی نووسینەکانی دکتۆر ژ بەهرۆز کە لە گۆڤاری ئێران کودەدا بڵاوکراوەتەوە لە بەشی هەشتەمیا دەیسەلمێنێت کە ئەو شوێنەوارە شارستانیەتە کۆنە کە لە ناوچەی نەیناوە و دەوروبەری دۆزراوەتەوە شوێنەواری دانیشتوانی بوومی ئەو شوێنەیە و لە نەژادی سۆمەری و خەڵکی بانەکانی ئێران بوون. ئەم ناوچەیە چەند ماوەیەک لەژێر دەسەڵاتی خەتی میتنی کاشیدا بووە و دانیشتوانی ئەو شوێنە خەتی میتنی بوون. کتێبی پیرۆزیش سەبارەت بە تۆفانی نوح دەدوێت و ڕوونی دەکاتەوە کە کەشتیەکەی نوح بەپێی فەرموودەکانی قورئانی پیرۆز لە چیای جودی و بە وتەی مەسیحیەکانیش لە چیای ئارارات نیشتۆتەوە. گەلێک کەس جودی و ئاراراتیان بەهۆی نیشتنەوەی کەشتیەکەی نوحەوە بە یەک چیایان داناوە و تەنانەت قاموس کتاب مقدس لە وەرگێڕان و دانانی مستەر هاکسی ئەمریکی ئەمریکایی لەبارەی زاراوەی ئاراراتەوە هەڵەی کردووە کە دەنووسێت ئەم چیا بڵندە ئەرمەنیەکان پێی دەڵێن میسیس، تورکەکانیش ئاگری داغ و ئێرانیەکانیش چیای نۆحی پێ دەڵێن، کەچی ئەوروپیەکان بە زۆری ئارارات و عەرەبەکان جودی پێ دەڵێن و لە کاتێکدا ئارارات لە ناوچە سنووریەکانی نێوان ئێران و شورەی تورکیایە، جودیش لە باکووری موسڵ و لە ناوچەی نێوانی سنووری عێراق و تورکیەدایە. هەردوو چیاکە لە نیشتیمانی دێرینی گۆتیەکاندان. بەندەی نووسەر شوێنەوار و نیشانەیەک لەسەر ڕێگای چیاکانی ئەرخ شەرناخ کە نیشتیمانی کارداکان بوون و لە باکووری جودیدایە و دیتووە کە دەتوانرێت بە بەڵگەی تۆفانی بژمێررێن. دانەوێڵەیەک کە بەهۆی تۆفانەوە لەناو ئاودا ماوەتەوە و لە دوای نەمانی ئاوەکە لەسەر ڕووی گڵ و لیتە نیشتۆتەوە و قوڕاوی بوون و بە تێپەڕبوونی ڕۆژگاری چەندین سەدە بوون بە بەرد و ئەمڕۆکەیش لە شێوەی بەردا دەردەکەون و دەتوانین بە دانەوێڵەیان دابنێین. یان لەوانەیە ئەمانە شێوەی جۆرە گیانلەبەرێکی بچووک و سەرەتایی بن لە ناو قوڕدا ماونەتەوە و بوون بە بەرد و لە شێوەی دانەوێڵەدا دێنە بەرچاو. لە ڕاستیدا ئەتوانین بوونی تۆفان لە دەوروبەری چیای جودیدا دابنێین. دەڵێن چیای جودی لە خوارووی چیاکانی ئەرخ و شەرناخ لە دەشتاییدا هەڵکەوتووە. دەگونجێت چیاکانی بۆتان و شەمدینان، ڕواندز یان ئەو چیا بەرزانە کە بەسەر دەشتی هەولێر و جەزیرە و موسڵدا دەڕوانن چەند دەریاچەیەکیان لە نێواندا بووبێت. بە یەک بوومەلەرزەی بەهێز لە ڕووکاری دەشتەکانەوە درزیان تێبووبێت و ئاوی دەریاچەکان لەگەڵ تاوە بارانی بەهێزدا هێرشیان بۆ دەشتەکان بردبێت و دانیشتوان و ئاژەڵیان لەگەڵ خۆیان ڕاماڵی بێت. حەزرەتی نوح دانیشتووی ناوچەکان و سەرۆک تیرە بووبێت و ئەگەر لە دانیشتوانی دەشتایەکان بوایە ئاو کەشتەکەی بەرەو دەریا دەبردنە دەگەڕایەوە بۆ چیای جودی. کە لە ژوور دەشتایەکانەوە هەستی بە مەترسی کردووە و بەو کەشتیەی خۆی کە لە ناو دەریاچەکاندا بووە خۆی و هاوڕێکانی ڕزگار کردووە. کەشتەکەی گەیوەتە دەشتایەکان و لەسەر چیای جودی نیشتۆتەوە. لە ڕاستیدا ڕووباری ڕواندز لە دوای تێپەڕبوونی لە شارۆچکەی ڕواندز بە یەک دۆڵی قوڵدا تێدەپەڕێت، ئەم بەرە و بەری دۆڵەکە بریتییە لە تاشەبەردی دابڕاو، ئاشکرایە ئەم دۆڵە لە ئەنجامی ڕووداوێکدا لەیەک جیابوونەتەوە و بووە بە ئاوەڕۆگەی ڕووبارەکە، ئەمەش لەگەڵ بۆچوونی مێژووەکاندا کە دەڵێن کیومەرس لە نەوەی نوحە و تەواوی ڕاستە. چونکە تۆفان لە نیشتمانی گۆتەکاندا ڕووی داوە. کیەمەرد لە ژیان و مردن گەیشتووە، مانای ژیان و مردنی لێکداوەتەوە، لە کاتێکدا بەپێی وتەکانی ئاوێستا ئەگەر گا و مرۆڤ بە یەکەم گیانلەبەرێک لە هەردوو بەری ڕووباری ئودایت بەڕاست بزانین هیچ گومانێک لەوەدا نامێنێتەوە کە بە ئەفسانەی دابنێین و بە گیۆمەرد خوێنراوەتەوە و بە مانای گا و مرۆڤیان دابنێین ئەگەر بە وردی سەرنج لە مانای زاراوەکان بدەین هەر بەو شێوەیە کە لە بەشی کە لە بەشی یەکەمی ئەم کتێبەدا ڕوونمان کردووەتەوە. دەگونجێت دانی پێدا بنێین کە زاراوەی گۆتی لە ڕاستیدا لە گیئۆتیەوە وەرگیراوە کە بەشی یەکەمی گیئۆ یانی گا ئەم گیاندارە لە لای دانیشتوانی زاگرۆس لە کۆنەوە تا ئەمڕۆکە بۆ نەوەکانی ئەم هۆزە گەلێک کاری گرنگی ئەنجام داوە و دەیدات. سەرەڕای کێڵانی زەوی لە کاتی کۆچکردندا لە وەختی چوونە کوێستانەکانیشدا هۆی گواستنەوە بووە، باریان پێ گوێزراوەتەوە و هۆکانی گواستنەوەی پێکهێناوە. گرنگی گا لە لای نەتەوەکانی ئاری نەژاد لە پلەیەکدا بووە لە کتێبی ئاینیاندا وای دادەنێن کە گا و مرۆڤ لەیەک کاتا دروست بوون. ئەگەر لێکچوونی ڕێزمانی و هاوبەشی لە هەندێ زاراوەی نەتەوەکانی گۆتی لەگەڵ زمانی تیرەکانی گوتەکانی باکووری ئەوروپا لەگەڵ ناوی هاوبەشی خوان کۆنەکانی هەردوولادا کە یەکێکیان گوت و ئەوی دیکەیان گوتیوم بووە، ئەمڕۆکەش ئەڵمانیەکان هەر بەم ناوانەوە و کوردەکانیش بە خودی لە زاراوەی گۆتی دەچێت دەخوێنرێتەوە و دەتوانین بڵێین زاراوەی گوت گوتی لە یەک سەردەمی نادیاردا لە ژێر ئاسمانی یەک ناوچەدا لە ژێر یەک ناودا ژیاون لە دواییدا لەیەک جیابوونەتەوە. هەرۆدۆت لە بەشی لەشکرکەشی داریوشدا بۆ سەر وڵاتی سەکاکان لە تورکیا باسی وڵاتی گێتەکانی کردووە، خودی ئەڵمانیەکانیش کتەکان بە دانیشتوانی کەناری دەریای ڕەش دەزانن کە بۆ باکوور ڕۆیشتوون. کیومەرسیش بە کیومەرز دەخوێننەوە و کە مانای پاشای زەمین و سنوور دەگەیەنێت، بەم پێیە ئەو زاراوەیە زیاتر لە نازناو دەچێت تا ناو. شانامە دەنووسێت، سیامک کوڕی کیومەرس سەرداری سوپا بوو لە جەنگی دێواندا کوژرا. لە ڕاستیدا گۆتیەکان لە کۆتایی سەدەی 27 ی پێش زایین لەگەڵ ئاکادیەکاندا بە جەنگ هاتوون. سەرۆکەکەی خۆیان لەدەست داوە و نووسراوێک نووسراوێک لە نەوەی نارامسین شاکالی شاری لە 2711 2688 ی پێش زایین دۆزراوەتەوە. وا ڕادەگەیەنێت پاشای گۆتی شەرلەکی ناوبۆوە و بە دەستی ئەم پاشایە بەدیل گیراوە، هەرچەندە سەرۆکەکەی خۆشیان لەدەست دا بەڵام دەستیان لە هەڵمەت و پەلاماردان هەڵنەگرت. لە کۆتاییدا بابلیان داگیر کرد و خستیانە ژێر ڕکێفی خۆیانەوە. لەم جەنگەدا گۆتیەکان پەلاماردەر بوون. لەبەر ئەوەی گۆتیەکان دەستیان بە فراوانکردنی وڵاتەکەیان کردبوو، لەم جەنگەیاندا پاشاکەیان کە ناوی شەرلەک بوو لەدەستدا و دانیشتووان دەستیان کرد بە گۆرانی پیاوتنی. بە تێپەڕبوونی ڕۆژگار زاراوەی شەرلەک بوو بە سیامەک لە دیالێکتە جۆربەجۆرەکاندا بە زۆری پیتی ش لە باتی پیتی س و پیتی ی لە باتی پیتی ڕ و پیتی میم لە باتی پیتی لام بەکار هاتووە. پیتی میم لە باتی پیتی ل بەکار هاتووە لە ئاوێستادا سیامەک بە کوڕی میشیای نەوەی کیومەرس دانراوە. شانامە دەنووسێت لە دوای کیومەرس هۆشەنگ بوو بە پاشا ئەمەش دووبارە لە ناوی ئەیکشهوشی پاشای گۆتی دەچێت. لە ئاوێستادا ناوی ئەم پاشایە هوشەنگ ە، هۆشەنگ هەیە، نازناویشی پەرزاتە. پێرزاتە، هۆشەنگ بە کوڕی فەرداکی کوڕی سیامەکی کوڕی مەشیانی کوڕی کیومەرس ناسراوە، بە یەکەم پاشای ڕووی زەوی دانراوە. پەرزات لە پەهلەویدا پەشدات و لە زمانی دەری پێشدادە. ئەم پاشانە لە دوای ئەمانەوە هاتوون و پێشدادیان پێوترەوە. بە وتەی شانامە لە دوای هۆشەنگ تەهمورسی کوڕی دێت کە دێوان بەند دەکات و تەهمورس نازناوی دێوبەندی هەبووە، وا دەردەکەوێ کە بەهێزترین پاشای گۆتی بووێت. گەورەترین پاشای گۆتی ئانریداپریزی ناو بووە کە وڵاتەکەی خۆی گەلێک فراوان کرد و تا سنووری نارامسینی گرت. کردەوەکانیشی وەکو کردەوەکانی تەهمورس بوو، ناوەکەشیان لەیەکەوە نزیکە زاراوەی داپریز لە گۆرانیەکاندا و بەدرێژایی ڕۆژگار بووە بە دەپرز، دەمرز، تەمەرز، تەهمورس. ناوی ئەو پاشایە لە ئاوێستادا تەخم ئەوروپە و نازناویشی ئەزینەونت بوو لە دواییدا زیناوەندیان پێ دەوت کە مانای چەکدار دەگەیەنێت، تەخم یانی بەهێز و توانا و ئەزینەش یانی ئاسن، ئەمڕۆکەش کوردەکانی هەسەن ئاسنی پێ دەڵێن و کە لەگەڵ ئازن یەکێکە. ئەمانە پاشای بەرجەستە و دیاری گۆتیەکان بوون کە ناو و ڕابردوویان لە ڕۆژگارەکانی پاش خۆیانەوە بەسەر زمانی نەوەکانیانەوە بووە. لە دوای تەهموروس جەمشید بوو بە پاشا. هەندێک لە مێژووەکان جەمشیدیان بە برای تەهمورس داناوە. ئەبو حەنیفەی دینەوەری دەڵێت جەمشید نەوەی ئەرفەحشدە، ئەرفەحشد برای کیومەرس بوو، عەجەم بە ئەرفەحشدیان دەوت ئێران. ناوی جەمشێد لە ئاوێستادا بە ییم خەش ئێتە نووسراوە. بناغەی ناوەکە ییمە. خش ئێتە لەوانەیە ناوی بەرەباب، فامیل، بێت، کوڕی وی وەنکەهنوتە. لە شوێنەوارەکانی سانسکریتیدا بە ئیم وی وسنەنت ناو براوە و بە نەمر و جاویدانی ناسراوە. لە ئاماژەکەی ئەبوو حەنیفەدا دەردەکەوێت لە نێوانی تەهمورس و جەمشێدابی دەرباسییەک هاتووە و پێش و فەرمانڕەوایی کەوتۆتە دەست نەوەکانی برای کیومەرس. لەبەر ئەمە عەجەم بە ئەرفەحشدیان وتووە و ئێران، دەبێت جەمشێد لە سەردەمی بڵاوبوونەوەی زاراوەی ئاریاندا لە زاگرۆسدا بۆی بگەڕێن. لە کۆنەوە تاکوو ئەمڕۆکە ناوی جەمشێد بەسەر زمانەوەیە، شوێنێکی مێژووی ئێرانیش ناوی تەختی جەمشێدە. مێژوونووسەکان دەنووسن جەمشێد سنووری فەرمانڕەوایەکەی گەلێک فراوانتر کرد و بوو بە جیهانگیر. لە خۆی بایی بوو، داوای خوایەتی کرد و خواش زوحاکی بەسەردا زاڵ کرد. تەمەنی جەمشێدیشیان بە 700 ساڵ داناوە. 700 ساڵ بۆ تەمەنی تەنها کەسێک گەلێک ناسروشتیە و دوورە لە عەقڵەوە. ئەمە دەبێت بە ماوەی فەرمانڕەوایی زنجیرە پاشایەتی نەوەی جەمشێدی دابنێن و نەک تەنها بە تەمەنی یەک کەسی دابنێن. لە ناو تیرەکانی خۆرئاوای ئێراندا لە دوای گۆتیەکان، کۆسیەکان ناوبانگیان پەیدا کردووە و ماوەیەکی دوور و درێژ بابلیان لە ژێر دەستدا بووە. ئەمانە بە کۆمەکی گۆتیەکان سنووری وڵاتەکەیان گەیاندبووە سووریا. ئەم هۆزە لە ساڵی 1896 ی پێش زایین پەلاماری بابلیان دا و لە ساڵی 1749 ی پێش زایین پاشای کوسیەکان کە ناوی گاندیش بوو کۆتایی بە دەوڵەتی بابل هێنا و خۆشی بە پاشای چوار گۆشەی جیهان دانا. لە ساڵی 1171 ی پێش زایین بە دەستی پاشای عیلام تێکشکان و دووبارە بەرەو چیاکانی خۆیان پاشەکشەیان کرد. دەوڵەتەکەشیان لە نێوان دوو ڕووباردا بوو دەوڵەتی کاردونیاشیان پێدەوت و لەناو چوو. لەناو ئەم هۆزەدا 35 پاشایان لە بابلدا فەرمانڕەوایان کردووە، گرنگترینیان ئەگوم کاکریب بوو. ئەم شارانەش لە هیتیەکان لەوەو پێش لەگەڵ دەوڵەتی بابلدا لەسەری ناکۆک بوون هەمووی گرت. بەپێی ئەم حیسابە لە 1896 تا 1171 کە دەکاتە 725 ساڵ فەرمانڕەوایەتیان کردووە کە لەگەڵ 700 ساڵەکەی تەمەنی جەمشێددا بەرامبەر لە بابلدا 578 ساڵ ماونەتەوە. بەپێی سەربردەکانی پەهلەوی جەمشێد 110 ساڵی خۆی شاردەوە و 616 ساڵیش فەرمانڕەوایی کردووە و لەگەڵ ماوەی دەسەڵاتەکەیا دەسەڵاتەکەیانا کە لە بابل بوون تەنها 38 ساڵیان فەرقە. خەدای نامەی پەهلەوی لەبارەی نەورۆزەوە دەنووسێت، جەم فەرمانی بە دێوان دا کە تەختێکی بۆ دروست بکەن، پاش ئەوەی بۆیان دروست کرد لە کۆڵیان نا، لە دەماوەندەوە بردیان بۆ بابل و دانیشتوانی بە بینینی جەمشید کە لە ناو تەختەکەیا وەکو خۆر دەدرەوشایەوە سەرسام بوون و وایان دەزانی کە خۆرەکەی ئاسمانە. لە یەک ڕۆژدا دوو خۆر لە ئاسمانی ناوچەکەیاندا پەیدا بووە. ئەم ڕووداوەش لە ڕێکەوتی ڕۆژی هورمزد کە یەکەم ڕۆژی مانگی فەروەردین خاکەلێوە نەورۆزە ڕوویدا. لەم ڕووەوە دانیشتوان لە دەوری تەختەکە کۆبوونەوە. هەموویان وتیان ئەمە ڕۆژێکی نوێیە یانی نەورۆزە. لەم ڕوونکردنەوەیە دەردەکەوێ کە پایتەختی جمشێد بابل بووە کە ناوەندی فەرمانڕەوایی کۆسیەکان و کاسیتەکان بووە. لە سەرەتاوە وتمان کاسێتەکان بەشێکن لە کۆسیەکان و لە 2000 ساڵ پێش زایین لە چیاکانی خۆرئاوای دەریای خەزەرەوە ڕۆیشتوون بۆ لوڕستان لەگەڵ کۆسیەکانی ئەوێدا و بە کۆمەکی گۆتیەکان و لۆلۆکان پەلاماری بابلیان داوە. هەندێ زاراوەی نوێی ئاریەکان ئاریەکانیان لەگەڵ خۆیانا بردووە لەناو هۆزەکانی زاگرۆسدا بڵاوەیان کردووە و یانی بەپێی خوێندنەوەی وتەکانی ئەبوو حەنیفەی دینەوەری ئەوان ناوی ئاریان لە ئێراندا بڵاو کردۆتەوە و لە ئەرفەحشدی عەجەمی بە ئێران زانیوە و بەڕاستیش دێتە بەرچاو بەپێی نووسراوەکانی دلاپورت کوسیا ئاریایەکان لە بابلدا فەرمانڕەوا بوون و پەیوەندیان بە میتانیەوە هەبووە. لەبارەی جیهانگیری جەمشیدەوە سنووری خۆرئاوایی کۆسیەکان لە دوای داگیرکردنی بابل و بەرەو پاشبردنی هیتی و میسریەکان بەهۆی میتانیەکانەوە بەنی ئیسرائیلیان خستە ژێر دەسەڵاتی خۆیانەوە. لە کتێبی ئیران وەهمیتش در تەرەقی و تەمدەن بەشەر کە لەلایەن پ پ بلسارای زاناوە نووسراوە دەڵێت، بە وردبوونەوە لە دابونەریتی ئایینی دێرینی هیند و ئێرانییەکان دەرکەوتووە پێش ئەوەی داریوش هیندستان داگیر بکات پەیوەندییەکی کۆنتر لە نێوان هیند و ئێراندا هەبووە. بەڵگەی پەیوەندی لە نێوان ئەم دوو هۆزەدا لەیەکچوونی ڕەوشت و خوو و نەریتی باب و باپیرانیانە لەگەڵ بیر و باوەڕ و مەراسیمی ئایینیان هەبووە. کارناسان هەموویان لەسەر ئەو ڕایەن کە ئاریەکانی هیندی نزیکەی 1500 ساڵێک پێش زین لە ئاریەکانی ئێران جیابوونەتەوە. تەنها سمیتی دانشمەند و ئەم ماوەیە بە نزیکتر زانیوە. دەڵێت لە ناوەڕاستی سەدەی حەوتەمی پێش زایندا، ئەمەش کە ناوەڕاستی سەدەی حەوتەمی پێش زاینیان وتووە، دەگونجێت تیرەیەک لە هۆزەکانی ماد و بۆدێنەکان بووبن. هەندێک لە مێژوونووسان ئاماژەیان بۆ ئەوە کردووە کە ئەوانە چوون بۆ هیندستان. ساڵی 1500 ی سەردەمی کیشوەر گوشای کۆسیەکان بوو وا دەردەکەوێت لە خۆرهەڵات و ناوەندی هیندستانا بووبن. لە ڕاستیدا بە خوای ئیند و. ئورون سوێندیان خواردووە، پیاو و گەورانی میتانیەکانیش لایەنگری ئەم توێژینەوەیە دەکەن. کتێبی ناوبراو لەو بەڵگەنامەکانیا هێناویەتەوە دەڵێت، جەمشید لە ئەفسانە دێرینەکانی ئێران ئێرانیەکاندا ئیمایە، لە ناو هیندیەکاندا یامای ناوە، کە هەردوو لا بە قارەمانێکی خۆیان دەیژمێرن، ئەمەش بەڵگەیەکە کە جەمشید پاشایەتی هەردوو ناوچەکەی کردووە. بەم پێیە ئەم فراوانییە لەگەڵ دەنگوباسی فراوانبوونی سنووری وڵاتەکەی جەمشید لەو سەردەمەدا کە باسی جیهانگیرییەکەی کردووە یەکدەگرێتەوە، کتێبە ئایینەکانی وودا و ئاوێستا گرنگییەکی زۆریان بەم پاشایە داوە بە ئەندازەیەک کە بە ژیانی نەمری جاویدانیان گەیاندووە لە شوێنەواری سانسکریتیدا بە یەکەمین پاشای ئاریەکان ناسراوە. و لە ڕاستیدا ناوی ئاریا لە جیهانی ئەم ڕۆژگارەدا پاشاکانی کاسیت بەرزیان کردەوە و ئاریەکانیان لە پێش هەمووانەوە بە جیهانیان ناساندووە. لە کۆنەوە بیستومانە کە جەژنی نەورۆز جەمشێدە دایهێناوە و هەرچەندە سەرەتاکەی ساڵی هەتاوی هەمیشە بەرامبەرە بە چوونی خۆر بۆ بورجی حەمل، لە ساڵی 471 ی کۆچیدا حەکیم عومەری خەیام لەم شوێنەدا دایناوە. بەڵام لە کۆندا سەرەتای ساڵ کراوە بە جەژن حەکیمی ناوبراویش دەڵێت دامەزرێنەری ئەم جەژنە جەمشێدە. لە سەرەوە لە بارەی نەورۆزەوە شتێکمان نووسی. لە پێش ساسانیەکانەوە سەرەتای ساڵ لە مانگی مهر ڕەزبەردا بوو، جەژنی مهرەگانی ئەمڕۆ بە ناوی جەژنی سەرەتای ساڵ و نەورۆزەوە ئاهەنگی بۆ دەگێڕدرێت. زاراوەی میهر لە میتراوە وەرگیراوە کە ناوی خوایەکی کاسیەکان بوو. بەم جەژنەیان دەوت جەژنی میترا. دەنگوجێت بڵێین بە تێپەڕبوونی ڕۆژگار جەژنی میت لە زاراوەی جەمشید، جەمشێدەوە هاتوو هاتبێت و کردار و ڕەفتارەکانی پاشاکانی کۆچیان بە ناوی جەمشیدەوە تۆمار کردووە. زاراوەی مێترا لە دوو بەش پێکهاتووە، یەکەمیان میت ئەوی دیکەیان را کە لە سیفەتی زرتوش ڕا کە نازناوی پێغەمبەری ئێرانی بوو دەردەکەوێت کە زاراوەی ڕا یانی ڕۆژ، ئەمڕۆکەش کوردەکان بۆ ڕۆژ زاراوەی ڕۆ بەکار دەهێنن. لە ئاوێستادا میترا فریشتەی ڕووناکی و جەمشید و ئێزدە گەورەکانە، میتیش ناوی خوا بووە. بەم شێوەیە زاراوەی مێترا بەسەریەکەوە یانی خوای خۆر. کتێبی، القاموس، کتاب المقدس، ئەویش زاراوەی مێترای بە خوای خۆر لێکداوەتەوە. یەک. ڕوونکردنەوەیەک لەبارەی نەورۆزەوە کە لە خداینامە وەرگیراوە و نووسراوەتەوە، بەڵگەیەکی ئەم جەژنەیە کە پەیوەندی بە خۆرەوە هەیە، جەمشێدیش ناوەکەی خۆی لەم جەژنە وەرگرتووە. دانیشتوانی کە جەمشێدیان بەسەر تەختەکەوە دی، بە خۆریان چواند و پێیان وت میترا و ناوی جەژنەکەشیان نا میترا. دەگونجێت ئەم زاراوەی میتە بووبێتە هۆی پەیدابوونی ئەفسانەی خۆ بە خودادانانی جەمشێد. ئەمڕۆکەش لە ناوە کوردییەکاندا میت هەیە کە بە میتۆی دەخوێنرێتەوە، دەخوێننەوە. دوو. زاراوەی کاسێت یان ناوی بنەماڵەی پاشایانە یان ناوی تیرەیەکی کۆسیەکان بووە کە لەگەڵ زاراوەی خشئیتەدا لەیەک دەچن و کاسێت، جاسێت، لە ئەنجامدا بووە بە جەمشێد. سێ. ئەوەی کە لە هەمووی ڕاستتر دێتە پێش چاو ئەوەیە پاشای کاسێت کە بابلی داگیر کرد ناوی گاندیش بوو، کوردەکان بە تیشک، تیژ و تیش هەندێکیش تیژی پێ دەڵێن لەوە دەچێت لە کۆنیشدا دیش، تیش یان پێوتبێت کە لە ناوەکانی گاندیش و فرەوەرتیشدا بەکار هاتووە چونکە لە فارسیدا دیش بووە بە شید، کاندیشیش بووە بە گاندیش و لە دوایدا بە تێپەڕبوونی ڕۆژگار بووە بە جانشید و یەم خشئتە. بە جەمشید خوێنراوەتەوە و گاندیش دەگونجێت گاندیش بە مانای ڕۆحی تیشک دانراوە، بەم هۆیەوە جەمشید بە بوونەوەرێکی نەمر جاویدانی ناسراوە. ڕاستە کە زاراوەی ما هیچ لێکچوونێکی لەگەڵ زاراوەی گاندیشدا نییە، بەڵام دەبێت ئەوەمان لەبەر چاو بێت ئەو سیفەتەی کە کتێبە پیرۆزەکانی ئاریەکانی ئاوێستا ودا لەبارەی ماوە نووسیویانە لەگەڵ جەمشیدی خداینامە و شانامە و مێژوەکانی دیکە گەلێک جیاوازیان هەیە. زۆربەی ئەفسانەکانی ئێرانی وەکو جەمشێد و زوحاک و فەرەیدون و گرشاسب، گەلێکی دیکەی هیندی و ڕۆم و یەهود، تەنانەت چینیش بە ناوی دیکەوە هەیە، لە یەکتریش دەچن. لەبەر ئەمە نابێت ئەمانە بە تەنها بۆ پاشاکانی ئێرانیان دابنێین. بۆ نموونە وەکو ئەفسانەی هیندی و ئێرانی، ییم، ویما، کە لە یۆناندا پلوتە، پلوتەیان پێ وتووە. هەروەها ئەفسانەی زوحاک لە نووسراوەکانی یەهودی و مەسیحدا بە شێوەیەکی دیکەیە. لەبارەی گرشاسب و زاڵ و منداڵەکانی بەڕێز سەرکویەجی لە ساڵی 1928 دا وتارێکی لە گۆڤاری ئەشتیاک سوسایتی بەنگالدا نووسیوە دەڵێت، لەم گومانەدام ئەم پاڵەوانانە لە بناغەدا چینی بووبن ناوبراو پاڵەوانەکانی ناو ئەفسانەکانی چینی و ئێرانی بەراورد کردووە و دەنووسێت. ئەفسانەی گرشاسب ی پاڵەوانی چینی بێت و چونکە زۆر لەیەک دەچن وەکو ڕۆستەم و سەهراب و چینیەکانیش لیچینگ لیچین و نوچە نوچەیان هەیە و بەڕێز عەباس خانی محەممەد عەلی شوش شوشتەری لە بەرگی دووهەمی ئێران نامە یان کارنامەی ئێرانیان دەرعەسر ئەشکانیاندا لە دوای ڕوونکردنەوەیەکی درێژ دەنووسێت. دەتوانین بەراوردێکی وەها لە نێوان هیند و ئێران بەڵکو یۆنان و ئێرانیشدا بکەین، بەڵام ناتوانین دیاری بکەین کە کامیان دەستپێشخەر بووە، لەبەر ئەمە بەو شێوەیە کە وتمان مێژوونووسەکان کەسایەتیە مێژوویەکانیان بە پاشا ئەفسانەکانیان چواندووە و مێژووەکانیان ڕێکخستووە، چونکە پاشاکانی کاسێت و میتانیانی کۆسیەکان لە هەموو لایەکەوە سنووری وڵاتەکەیان فراوانتر کردبوو. بە لێکچوونی کردارەکانیان لەگەڵ کرداری ییم خشئتە بە جەمشێدیان زانیون و ماوەی فراوانخوازی ئەم هۆزە لە ڕاستیدا نزیکەی 700 ساڵی خایاندووە و بە تەمەنی جەمشێدیان داناوە. لە هۆم یەشتی ئاوێستادا لەبارەی ژیان و سەردەمی جەمشێدەوە نووسراوە، لە سەردەمی پاشایەتی ما گێتی نە زۆر سار بوو نە گەرم، لە نێوان دانیشتواندا نە پیری هەبوو نە مەرگ، نە حەسوودی و نە بەغیلی، کە دەستکاری دێون. باوک و کوڕ وەکو یەک بە ڕێگادا دەڕۆیشتن و لە ڕواڵەتدا هەردووکیان وەکو 15 ساڵان بوون. لە سەردەمی پاشایەتی ماد ئاسایش و خۆشبەختی باڵی بەسەر وڵاتا کێشابوو، چوار کتێبی ئاوێستا بەشی زەمیادیشت دەنووسێت، جەمشید ماوەیەکی زۆر بە خۆشبەختی ژیا، بەسەر حەوت وڵات و مرۆڤ و دێوانەوە پاشایەتی دەکرد، هەتاکوو ئەو کاتەی سەری لە ئاستی ڕاستی وەرچەرخان و درۆی کردە پیشە و فەڕی ئێزەدی لێ دوور کەوتەوە و بە شێوەی باڵدارێک باڵی گرت و گەیشتە خۆر، بەمەش جەمشێد پەرێشان و ئاوارە بوو، لە دوایدا گیرۆدەی ئەژدیهاک و ئەژدیهاک بوو. ئەسپیت یورە ئەسپیت یورەی برای جەمشێدی بە مشار دوو لەت کرد و دەگونجێت لەمڕۆوە ڕووداوێک ڕووی دابێت بەو مانایە کە لە دوای تێکشکانی کۆسیەکان لە بابلدا لە ناو ئەو نەتەوە ناکۆکی و ئاژاوە پەرەی سەندبێت و براکوژی ڕووی دابێت و دوژمن سوودی لەو بارودۆخە وەرگرتبێت بە تەواوی کۆتایی بە فەرمانڕەوایی کۆسیەکان هێنابێت. مێژوە کۆنەکان هەر هەموویان لەسەر ئەوە هاودەنگن کە زوحاک ئێرانی نەبووە کە بەسەر جەمشێددا سەرکەوتووە، ئێرانی داگیرکردووە و هێناویەتە ژێر ڕکێفی خۆیەوە. تەمەنی زوحاک بە 1000 ساڵ دەستنیشان کراوە، ئەویش هەروەکو تەمەنەکەی جەمشێد دەبێت ماوەی دەسەڵاتداری دەرەکییەکان بێت بەسەر کۆسەکانەوە، لە ڕاستیدا ماوەیەکی دیاریکراوی نییە، دۆخێکی هەڵچوون و داچوون لە ئارادا هەبووە، هەرچەندە پاشایەک کە لە 1171 ی پێش زایین پەلاماری بابلی دا و بابلی داگیرکردووە، کوتیر ناحونتەی کوڕی شوتروک ناحونتە بوو، بەڵام لە دوای چوونە سەر تەختی عیلام نیشتیمانی کۆسیەکان بە تەواوی داگیر کرد. دەوڵەتی کۆسی بە تەواوی کۆتایی پێهات لە ساڵی 1154 ی پێش زایین فەرمانڕەوایی ئاشوریشی لەناوبرد و کۆتایی بەویش هێنا. شیلهاک ئینشو شیناکی برای کوتیر ناحونتە بوو بە پاشای شوش و کۆسی و ئاشور. لە دوای عیلامیەکان ئاسوریەکان دەسەڵاتیان پەیدا کرد و پەلاماری ئێرانیان دا لەبەر ئەمە دەبێت پاشاکانی عیلام و ئاشور بە زوحاک دابنێت دابنێین. شیلهاک ئینشو شیناک کە بوو بە پاشای کۆسیەکان وا دەردەکەوێ بە تێپەڕبوونی ڕۆژگار لە گۆرانیەکاندا ناوەکەی گوتراو بێتەوە بووە بە شیهاک. یان شیناک، بەهۆی زۆر و ستەم و لەیەکچوونی ناوەکانی وەک شیهاک بووە بە زوهاک و زیاک بووە بە زهاک و زهاک بووە بە شیناک لە دوایشدا بە شێوەی زهاک شونکی لێهاتووە و لە کوردیدا دیانی ئەژدەهایەک لە یەک شان. کوردەکانی ئەمڕۆکەش بە ئەژدەها، زەها، زیا دەڵێن زەهاک یانی یەک ئەژدیها، شونک یانی یەک شان. بەو شێوەیە ئەفسانەی مارەکانی سەرشانی زوحاک پەیدا بوو. ئەمڕۆکەش کوردەکان ئەگەر لە مرۆڤێکی زیان بەخش توڕە ببن ئەڵێن مرۆڤ نییە زەهاکە یانی مرۆڤ نییە ئەژدەهایە. ئەژدەها بە ماری گەورە دەڵێن چونکە پاشا گەورەکان لە زوڵم و ستەمدا بڕی یەکتریان دەدا و دانیشتوان بە هەموویان دەوت زەهاک یان بە مارێکی گەورەیان دەژماردن لە ڕاستیدا ستەمی پاشاکانی ئاشوور لە ناو مێژوەکاندا تۆمار کراوە لە کاتێکدا بەسەر دوژمنەکانیاندا سەردەکەوتن لەسەری بڕاوی ژن و منداڵ و دیلەکان قەڵایان دروست دەکرد و تەڕیان دەبڕی وشکیان دەسوتاند و لە دوای کوشتاری بە کۆمەڵ لە هەر کوێک مرۆڤی زیندویان دەستکەوتە بەخۆی و ئاژەڵەکانیەوە بەدیلی ئەیان بردن بۆ نمونە ئاشور بانیباڵ لە دوای داگیرکردنی ئیلام نووسیویەتی خاکی شاری شوشان شاری ماداکتۆ و شارەکانی دیکەشم بە تەواوی بۆ ئاشور ڕاکێشا لە ماوەی یەک مانگ و یەک ڕۆژدا گسکم لە تەواوی وڵاتی ئیلامدا من نەمهێشت مەڕ و ماڵات بە ناوی ئەم وڵاتەدا بڕوات و هەروەها لە ئاوازی مۆسیقاش بێبەشم کرد. مۆڵەتم بە مار و دڕندەی بیابانەکان و مامزەکاندا کە ئەو وڵاتە داگیر بکەن. پاشاکانی ئاشوور لە نووسراوەکانیاندا شانازی بەوەوە دەکەن کە زمانی هەزاران دیلیان لە بنا دەرهێناوە، چەندین گردیان لە کەلەسەری بڕاو دروست کردووە. پاشاکانی ئاشوور منداڵی دیلەکانیان لەناو ئاگردا دەسوتاند. لە بناغەدا ئەم دڕندایەتیەیان گەورەترین کرداریان بوو بە ژمارەیەکی کەمەوە چوونەتە وڵاتی گۆتیەکان و دانیشتوانی ئەو ناوچانەیان کە داگیر کردبوو خستبوویانە ژێر ڕکێفی خۆیانەوە و بە زۆر ملکەچی فەرمانەکانیان دەکردن. مێژوەکان شوێنی ناوەندی زوحاکیان بە بابل داناوە لە ڕاستیدا پاشای ئیلام لە بابلیشدا دەوڵەتی کاردونیاشی تێکشکان و ئەم ناوەندە گرنگ و مێژوویەی داگیر کرد. لە دواییدا دەردەکەوێت کە لە سەردەمی زوحاک دانیشتوانی ئێران کۆسیەکان بوون و چونکە شانامە کورد بە نەتەوەی جەمشید دادەنێت و لەبەر ئەوە کارناسانی مێژوو کۆسیەکان بە ئەژدادی کورد ئەژمێرن و ئەمەش لە شانامەدا ڕێک دەردەکەوێت کە نووسیویە هەموو شەو بە جارێ دوو لاوی جوان. چ کەم پایە بێت یان نەوەی پاڵەوان خۆراک گەر ئەیان بردنە هەیوانی شا هەتا لێی دروست کەن دەوای ئەژدها. بە گورجی سەر ئەبڕان و مێشکیان دەبرد بە خۆراکی عەزیای شانیان دەکرد. ئەرمایل و کەرمایل دوو ناوی دوو وەزیری زوحاک بوون چارەیەکیان دۆزیەوە لەو دوو لاوە یەکێکیان ئازاد ئەکرد و ڕەوانەی چیاکانیان دەکرد لەباتی ئەو ئەو لاوە ئازادکراوە مێشکی مەڕێکیان تێکەڵاوی مێشکی لاوە سەربڕاوەکە دەکرد و بە لاوە ئازادکراوەکانیان دەوت، نەکەن ڕووکەنە گوند و دێهات و شار، بڕۆنە چیا و شاخ و داخ و نزار. ئەم چەشنە هەر مانگی سی لاوی مەرد، ئەبوون بە میوانی کەژ و چۆڵ و هەرد، ژمارەی ئەمانە گەیشتە 200. کەسێک نەیدەناسین لە چاک و لە بەد. خۆرشگەر لە بزن و مەڕ و بەرخ و کار. بە دڵ بۆی ئەناردن لە یەک تا هەزار. نەوەی کورد لەوانن لەوان کەوتنەوە. لە ناو شار و گوندا لە بیر چوونەوە. هەموو کۆچەر و ماڵەکانیان دەوار. نەترسان لە زۆردار و هەم کردگار. شانامە دەنووسێت کاوەی ئاسنگەر ڕاپەڕی و زوحاکی کوشت. فەرەیدوونی کوردی کرد بە پاشا. حەکیم عومەری خەیام لە نەورۆزنامەیا دەنووسێت، فەرەیدوونی کورد ئەو ڕۆژە کە زوحاکی دیل کرد ئێرانی لەو بەڵایە ڕزگار کرد، ئەو ڕۆژەی کرد بە جەژن. موریا نزیکەی 150 ساڵێک لەمەو پێش دەنووسێت، لە ڕۆژی 31 ی ئووت دانیشتوانی دەماوەند لە یادی ڕزگاربوونی ئێران لە زوڵمی زوحاک ئەو ڕۆژەیان کرد بە جەژن. ئەم جەژنەیان ناونا جەژنی کوردی. موریا نزیکەی 150 ساڵێک لەمەوپێش دەنووسێت، لە ڕۆژی 31 ی ئووت دانیشتوانی دەماوەند لە یادی ڕزگاربوونی ئێران لە زوڵمی زوحاک ئەو ڕۆژەیان کرد بە جەژن. ئەو جەژنەیان ناونا جەژنی کوردی، ئەم ناوە بەڵگەیە کە گەلی ئێران لە سەردەمی جەمشێد و زوحاکدا بریتی بوون لە ئەژدادی کوردەکانی ئەمڕۆکە. دەماوەندیەکان باب و باپیرانی خۆیان بە کورد دەزانن ئەم جەژنەیان لە باب و باپیرانەوە بە میرات بۆ مابووەوە ناویان نابوو جەژنی کوردی نووسەری کتێبی کوردستان بەڕێز عەلی ئەسغەری شەمیمی هەمەدانی لە کتێبەکەیدا دەنووسێت. لە ناو کوردەکانی باکووری ئێران بە جەژنێک بە ناوی جەژنی کوردی هەیە کە بە ئاهەنگی تایبەت و بە یادی نەمانی ستەمی زوحاک بووە بە بەدیل گرتنی زوحاک و بە دەستی فەرەیدوون بەرپا دەکرێت، لەوانەیە ببێتە بەڵگەیەکی باوەڕپێکراو بۆ نووسینەکانی شانامە. لە کوردستانی تورکیەشدا ئەم جەژنە بە ناوی جەژنی تولدانەوە دەکرێت، ئاهەنگی بۆ دەگێڕدرێت و تولدان سووککراوەی تول هەڵدانە و کە لە کوردیدا مانای تۆڵەسەندنەوە دەگەیەنێت. دەگونجێت بڵێین لە ڕۆژێکدا کە تۆڵەی خۆیان لە داگیرکەرانی تاج و تەختی نەتەوەکەیان سەندبێتەوە، فەرمانڕەوایی بێگانە بە دەستی سەرۆکەکەیان کە ئێمە بە فەرەیدوونی ناودەبەین لەناو دەبردرێت و ئاهەنگی جەژنیان بۆ گێڕابێت و ڕزگاریان بووبێت، ناوی جەژنەکەشیان بە زمانی خۆیان ناوناوە تول هەڵدان یانی تۆڵەسەندنەوە لە دوای ئیسلامبوونیشەوە بۆ ئەوەی ئەم جەژنە لەگەڵ ئایینە نوێکەیاندا خۆش ئاهەنگ بێت ناوی جەژنەکەیان بە جەژنی خضری نەبی ناودەبەن، چونکە حەزرەتی خدر لە کاتی تەنگانەدا و لێقەوماندا بە یارمەتیدەر ناسراوە لەو تۆڵە سەندنەوە و داوای بۆچوون بە کۆمەکیانەوە هاتووە. لەو شەوەدا لە هەموو ماڵێکدا بۆ ڕێزگرتنی کۆمەکدەران دوو چرا دادەگیرسێنن تا بەیانی نایکوژێننەوە، وا دەزانن کە خدر لەو شەوەدا سەردانیان دەکات بە هاتنی پیرۆزی بەرەکەتیان پێدەبەخشێت. ئەرمەنیەکانیش هاونیشتیمانی کوردەکان بوون لە هەمان ڕۆژدا ئەم جەژنە ئەنجام دەدەن لە ڕۆژژمێری ئەرمەنیەکانە پێی دەڵێن دیانت ئاراج بەگشتی گڕئەندازی پێدەڵێن و جەژنی کوردی یەزیدی دەزانن. ئەزدی یەزیدی تیرەیەکن لە کورد لە هەموو تیرەکانی دیکەی کورد زیاتر پابەندن بە بیروباوەڕی ئایینی دێرینیان ناوی ئێزدی ئێزەدیان لە خۆیان ناوە. کوردەکان خۆیان بەم تیرەیە دەڵێن ئێزدی، ئێزەدی، نەتەوەکانی دیکە بە هەڵە پێیان دەڵێن یەزیدی، مەڵبەندیشیان ناوچەی سنجارە، سنجار، لە باکووری خۆرئاوای پارێزگای موسڵدایە، قەزایەکی پارێزگای موسڵە، کورد بەم قەزایە دەڵێن شەنگار. قاموس کتاب المقدس بابل بە شەنگار ناو دەبات و بە شوێنی نەمرودیشی دادەنێت. ئینگلیزەکان ساڵی 1924 1925 لەسەر مەسەلەی موسڵ لەگەڵ دەوڵەتی تورکیە ناکۆکیان هەبوو بۆ چارەسەرکردنی کێشەکەیان کێشەکەیان خستە بەردەستی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان. دەستەیەک لە نوێنەرانی وڵاتانی بێلایەن بۆ جێبەجێکردنی ئەم کارە ڕەوانەی ناوچەی موسڵ کران، بڕیار وابوو کە بەپێی ئارەزووی دانیشتوانی ناوچەکە کێشەکە چارەسەر بکەن، دەستەکە لە دوای گەڕان بەناو دانیشتوانی ناوچەکەدا و وەرگرتنی بیروڕای دانیشتوان لە ڕۆژی 16 ی ژوئیەی 1925 ڕاپۆرتی خۆیان پێشکەش بە لێپرسراوان کرد. لەم ڕاپۆرتەدا لەبارەی یەزیدیەکانەوە کە دانیشتوانی قەزای سنجارن نووسیویانە، یەزیدیەکان لەو باوەڕەدان لە بەهەشتدا بە زمانی کوردی گفتوگۆ دەکرێت و ئەڵێن قورئان بە زمانی کوردی نێردرایە خوارەوە، بەڵام محەممەد سەلامی خوای لێ بێ بە زمانی عەرەبی بڵاوی کردەوە. ئەم تیرەیە لە بەجێگەیاندنی ئەرکی خواپەرستیاندا بە زمانی کوردی دەدوێن. شاپوری یەکەم لە دێی حاجی ئاوا لەسەر بەردێک نووسینێکی بۆ بەجێ هێشتووین لەبارەی خۆیەوە بەم شێوەیە دەدوێت، منم مەزدا پەرست، بەغ هورمەزد، شاپوری ئێزەدی نەژاد شاهەنشاهی ئێران و واتیران. ئەم جەژنی تولدانە لە ناو تیرەی چارکی کرمانجیدا باشتر و گەرمتر یادی دەکەنەوە و پەیڕەوی دەکەن. لەو شەوەدا هەموو کەسێک لە پشتەبانی ماڵەکەیانا لە شوێنێکی بڵند ئاگر دەکەنەوە. لەوەو پێشتر داری وچک درێژەیان بۆ ئەم ئاهەنگە ئامادە دەکرد و سەری دارەکان بە نەوت یان بە ڕۆن گەرچەک چەور دەکرد. دایان دەگیرساند و سەرەکەی دیکەی دارەکەیان بە دەستەوە دەگرت و بە دەوری سەریاندا هەڵیان دەسوڕاند. بەم کردارەیاندا دەردەکەوێت کە لە دژی زوحاک کودەتایەک ڕووی داوە لەسەر لەسەربان ئاگرکردنەوە و هەڵسوڕاندنی سەرە بزوتێکی گەردار نیشانەی ڕاگەیاندنی ڕاپەڕینە. لە سەردەمە کۆنەکاندا ئامێری هەواڵگەیاندنی بەپەلەی وەکو تەلەفۆن و تەلەگراف نەبووە. بۆ ئەم مەبەستە ئەگەر بیانویستایە لە یەک کاتدا هەواڵێک بەناو وڵاتەکەیانا بڵاو بکەنەوە، تەواوی دانیشتوان لە تەک یەک کاتدا ئاگەدار بکەنەوە و دیدەوانەکانی ناوەندی لە شوێنێکی بەرزدا ئاگریان دەکردەوە، دیدەوانەکانی شارۆچکە و دێهاتەکانیش بە کردنەوەی. ئاگر بە گورجی هەموو لایەکیان ئاگادار دەکردەوە، بەم شێوەیە لە بواری ڕاگەیاندنا سوودیان لە ئاگر وەردەگرت. لە سەردەمی دەوڵەتی مەڕوانیەکاندا هۆزی زیلان کە لە دەست ستەمی فەرمانڕەواکانی مەڕوانیەکان زۆریان بۆ هاتبوو بۆ لەناوبردنیان ئەم کارە کە هۆخشتەر بەرامبەر سەکاکان کردبووی ئەمانیش دووبارەیان کردەوە. یانی سوارەی مەروانەکان کە هەشتا سوار بوون بۆ زوڵم و ستەمکردن هاتبوونە ناو هۆزەکەیانەوە. بەسەر ماڵەکانیانە دابەش بووبوون و بەپێی ئەو پیلانەی کە لەناو خۆیانە دایانڕشتبوو لە دوای تێپەڕبوونی کەمێک لە شەو لە پشتەبانی ماڵی سەرۆکەکەیان لێفەیەکیان بە ڕۆنی گەرچەک چەور کرد و ئاگریان پێوەنا هەر لەگەڵ بەرزبوونەوەی گڕی لێفەکەدا کە نیشانەی کاتژمێری سفریان بوو، هەر کەسە و میوانەکەی خۆی کوشت و بە کردنەوەی ئاگری دووهەم هەموویان باریان کرد باریان کرد بەرەو باکوور و کۆچیان کرد سەر گەورەی مەڕوانیەکان کە لە ماڵی سەرۆک هۆزەکەدا میوان بوو لەو کاتەدا ویستیان بیکوژن بەرەو کولێنی ماڵەکە ڕایکرد و لەوێدا گرتیان و کوشتیان. هەر لەبەر ئەمەشە ئەمڕۆکەش بە بنەماڵەی زیلان دەڵێن کولێن بە خوێن. جەژنی تولدان لە پێش جەنگی یەکەمی جیهانی لە چواردەی مانگی فەوریە ڕۆمی بوو کە بەرامبەر بە هەژدەی ئەسفەندی فارسی و هەژدەی ڕەشەمەی کوردی ئاهەنگی جەژنیان دەگێڕا، بەڵام ئێستا لە 25 ی بەهمەنی فارسی کە بەرامبەر بە 25 ی ڕێبەندانی کوردی یادی دەکەنەوە، هۆکەشی ئەوە بوو دەوڵەتی عوسمانی لەوەو پێش مێژووی ڕۆمیان بەکار دەهێنا. کە لەگەڵ مێژووی فەرەنگیدا 13 ڕۆژ لە دواتر بوو لە سەردەمی جەنگی جیهانی یەکەمدا بۆ ئەوەی لە مێژووی کاتەکاندا هەڵە ڕوونەدات مێژووی فەرەنگیان بە 13 ڕۆژ چونە پێش بەم شێوەیە چواردەی فەوریە بەرامبەر بەرامبەر بوو بە 25 ی ڕێبەندانی کوردی لەبارەی ئەو جیاوازیە زەقەی نێوان ڕۆژی جەژنی کوردی دەماوەندەکان جەژنی تول هەڵدانی کرمانجی دەبێت بڵێین دەماوەندەکان لە سێی ئوت دا جەژنیان دەکرد کە بەرامبەر بوو بە نۆی شەهریوەری فارسی واتە نۆی خەرمانانی کوردی. لە جەژنی نەورۆزی دێرین کە لە سەرەتای مانگی ڕەزبەردا بوو 22 ڕۆژ لە پێشتر بوو یانی لە سەرەتای ئاخرین مانگی ساڵدا بوو جەژنی تول هەڵدانی کرمانج لە هەشتی ئەسفەندی فارسیدا بەرامبەر بە هەشتی ڕەشەمی کوردی بە حیسابی ئەمڕۆکە دووبارە 21 یان 22 ڕۆژ لە پێش جەژنی نەورۆزدا بووە بەم شێوەیە دەکەوتە سەرەتای مانگی ئاخری ساڵ. لە سەردەمی دێریندا حیسابێکی ورد لە ئارادا نەبووە جەژنی سەرکەوتنی فەرەیدوون 21 ڕۆژ کەوتە پێش سەری ساڵەوە لەبەر گواستنەوەی جەژنی نەورۆز بۆ سەرەتای مانگی فەروەردین خاکەلێ و جەژنی تولهەڵدانیش گوێزرایەوە بۆ مانگی ئەسفەند ڕەشەمێ دووبارە ئەویش 21 ڕۆژ لە پێش جەژنی نەورۆزەوە ئاهەنگیان بۆ دەگێڕا چونکە شوێنەوارەکانی پەهلەوی جەژنی گەورەی مهرگانیان بە یادی سەرکەوتنی فەرەیدوونەوە بەسەر زوحاکدا نیشان دەدەن. دەتوانین بڵێین لەژێر کاریگەری تێپەڕبوونی ڕۆژگار و گوێزرانەوەی جەژنی سەرەتای ساڵ لە مێژووی بەکارهێنانی ئەم جەژنە نەتەوەیەی کوردیشا گۆڕانکاری ڕوویدابێت. ئەو سەرکەوتنە مەزنە بە بووچوونی بەهێز لە دەوروبەری شەهریوەر و مهر واتە ڕەزبەری کوردی ڕوویداوە. بۆیە بە جەژنی ئاریەکانی ئێرانیەکان جەژنی درامزینان یان کاکش کاکفل کاکفل لە شەوی شازدەی مانگی دەی بەفرانبار دەکرا بە جەژن لەم بارەیەوە ئەویشیان داوەتە پاڵ فەرەیدوون. درامزینان زاراوەیەکی کوردیە یانی دەرگای گەوران. زەردەشتەکان لە ڕۆژی دەی مانگی بەهمەنی فارسی کە دەکاتە دەی ڕێبەندانی کوردی لە کاتی خۆرئاوابووندا ئاگرێکی گەورە دەکەنەوە ئەیکەن بە جەژن. ئەم جەژنە ناوی جەژنی سەدەیە، فارسە کۆنەکان لەو باوەڕەدا بوون هۆشەنگ لەم ڕۆژەدا ئاگری دۆزیوەتەوە. دووبارە ڕێکەوتی هەمان ڕۆژ دەکات کە فەرەیدوونی کورد بەسەر زوحاکدا سەرکەوتووە. لە نێوان مێژوەکانی زەردەشەکان و تول هەڵداندا نزیکەی یەک مانگ جیاوازی هەیە بەم جیاوازیە کە کوردەکان پێی دەڵێن جەژنی تۆڵەسەندن و زەردەشتەکانیش پێی دەڵێن جەژنی دۆزینەوەی ئاگر کە لەلایەنی هۆشەنگی زەردەشتی دووهەمەوە دۆزراوەتەوە خۆی لە خۆیان لەگەڵ سەرکەوتنی فەرەیدوندا ڕێک دەکەوێت. لە ڕۆژی جەژنی تۆڵهەڵدان کوردەکان سەردانی ماڵی یەکتر دەکەن و پیرۆزبایی. گەردن ئازایی لە یەکتر دەکەن. بەگەرم پێشوازی لە یەکتری دەکەن دەگونجێت ئەم جەژنەی تولدان و جەژنی کوردی دەماو دەمیەکان یادی ئەوە بێت کە هۆخشتەری پاشای ماد لە یەک شەودا سەرۆکەکانی سەکایەکانی کوشت و نیشتیمان و فەرمانڕەوای خۆی لە ستەمی ئەوانە ڕزگار کرد. مەسەلەی کاوەی ئاسنگەریش لەم جەژنەدا و هەم لەبارەی درەفشی کاویانی کە لە جەنگی قادسیەدا فەرماندەی عەڕەبەکان سەعدی کوڕی وەقاس لە ئێرانیەکانی گرت و پێشکەشی خەلیفەی کرد و ئەوەیان بۆ دەرکەوت کە ڕووداوی کاوە و زوحاک بناغەیەکی هەبوو بێت و ئارامیەکان لەو ساڵەنەدا کە چووبوون بۆ ئاشورستان و ئێرانیەکانیش لەم چوونەیان سوودیان وەرگرت. بە کودەتایەک ئاشوریەکانیان لە ناو خۆیاندا دەرپەڕاند. هەرچۆنێک بووبێت تۆڵەیەکی گرنگیان سەندووەتەوە و کە نەوەکانیان واتە نەوەی کورد ئەو جەژنانەیان تاوەکو ئەمڕۆکە ڕاگرتووە. هەموو ساڵێک ئەنجامی دەدەن و ناوی جەژنەکەشیان ناوە تولدان کە مانای تۆڵەسەندن دەگەیەنێت. فیردەوسی لەبارەی ڕەگەزی فەرەیدوونەوە لە زمانی دایکی فەرەیدوونەوە دەڵێت، بزانە لە ناو خاکی ئێران زەمین کە مەردێک هەبوو ناوی بوو ئابتین، نەژادی کەیان و گەلێک ژیر بوو، بە بێ دەرد و ئازار و پڕ خێر بوو، نەوەی تەهمورث و شاهی کوردان بوو، دەڵێن پشت بە پشت شێری مەیدان بوو. لێرەدا فیردەوسی ئاماژە بۆ ئەوە دەکا کە دانیشتوانی سەرسنوور لە نەوەی داپیزیری پاشای گۆتی بوون، لەبەر ئەمە لەوە دەچێت کە فەرەیدوون نە کوڕ نە لە نەوەی جەمشید بووبێت و یانی لە بنەماڵەی پاشاکانی کاسید نییە. لە ئاوێستادا ناوی فەرایدوون بە ترائتوون و و لە وودادا بە ترائیتنە نووسراوە. نووسراوەکانی پەهلەوی بە فریتوون تۆماریان کردووە. ئاوێستا نیشتیمانی ترائتۆنی بە وورن داناوە، مێژوونووسەکان وورون یان بە دیلمانی گەیلان زانیوە. کتێبە کۆنەکان مازەندەرانیان بە شوێنی دێوە یاخییەکان دەستنیشان کردووە و تەنانەت لە مینورک خەرت دا نووسراوە فەرەیدوون لە دوای سەرکەوتنەکەی بەسەر زوحاکدا لە دێوەکانی مازەندەرانی داوە لە وڵاتی خنیرس دەریپەڕاندوون و لە کوردستانی تورکێدا قەڵا کۆنێک هەیە لە ئێستادا خنسی پێ دەڵێن لە نزیکی شاری مووشدایە کە ناوەندەکەی مووشەکیەکانە و لە بەشی خۆرئاوای دەریاچەی هیئوسروەیە، هیئوسروە دەریاچەی وان دا هەڵکەوتووە. ئایا دەگونجێت ئەم ناوە لە خنیرسەوە وەرگیرابێت و خنسیش نەک لە دەوروبەری دەریاچەی خەزەر بەڵکو لە دەوروبەری دەریاچەی وان دایە؟ لە ئاوێستادا درۆپەرستەکانی ورون کە ناوچەی دەیلەمی گەیلانە لەگەڵ دێوەکانی مازەندەراندا یانی بێ ئاینەکانی مازەندەران لە یەک شوێنە ناویان براوە. لە ئاوێستاوە دەردەکەوێت کە لەم دوو هەرێمەدا هەندێکیان لەسەر ئایینی دێرین مابنەوە و پەیڕەوی ئایینی زەردەشت نەبووبن. ستەمە بتوانین و دانی پێدا بنێین کە زەردەشت فەرەیدوونی لە ڕیزی درۆ پەرستەکانی وورون و هاوئایینی بێ ئیمانەکانی مازەندەران دانابێت. لە کۆندا شوێنی کۆشکی زستانەکانی پاشاکانی ئازەربایجانیان بە وورا ناودەبرد کە گەلێک لە زاراوەی ورنەوە نزیکە لەگەڵ سنووری ناوچەی فەرمانڕەوایی کوڕەکەیدا کە ناوی ئیرج ئێرجە بووە. لە خوارەوە لێی دەدوێین نزیکایەتی هەیە. دارمیس تیتر لەو باوەڕەدایە فەرەیدوون لە بنەماڵەی ئەتویەیە و کوڕە جوتیار بووە چونکە زۆربەی ناوەکانیان لەگەڵ بەشێکی ناوی گا و لە ئاوێستادا لەگەڵ گیئودا تێکەڵاوە. کەنتەز باسی مێژوونووس کەنتەز یاسی مێژوونووس کە لە ساڵی 410 ی پێش زایین چووەتە دەرباری ئێرانییەکان و پزیشکی ئاردەشێری دووهەم بووە. فەرەیدوونی بە ناوی ئاریاکیس و بە یەکەم پاشای ماد دادەنێت. مێژوونووسانی خۆرئاوا دەڵێن ناوی ئاریاس بووە و لە نەتەوەی مادیشە. بەپێی نووسینەکانی ئاشوور فرەوەرتیش یەکەم پاشای ماد بووە، زاراوەی فرەوەرتیش فریتون لە یەکەوە نزیکن و مێژوونووسانی خۆرئاوا ئاریاس فەرەیدوون بە داگیرکەری نەینەوا دادەنێن، لە کاتێکدا کە ئەم سەرکەوتنە گرنگە و مێژوویە لە لایەنی هۆخشتەری کوڕی فرەوەرتیشەوە ئەنجام دراوە. هەرچەندە بەپێی وتەکانی هەرۆدۆت، فراوەرتیس یەکەم پەلاماری بۆ سەر ئاشوورییەکان دەستپێکرد، تەنانەت دەڵێت، لە کاتێکدا کە خەریکی پەلاماردانی شارێکی سەر سنووری ئاشوور بوو، مرد. لە 653 ی پێش زایین، دەست و پێوەنەکانی گۆڕێکیان لە ناو ئەشکەوتەکانی ناو چیاکانی کوردستان بۆ دروست کرد و بە خاکیان سپارد. خوالێخۆشبوو ڕەشیدی یاسمی دەنووسێت بەپێی ئەو لێکۆڵینەوە کە زانایان کردوویانە دەبێت یەکێک لەو شوێنانەی خوارەوە گۆڕی ئەو بێت. یەک. لە زەهاوی کرماشان نزیکی نووسراوەکەی ئانوبانینی پاشای لۆلۆبیۆم. دوو. نزیکی بێستوون. سێ. لە باکووری شارەزوور. چوار. لە باشووری دەریاچەی ڕەزائیە. بەڵام بە تەواوی ناتوانین شوێنێکیان هەڵبژێرین و دەستنیشانی بکەین. ئەوانەی کە سەلمێنراون ئەوەیە هەموو ئەمانە پەیوەندیان بە سەردەمی پێش دەوڵەتی هەخامەنشیەکانەوە هەیە. نازناوی فراوەرتیش، فراورتس، هەم هۆخشتریتەیە و کە ئاشوریەکان بە کشتاریتەیان خوێندۆتەوە. لەبەر ئەمەش مێژوونووسانی خۆرئاواش بە هەڵە هۆخشتەریان بە هۆخشتریتە زانیوە. مێژوونووسانیش فراورتسیان بە ترائیتە داناوە و بە فەرەیدوونیان خوێندۆتەوە. لە ڕاستیدا لە دوای فەرمانڕەوایی گۆتیەکان و کۆسیەکان یەکەم کەسێک بە داگیرکردنی پارس ئێرانیەکانی یەکخست و دەوڵەتێکی بەهێزی پێکهێنا و دەسەڵات و هێزی ئاشووری لە هەرێمی زاگرۆس هێنایە لەرزین، فرەوەرتیش بوو کە لە شێوەی کردەوەکانی فەرەیدوونە. زۆربەی ناوەکانی بنەماڵەی فرەوەرتیش لەگەڵ بەشێکی زاراوەی گیو گادا تێکەڵاون وەکو ئیختوریگو یان دیاکو کە دارمسەتر لە بارەی بنەماڵەی ئەتویە و تۆماری کردووە. بەو هۆیەوە کە لە سەرەوە ڕوونمان کردەوە کە گاتەکان لە بواری کشتوکاڵدا بەکار نەهێنراوە لەبەر ئەوەی هۆزی ماد خاوەنی ئاژەڵێکی زۆر بوون و تەنانەت ئاوێستاش یم ترائیتون و واتە جەمشید و فەرەیدونی بە خاوەنی گاڕان و مێگەلی زۆر ناو دەبات. ناچار بوون کە گەرمیان و کوێستان بکەن. هەندێک جار کۆچی درێژخایەنیان کردووە لە ڕێگە سەختەکانی ناوچە شاخاوییەکان و دەشتایەکانیشەوە بەهێزترین، بەهێزترین هۆی گواستنەوەیان هەروەکو ئەمڕۆکەی نەوەکانیان کە کوردن بە زۆری گایان بەکارهێناوە. لەم ڕووەوە وا دێتە پێش چاو کە جەژنی تولدان یان جەژنی کوردی بەهۆی سەرکەوتنی هۆخشتەرەوە بووبێت کە بەسەر سەکاکاندا سەرکەوت. لە سەردەمی دیاکۆی پاشای مادیانی لە سەرەتای سەدەی حەوتەمی پێش زایین، کێمیرییەکان کە هۆزێکی جەنگاوەر و نەترس و چالاک بوون، لە لای قەفقازەوە سەرەولێژ بووبوونەوە لە خاکی مانائیدا جێگیر بوون. بەدوای ئەوانیشدا دەستەیەک لە سیت، ئیشکوزائیەکانیش هاتن. لە هەمان کاتیشدا دلێر و چەکدار بوون و لە تاڵان و بڕۆ و جەنگدا قاڵبووی ڕۆژگار بوون. نووسراوێکی پاشاکانی ئاشوور لە ئاسوور هادوون و کوڕەکەی بەجێماوە ئەوە دەردەخات کە زیانی بە فەرمانڕەوایی ماننائییەکان نەگەیاندووە. لە بەرامبەر ئەمەشدا ئاشوورێکان لەگەڵیانا بوونەتە دۆست و هاوپەیمان و یارمەتیان داون. بەم مانایە لەم سەردەمەدا سەرۆکی ماننائییەکان، ئەهشەری لە بەرامبەر ئاشووریەکاندا بەیداخی یاخیبوونی هەڵکردبوو، ئەو سوپایەی ئاشووریەکان کە بۆ سەرکوتکردنی ئەهشەری ڕەوانە کرابوو لەلایەن هۆزی کێمیریەوە پەلامار دران. هەرچەندە ئەم پاشایە دەڵێت گوایە مانائیەکانی پەرشوبڵاو کردۆتەوە و هاوپەیمانیەکانیانیشی ئەشپاکیە سەکاکانی لەناو بردووە. بەڵام نووسراوێکی دیکە لە کوڕی ئاسارهەدوون بەجێماوە دەریدەخات کە چەندین ساڵ لە دوای ئەم ڕووداوە ئەهژەری هێشتا هەر یاخی بووە. تەنانەت مانائییەکان شاری شروایکبی لە سەردەمی باوکیا داگیریان کردبوو و هێشتا بەدەستیانەوە بوو. لە دواییشدا فرارتیشی پاشای ماد بە یارمەتیی ئەو هۆزانە دەستی بۆ کۆتایی پێهێنان و دەرکردنی ئاشوورییەکان لە زاگرۆسدا درێژ کرد. چونکە لە دوای فراوارتیش سەکاکان هێمنی و ئاسایشیان لە ناو مادەکان شێوان، دەوڵەتی مادیان لاواز کرد و هۆخشتەری کوڕی فراوارتیش لە دوای باوکی بوو بە پاشای ماد و لەسەر تەخت دانیشت. پیلانێکی سازدا لە یەک شەودا تەواوی سەرکردەکانی سەکاکای کوشت و وڵاتەکەشی لە کرداری بەدیان ڕزگار کرد. چونکە فراورت یان بە فرایدونیان زانیوە و هەم نازناوی فراورتیش. خشتریتە بووە. گەلێک لەوە دەچێت ئەو ڕووداوەیان بە ڕووداوی کوشتنی زوحاک بە دەستی فەرەیدوون دانابێت. جەژنی تولدان جەژنی کوردی دەماوەندیەکانیشیان بە جەژنی کوشتنی زوحاک بە دەستی فەرەیدوونیان داناوە. پاشماوەی سەککاییەکان لە ناو مادەکاندا پەرش و بڵاو بوونەوە و لە دواییشدا بوون بە کورد. فراوارتیشی ماد لە هیچ کاتێکدا نە ترائیتۆنی ئاوێستا و نە ترائیتنەی وودایە، بەڵام ئەوەی کە مێژووەکان لەبارەی چۆنێتی کرداری فەرەیدوونەوە نووسیویانە ئەوەیە کە لە ناوی فریتوونەوە نزیکە و لەیەک دەچن. هەرچۆنێک بێ نووسەرەکانی پەهلەوی لە دەمی گۆرانیبێژ و چیڕۆکخوانەکانەوە لەبارەی فراوارتیشەوە دەیانخوێندەوە، بیستوویانە داویانەتە پاڵ ترائیتۆن و بە فەرەیدوونیان زانیوە. ئەگەر ئەمە وابێت لە مێژوودا فەرمانڕەوایانی پاشاکان پاش و پێشیان پێکراوە، شانامە دەنووسێت فەرەیدوون وڵاتەکەی لەنێوان سێ کۆریا دابەش کرد، خۆرهەڵاتی دایە توور و خۆرئاوای دا بە سەلم. سەلم، ئێرانیش کە لە ناوەڕاست دابوو دای بە ئێرج. سەلم و توور پێیان ناخۆش بوو، هاتنە سەر ئێرج و کوشتیان و لە کتێبی دین کرد ناوی ئەم پاشایە بە ئیرەچ، ئەرچ، نووسراوە. لە ئاوێستاشدا ناوی سەلم بە سئێریم نووسراوە. مارکوارتی خۆرهەڵاتناس ئەم ناوە بە ناوی هۆزی سەرمەت کە ئاری نەژاد بوون دادەنێت. کە لە نێوان ڕووباری وۆڵگا و دەریاچەی ئۆراڵدا دەژیان، ڕەشماڵنشین بوون و پشتیشیان بە کشتوکاڵ نەدەبەست. بەهرەیان لە پێشکەوتن و ژیانی شارستانی وەرنەدەگرت، هەندێک لە مێژوونووسانی ئێران و ڕۆم دەڵێن، مادەکان خۆیان بە خزمی سەرمەتەکان دادەنا. کارناسانیش توور بە نەوەی سەکاکەکان دادەنێن کە سنوورەکەیان لە خۆرهەڵاتەوە تورکستانی چین و مەغۆلستان و لە خۆرئاواشەوە دەریای مازندەران، لە باشووریشەوە ئەفغانستان و ئێرانی ئەمڕۆکە بووە. بەڕێز مامۆستا پیرداود لە کتێبی ئەدیبات مەزد یەسنا پیشتەهادە لەم بارەیەوە ڕوونی کردۆتەوە و دەنووسێت، تورانییەکانی ئێرانی نەژاد بوون، تورکەکان لە نەوەی مەغۆلەکانن بە هەڵە بە تورانیان دادەنێن. بەڵام لەبارەی سەلیم و تورەوە خوذازای نامکی پەهلەوی و شانامە دەڵێن، ئەمانە کەسایەتی مێژووین و هیچ پەیوەندیەکیان بە سئیریم و توری ناو ئاوێستاوە نییە. لە نووسراوەکانی ئاشووریدا دەردەکەوێ کە دەوڵەتی ئاشوور چەند ساڵێک لەوەو پێشتر لە لایەنی ئارامیەکانەوە وڵاتەکەیان داگیر کرابوو، خۆیان لە ژێر دەسەڵاتی ئەواندا ڕزگار کرد و پاشای بەناوبانگیان ئاشوور نازیرپاڵ بوو لە ساڵی 884 ی پێش زایین پەلاماری ئێرانی دا. تا سەر سنووری تیگلات پلیسەری داگیر کرد و لە دواییدا سەلم نەسر لەشکری بۆ ئێران ڕەوانە کرد و ئەم دوو پاشای ئاشوورە ئاشوور نازیرپاڵ و سەلم نەسر سەلم و تورن کە مێژوونووسەکانی دوایی بە کوڕانی ترائونی ناو ئاوێستایان زانیوە بە تور و سەلم خوێنراونەتەوە و ئەفسانەکەشیان فراوانتر کردووە. لە بڕگەکانی 143، 144 ی فرەوەردین یەشتا لەبارەی دەسەڵاتدارانی ئێران و توران و سەلم و سائین و داهی ناویان براوە. بەپێی نووسینەکانی کتێبی مەزدیەسنا پشتها هەرێمی وڵاتی سائین و داهی تاوەکو ئەمڕۆکەش بە شێوەیەکی ڕاست دیاری نەکراوە. پڕوسی مێژوونووسی کلدانی نووسیویەتی دڵێت کۆرش لەگەڵ هۆزی داهی جەنگی کرد و کوژرا. دەها داهی لە هۆزی سەکایی بوون و لە هاوسێیەتی گورگاندا نیشتەجێ بوون. دوو شاری دێرین لە کوردستانا هەبوون یەکێکیان سائین قەلعەیە ئەوی دیکەشیان دهۆکی ناوە. ئەم دوو شارە یادگاری هۆزەکانی سائین و داهەن. ئارمەن مێژوونووسی یۆنانی لە سەدەی یەکەمی زاینی سوارە تیرهاوێژەکانی داهەی لەناو لەشکری داریوشی سێهەمدا باس کردووە و لێیانەوە دەدوێت و دەڵێت لە جەنگی داریوش و ئەسکەندەردا بەشداریان کردووە بەشێکی سوپای ئەشکانیەکانیش هەر لە هۆزی داهەکان پێکهاتبوو. بە وتەی هەرۆدۆت هۆزێکی پارسەکان ناوی دائین بووە، هەندێک لە کارناسان ئەمەیان بە سەکایی زانیوە و تیرەکەیان لە کەناری باشووری خۆرهەڵاتی دەریاچەی خەزەردا بە داهە ناو براون. هەندێک لە کارناسانی دیکە سائین بە وڵاتی چین و هەندێکی دیکەشیان بە سەمەرقەند و یان دەوروبەری بەڵخیان داناوە. بۆچوونی کارناسان لە بەشی ئێرانناسیدا بە خۆرهەڵاتی ئێرانیان داناوە، ئیتر هیچ سەرنجیان لەوە نەداوە کە ئەم ناوچەیە شانۆی جەنگ و لێکدان بووە. بۆ نموونە ئەفراسیاب کە بە پاشای تورانیان داناوە بەپێی ڕوونکردنەوەی ئاوێستا شانۆی چالاکیەکانی لە دەوروبەری. دەریاچەی تیتس دا بووە، واتە لە ڕازائیەدا بووە لە بەرگی حەوتەمی کتێبی دین کرد زەردەشتنامە لە بڕگەی 39 دا دەڵێت، فەڕ بەرەکەت بە کەیخەسرەوی کوڕی سیاوش گەیشت، بەو هۆیەوە بەسەر ئەفراسیابی جادوگەری تۆرانی و هاوڕێ بتکارەکانیا سەرکەوتوو شکاندی ئەو بتخانەیە کە لە کەناری دەریاچەی تیتست ڕەزائیە کە ئارامگەی درۆی گەورە بوو وێرانی کرد. لە بەشی 27 ی مینوخەرد بڕگەکانی 59 و 63 دا نووسراوە کەیخەسرەو لەم کارەدا سوودی ئەوە بوو کە ئەفراسیابی کوشت و لە کەناری دەریاچەی تیتسدا بتخانەکەی وێران کرد. هەروەها لە ئەدەبیات مەزەد یەسنا پشتیهادا نووسراوە کەیخوسرەو ماوەیەک لە دوای گەڕانەوەی لە ئاذەرگەشسب لە لەشکرێکی ڕێکخستوو لە ژێر سەرکردایەتی توسدا بە تۆڵەسەندنەوەی خوێنی سیاوشی باوکی ڕەوانەی تورانی کرد بەهۆی لوتبەرزی توسی برای کەیخوسرەو کوڕی سیاوش و جەریرە هەردووکیان کوژران. ئێرانیەکان سەرکەوتنیان بەدەست نەهێنا و گەڕانەوە کە کەیخوسرەو جاری دووهەم توسی ڕەوانەی جەنگی ئەفراسیاب کردووە لە دوای چەند لێکدانێک بە کورتی ئەفراسیاب هەڵدێت یەکەم جار لە ئەشکەوتێکی نزیک بەردعا خۆی دەشارێتەوە لە دوایشدا لە لایەنی هۆمی ئایندارەوە کە لە ناو چیایەکاندا گۆشەگیر بوو ناسراو بە دیلگیراو لە ڕیگەدا لە دیلی ڕزگاری بوو چووە نێو دەریاچەی چیچستەوە. بزر بوو خۆی شاردەوە لە دواییدا دۆزیانەوە و دەریان هێنا و کوشتیان. بەم بۆنەیەوە دەبێت دانی پێدا بنێین کە هەرێمی فەرمانڕەوایی ئەفراسیابی ناو ئاوێستا لە نزیکی دەریاچەی چیچست نەک لە توران و لە خۆرهەڵاتی دەریاچەی خەزەر. لە سەردەمی سەلەم نەسر عەوالکی ناوێک سەرداری ئاسوور لە ساڵی 829 پێش زایین لە نێوان خاکی و ماننائی و پارسوا لەگەڵ فەرمانڕەوایەکدا بە جەنگ هاتووە کە ناوی ئارتساری ئارچاری بووە لەوانەیە ئێرجی شانامە ئەم ئاچاری ئارتساریە بووبێت. ئارتساری ئاچاری لە گۆرانیەکاندا بەهۆی تێپەڕبوونی ڕۆژگارەوە بووە بە ئیرەج. لە فەرەیدوون یەشتی ئاوێستادا ناوی ئەم پاشایە بە ئیری ئەئیری تۆمار کراوە. کتێبی پیرۆزی ئاوێستا لە بەشی 23 ی بەندەهش دا نووسراوە، سرم تورەج ئیرەجیان کوشت و کوڕانی هۆبختگانیان پەرش و بڵاو کردەوە. ناوچەیەکی گەورە لە باکووری جوودیدا هەیە کە بوختان بوهتانی ناوە و دوور نییە کە هۆبختگان بووبێت. بە تێپەڕبوونی ڕۆژگار لەم سەردەمەدا بە شێوەی بوختان یان بوهتانی لێ هاتووە. لە درێژایی ناوچەی ئارتساریدا کە ئەمەش لایەنگریی ئەو زانیاریانەی سەرەوەمان دەکات، هەرچۆنێ بێت سەرم و تورەجی ئاوێستا هەرچی و هەرکەسێک بووبن و تور و سەلمی ناو خەزای نامکی پەهلەوی و شانامەیە بەپێی ڕووداوە مێژوویەکان و لێکچوونی ناوەکان دەبێت ئاتور نازیر پاڵ سەلم نەسر لە پاشاکانی ئاثور بن. شانامە دەنووسێت، مەنوچیهر لەدایک بوو، گەورە بوو، تۆڵەی خوێنی باوکی وەرگرتەوە. لە ڕاستیدا کودتاکانی ناو خودی ئاشور فەرمانڕەوایی سەلم نەسریان لەناو برد و دەوڵەتی ئارارات لە دەوروبەری وان سەری هەڵدابوو لە گەشەسەندندا بوو، پاشاکەیان ناوی منواش بوو پەلاماری ئاشوریەکانی دا و ویلایەتی پارثوای لەژێر چنگی ئاسوریەکان دەرهێنا، لەسەر لوتکەی کلەشین بەردێکی تاشراوی داچەقاند، هەر بەمەشەوە نەوەستا خاکی ماننائی کە لە باشووری دەریاچەی ڕەزائیە هەڵکەوتبوو داگیری کرد و لەوێشدا بە یادگار نووسێکی بەجێهێشت و لە فرەوەردین یشتا ناوی ئەم پاشایە بە منوش جەثر هاتووە کە بە کوڕ یان بە نەوەی بەرەبابی ئیری ئیرەج نووسراوە. ناوی بنەماڵەکەشیان بە ئیریاوە نووسراوە کە مانای یارمەتیدەری ئێرانیان دەگەیەنێت، جەث، چەت، شەت، بە مانای پاشا بەکارهاتووە، جەت، چە، شە، هەر لەوە ماوەتەوە، منوش لەگەڵ ناوی ڕاستەقینەی مەنواش دا یەکن و نازناوی پاشاکانی ماد خشەتریتە بووە کە جەثرای ئاوێستایە. ئەو هۆزە لەو دەوروبەرەدا فەرمانڕەوایان دەکرد نایری یان ناو بوو، تەنانەت پاشاکانی ئاراراتیش خۆیان بە نایری ناو دەبرد. دەگونجێت ئەئیری ناوی بنەماڵەیەکی ئارتساری بێت کە لە بناغەدا نایری بووە. ئەئیری یاوەش هەر لەوەوە هاتبێت و هەرچەندە لە پێش مینواش ساردوریس. ساردوریس پاشای ئارارات بوو کە سەلمانسەری سێهەمی پاشای ئاشووری شکاند لە 883 تا 773 پێش زایین، چونکە مینواش لەگەڵ زاراوەی مینوشی ئاوێستادا زۆر لەیەک دەچن و ساردوسڕی خستووەتە ژێر تیشکی خۆیەوە. شانامە دەنووسێت لە نوای مەنوچهر نەوزەری کوڕی بوو بە پاشا. ئەفراسیابی پاشای توران هات تاج و تەختی لێ داگیر کرد. نەوزەر و سەرۆکەکانی فارسی بە دیل گرت و بەندی کردن. بە پێی ناوچەی دەسەڵاتی فەرمانڕەوایی ئەفراسیاب کە لە باسی سەلم و توراندا ئاماژەمان بۆ کرد، ئەم ئەفراسیابەش لەوە دەچێت تێگلابێت پلیسەری سێهەم بێت کە لە نزیکەی 748 تا 728 ی پێش زایین دەوڵەتی نوێی ئاشوری پێکهێنا و سنووری دەسەڵاتی خۆی لە بانەکانی ئێرانەوە تاکو دەریای سپی ناوەڕاست درێژ کردەوە و لە ساڵی 743 پێش زایین پەلاماری مادی دا کە 6500 کەسی بەدیل گرت و لەگەڵ ئاژەڵێکی ئێجگار زۆردا بۆ وڵاتەکەی خۆی برد. دیلەکانی ڕەوانەی شامات کرد و ئەمەش دەگونجێت ئاشوور بانی پاڵ بووبێت کە لە کاتی دواکەوتن و ڕاونانی ئەهشەری چووبێتە ناو خاکی مادەکانەوە. بیریس هێنری ناوی یەکێک لە فەرمانڕەواکانی مادی بردووە لەگەڵ دوو کوڕیا بەدیل گیراون و بردوویانن بۆ نەینەوا. مێژوەکەیان دەنووسن دوای ئەوە دوای ئەوە پیاوە گەورەکانی ئێران زۆرابیان کرد بە پاشا و پێنج ساڵ پاشایەتی کرد و مرد. کوڕەکەی کە گرشاسبی ناو بوو لەسەر تەخت دانیشت. لە سەردەمی سارگۆنی دووهەمدا پاشای مانائی ئیرانزۆی ناوبوو لە دوای ئیرانزۆ لە ساڵی 716 پێش زایین ئەم پاشایە لەسەر تەخت دانیشت و ناوی ئازا ئازا بوو. لەم ڕووەوە لەوە دەچێت زوو زاب یەک کەس نەبووبێت و دوو کەس بووبن کە یەک لە دوای یەک بوونەتە پاشا ئازا بەدەستی دوو سەرداری بەناوەکانی بەغداتی و میتاتی کوژرا، کەوابێت دەبێت زووەکەیان بە ئیرانزوو زابەکەشیان بە ئازا دابنێن و لە ئاوێستاشدا ناوی ئەم پاشایە بە ئەوزووەوە نووسراوە. لە دوای کوشتنی ئازا سارگۆنی پاشای ئاشوور برای ئازا، ئولوسونوی لەسەر تەختی شاهی دانا، ئەمەش دەبێت بە گرشابی دابنێین. ئەمەش دەبێت بە گرشاسبی دابنێین. مفتاح العلوم گرشاسبی بە برازای زاب داناوە و لە دوای ئەمەش ناوی دیاکۆ کە کەیقوباد دێتە ناو ناوان. مێژوەکەیان دەنووسن نۆ ساڵ دوای ئەوە گرشاسب کۆچی دوایی کرد و ئەفراسیاب دووبارە پەلاماری ئێرانی دایەوە و ئێرانی داگیر کرد و زنجیرەی پێشدادیان کۆتایی هات. ئەم ئەفراسیابەش هەمان پاشای ئاشوور سارگۆنی دووهەمە کە لە ساڵی 715 ی پێش زایین پەلاماری وڵاتی ماننا ماننای دا کە سەرۆکەکەیان دیاکۆ یان دیاکۆ دیاکۆ بوو گرتی و ڕەوانەی حەمس شاماتی کرد و دووری خستەوە. ئولوسونوی پاشای ماننائی دەستنیشاندەی ئاشوور بوو. لە دوای مردنی دانیشتوان لە بەرامبەر ئاشووردا سەریان بڵند کرد و لە ژێر سەرکردایەتی دیاکۆ لە دژی ئاشوور دەستیان بە شۆڕش و بەربەرەکانێ کرد. چونکە لە ناو هۆزەکانی زاگرۆسدا یەکێتیەکی تەواو نەبوون، نەیدەتوانی بەر بە لەشکری ڕێکوپێکی ئاشوور بگرێت و بە تاقی تەنها بەرهەڵستی کرد و لە ئەنجامدا بەدیل گیرا. بەپێی سەربردەیەکی دیکە دیاکۆ والی ماندا بوو کە کوڕەکەی ناوی دیۆسیس بوو کردی بە پاشای ئارارات. دیوسیس بە لەشکری ئاراراتەوە چووە نێو خاکی ماننائی، سارگۆن بەرەو ڕووی چوو. دیۆسیسی بە دیل گرت. بابلیەکان تەواوی تیرە و بەرەبابەکانی باکوور تاوەکو کەنارەکانی دەریای ڕەشیان ئوماماندا ناودەبرد. مێستەرهۆڵ دەڵێت زاراوەی ماندا نیشانەی هاوبەشی ماد و سیت دەگەیەنێت، ئەمەش بەڵگەیە کە ئەو هۆزانە بە تەواوی هاونەژاد بوون. یەک ناویان لێ نراوە هیچ جیاوازیەکی زمانی نەژادی لە نێوان دەوڵەتەکانی ئارارات و ماننائی و ماددا نەبووە. مێژوونووسەکانی وێنانی دەڵێن، کی ئەخسار، کەی ئەخسار، لە دوای یەکگرتنی ماد و بابل نازناوی پاشایەتی ئوممان، ماندای لە خۆی نا. نەبوئیدی پاشای بابل لە نووسراوێکدا لە بارەی لەناوچوونی نەیناواوە پاشای مادی بە پاشای ئوممان، مادەکانی ناساندووە شانامە دەنووسێت. کەیقوباد لە چیای ئەلبورز گۆشەگیر بوو، ڕۆستەم چوو هێنایەوە، زاڵیش بەپێی ڕێکەوتنی تەوە تەواوی دانیشتوان لەسەر تەختی پاشایەتی داینا و کردی بە پاشا. بەپێی لێکۆڵینەوەی هەموو زاناکان کەیقوباد دیاکۆیە بەهۆی تیرە و بەرەبابەکانی مادی دانیشتووی سوریا کە لەوە دەچێ میتانیەکان بن بوونیان لەو ناوچانەی تیگلات پلیسری سێهەمی پاشای ئاشور باسیان لێوە کردووە هەڵهاتووە بۆ ناو نەتەوەکەی خۆی، دانیشتوانیش بە ڕای گشتی هەڵیان بژارد و کردیان بە پاشای خۆیان. ناوی ئەم پاشایە لە ئاوێستادا بە کەوات هاتووە کە بە قوباد خوێندراوەتەوە. زاراوەی کەوات لە بەکارهێنانیا پێچەوانەی زاراوەی دیاکۆیە و زاراوەی دیکۆ دیکۆیە یانی دیاکۆ دیکو بە پێچەوانەوە بخوێنینەوە ئەو کاتە کۆئید کەوات قوباد کی کەی لە زمانی پەهلەویدا یانی گەورە بە دەسەڵات زۆردار ئەمڕۆکەش کوردەکان زاراوەی کا یان کاک دەخەنە سەر ناوی پیاو گەورانی خۆیان وەکو کابرا. کاک ئەحمەد کا عەلی کەیقوباد بە نەوەی نەوزەری کوڕی مەنوچهر ناسراوە، چونکە دیسیوس پاشای ئارارات بوو بە لەشکری ئاراراتەوە پەلاماری باشووری دا، بە پاشماوەی مەنواشی پاشای ئارارات ناسراوە. دووبارەش دەگونجێت لە بناغەدا هەر لە یەک بنەماڵەش بووبن، چونکە لە نێوان ئاراراتیەکان و مانائیەکاندا جیاوازی نەبووە. پاشای ئارارات سەرۆکەکانی مانائیەکان بووە. هەردووک دەڵێت، هەرودوت دەڵێت کابرایەکی دانیشتووی دێهات ناوی دیکۆس دیجوس بوو لە بەرژەوەندی ئاشتی و تەبایی نێوان خەڵکی دەپرسیەوە و دەمڕاست بوو چارەسەر و ناوبژیوانی ناکۆکیەکانی نێوان دانیشتوانی دەکرد لەبەر ئەمە فریای کارەکانی خۆی نەدەکەوت. وازی لە ناوبژیوانی دانیشتوانی هێنا بەمەش دزی و ڕێگری پەرەی سەند و لە ساڵی 705 ی پێش زایین دانیشتوانی بە کۆمەڵ ناوبراویان کرد بە پاشای خۆیان. هەندێک لە زاناکان وشەی دیاکۆیان بە زاراوەیەکی ئازانیک داناوە لە هەمان کاتدا زاراوەکانی دیک دیاکۆ دیجو لە زمانی پەهلەویدا بە مانای سەرۆک و گەورە و خاوەن دەسەڵات هاتووە. ئەڵمانیەکانیش خۆیان بە نەوەی دویچ دوچ دەخوێننەوە کە دەگونجێت مانای گەورەیی بدات و بەدەستەوە دووریش نییە کە زاراوەی دیاکۆ سەر بە زمانی کۆنترین دانیشتوانی زاگرۆس و گۆتیەکان بێت. بۆ یەکەم جار ناوی ئامادی و پارتوا لە ساڵی 837 ی پێش زایین لە نووسراوەکانی سەلم نەسری پاشای ئاشووردا نووسراوە. زاراوەی ماد لە زمانی هۆزە جۆراوجۆرەکاندا بە ماد، مەد، میدیا، مید، ئامادی بەکارهاتووە. بروسی مێژوونووسی کلدانی دەنووسێت لە سەردەمی گەلێک کۆندا نەتەوەی ماد بابلیان داگیر کردووە و ماوەی 224 ساڵ لە بابل فەرمانڕوایان کردووە. دووبارە هەر ئەم مێژوونووسە کە پێشەوایەکی ناسراوی کلدەش بوو، زەردەشت بەسەر ئەڵقەی زنجیرەی ماد نەژادان دەزانێت کە لە ساڵی 3000 بۆ 3300 ی پێش زایین لە کلدەدا فەرمانڕەوا بوون. چونکە خۆی کلدانی بووە و لە سەردەمی هەخامەنشیەکاندا دەژیا، بێگومان مادەکانی باش ناسیوە. مادیسون غرایتی خۆرهەڵاتناس مادەکانی بە دانیشتوانی کۆنی ڕەسەنی زاگرۆزەوە ناسیوە، لە 6000 ساڵ پێش زایین لە ماد لە مادستاندا دەستنیشانی کردوون. میرزا عەباس خان ئیقباڵ لە مێژووەکەیدا نووسیویەتی مادای لە سەردەمی حاموڕابیدا لە نێوان دوو ڕووباردا ناسرابوون. لەو ڕۆژگارەدا کلدانیەکان ئەسپی چاکیان لە نەتەوەی ماد دەکڕی و بۆ وڵاتی خۆیان دەبرد. دەمرکانی مێژوونووس دەڵێت هۆزی ماد 2000 ساڵ پێش زایین لە قەفقازەوە هاتوون. لەبەر ئەوەی دەوڵەتی بەهێزی ئارارات لەسەر ڕێگایاندا بووە نەیان دەتوانی لەگەڵ ئەو دەوڵەتەدا ناکۆک بن پەلامە بەلای خۆرهەڵاتەوە تێپەڕین کۆنترین هۆزێک کە لە زاگرۆسدا نیشتەجێ بوون و مێژوو لێیانەوە دەدوێت دەڵێت هەمان گۆتیەکانن کە لە کۆندا لە باکووری عیلام تاکو ئاتنا ناوچەیەکی فراوانیان داگیر کردبوو. تەنانەت لە سەردەمێکیشدا سۆمەریان داگیر کردبوو، لە سەرەتای سەدەی 26 ی پێش زایین ئاکاد سۆمەر عیلامیان داگیر کردبوو لە 125 ساڵ لە بابلدا فەرمانڕەوا بوون و بەپێی وتەکانی دەمرکان 2000 ساڵ پێش زایینی کۆسیەکان و کاسیەکان بوون کە لە قەفقازەوە هاتبوون. لەبەر ئەمە بەپێی وتەکانی لێکۆڵەرەوەکان مێژوونووسانی سەرەوە مادەکان لە نەتەوەی گۆتی و کۆسیەکانن، بەندەش لە لەسەر ئەو باوەڕەم. کە ماد و گۆتی هاونەژادن لە تەوڕاتا مادەکان بە نەوەی یافث و پاشماوەی مادائی نووسراون. قاموس کتاب مقدس لە دانان و وەرگێڕانی مستەر هاکسی ئەمریکی کە نەخشەی ناوچەی دانیشتوانی دوای تۆفانی تێدایە، لەو نەخشەیەدا لە کەناری باکووری دەریای سووردا ناوچەیەک بە ناوی مەدیان نیشان دراوە کە لە نزیکی خۆرهەڵاتی کەنداوی عەقەبەدایە و المدیانین نووسراوە. بە بنی حامی ناساندووە و عیلام، ئاشوور، عەرەبەکانی بنی سام و شەنغاری، لە دەوروبەری بابل و کووشی لە دوو شوێندا نیشان داوە، یەکێکیان لە باکووری عیلام ئەوی تریان لە خۆرئاوایی دەریای خەزەر و ئەوانیشی بە بنی حام نووسیوە لە دەقی کتێبەکەشدا مەدیانی بە یەکێک لە نەوەی ئیبراهیم و لە ژنەکەی کە ناوی قەتوورە بوو داناوە. پیدایش 2:4 دەڵێت ئیسماعیلیان لە دانیشتوانی مەدیان بوون. لە نووسراوەکانی ئاشوور کە لە سەردەمی تیگلات پلیسەری سێهەمدا نووسراوە بەجێ ماوە، ناوی ویلایەتی پارثوای شاری زاگروتی مادە گەورە و گەورە و بەهێزەکان و سەرزەمینی نیشائیەکانیش بەرچاو دەکەون. لە 846 تا 728 پێش زایین پاشایەکی دیکەی ئاشوور شەمش ئادادیش ناوی مادی بردووە. 824 813 پێش زایین، لێرەدا زاگروتیەکانی بە مادی گەورە و بەهێز ناودەبات و سەرداری میتانی لە لە کوتایەکی ناوخۆدا پاشای ماننائی کە ئازای کوشت لە دانیشتوانی زاگروتی بوو. ئەوانە لەگەڵ مانائیەکاندا یەک نەتەوە بوون کە کوتاکەی ناوخۆیان بەڕێوەبرد گەلێک پێدەچێت زاگروتیەکان کۆنترین هۆزی زاگرۆس بوون. ناوی زاگرۆسی زاگروتیان لە یەکتر وەرگرتبێت. هەندێک لە مێژوونووسەکان ئەم هۆزەیان بە ساکارتی خوێندۆتەوە و بە کورتەکانیان زانیون. کە لە دەوروبەری هەولێر، کەرکووک نیشتەجێ بووبن. لە سەرەوە وتمان لە ناوەڕاستی هەزارەی دووهەمی پێش زایین، دەوڵەتی میتان لەو شێوەدا لەوە دەچێت مەید بێت لە ناوچەکانی ژوورووی دیجلە و فوراتدا دە باکووری جزیرەدا دەرکەوتوون و بە بەرەی سوبار و گۆتی کۆسەکان ناسرابوون. مێژووی، مەشیرالدەولە، دەنووسێت، لە سەدەی هەشتەمی پێش زاییندا میداس ناوێک لە لیدیا فەرمانڕەوا بوو. لە مێژوودا بە میتانی و موشکیش ناویان براوە. لە دەوروبەری 770 ی پێش زایین ئەم پاشایە لەگەڵ سەرۆکەکان پاشای ئاراراتدا یەکیان گرت و جەنگیان لەگەڵ سارگۆنی دووهەمی پاشای ئاشوور بەرپا کرد. سنووری لیدیەکانیان گەیاندە دەریای ڕەش، مەڕمەڕ، دەریای سپی لە خۆرهەڵاتیشەوە گەیشتبوونە قزل ئیرماق. هەندێک لەو باوەڕەدان کە وڵاتی ئورارتو یان وان لەم لەشکرکێشیەدا بە بەشێکی لەشکری ماد بوون. لێرەدا سەرەڕای ئەوەش کە یەکێتی موشەکیەکان و میتانیەکان دەردەکەوێت، دەسەڵاتی ئەم هۆزە بەسەر دەسەڵاتدارانی لیدیا و دۆستی ئارارات و میتانیان و ئارارات ماد نیشان دەدات. ئەوەی کە نووسراوە لەم لەشکرکێشیەدا دەوڵەتی وان بەشێک بووە لە ماد و لەو سەردەمەدا هێشتا دەوڵەتی ماد و هێز و دەسەڵاتەکەی پەیدا نەبوو، مانائیەکان بوون کە پاشاکانیان لەگەڵ پاشاکانی ئاراراتدا لە یەک بەرەباب و تیگلات پلیسەری سێهەم لە بارەی بوونی تیرە و بەرەبابەکانی مادەوە لەو ناوچەی لە ناوچەی سوریەدا دواوە. ئەمانە لە بەرەبابەکانی میتانیەکان بوون کە پاشای ئاشوور بە مادی زانیون و ئەمەش ئەوە ئەوەمان بۆ دەردەخات کە لە نێوان مید و میتاندا جیاوازی جیاوازی ڕەگەزایەتی نەبووە، دەشگونجێت زاراوەی ماد یان مید لە میتانەوە هاتبێت و وەرگیرابێت. ئاسار هادونی پاشای ئاشوور لە نووسراوێکی خۆیدا فراوارتیس نازناوی خشەتریتە بە زمانی خۆیان بە کشتاریتی خوێندۆتەوە و بە سەرۆکی شاری کارکاشی نیشان داوە، زاناکان شاری کارکاشیان بە شارێکی ویلایەتی کوسی لە ناوەندی زاگرۆس داناوە. لەم نووسراوەدا دەردەکەوێت کە کشتاریتی لەگەڵ ئەندامانی نەتەوەکەی خۆیا یانی مادەکان پەلاماری شارەکانی ئاشووری داوە، چونکە سەرۆکی شاری کارکاشی بووە، دیارە دەست و پێوەندەکانیشی لە لەشکری لە کۆسیەکان بوون، لە لەشکرەکەشی لە کۆسیەکان بوون کە پێیان دەوترا ماد. هەموو ئەم بەڵگانە ئەوە نیشان دەدەن کە مادەکان لە کۆسیەکانن، کۆسیەکانیش لە گۆتیەکانن و یەک نەتەوەن. لە دواییدا بە هەموویان دەگوترا کورد. مادەکان بە دوو ناوچەیش دابەش بوون. یەک. مادی بچووک کە ئازەربایجانی ئێستایە، ئەسترابۆن لە کتێبی یازدەی لە بەشی سێزدەدا دەنووسێت، مادی ئاتروپاتین تاکو سەردەمی هێرشی مەکدۆنی بەشێک بوون لە مادی گەورە، ئاترۆپاتیس. ئاترۆپاتیسی والی نەیهێشت ئەم ناوچەیە بکەوێتە ژێر دەسەڵاتی مەکدۆنیەکانەوە، لە بەرامبەر ئەم کارەیا ناوی پاشایەتی لێنرا و بەم هۆیەوە ناوچەی دەوڵەتەکەی ناونرا ئاتروپاتگان، بە تێپەڕبوونی ڕۆژگار بوو بە ئازربایجان. دوو، مادی گەورە، بریتییە لە ناوچە کوردنشینیەکانی ئەمڕۆکە، کە بریتی بوون لە ئاراک، ئەسفەهان، ڕەی و خۆراسان و مازەندەران و خوزستان و لوڕستان. یەک. بوزەکان، دوو. پارتەکان، سێ. ئەسترۆخانەکان، چوار. ئاریزانتەکان، پێنج. بودینەکان، شەش. ماژ. هەرۆدۆت ناوی شەش تیرەی مادی بەم شێوەیە باس دەکات. بەپێی هەندێ مێژووی دێرین، بوزەکان لە عێراق و پارتاکنەکان لە شاری ڕەی و کەناری دەریای خەزەر، ئەسترۆخانەکان لە مەرو و خوارزم و ئارتیزانتەکان لە ئازەربایجان و ئاوەڕۆگەی ڕووباری ئاراس و بۆدینەکان چوون بۆ هیندستان و ماژەکانیش پێیان دەوترا مەع، مەوغ، مەوغ ماکوش لە کوردستانی ئێستادا نیشتەجێ بوون. هەرۆدۆت لە باسی لەشکرکەشەکانی داریوشدا بۆ سەر وڵاتی سەکاکان لەگەڵ تیرەی بودینەکاندا لە ناو سەکاکاندا بوون ئاماژەیان بۆ دەکات. لەلایەکی دیکەشەوە دەڵێت بودینەکان چوون بۆ هیندستان. لە باسی گۆتیەکاندا نووسراوە ناوی بنەماڵەی بودا گوتم بووە. نووسراوێکی ئاسۆکان پاشای هیند کە لە نێوان ساڵەکانی 360 تا 223 پێش زاین فەرمانڕەوا بووە و دۆزراوەتەوە کە کۆچی کە کۆچی دوایی بودای لە ساڵی 480 پێش زاین نیشان دەدات و بەم پێیە حەزرەتی بودا لە دوای فەرمانڕەوایی مادەکان بووە بە پێغەمبەر، دوور نییە بودینەکان ماد بووبن و بەرەو هیندستان ڕۆشتبن. مادەکانیشیان بە نەوەی گۆتیەکان زانیوە، لەوانەیە بودینەکان بە چەند دەستەیەک دابەش بووبن، دەستەیەکیشیان بۆ هیندستان و دەستەیەکی دیکەشیان بۆ ناو سەکاکانی تورکیا ڕۆیشتبوون. دەستەیەکی دیکەشیان بۆ ناو سەکاکانی تورکیا ڕۆشتوون. بۆ نموونە درۆپیکەکان لە هۆزی سەکاکان بوون و لە نزیکی دەریاچەی ئۆراڵ دەژیان و هەرۆدۆت بە تیرەیەکی فارسی کۆچەر دایناون و وا دەردەکەوێ کە ئەم هۆزەش بوون بە دوو بەشەوە. دائاین، دائینەکانیش هەر بەم شێوەیە. کەنتزیاسی مێژوونووسی یۆنانی ماوەیەک لە دەرباری ئاردەشێری دووهەمی هەخامەنشیەکاندا پزیشک بوو، ناوی پاشاکانی مادی بەم شێوەیەی خوارەوە تۆمار کردووە. ئارپاکیس 28 ساڵ پاشایەتی کردووە. مانداکیس 50 ساڵ پاشایەتی کردووە. سوسار مس 30 ساڵ پاشایەتی کردووە. ئارتیاس 50 ساڵ پاشایەتی کردووە. ئەربیانس 22 ساڵ پاشایەتی کردووە. ئارسیوس 40 ساڵ پاشایەتی کردووە. ئارتەنس 22 ساڵ پاشایەتی کردووە. ئارتی بارنس 14 ساڵ پاشایەتی کردووە. ئاستیبراس 40 ساڵ پاشایەتی کردووە. ئەسپنداس 35 ساڵ پاشایەتی کردووە. ئاستیاگس 35 ساڵ پاشایەتی کردووە. کنتزیاس دەڵێت ناوی ئاخرین پاشای ماد ئەسپرێس ئەسپریس و نازناوی ئاستیاگس بووە، بەڵام بەپێی نووسینەکانی هەرۆدۆت ژمارەی پاشاکانی ماد چوار پاشا بوون و ناوەکانیان بەم شێوەی خوارەوە، دیوکیس 50 ساڵ پاشایەتی کردووە، ناوی ئەسڵی دیاکۆیە، فراوارتیس 22 ساڵ پاشایەتی کردووە، ناوی ئەسڵی فرەوەرتیشە. سیاکزار 40 ساڵ پاشایەتی کردووە، ناوی ئەسڵی هۆخشتەرە. ئاستیاس 23 ساڵ پاشایەتی کردووە، ناوی ئەسڵی. جیاوازی ژمارەی پاشاکانی ماد لەلایەن هەرۆدۆت و کنتزیاسەوە لەوەوە هاتووە کە کنتزیاس ناوی سەرۆک هۆز و دەسەڵاتدارانی مادەکان، هەروەها دەشگونجێت پاشاکانی ماننائی و ئارارتیەکانیش بەمە بە ناوی پاشاکانی مادەوە تۆمار کردبێت. بۆ نمونە سارگۆنی دووهەم لە لیستەی بازدەرانی خۆیان ناوەکانی ئاریاک، ئارتیک و مانداکسی تۆمار کردووە، لەوە دەچێت ئەمانە لە بنچینەدا ئاریاکیس و ئارتیاس و مانداکسی کنتزیاس بن، کە هەرسێکیان لە یەک کاتدا لە ناوچەکانی خۆیانا فەرمانڕەوا بوون. هەرۆدۆت دەنووسێت مادەکان لە کۆندا بە هەموویان دەوترا ئاریا. ئاریان، بەڵام لە کاتێکدا کە گەیشتنە ئاتن لەلایەن ئاریانەکانەوە ئەم ناوەی ئاریانە گۆڕا بە ماد. لێرەدا دەپرسین جێگەی سەرسوڕمانە کە نەتەوەیەکی گەورە بەو هەموو گەورەی و شکۆداریەوە چۆن وای لێهات؟ بە یەکجارەکی لە شانۆی مێژوودا بزر بووە، بەو ئەندازەیە ناوەکەشی فەرامۆش کراوە لە شانامەشدا ناوی ئەم نەتەوەیە نەبراوە. ئیمڕۆکەش تەنانەت یەک بەرەبابی نادۆزرێتەوە کە بە ناوی مادەوە ناوببرێت و ناسراو بێت. لە کاتێکدا نەتەوە هاوسێکانی ماد وەکو ئاشوری و کلدانی و ئەرمەنی و فارسی و زۆر و کەم ناویان هەیە و هەن بە ناوە کۆنەکانی خۆیانەوە ناو دەبرێن، لەگەڵ ئەوەشدا کە ئاشوری و کلدانی لە پێش مادەکانەوە لەسەر شانۆی ڕامیاری دەرکران. دووبارە چۆن بوو کە لە تەواوی نیشتیمانی ماددا بە تایبەتی لە ناوەندی مادستاندا نەتەوەی کورد پەیدا بوو؟ ناوی ماد لە بۆتەی خۆیدا توایەوە بەبێ ئەوەی کە مادستانی پێی وترابێت کوردستان، وڵاتی ماد لە دوای بزربوونی ناوی ماد لە سەردەمی ساسانیەکاندا مای بوو، لە دوای بڵاوبوونەوەی ئیسلامەتی پێیان دەوت ماه، لە دوایشدا ناونرا کوردستان. لە سەرەوە ڕوونمان کردەوە کە بۆ یەکەم جار زاراوەی کاردا لە دەوروبەری جودی پەیدا بوو بە نەژادی گۆتی جۆتی ناسراوە. لە ساڵەکانی 1098 1068 پێش زایین تیگلات پلیسەری ئاشووری ناوی تیرەی کورتیەی لە چاکانی ئازو حازوی ساسوانی ئەمڕۆکە بردووە. هەروەها قڕاڵی توکولتی ئینورتاش زاراوەی گۆتی بە کورتی خوێندۆتەوە. کاردەکان جەنگیان لەگەڵ گەزنەفۆن کردووە. لە جەنگی ئەسکەندەر و داریوشدا بەشداریان کردووە. هەمووشیان لە ناوچەکانی ژوورووی دیجلە و فوڕاتدا نیشتەجێ ببوون. دەوڵەتەکانی نایری و موشکی و خالیدی و میتانی و هانی گالیبارت و یان پێکهێنابوو. لە دوایشدا مێژوونووسە یۆنانییەکان زاراوەی کورتییان لە نێوان ناوچە جۆربەجۆرەکانی ئێراندا باس کردووە و بەکاریان هێناوە، لە فارسدا مادی گەورەیان بە ئازەربایجان، کەنارەکانی باشووری دەریای خەزەر و ئەرمەنستان نیشان داوە. ئەسترابۆن دەڵێت پیاوانی ئەمردەکانی فارس ئەو تیرانەی کە لە ئەرمەنستاندا نیشتەجێ بوون و تاوەکو ئەمڕۆکەش هەر ئەم ناوەیان پاراستووە. هەر هەموویان لەگەڵ چیانشینەکانی ئاترۆپاتێن لە یەک نەژاد بوون. دووبارە ناوبراو شوێنی کۆرتیەکان بە بەشێکی وڵاتی پانوپۆری ماد نیشان دەدات. لە شوێنێکی دیکەشدا دەڵێت ناوچەی باکووری ئاترۆپاتی کوێستانێکی سارد و سەختە. لەو شوێنەدا بێجگە لە تیرە کوێستانیەکان کەسێکی دیکەی لێ نییە. کادۆسیەکان، ئەمردەکان، تاپوورەکان و کۆرتیەکان. ئەم هەموو تیرانە بە ڕێگری و چەتەیەوە خەریکن. لە دانیشتوانی بوومی و کۆچەری پێکهاتوون کە بە ئارەزووی خۆیان هاتوونەتە ئەم شوێنە. ئەم تیرانەی ناومان بردن لە ناو هەموو چیاکانی زاگرۆس و نیفاتسدا پەرش و بڵاو بوونەتەوە. نیفاتس بە باکووری جەزیرە دەڵێن. مامۆستا ڕەشید یاسمی دەنووسێت سەلمێنراوە کە هەم لە ڕووی شوێن و جێوە هەم لە ڕووی زمان و ڕووداوە مێژوویەکانەوە کورد بەشێکە لە ماد و هیچ بەڵگەیەکی بەهێز بۆ جیاکردنەوەی کورد و ماد لە یەکتری لەبەردەستدا نییە. تاریخ قەدیم ئیران دەنووسێت ماد بریتییە لە هۆزەکانی کورد، دیالمەش هەر لەوانە. پرۆفیسۆر سایس لە ئەنجامی توێژینەوە و بەدواداچوونەکانیا دەڵێت، مادەکان ئەژدادی هۆز و بەرەبابەکانی کوردن، نیشتیمانەکەشیان لە باکووری سووریەوە تا دەریای خەزەر درێژ دەبۆوە. لە سەردەمی هاخامەنشیەکاندا ئەم نەتەوەیە هێشتا بە هەر بە ماد ناو دەبران. لە دوای ئەسکەندەر هەندێ جار لە باتی مادەکان لە مادستاندا لە بارەی چالاکیەکانی کۆرتیەکانەوە دواون. لە کتێبی ئەدیبات مەزد یەسنا پشتەها لە بەرگی دووهەمدا هاتووە، زاراوەی ماد لە کتێبی پەهلەوی ئاردەشێری بابەکاندا ئەم زاراوەی بە هەمان شێوەی دێرینی هەخامەنشی بە مادیک ماد نووسراوە. لە کتێبی ناوبراودا چەند جار لەبارەی پاشایەتی کورد مادیک نووسراوە. نەیارێکی ئاردەشێری بابەکان بووە لە سەرەتاوە ئاردەشێری شکاندووە و هەڵهاتووە لە دوای ماوەیەک دووبارە ئاردەشێر لەشکری پێکەوە ناوە و بە 4000 چەکدارەوە لە ناکاو لە شەوێکدا بە هەزاران کەسی لە کوردەکان کوشت و کۆمەڵێکیشی لێ بریندار کردن و بەدیلی گرت. پاشا کوردەکە و کوڕەکانی و براکانی، دەست و پێوەندەکانیشی لەگەڵ خزم و کەسەکانیا و تاڵانێکی زۆردا گرت و ڕەوانەی ناوچەی فارسی کردن. زاراوەی مادیکی پەهلەوی لە زمانی عەرەبیدا بووە بە ماهی، لە کتێبی جوگرافیا ناسەکانی ئێرانی و عەڕەبی لە سەدەکانی ناوەڕاستدا بە زۆری بە ناوی ماه بەرچاومان دەکەوێت. بەڵام لە فراوانی ئەم ناوچەیە کەم کراوەتەوە و بە بەشێکی ناوچەی خۆرئاوای ئێرانیان دەوت. ویسی کچی قاڕوون شا و شاژنی شەهر خوشکی ویرو ژنی شا موئەبەد دۆست و خۆشەویستی ڕامینی برای موئەبەد پاشای وڵاتی ماه بوو قاڕوون لە وڵاتی ماد پاشایەتی دەکرد. ناوبردنی پاشای کورد بە مادیک لە لایەنی ئاردەشێری بابەکەوە و هیچ گومانێک لە مەسەلەی ماد و کورددا ناهێڵێتەوە. دەگونجێت ماد ناوی بنەماڵەی پاشایانی وەکو هاخامەنشی و ساسانی و ئەشکانی و زاراوەی کوردیش ناوێکی ئەسڵی گەورەترین بەشی نەتەوە بووبێت. ویکتۆر لانکلو نووسینەکانی مێژوونووسانی ئەرمەنی کۆکردۆتەوە و دەڵێت مادی بە زمانی ئەرمەنی ماری پێ دەڵێن و پاشماوەکانی ئەژدەهاکی ئاخرین پاشای ماد بە زمانی ئەرمەنی ویشتا بازونکی پێ دەڵێن. کە مانای ئەژدەها زادەکان دەگەێنێت، مارەکانی ئەرمەنستان هەمان هۆزی مەرد، مەردی، مەردەکانی، ئەسترابوونە کە لە هەموو شوێنێکدا لەگەڵ کۆرتیەکاندا ناوی بردوون. بە یەک نەژادی داناون چونکە مادەکانیش لەگەڵ ئەو تیرانە هاونەژاد و هاوزمان بوون و مارەکانیشیان هەر بە ماد خوێندۆتەوە و یان مادەکان ئەو تیرانەیان پێکدەهێنا. یولیپ مێژوونووسی یۆنانی نزیکەی 200 ساڵ پێش زایین ناوی کورتی لە دوای توکول و توکولوتی ئینورتای پاشای ئاشوورەوە بردووە ناوبراوە ناوبراو لە کتێبەکەی خۆی دەنووسێت. مولونی والی ماد لە دژی ئانتیوکۆسی پاشا شۆڕشی بەرپا کرد. ویلایەتی بابلی داگیر کرد و سەربەخۆیی خۆی ڕاگەیاند. سەردارەکانی ئانتیوکوسی شکاندبوو کاتێک هەواڵی گەیشتنی پاشای بە کەنارەکانی فورات 20 لە ترسی ئەوەی نەوەکو ڕێگای مادی لێ بگرێت پردێکی لەسەر ڕووباری دیجلە دروست کرد. مولون لە دانیشتوانی بابلی و خوزە کە تازە هاتبوون هێنابوونیە ژێر ڕکێفی خۆیەوە دڵنیا نەبوو تەنها پشتی بە هۆزی کورتی دەبەست کە لە بەردەقانی هاوێشتندا چاڵاک بوون و گێزنەفون گێزنەفۆنیش کوردەکانی بە بەردەقانی هاوێژی چاڵاک ناو دەبات و مولون سێ نەتەوە لە ژێر فەرمانیا بوون کە بریتی بوون لە بابلی، مادی، خوزستانی بە پێی وتەکانی پولین مولون لە دانیشتوانی بابل و خوزستان دڵنیا نەبوو تەنها پشتی بە هۆزی کورتی بەستبوو لێرەدا پلیپ لەباتی ماد کورتی بەکارهێناوە. کورتیەکانیش نەک بە تەنها تیرەیەک بەڵکو بە یەک نەتەوەی داناوە دەردەکەوێت کە زاراوەی ماد لە دوای ئاوابوونی ڕۆژگاری دەسەڵاتداری مادەکان ناوی جوگرافیایی ناوچەیەک بووبێت کە بەپێی تێپەڕبوونی ڕۆژگار بووە بە ماد ماه سەرەڕای ئەمەش پێویستە لە دەوروبەر و لایەنەکانی دیکەی ئەم مەسەلەیە بکۆڵینەوە لەو ناوچەیەدا کە ناوی کاردۆ و کە ناوی کاردۆ و کورگیەمان باس کرد و لە پێشەوە کۆرتیەکان و لە دواییدا تیرەکانی گۆتی و سۆباری و موشەکی و نایری و میتانی و خالیدی، خالیدیەکان خاوەنی دەسەڵات بوون گەلێک بەسام و بەرجەستە بوون. تەواوی کوردستانی باکوریان لە ژێردەستا بوو. دەوڵەتی میتانی و ماد لە ناو هۆزی کۆسیەکاندا دروست بوون و ڕسکان. تابلۆیەکی سەردەمی دەوڵەتی لۆگاڵ، ئاندرەموندو کە پەیوەندی بە 1000 ساڵ پێش زایین هەیە دۆزراوەتەوە سۆباریەکانی بە سوبێر ناوبردووە ئاسوریەکانیش بە سوبارۆ ناویان بردوون سنوورەکانیشی لە باکووری عیلامەوە تا چیای ئامانوس کە لە ئاتەندایە درێژ بووەوە ئەم ناوچەیە بە درێژایی چەندین سەدە گۆتیەکان تیایا فەرمانڕەوا بوون. هەر لەبەر ئەمەشە کە هەندێک لە کارناسان و زاراوەی سۆباری یان بە ناوی جوگرافیای ناوچەکەیان زانیوە. دانیشتوانی ناوچەکەش گۆتیەکان بوون و پرۆفیسۆر سپایزەر لە کتێبی هۆزەکانی میزۆپۆتامیادا بە بەڵگە سەلماندوویەتی. کە نەتەوەی کورد لە نەژادی گۆتیەکانە و نیشتیمانی دەوڵەتی میتانی ناوچەکانی باکووری دیجلە و فورات بوو کە میتانیەکان لە پێش ڕێکخستنی دەوڵەتەکەیانە لە دوای لەناوچوونیشیان هۆزەکانی کاردۆ و کورتیە و هاونەژادەکانی دیکەشیان لەوێدا نیشتەجێ بوون. هەرچەندە هێرۆدۆت سیرتیەکان لەگەڵ کۆرتیەکاندا یەکن بە یەک لە هۆزەکانی فارسی دانا و لە کاتێکدا کە شوێنی دانیشتنی ئەم کۆرتیانە خۆرهەڵاتی ئێران بوو، گەلێکیش لە پارسەکانەوە دوور بوون و بە پێچەوانەوە لە ناو هۆزی فەرمانڕەوایی مادەکاندا بوون، ڕاستە کە بەشێکی کۆرتیەکان لە ناو فارسەکاندا بوون. لە هەمان کاتیشدا لە ئەرمەنستان و مازەندەران و ئازەرباینجانیشدا بە ئەندازەیەکی زۆر لەو شوێنانە هەبوون و ناوەندی سەرەکیان مادستان بوو. ئەسترابوون لە کتێبی یازدەی بەشی سێزدەدا دەنووسێت، بە تایبەتی فارسەکان بەشێکی زۆریان لە کەناری دەریای ئەریتەرە، کەنداوی فارس، بوون، تا ئەو کاتەی دەوڵەتی ماد کۆتایی پێنەهاتبوو پەلیان بۆ هیچ ناوچەیەکی دیکە نەدەهاوێشت. لە بناغەدا هەرودوت درۆپیکەکان لە سەکاکانن بە تیرەیەکی فارسی زانیوە و شوێنی نیشتەجێبوونیان لە دەوروبەری دەریای ئۆراڵەوە، هەروەها داین دائینەکانی دووبارە بە تیرەیەکی فارسی داناون، لە بناغەدا ئەوانیش لە سەکاکان بوون. لە باشووری دەریای خەزەردا نیشتەجێ بوون و بۆ بۆدینەکانیشی بە ماد زانیوە، ناوی ئەم تیرەیەش لە کاتی لەشکرکێشیەکانی داریوشدا بۆ سەر تورکیا دووبارە لە ناو سەکاکاندا بەرچاو دەکەوێت. ئایا دەگونجێت کە مادی و کۆسی و میتانی کە ئەژدادی کوردەکانن لە نەوەی تیرەیەکی فارس و لە بناغەشدا لە سەکاکان بووبن؟ لە ڕۆژگاری دێریندا سنووری سەکاکان بە خۆرهەڵاتی تورکستان و مەغۆلستان، باشووری ئەفغانستان و ئێرانی ئەمڕۆکە، خۆرئاوای دەریای مازەنتەران نیشان دراوە. لە ڕاستیدا تاوەکو چیاکانی توڕوس درێژ بووەوە و ئێرانی ئەمڕۆکەش هەم بێجگە لە سۆزەکان، سۆزیەکان و خوزستان، ناوچەی داگیرکراوی ئەم هۆزە بوون و تیرەکانیان بە ناوی خۆیانەوە فەرمانڕەوایان دەکرد. مێژووی ئیران باستان دەنووسێت، بە پێی هەواڵێک لە مێژوونووسانی یۆنان و ڕۆمەوە پێمان گەیشتووە، مادەکان خۆیان بە خزمانی سەرمەتەکان دادەنێن، کە نرکەی هەندێک لە جەنگاوەرانی سەکاکان و ساروماتەکان، مهر ها مرها، مەرد بە مەرد، بووە، ئەمڕۆکەش کوردەکان بە پیاو دەڵێن مەر. دووبارە لە لەشکرکێشی داریوشدا بۆ سەر وڵاتی سەکاکان بۆ سەر تورکیا هەرۆدۆت لەوێدا لەبارەی وڵاتی گۆتیەکانەوە دەدوێت. دەردەکەوێت کە وڵاتی سەکاکان وێڕای وڵاتی ئەسڵی خۆیان بەشێکی تورکیەیان لە ژێر دەستا بووە. گۆتیەکان لەگەڵ زاراوەی گۆتیدا لەیەک دەچن، لە ناو سەکاکاندا بوون و سەرەڕای ئەمەش زمان لە ناسینی نەژاد و نەتەوەکاندا یەکەمین بەڵگە و بناغەی پشت پێ بەستنە، بە مەرجێک کە ڕیشەکانی زمانی دێرینی ئەو نەژاد و نەتەوانە دەست کەوێت. بە پێی بیروڕای دارمستەتەری خۆرهەڵاتناسی فەڕەنسەیی، زمانەکانی کوردی، پشتوئی، ئەفغانی لە ئەنجامی گۆڕانکاریەکانی زمانی مادەوە ڕسکاون. لە ڕاستیدا هەرچەندە لە نێوان زاراوەکانی ماد لە لایەک و تێکەڵاوبوونی گەلێک وشەی سامیەکان و تورانی لە لایەکی دیکەوە و تێپەڕبوونی چەندین سەدە و سەردەمی یەک لە دوای یەک گۆڕانێکی وەها گەورە کە شایانی خۆلێ لادانی نییە دووبارە بە زمانی کوردی نزیکترە. زەردەشت ئەو بلیمەتە گەورەی پێغەمبەری ئاریەکان لە دانیشتوانی ماد و تیرەی ماژ بوو. چینی پێشەوا ئاینیەکانی زەردەشت موغ و ماژیان پێدەوترا. لە ناوی تیرەکەی زەردەشتەوە موگی، موگ، موژە وەرگیراوە. لە کتێبی تەعلیم تەربیت ئیران باستاندا نووسراوە، ماد، ماذ، ماژ، ماغ، ماگوش کە بە عەرەبی پێیان دەڵێن مەجوس، مەجوس یانی زانای هەڵکەوتوو و نائاسایی، زاراوەی ماژیک لە لای ئەوڕوپیەکان یان شتێکی سەرسوڕهێنەر، زاراوەی ماژستا یانی پایەبەرز. دووبارە لە شوێنێکی دیکەشدا دەڵێت لە گاتەکانە کە کۆنترین بەشی ئاوێستایە و وتەی خودی زەردەشتە، واژەی ماگا بە مانای گەورە بەکارهاتووە. لە هیچ شوێنێکی ئاوێستادا بە شێوەیەکی ڕاستەوخۆ ئاماژەیەک بۆ زنجیرەی مۆغەکان نەکراوە، بەڵام بە شێوەیەکی گشتی بە گۆڕینی سەرزارەکی زاراوەکانی مەژ، ماژ، ماد، ماڤ، مەک داتاشراوە و ناوەڕۆکەکانیان لە ڕووی ئەستێرەناسی و غەیبگۆیی و کەهەنەوەیە هەتا دوایی لێرەدا ماگا بە مانای گەورە بەکارهاتووە لە دواییشدا زاراوەی. مازاو لە زمانی کوردی دیالێکتی کرمانجی ئەمڕۆکە بووە بە مازن، مەزن. ئەویش مانای گەورە دەگەیەنێت و ناوی ئەسڵی زەردەشت هەرچی بووبێت ئەوان بە زەرتوش، ڕاسپیتمە، ئەیان خوێندەوە، یانی زەردەشتی سپی نەژاد، ئەم زاراوانە کە زمانی نەتەوەکەی زەردەشت یانی زمانی مادەکانن لەگەڵ کوردی ئەمڕۆکەدا جیاوازیان نییە. زەرتوش ڕاسپی تەمە بە زمانی کوردی یان تیشکی زێڕینی هەتاو خۆر، زاراوەی سەفپەد مانای بەش، دەستە، پۆل، کۆمەڵێک دەگەیەنێت. مادی کوردی فارسی. زەر، زەر، زەرد گەلانی. تش، تیش، تیژ، شەید، شەعاع. ڕا، ڕا، ڕۆ، ئەفتاب. سپی، سپی، سەفید. تمە، تم، تیپ. دەستە، تیم. ئەگەر وای دابنێین خواپەرستی زەردەشتەکان لە دەرەوەی پەرستگاکانیان بریتی بێت لە ڕووکردنە ڕۆژ، دەتوانین بڵێین هەر بەم هۆیەوە بووە کە نازناوی پێغەمبەرەکەیان ناوناوە زەرتوشرا. دەردەکەوێت ئەم زاراوانە ناو نەبوون و نازناو بوون. کتێبی سیرت مەدەن تەربیت و دار ئیران باستان لەم بارەوە دەڵێت، لە سەردەمی ئاوێستاییدا بە سەرۆکی ڕۆحانییەکان دەوت زەرتشترمە، مافی بوون بە سەرۆکی ڕۆحانی بە ئێرث بۆ ماوە بووە. کوردە ئێزدییەکانی ئەمڕۆش ئەم نەریتە پەیڕەو دەکەن، پلە و پایەی پێشەوای ئایینی بە ئێرث بۆیان دەگەڕێتەوە و دەیپارێزن. موبدانی، موبدی گەورە ناونیشانی زەرتەشتەرمەی هەبوو، لە شاری ڕەی دادەنیشت و داریوش لە نووسراوەکەی بێستوندا شاری ڕەی بە شاری ڕەگا بە شارێکی مادی داناوە. ئەبو ڕێحانی بێرۆنی ناونیشانی مەسمەغان، مەزمەغان، بە موریدەکان داوە و مەس مزی پەهلەوی لە فارسیدا مەیە، مزمەغان یانی گەورەی موغەکان. زەردەشتەکان لەو باوەڕەدان مەهاباد زەردەشتی یەکەم بوو، هوشەنگ کە ئاگری دۆزیەوە زەردەشتی دووهەم بوو، زەردەشتی دواییش کە زەردەشتی سێهەمە ناوی ئیبڕاهیمە. دایەرتولمەعارفی یەهودی لە دایکبوونی ئیبڕاهیم دروودی خوای لێ بێ بە 1100 ساڵ تا 2000 ساڵ پێش زایین تۆمار کردووە. پرسەک لە بەرگی یەکەمی کتێبەکەیدا ساڵی لەدایکبوونی زەردەشتی بە ساڵی 599 ی پێش زایین ڕاگەیاندووە، پێغەمبەرەکەیشی بە ساڵی 559 ی پێش زایین دەستنیشان دەکات و هەندێک لە کارناسانیش لایەنگری دەکەن دەرکەوتنی زەردەشت بە سەدەی پێنجەمی پێش زایین دادەنێن کە لەگەڵ ڕاستیدا ناڕێکە. ئەفلاتون فەیلەسوفی بەناوبانگ لە 429، 347 ی پێش زایین ژیاوە. زەردەشتی بە دامەزرێنەری ئایینی مەغ، موغ، زانیوە. لێرەدا لە دەقە فارسیەکەی کتێبەکەیدا هەڵەی تێکەوتووە و مانای تەواو نادات بەدەستەوە، ئێمەیش لەبەر دڵنیابوونی خوێنەران لە پەراوێزەکەدا دەقی فارسیەکەی دەنووسینەوە. کفالیۆن لە کینتزیاسی پزیشکی ئاردەشێری دووهەمی هاخامەنشیەکانەوە کە لە 404، 361 ی پێش زایین لە دەرباری پاشای ناوبراو بە لە دەرباری پاشای ناوبراودا ژیانی بەسەر بردووە دەگەڕێ دەیگێڕێتەوە دەڵێت زەردەشت هاوچەرخی پاشای ئاشوور نینۆسی سەمیراسی ژنی پاشا بوو. لە داستانێکی لەشکرکێشی ئەم پاشای ئاشوورەدا لە دژی پاشای خۆرئاوادا کە ناوی زەردەشت بووە دەدوێت، چونکە موبیدانی موبیدی گەورە نازناوی زەرتشترمە زەرتشترمەی هەبوو، دەگونجێت ئەم پاشا خۆرئاوایە زەردەشت نەبووبێت و بەڵکو. موبیدی موبیدانی گەورە بێت. لە نووسراوێکی ئاسووریدا کە لە سەدەی هەشتەمی پێش زاینەوە نووسراوە بەجێماوە، ناوی کەسێکی مادی دەبات کە مەزدەکی ناو بووە، لەم نووسراوەوە دەردەکەوێت کە لە سەدەی هەشتەمی پێش زاینیدا ئایینی مەزدا پەرستی لە ناو مادەکاندا برەوی هەبووە. بەڕێز پورداود لەم بارەیەدا کە ناوی پاشاکانی ناو ئاوێستا وەکوو کەیقوباد و کەیخوسرەو و لەهراسب و گشتاسب هیچ پەیوەندیەکان بە دیاکۆ و کۆرشەوە نیە. بەپێی نوسراوەکانی ئاوێستا زەردەشت لە سەردەمی گۆشتاسبدا پێغەمبەریەکەی خۆی ڕاگەیاندووە. گۆشتاسب باوکی داریوش بوو لە دوای فەرمانڕەوایی مادەکان بوو بە سەرۆک. ئەگەر زەردەشت لە سەردەمی هەخامەنشیەکاندا بوایە و لە ژیاندا بوایە هیچ گومانی تێدا نیە. لە ئاوێستادا لەبارەی دەسەڵات و ناوی پاشاکانی ماد و هەخامەنشیەکانەوە دەدوا، کەچی بە هیچ شێوەیەک لەبارەیانەوە نادوێت. تیگلات پلیسەری پاشای ئاشوور لە پێش سەردەمی مادەکانەوە و فەرمانڕەوا بوو، لە نووسراوێکدا باسی ویشتاسب و گوشتاسب دەکات کە سەرۆکی هۆزی کەمرخ یا کۆبەک بوو، لەبەر ئەمە سەرۆک و پاشاکانی پێش ئەوانیش هەر بە هەمان ناو بەناوبانگ بوون. قەڵایەکی کۆن لە کوردستانی تورکێدا هەیە کە ناوی قەڵای کەماخە. لەبەر ئەمە دەبێت بڵێین لە پێش مادەکانەوە زەردەشت بووە بە پێغەمبەر و کۆچی دواییشی کردووە. هەمەدان پایتەختی مادەکان بوو، تگلات پلیسەری یەکەم 1100 ی پێش زایین ناوی ئەم شارەی بە ئەمدانە بردووە. دووبارە لە ئاوێستادا ناوی ئەم شارە نییە. لە بەشی زەمیا زەمیاد پەشتی ئاوێستادا لە بڕگەی نۆدا لە پێشەوە بە هەئوسرەوە کەیخوسرەو لە دواییشدا دروود بۆ دەریاچەی هەئسرو ڕەوانە کراوە. لە بەشی 22 ی بندهش بڕگەی هەشت دا هاتووە، دەریاچەی هەئسرو لە 50 فرسەنگی دەریای دەریاچەی چچستی ڕەزائیەدایە. وست، وای بۆ دەچێت کە ئەم دەریاچەیە دەریاچەی وان یان سوان بێت. کەیخوسرەو لە کەناری ئەم دەریاچەیەدا سەد ئەسپ و هەزار گاجووت و 10,000 مەڕی بۆ فریشتەی ئاو واتە ناهید کرد بە قوربانی لە پاداشتدا داوای چەند نیازێکی لێ خواست. وا دەردەکەوێت ناوەندی هوئسرەوەی زەردەشت لە نزیک دەریاچەکانی ڕەزائیە و وان دا بووبێت و هیچ پەیوەندێکی بە کەیخوسرەو و هەخامەنشیەکانەوە نەبێت و لە ڕاستیدا زۆربەی زاناکانی خۆرهەڵاتناس و مێژوونووسان لەو باوەڕەدان زەردەشت لە نێوان ساڵانی 800 تا 1200 ی پێش زایین لەدایک بووە. لە کتێبی ئەدیبات مەزدیەسنا پشتەهادا نووسراوە لەو سەردەمەدا کە ئاوێستای تیا نووسراوەتەوە هێشتا دانیشتوانی ئێران بە ئاریا ناویان دەبرا. دراوی ئاسایی پەیدا نەبوو، مامەڵە بە گۆڕینەوە بوو سەردەمی برنج بە کوردی برنجۆک بوو واتە ئاسن لە ئارادا نەبوو ئەگەر بە تەنها ناوی تەمورث لە ئاوێستادایە و ئەزینەونت بە مانای چەکدار هاتووە و ڕەچاوکەین کوردەکانی ئەمڕۆکەش بە ئاهن دەڵێن ئاسین. هەسین. لەگەڵ زاراوەی ئەزن دا بەراوردیان بکەین دەگونجێت بڵێین ئاسن یان ناسیوە. شتێک کە شایستەی سەرنجدان و لێتوێژینەوە بێت ئەوەیە کە لە دەوڵەتەکانی ئاشوور و کلدە و سۆمەر و گۆتی و کۆسی و خالیدی و نایری و سوباری هەتا دوایی ناوی کەسیان نەهێناوە و تەنها کیومەرث بە گیومەرت خوێندۆتەوە. لە کتێبەکەی خۆیانا گۆتمە، گیۆتم، گیۆشیان ناو بردووە و دەبێت ئەم ناوانە بە گۆتی و کۆسی بزانین، دیسان ناوی یەکێک لە یاران و هاوسەفەر و بنەماڵەی خۆی مەدیو مانگیه سپیتیمی بردووە، لە دواییدا مدیو مانگیه بووە بە میدیوماه، دەتوانین بڵێین مەبەستیان لە زاراوەی میدیوش هەر ماد بووە، لە سەردەمی ساسانیەکاندا لە باتی زاراوەی ماد، ماهیان بەکارهێناوە. لە ڕاستیشدا ماگیها مانای مانگ دەگەیەنێت کە ئەمڕۆکەش کورد بە ماه دەڵێن مانگ. لە ئاوێستادا ئاماژە بۆ شارێک بە ناوی بوری کراوە، لەوانەیە بەهۆی نزیکی ناوی شارەکەوە لە ناوی شاری بابلەوە هەر بابل بوێت. بەپێی ئەم ناوانە ئەم پاشایانەی لە ئاوێستادا ناویان براوە دەگونجێت لە پێش مادەکانەوە بووبن. شانۆی دەسەڵات و چالاکییەکانیان لە باکووری خۆرئاوای ئێران و لە دەوروبەری ڕەزائیەی زادەگان زەردەشتا بووبێت. لە ئاوێستادا دیوی لەناوبەر و لەبیر بردنەوەی ئایینی یەکتاپەرستی زەردەشتەکان، مەرشتە ئۆنی، ناوە کە کوردەکان بە پێشەوا ئایینەکانی ئاسووریان دەوت مەر شەمعوون، لەوانەیە مەرشەئۆن بووبێت، پێویستە بڵێین ئاسووریەکان کە هاوسنووری هۆزە زەردەشتەکان بووبن، بانگەوازە ئایینیەکانی ئەم پێغەمبەرەیان پەسند نەکردووە و گەورەترین پێشەوای ئایینیان، مرشەئۆن، یان پێدەوت، لە دواییشدا ئەم نازناوە خۆی سەپاند بە گشتی بەکاریان دەهێنا. دەستەیەک دەڵێن زەردەشت خەڵکی خۆرهەڵات بووە، لە هەمان کاتیشدا یەسنای 46 بڕگەی یەکەم دووهەم دەڵێت، بۆ کام خاک هەڵێم بۆ کوێ بڕۆم؟ داوای پەنا لە کێ بکەم؟ پێشەواکان و پیاو ماقوڵان لێم دوور دەکەونەوە، لە جوتیارەکانیشەوە دڵخۆش نیم، نە لە فەرمانڕەواکانی شاریش کە لایەنگری درۆن. چۆن دەتوانم تۆ خۆشەویست بکەم ئەی مەزدا؟ من دەزانم بۆچی هیچ کارێکم لەبەر ناڕوات لەبەر ئەوەیە گەلە و ڕەوگم کەمە کرێکارەکانیشم زۆر نین. زەردەشت بەهۆی سەرنەکەوتنی پەیامەکەی لە نیشتیمانەکەی خۆیدا و هەروەها لەوانەشە بەهۆی گەڕانی دوژمنەکانیەوە کە بەدوایا دەگەڕان، بەپێی وتەکانی بارتلومە لەگەڵ چەند کەسێکی هاوڕێی بە هەر هۆیەوە بووە چاوی لە ڕێگەی ئاسایی و قەرەباڵغی پۆشیوە. لە لاڕێ و کوێرە ڕێوە خۆی گەیاندووەتە بارەگای پاشای خۆرهەڵاتی ئێران کە گشتاسبی ناو بوو، لە بەشی گاتەکاندا ئەم ناوە بە ویشتاسب نووسراوە. گات لە زمانی کوردی کرمانجیدا بە گاس، گاز، مانای بانگکردن دەگەیەنێت و لە زمانی پەهلەویشدا هەر گاسە، لە زمانی سانسکریتیشدا گاتایە، ئەمڕۆکە لە زاراوەی کوردەکانی باشووردا کات بە مانای زەمان وەقت بەکار دێنن، هەم ئەثناش بەکار دەهێنن. بەڕێز پوورداود لە کتێبی ئەدیبات، مەزد یەسنا پیشتهادا دەنووسێت ئەمڕۆکە هیچ گومانێک لەوەدا نییە کە زمانی ئاوێستا، پەیوەندیی بە خۆرئاوای ئێرانەوە هەیە نەک بە خۆرهەڵاتی ئێران و باشووری خۆرهەڵاتی ئێرانەوە. حەزرەتی زەردەشت ئەم پێغەمبەری ئاریایە کە لە ناو کوڕانی کورددا هەڵکەوتووە و ڕاپەڕیوە لەم ڕۆژگارەدا تورانیەکان کە ئەوانیش ئاریائی بوون هێرشیان بۆ سەر ئاگرگای شاری بەڵخ برد، لە پەرستگاکەیدا شەهیدیان کرد. مەها لە سانسکریتیدا یانی گەورە لە ئاوێستادا مازا یانی گەورە زاراوەی مەزدا کە ناوی خوایە لە زاراوەی مازا وەرگیراوە. ئێستاش کورد بە گەورە دەڵێن مەزن، بە بوزرگی فارسیش دەڵێن گەورە. گەلێک لە شێوەی زاراوەی ئاریاییەکانی ئەوروپاوە نزیکە کە بە گەورە دەڵێن گروس گراند. گرێ لە ئاوێستادا یانی چیا، لە زمانی پەهلەویدا بووە بە گیر لە کوردی ئەمڕۆکەشدا گری پێ دەڵێن و ئەفغانەکانیش غیری پێ دەڵێن. بە ناوچە چیایەکان دەوترا ئەنزان. ئەنزان کورد زوزانی پێ دەڵێن کە مانای چیای بڵند و کوێستان دەگەێنێت. بە مانای میتانی بە جەنگاوەر دەڵێن ماریا. کوردەکان میر هەروەها بە سەرۆکی جەنگاوەرەکانی خۆشیان دەڵێن ماریانۆ. کوردیش میریان پێ دەڵێن و ئەم زاراوەی میرە لەگەڵ میری عەرەبیدا تێکەڵاو بوون و لە هەمان کاتیشدا زاراوەی دێرینی ئاریایەکانە دەگونجێت عەرەبەکانیش لە ئاریایەکانەوە وەریان گرتبێ لە قاڵبیان دابێت و کردویانە بە ئەمیر. هەری پارچەیەکە لە خوری مەڕ دروست دەکرێت. لە مەراسیمە ئایینەکانی دێریندا ئاریایەکان شەربەتی گیای هومیان پێدەپاڵاوت و کوردەکانی ئەمڕۆکەش بە تووکی مەڕ دەڵێن خور، هری. خوالێخۆشبوو عەبدولمەجید خانی مەلیکولکەلامی کوردستانی لەو باوەڕەدا بوو کە هوما گیا نەبووە، بەڵکو ئوما، ئوما یانی داری مێو، داری ترێ بووە کە لە ئاوی ترێ شەڕابیان دروست دەکرد و ئەیانخواردەوە و سەرخۆش دەبوون، ئیتر بە بێهوودە بەدوای پەیدا کردن و دۆزینەوەی هومدا دەگەڕێن. گیایەک بەم ناوەوە نەبووە و نییە. ئاندرا ناوی خوایەکی ئاریایی هیندی و ئێرانی بوو لە دەقەکانی ئاوێستادا وا دەردەکەوێ کە لە دواییدا لە ناو ئێرانیەکاندا بە خراپ و ناشیرینیان زانیوە و لە کوردستانی باکووردا بە تایبەتی لە ناو دانیشتوانی ئەرزەڕۆم و وان و بەتلیس بە خراپ و ناشیرین دەڵێن ئاندر. هیکمەتان لە نووسراوەکانی داریوشدا ناوی پایتەختی مادەکانە. کورد بە هێلکەی مریشک دەڵێن هێک، دەگونجێت لە ڕووی جوانیوە شارەکەیان ناو نابێت هەکبەتان، قەسری شیرین ناوە سەرەتایەکەی دەستجەرد، دەستکرد، بوو یۆنانیەکان پێیان دەوت ئارت میتا، ئارت لە زمانی لاتینیدا هونەری تەلارسازی میعماری دەگەیەنێت، لە هەردوو ناوەکەیدا یەکێتی زمانی نێوان میتانیەکان و مادەکان دەردەکەوێت، دەستکرد تەلارێکی شاهانەی خەسرەوی پەروێز بوو ئارت لە ئاوێستادا بە مانای دەوڵەمەند، بەخشندە، بەرەکەت، نیعمەت، مزە، هەق، پاداشت، بەهرە هاتووە، هەندێ جاریش ناوی تایبەتی خوایە کە چاودێری دارایی و سامانی لە ئەستۆدایە. ئارت ئێزەدێکە لە کۆمەڵە ئێزەدەکانی زەردەشتەکانە لە گاتەکاندا ناوی براوە، دارمس تەتەر لە وەرگێڕانی ئاوێستاکەیدا لەبارەی بیندەهشی گەورە دەدوێت و دەڵێت، ئارت ئێزەد خانەیەکی بەهەشتییە، بەم پێیە ئارت میتا بە مانا لاتینییەکەی یانی هونەری خانووبەرە، میتا بەپێی مانا ئاوێستایەکەی ئێزەد خانەی بەهەشتییە، یان ئێزەد پارێزەری سامان و دارایە. کەوابێت لێرەدا وەکوو یۆنانییەکان ئەم ناوەیان بە مانا پیشەسازی خانووبەرە. یان بە هونەری خانوو بەکاریان هێناوە، بێجگە لەمانەش قشتەیەک، جەدوەلێک، کە لە مێژووی کورد و کوردستانەکەی ئەمین زەکی بەگمان وەرگرتووە و وەکوو خۆی دەیخەینە بەرچاوی خوێندەواران. کوردی سلێمانی، کوردی کرمانجی ئاوێستایی، فارسی ئەمڕۆکە. گەورە، مەزن، مازە، بزورگ، بەرز، بەرز، بەرەزە، بڵند، ماسی، ماسی، ماسیە، ماهی، حوشتر، ئوشترە، ئوشترە، شتر، پرد، پرت، پرەتە، پل، ڕۆژ، ڕۆ، خۆر، هور، ئافتاب، خورشید، بەراز، وراز، ورازە، گراز، مش، مێش، مژ، مەخشی، مەگەس، بەرخ، بەرخ، وراخە، برە، قسە، کسە، خسە، حەرف، سەخر. ویستن، ویسوو، واس، خواستن، زانین، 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 دانستن. من، ئەز، ئەزم، من، من، مضاف الیه منە، مینە، من، مرا. لەم نموونانەی سەرەوە وا دەردەکەوێ کە کورد هەر بەم شێوەیە کە میراتگری نیشتیمانی مادەکانە، هەر بەو شێوەیەش میراتگری زمانەکەیەتی. لەو ناوچانەدا کە ئەمڕۆکە نەتەوەی کوردی تێدا نیشتەجێیە لە ڕۆژگاری دێریندا هۆزەکانی گۆتی، کوتی، تێدا نیشتەجێ بووبوون و فەرمانڕەوا بوون، ئاشوورییەکان لە نووسراوێکدا بە کورتی ناویان بردوون. لە دوای کوسیەکان لەو ناوچەیەدا پەیدا بوون لە کتێبی پیرۆزی وودادا زاراوەی گۆتی بە گۆتمە و لە ئاوێستادا بە گیئۆتوم نووسراوە. زاراوەی کۆسی کە بە کوش دەخوێنرایەوە لە ئاوێستادا بە گیئۆشە هەروەک گیئۆتە مانای گا دەگەینێت لەبەر ئەمە گیئۆشە و گیئۆتە یانی کۆسی گۆتی یەک مانایان هەیە لەسەر زاریشدا لەیەک دەچن و هەر لەبەر ئەمەش بووە لە شوێنەوارە دێرینەکانە گۆتەیان بە کوشە خوێندۆتەوە و دەبێت کوتە، کوثە، گۆشە بە ناوی یەک نەتەوەیی دابنێین. بەڵگەیەکی بەهێزتر ئەمەیە ئەنزان نیشتیمانی کۆسی کاسیتەکان بوو و پاشاکانیشیان خوایان بە تخی، تخیخی، گوتو ناو بردووە و بە پێی وتەی کارناسان دووبارەش. یەک. کورد لە گۆتەکانە. دوو کۆسی کاسیتەکان ئەژدادی کوردەکانی ئەمڕۆکەن. سێ مادەکان بنچینەی تیرە و بەرەبابە کوردەکانن. چوار نیشتیمانی گۆتی و ماد لە کۆنەوە تاکو ئەمڕۆکەش نشینگەی کورد بووە و بەمەشدا ڕاست و ڕەوان دەردەکەوێت کە گۆتی و کۆسی هەردووکیان ناوی یەک نەتەوە بوون. مادەکانیش لەوانە لە تیرە و بەرەبابی کورد پێکهاتبوون و خوالێخۆشبوو مشیر ئەلدەولە لە مێژوەکەی خۆیدا دەنووسێت. هەندێک لە پسپۆڕانی خۆرهەڵاتناس دەڵێن زمانی هۆزی ماد زمانی کوردی ئەمڕۆکە بوو، زمانێکی بناغە داڕێژراو بووە. لە سەرەوە ئاماژەمان کرد کە دارالمستەتری خۆرهەڵاتناسی فەڕەنسی زمانی کوردی، پشتوئی و ئەفغانی بە ئەنجامی گۆڕانکارییەکانی زمانی ماد دادەنێت، لەبەر ئەمە نەک تەنها مادەکان بەڵکو هەموو ئەو هۆزانەی کە لە کوردستانی ئێستادا دەوڵەتیان پێک هێناوە فەرمانڕەوا بوون وەک لۆلۆ، گۆتی، کۆسی، خالدی، نایری، موشەکی، میتانی، کارادۆ و کارادا و خانی گالپاتەکان لەگەڵ ئەو تیرانەی لە دواییدا هاتوونەتە ئەم ناوچانە وەکو سەکاکان و گیمیری و کادۆسی و گورگانیەکان و هەر هەموویان لە ناو دەریای کورتی و کورددا نقوم بوون و هەر هەموویان ناوی کوردیان لە خۆ گرتووە. لەم ڕووەوە بە پێی هەستکردن و بۆچوونەوە دەبێت بڵێین، یەک. عەرەبەکان یەکەم جار لەگەڵ هۆزەکانی کاردا، کورتی، زاکارتی پەیوەندیان پەیدا کردووە. ئەمانەش بەهۆی لێکچوونی زمانەکانیانەوە هەموویان بە کورد ناوبراون. لە دواییشدا لەگەڵ هۆزەکانی کۆسی و ئەوانی دیکەدا ڕووبەڕووی بوونەتەوە، چونکە زمان و ڕەوشت و دابونەریت و سورشتی جەنگاوەرانەیان وەکو یەک هاتووەتە بەرچاو. هەم لەبەر ئەمەش لەناو ئەم هۆزانەدا هۆزی کۆرتی ژمارەیان لە هەمووان زۆرتر بوو. ناوی کوردیان بەسەر هەموویانا دابڕیوە، چونکە ئێرانیەکان بە جەنگاوەر و پاڵەوانەکانیان دەوت گرد، گورد، هەروەها ئەم پاڵەوانانە کە لەم هۆزە دەهاتنە مەیدان داوای ڕووبەڕووبوونەوەی جەنگاوەرانی دوژمنیان دەکرد و. هەر هەموویان لە دوای خوێندنەوەی ناوی خۆیانەوە زارەوەی گرد، گوردیان بەکار دەهێنا و دەیانخستە سەر ناوی خۆیان. لە ڕاستیدا ئەمانە جەنگاوەرترین و قارەمانترین کەسانێک بوون کە تا ئەمڕۆ ئەم ڕۆژە عەرەبەکان ڕووبەڕوویان بووبوونەوە سەبارەت بەو نازناوی گورد کە لەگەڵ کردار و چۆنیەتیاندا دەگونجا و پڕ بە پێستیان بوو لەگەڵ و لە هەمان کاتیشدا بە وردبوونەوە و لێکچوونی زارەوەی گورد لەگەڵ ناوی ئەو هۆزانەی سەرەوە عەرەبەکان بە هەموویان دەوت ئەکراد کورد. ناوی کورد بوو بە ناوی گشتی هەموو هۆز و تیرە و بەرەبابەکانی ناوچەکە. ناوی کۆسی کە لەوە و پێشتر هەر بەو ناوانەوە ناسرابوو بە تەواوی لەناوچوو. وشەی ماد بووبوو بە بە مای. بە مای گۆرانی بەسەردا هات و بوو بە ماه و بوو بە ناوی جوگرافیای کوردستان. لە پێش ئیسلامدا فەرمانڕەوایی دەوڵەتی ئێران لە دەستی ساسانیەکاندا بوو کە بە ڕەگەز کورد بوون. کوردەکان بەهۆی جەنگاوەریانەوە لە ڕێگەی گەورەی و شکۆداری دەسەڵات دەوڵەتەکەی خۆیانە خزمەتێکی گرانبەهایان پێشکەش کرد و ڕێز و پایەیەکی بەرجەستەیان هەبوو. ئەمەش بوو بە هۆی بڵاوبوونەوەی ناوی کورد، شانامەی کوردی بە نەتەوەی جەمشید و کەسانێک دادەنێت کە لە ناو کە لە تاو زۆرداری زوحاک بە هۆی وەزیرەکانی زوحاکەوە ئەرمائیل و کرمائیل ڕزگاریان بوو، پەڕاگەندەی چیاکان بوون لە بارەی پاڵەوانی و جوامێریانەوە دەدوێت و دەڵێت هەموو کۆچەر و یانەکانیان دەوار نەترسان لە زۆردار و هەم کردگار. فیردەوسی لە دوای ئەوەی کە کوردەکان بە کوێستان نشین دادەنێت ئێمەش هۆیەکەی باس دەکەین. لە شانامەدا نووسیوێتی دۆخی ژیانی ئەم نەتەوەیە هەر بەو شێوەیە کە لە دەوروبەری خۆیا دیویەتی بە هەمان شێوە لێیانەوە دەدوێت. بە ئاشکرا لە نیوەی دووهەمی شیعرەکەیدا دەردەکەوێت کە زاراوەی کوردی لە ڕاستیدا بە هۆی لێهاتوویی و جەنگاوەریی ئەم هۆزەوە بووە. هەروەها زاراوەی گۆرتی خستووەتە ژێر تیشکی توێژینەوەی خۆیەوە. بە زاراوەکانی گرد، کورد، ڕازاندوویەتیەوە و ئەسترابوون لە کتێبی ژمارە پازدەدا بەندی حەڤدەدا دەنووسێت. لاوانی پارس فارسوان پەروەردە دەکردن لە کاتی سەرما و گەرما و باراندا بەرگەگر و قاڵبووی ڕۆژگار بن و بە شەوا لە چیا و چۆلەکاندا بە شوانیەوە خەریک دەبوون و میوەی دار و درەختی دارستانە چڕەکانیان وەکو بەڕوو و گەلێک شتی دیکەیان دەخوارد. بەم لاوانەیان دەوت کەردەک، کەسانی کەردەک بە تاڵان و بڕۆ دەژیان. کەردە یانی مەردی جەنگاوەر و دلێر. هەرچەندە هەندێک لە مێژوونووسان لەو باوەڕەدان کە کوردوها، کوردۆکان پاشماوەی کاراداها، کاراداکان نین، بەڵکو تیرەیەکی دیکەی ئاری نەژادن. لە دواییدا هاتوونەتە سەر زەمینی کاردوو، لەم هاتنەیاندا ناوی ناوچەکەیان لەخۆ گرتووە. بەڵام ئەسترابوون دەڵێت، لە بەشە دەشتایەکانی کەناری دیجلەدا، هۆزی گوردین لە نەتەوەی کاردۆ بوون و نیشتەجێ بوون، چونکە لە دوای ڕووخانی دەوڵەتی ئاشوور کە بە دەستی هۆخشتەری پاشای بە توانا و دەسەڵاتداری ماد لە ساڵی 612 ی پێش زایین ئەنجام درا، هەر بەم هۆیەوە بوو کە نەتەوەی کورد، ماد، ئەم مێژووە بە سەرەتای مێژووی خۆیان دادەنێن، پەسەندیان کردووە. مێژوونووسان باسی کوردیان کردووە و دەڵێن لەوانەیە کوردەکان لە ساڵی 650 ی پێش زایین هاتبنە کوردستانەوە. لە هەمان کاتدا ئاداد نیراری سێهەمی پاشای ئاشوور لە 812 ی پێش زایین کوردەکانی باکوورم تەمێ کرد. مستەر هۆڵیش لەو باوەڕەدایە کە کوردەکانی گەلێک لە پێش 650 پێش زایین لە کوردستانا بوون. یانی لەو سەدەیەوە کە ئاشوورییەکان کارادا و گۆرتیان بە دراوسێی خۆیان ناو بردووە لە کوردستانا بوون و خۆرهەڵاتناسەکان هۆزی گەورەی کورتی یان لە خۆرهەڵاتی ئێراندا دەستنیشان کردووە. تەنها زاکروتییەکان هاوسێی ئاسوورییەکان بوون و لە ناوچەی کەرکووکدا نیشتەجێ بووبوون. ئارامییەکان ناوچەی کاردۆیان بە کازارتا کاردۆ دەخوێندەوە، کە کازارتا پێچەوانەی زاکارتا و ساکارتایە و ئاشوورییەکان بە زاکروتی خوێندوویانەتەوە. مێژوونووسان و خۆرهەڵاتناسان ئەمەیان بە تیرەی یەک لە کۆرتییەکانی خۆرهەڵاتی ئێران زانیوە. بەڵام ئەگەر زاکارتا لەگەڵ کازارتا کازارتادا بە یەکیان بزانین بۆمان هەیە کە بڵێین شوێنی دێریان شوێنی دێرینیان دەوروبەری دیجلە بووە، ئەڵبەتە لەگەڵ کۆرتەکانی خۆرهەڵاتی ئێراندا یەک نەتەوە بوون، دووریش نییە کە بەشێک لە زاکارتیەکانیش لە کۆرتەکانی خۆرهەڵاتی ئێراندا بووبن. تیرەیەک لە کۆسیەکان لە کەنارەکانی دەریای خەزەردا بوون و 2000 ساڵ پێش زایین چوون بۆ لوڕستان. لە دواییدا بابلیان داگیر کرد و دەوڵەتی کاردونیاشیان دامەزراند. ناویشیان کاسیت بوو کە لەگەڵ ناوی کە کازارت و کازارتادا لێک دەچن. لە دواییدا تێکەڵاوی یەکتری بوون و تازە هاتووەکانیش ناوی کاردۆیان لەخۆنا. دوو، لە سەردەمێکی دێریندا فارسەکان بە ئەندامانی لەشکریان دەوت کارا، بە دانیشتوان و لەشکری مادیان دەوت کاراماد. بە تێپەڕبوونی ڕۆژگار زاراوەی کاراماد بوو بە کارا، زاراوەی کارا لەگەڵ زاراوەی کوڕ لە کوردیدا بە منداڵی نێرینە دەوترێت تێکەڵ بووە و بووە بە گورماد. لە بەکارهێنانی زارەکیدا لەگەڵ زاراوەکانی کورتی، کورد، زاکارتی کە هاوڕەگەز و هاونەتەوە بوون و بوونەتە جمک و تەواوی نەتەوەی کوردیان پێکهێناوە. سێ. ئەوەی لە هەردووکیان ڕاستتر دێتە پێشچاو ئەمەیە، ئەسترابوون لە کتێبی 11 و بەشی سێزدەدا ناوی ئەو تیرانەی کە دەوڵەتی مادیان پێکهێناوە نووسیوێتی دەڵێت گرنگترینیان بە کورتی و مەرد ناو بردووە. لەبەر ئەمە بە پشتیوانی و وتەکانی پۆلیپ لە دوای کۆتایی هاتنی فەرمانڕەوایی ماد گۆتیەکان کە لە مادستانە زۆرینەیان پێکهێنابوو ناوی گەلێک تیرە و بەرەبابی دیکەیان خستە ژێر تیشکی خۆیانەوە واتە بە هەموویان دەوتن کورتی یان کوردۆ لە دواییدا لە لایەنی عەرەبەکانەوە بە ئەکراد دەخوێنرانەوە. چۆن وشەی ماد یان زاراوەی کوردۆ لە دواییدا بوو بە زاراوەی مای، ماه، دانیشتوان بە گشتی و بە کورتی کورد دەخوێنرانەوە و کارێکمان پێی نییە. شتێک لە ڕاستبوونی ئەودا هیچ جێگای گومان نییە لە دوایشدا بڵاو بووەوە، ئەویش ناساندنی نەتەوەی ماد لە ژێر ناوی کورددا. لە دەوروبەری سەلماس شاپووری ئێستاکە مێژووەکانی ئەرمەنی و خوویی و ڕەزائیەیان بە کۆرچیخ تۆمار کردووە کە مانای کوڕ دەگەیەنێت. ئەمڕۆکە تیرەی کورمانج لەو ناوچەیەدا نیشتەجێن شارێکی کۆن لەو ناوچەیەدا هەبوو هەتاکو ئەم دوایەش ناوی دیلمان بوو بە دیلمانج و دیلمقان دیلمقانیش دەخوێنرایەوە لە دوای بوومەلەرزەیەک ئەو شارە وێران بوو شارێکی نوێیان ئاوەدان کردەوە ناویان نا شەهپوور، بەپێی نزیکبوونی زاراوەی دیلمانج لە ناوەکانی مان، مانج، مەغەوە، لە لەوە دەچێت لەو ناوانە وەرگیرابێت کە بە زمانی کوردی دیلمان، دیلمانج، دیلمەقان یان پێ وتراوە. دیل لە زمانی کوردیدا یانی ئەسیر. ئەمەش بەڵگەیەکی دیکەیە لەسەر ئەوە کە مان، مانج، مەغ هەرسێکیان ناوی یەک نەتەوە بوون و لە ئێستادا بە ناوی کرمانجەوان ناودەبرێن. ئەگەر باباشی لە خشتەی زمانی کوردی و ئاوێستایی فارسیەکە وردبینەوە، شێوەزاری کوردی کرمانجی زیاتر لە شێوەکانی دیکە لە زمانی ئاوێستاوە نزیکە. لەمەشەوە زیاتر ئەو ڕاستیەمان بۆ دەردەکەوێ کە تیرەی کرمانجی ئێستا لە نەتەوەی بەرەبابی پێغەمبەر ئاریان ماژ ماغ موغەکانن. دەگونجێت ئەم تیرە ماژە لە هۆزی ماننائی بووبن. کە لە باشووری خۆرئاوای ڕەزائیەدا نیشتەجێ بوون و نووسراوەکانی ئاشووری ئەمەیان بە خزمانی ماد داناوە. زەردەشت ئەو مرۆڤە هەڵکەوتووەی ڕۆژگار کە سەرچاوەی هەموو شانازییەکی ئاریایەکانی دانیشتووی ناوچەی چچست ڕەزائیە یانی لە نیشتیمانی ماننائیەکاندا شوێنێک هەیە بە ناوی سەردەشت دەگونجێت لە بناغەدا ناوی زەردەشت بووبێت و بە ناوی تیرەی زەردەشت و ماژ و موگەوە بووبێت. چینی پێشەوا ئایینەکانی زەردەشتی کە مۆغ و مەجوسیان پێدەگوترا، لەوانەیە بە ناوی تیرەکەی زەردەشتەوە ناونرابن. ڕەگەزی زەردەشت دەبەنەوە سەر مەنوچێهری فەرەیدوونی گورد. لە لێکۆڵینەوەی ناوی پاشاکاندا لە شانامەدا گەیشتوونەتە ئەو ئەنجامەی کە مەنوچێر مەنواشی پاشای ئاراراتە کە نیشتیمانی مانائیشی لەژێر دەستا بووە. دیاکۆی پاشای ماد لە نەوەی ماننائی بوو لەلایەن باوکیەوە کرا بە پاشای ئارارات. مێژوە دێرینەکان ڕەگەزی ئەم پاشایە دەبەنەوە سەر مەنوچیر کە لە هۆزی ماد بووە. هەرچەندە لە نێوان ناوی تیرەکانی ماد کە لە دواییدا هەردووک دەیانژمێرد ناوی ماننائی تێدا نییە، بەڵام دەردەکەوێت کە ناوی مانی مانژ ئاشووریەکان بە مانا و ماننائی خوێندوویانەتەوە، لە دواییشدا ئەم ناوە بووە بە ماژ، ماک، موغ یان هەر لە بناغەدا لە وەرگێڕان، خوێندنەوە و نووسینی سەر بەردەکاندا هەڵە ڕوویداوە، مانژ، مانی بە ماننائی خوێندراوەتەوە. هەر بەو شێوەیە کە لە نیشتیمانی ماننائیەکاندا موغ یان ماژ، مان بەرچاو دەکەوێت لە نیشتیمانی ئاراراتیەکانیشدا کە مایەر لە ئاراسی ناوەندیدا دۆزیویەتەوە و دەری خستووە. بازیکی مادی و ئارزانتەکانیش دەبینین لە خاکی پارتاکنەکان پارتەکنەکاندا کە لە کەناری باشووری دەریای خەزەردا بوون، لە دوایدا پارتەکانی تیا دەرکەوت و کە فەڕەنسیەکان ئەمانە بە پارتیک دەخوێننەوە. بەڵام پارتەکان بە هۆزی ماد ناژمێرن لە کاتێکدا کە ئاسار هادونی پاشای ئاشور دەڵێت سێ کەس لە شەهریارانی ماد وەکو، ئۆپیس دانیشتووی پارتکە، ڕەنەسانە خەڵکی پارتوکە، ڕەماتیا دانیشتووی ئەورا گازابرنە، کە بە بڕوا و بۆچوونی هەرتسفێڵد ئەو ویلایەتانەی لە ئەیالەتەکانی پارتیا و خوراسان و هەرکانیادایە بە ئارەزووی خۆیان دیاریان پێشکەش بە نەینەوا کردووە. داوایان کردووە کە هەریەکەیان بە فەرمانڕەوایی وڵاتەکەی خۆی دابنرێت. چاو لەوە بپۆشین کە ئایا ئەمە ڕاستە یان درۆیە. بەپێی بەڵگەی ئاشووری پێویستە پارتیەکانیش بە بەشێکی ماد دابنێین. داریوش شا لە نووسراوە هەڵکەنراوەکانی بێستوندا دەڵێت، پارتورکان لە من یاخی بوون و خۆیان بە پەیڕەوانی فرەوەرتیش دادەنا. دانیشتوانی ئەو ناوچانە لە ئاستی باوکم ویشتاسپ کە لە پارتا بوو سەرپێچیان کرد. ئەوانەی بە ناوی فرەوەرتیشەوە لە بەرامبەر داریوشدا ئاڵای یاخیبوون و سەربەخۆیان هەڵکرد، ویستیان وڵاتی ماد داگیر بکەن. دانیشتوانی پارتورکان بوون. دەبێت لە نەژادی ماد بووبن کە ملکەچی فەرمانی فرەوەرتیش بوون و دژی باوکی داریوش پاشا شۆڕشیان بەرپا کردووە. گێزنەفۆن لە کتێبی چواردا لە بەشی دووهەمیدا دەڵێت، گورگانییەکان لە هاوسنووری ئاشووردا نیشتەجێ بوون و ئاشوورییەکان کاری قورسیان پێدەسپاردن. لە جەنگدا نوێنەریان هاتە لای کوروش و لەگەڵ کوروشدا یەکیان گرت و بوونە هاوپەیمان لە دژی ئاشوورییەکان. هەڵگەرانەوە، چونکە ئاشوورییەکان ئەوانیان بە تەبەعەی خۆیان دەزانی و بە ئاسانی غافڵگیر بوون، لەشکری سوارەی ماد و گورگانی کەوتنە دوای لەشکری تێکشکاوی دوژمن و تاڵانیان لێ دەگرتن. لە سەردەمی گەزنەفۆندا گورگانییەکانیش وەکو مادەکان و پارسەکان لە باکووری دەوڵەتدا بەشدار بوون و گورگانییەکان لە باشووری خۆرهەڵاتی دەریای خەزەر نیشتەجێ بوون کە لە سنووری ئاثورییەکانەوە گەلێک دوور بوون. گەزنەفۆن هۆزێکی گەورە و بە ناوی گورگانییەکانەوە بە هاوسنووری ئاشوور دادەنێت و لەبەر ئەمە دەبێت بڵێین گورگانییەکان تیرەیەک بوون لە کۆسەکان و بەشێکیان لەگەڵ کاسێتەکانا چوونە نزیکی سنووری ئاشوور و ماونەتەوە. بەم بۆنەوە بووە کە لەگەڵ فرەوەرتیشدا لە دژی داریوش و شۆڕشیان بەرپا کردووە. دووبارە گەزنەفۆن دەڵێت بابلیەکان قەڵایەکیان لە لای کاردۆسی و سەکاکانەوە دروست کردبوو. ئەسترابونیش ناوەندی کادۆسیەکانی بە خوارووی خۆرهەڵاتی دەریای خەزەر داناوە. بەشێکیان لە ناوچە شاخاویەکانی ئازەربایجان و زاگرۆس و نیفاتس کە باکووری جزیرەیە لەگەڵ تیرەی ئەمردەکان و کۆرتیەکان پێکەوە ناویان دەبات. وا دەردەکەوێت کە لەگەڵ کۆرتیەکان لە تیرە و بەرەبابێک بووبن و لەیەک نەتەوەش بووبن لەسەر سنووری بابلیشدا نیشتەجێ بوون. بازنەی باڵدار کە لەناو بازنەکەوە مرۆڤێک بە جلوبەرگی پاشایەتیەوە لە شێوەی جلوبەرگی مادیان موبدێکی لەبەردایە کە نیشانەی ڕازاندنەوەی ڕووکاری کۆشکی بڵند و گۆڕستانی پاشاکان بووە بە ناوی فرۆهەر جبرائیلەوە ناسراوە لە وڵاتی ئاشوور بە تەنها بازنە باڵدارەکەیان بە ڕەب ئەلنەوعی گەورەی ئاشوور بە ناوی ئاشوورەوە هەبوو کە لە ڕۆژگاری داریوشی گەورەدا لە ڕوویان گرتەوەتەوە و ئەوە مرۆڤە کە بەرگی شاهانەی مادی لەبەردا بووە و لە ناو بازنەکەوە هاتووەتە دەرەوە و بووە بە فروهەری ئێران. بەشێکی تیرەی کرمانج لە لەشکرکێشیەکەی دواییاندا چوونەتە پێشتر و لەگەڵ تیرەی کاردۆیای دێرین و ئاراراتیەکان تێکەڵ بوون. چونکە لە یەک نەژاد بوون و جگە لە هەڵگرتنی ناوی گەورەترین تیرەی خۆیان هەموویان لە ژێر ناوی گەلی خۆیاندا بە کاردۆ، کرد، کورد دەخوێنرانەوە. شوێنەواری مێژوونووسانی ئەرمەنی دان بەوەدا دەنێن و دەنووسن، هێرشبەرانی کوردۆ بەپەلە دانیشتوانی کەرچیغیان لەنێو خۆیانا توانەوە. نەژادناسەکانی پێشین ڕیچ لە ڕووی قەبارە و هەیکەلی مرۆڤی کوردەوە کوردیان بە دوو تیرە داناوە، یەکیان ڕەشماڵ نشین و شوان و کۆچەرین و ئاژەڵدارێکی ئازا و دلێر بوون. ئاسیرتایان پێدەوترا، بەشەکەی دیکەیان دێنشین بوون و جوتیار و بە گۆران ناویان دەبردن. لە بەشێکی کوردستاندا واتە ڕەزائیە و شاپووردا دووبارە ئەمانەش کە خاوەنی پێکهاتەیەکی عەشایەرین خۆیان بە کورد و بەشێکی دیکەیان کە بە کشتوکاڵەوە خەریک بوون کرمانجیان پێ دەڵێن. ئەم کرمانجانەش خۆیان بە کورد دادەنێن لە هەمان کاتیشدا ئەم کۆچەرانەش خۆیان بە تیرەی کرمانج و بە بەشێک لە گەلی کورد دادەنێن. نە لە زمان و نە لە یاسا و نە لە ڕەوشت و خوو نە لە نەریتیشدا جیاوازیان نییە. شارەزایانی پێشڕیچ چونکە مەبەستیان لە سیرتی کۆرتیەکان بووە بە ئاسیرتایان ناوبردوون. لەگەڵ ئەمەشدا لە ڕاستیدا هەم دەگونجێت لە بەرەبابەکانی کۆرتیەکان بن کە بەسەر تەواوی ناوچە کوردنشینەکاندا زاڵ بوون. لەگەڵ هۆزێکی دیکەی ماد و گۆتیدا تێکەڵاو بوون و بە ناوی تیرەکەیانەوە یان بە ناوی کرمانج و گۆران ناسرابوون. لە کوردستانی تورکیەشدا ئەوانەی کە پێکهاتەی عەشایەریان نییە لە شار و شارۆچکەکاندا نیشتەجێ بوون و هەتاکوو 250 ساڵ لەمەوبەر لە ناوچەکانی خۆیانا بە شێوەی نیمچە سەربەخۆ فەرمانڕەوایان دەکرد وەکوو فەرمانڕەواکانی هەکاری، عەمادیە، جزیرە، فێنک، حەڤکێف و چمشەکزەک و مەنجەکەرد و پرتەک و سەمقان، مەرداسی، ئەکیل، پالۆ، چەرموک، خیزان، شیروان، تەرگەوڕ و مەحمودی، دەنبەلی، پەتلیس، موش، مەلازگەرد، وان. لە دوایدا بەرەبابەکان بەهێزتر بوون و لە هەندێک شوێندا سەرۆکەکانی خۆیان کرد بە فەرمانڕەوای خۆیان. بنەماڵەی هەموو سەرۆکەکانی دیکەش دووبارە نازناوی بیگ بەگیان لێ نرا، دۆخی گەورەی خۆیان پاراست. لە سەردەمی ساسانیەکاندا ناوی ناوچەکانی ماد بە مای، لە سەردەمی عەرەبەکانیشدا بە ماه دەخوێنرانەوە. لە دوای ماوەیەکی دوور و درێژ دانیشتوانی ئەو ناوچانە بە کورد دەناسران. لە سەردەمی سەلجوقیەکاندا ئەم ناوچانە ناونراون کوردستان، کرماشان، هەمەدان، لوڕستانیش کەوتنە ناو سنووری کوردستان. ناوەندی کوردستان بریتی بوو لە شاری بەهار کە دەکەوێتە نزیکی هەمەدان. ئێستا کەلاوەکانی ئەم شارە بە زەقی ماونەتەوە و لە سەردەمی سەفەویەکاندا بۆ بە ئاسانی بەڕێوەبردنی کاروباری کوردستان هەمەدان و لوڕستانی لێ جیاکرایەوە. مێژوونووسەکان سەبارەت بە ناوهێنانی کۆسی و مادەکان بە خاوەنی مەڕوماڵاتی زۆر و بە پیشەی شوانی و بەخێوکردنی ئاژەڵ ناویان دەبەن. دەیانناسن و ئاوێستاش جەمشید و فەرەیدوون بە خاوەنی ئاژەڵی زۆر ناویان دەبات. مێژوونووسەکان دەڵێن لە نێو مادەکاندا بنەماڵە لەسەر بناغەی باوکسالاری پێکدەهات و ژنی زۆریان دەهێنا و دوور لە یەکتر و سەربەخۆ دەژیان. لە کاتێکدا کە مەترسییەک ڕووی بدایە بە پەلە یەکیان دەگرت و سەبارەت بە کۆسیەکانیش ئەنزانیش دەڵێن کەسانێک بوون سەربەخۆخواز و ملکەچکردنیان گەلێک زەحمەت بوو شاری دوژمنەکانیان تاڵان دەکرد لە دواییشدا دەگەڕانەوە بۆ شوێنەکانی خۆیان و لەم ڕووەوە لە سەرکەوتنەکانیان گەلێک سوودیان پێدەگەیشت. لە ڕاستیدا پاشماوەی چەند هەزار ساڵەیان یان کوردەکانی ئەمڕۆکەن بە هەمان شێوەی جارانیان خوو ڕەوشتی نەژادیان پاراستووە. هەموو تیرەکانی کورد بە چوار تیرەی گەورە دابەش دەکرێن، یەک لوڕ، دوو کەلهوڕ، سێ گۆران، چوار کرمانج. بەختیاریەکان لە سەرەتاوە لە ناو تیرەی لوڕی گەورەدا بوون، لە دوایدا جیابوونەوە بە بەختیاری ناسران. لە مێژووی بەختیاریدا کە بە پێنووسی سەردار ئەسعەدی بەختیاری نووسراوە دەڵێت، ئەو هۆزانەی کە پێشتر لە جەبل ئەلسەماقی وڵاتی شامەوە هاتبوون بۆ ئێران، هەندێکیان لە بەختیاری و هەندێکی دیکەشیان لە چیای گیولەدا نیشتەجێ بوون. ژمارەیەکیشیان لە ماوەیەکی دوور و درێژدا لەناوچوون و تەنها تیرەیەکیان کە بە ناوی بەختیاری بوو مایەوە. ئێستاش تیرەکەیان بە ناوی. بەختیار ڕەوەند ناسراون. لەرد گورزون لە گەشتنامەکەی خۆیدا دەنووسێت، ئایا لوڕەکان تورکن یان ئێرانین یان ئەسمیتین، هەموو مێژوونووسەکان لەم سێ نەژادە دواون، بە ئاشکرا دەردەکەوێت کە لە نەژادی کوردن. لە لای باکوورەوە نیشتەجێ بوون، بەڵام زمانەکەیان لە زمانی فارسیەوە نزیکە. هەرچەندە جیاوازیەکی وەها لە نێوان زمانی کوردی و فارسیدا نییە، گەشتیارێک بە ناوی ڕیچ بە کوردستاندا گەڕاوە و بەختیاریەکانی بە کورد داناوە، کوردە بەختیاریەکان بە لەک، لک، لەک ناو دەبات و کە تیرەیەکن لە لوڕ. جیاوازیەکی بچوک لە نێوان دیالێکتەکانی ئەمڕۆکەی کوردیدا لەوەوە سەرچاوە دەگرێت، لە دوای ئیسلام سەرەڕای نەبوونی خوێندەواری کوردی کە پارێزەری دیالێکتەکانی زمانە، زمانی داگیرکەران لە نێو کوردستانی بەرین و فراواندا پەیڕەویان پەیدا کرد. هۆزی کوردیش بەهۆی نەبوونی یەکێتی لە نێوانیاندا و لەژێر دەسەڵاتی نەتەوە جۆربەجۆرەکاندا بەدابەش کراوی مایەوە. لە سەردەمی ساسانیەکاندا زمانی ڕەسمی دەوڵەت پەهلەوی بوو، گەلێک لە کوردیەوە نزیک بوو، تەنانەت دەتوانین بڵێین کوردی ئەو ڕۆژگارە بوون. لە دوای ئیسلام سەلاحدینی ئەیوبی پاشای گەورەی کورد کە جێگەی شانازی جیهانی ئیسلامە ناوبانگێکی جیهانی هەبوو، بوو بە فەرمانڕەوای میسر، زەندیەکانی شاهنشای ئێران یەکەم بەناوی عەرەبەوە دووهەم بەناوی فارسەوە فەرمانڕەوایان دەکرد بەپێی پێداویستیەکانی سەردەمی خۆیان کە بیر و باوەڕە ئایینیەکان هەستە نەتەوایەتیەکانیان خستبووە ژێر تیشکی خۆیانەوە. ئەیوبیەکان هەنگاویان بۆ چاککردن و زیندووکردنەوەی بەکارهێنانی زمانی نەتەوەیی خۆیان یان زمانی دێرینی ئاریەکان نەنا و گرنگیشیان پێنەدا. دەوڵەتە بچووکەکانی دیکەی کورد ئەوانیش سەبارەت بە زمانی نەتەوەی خۆیان بێ دەرباز بوون و شاعیران و نووسەرانی کورد بە زمانی عەرەبی و تورکی شیعریان دەوت و بەرهەمەکانیان دەنووسینەوە. هەرچەندە ئازرباینجانیش بەشێکی نیشتیمانی ماد و دانیشتوانیشی لە نەتەوەی ماد بوون. لەبەر ئەو ناوی ئاترۆپادگانەی کە بەسەریاندا دابڕابوو بە کوردستان ناو نەدەبرا، ئەگینا لە کۆندا دانیشتوانی ناوچەکە کورد بوون. لە لایەنی پاشاکانی کوردەوە وەکو ڕەوادی و شەدادی گەلێکی دیکەوە بەڕێوە دەچوو. ئێستاش خوێنی کوردی مادی لە دەمارەکانیاندا لە بزاڤدایە و لەگەڵ کوردەکاندا هاونەژادن، چونکە چەندین ساڵی دوور و درێژ لە ژێر دەسەڵاتی تورکەکاندا مابوونەوە، زمانی زگماکی خۆیان فەرامۆش کردووە و فێری زمانی تورکی بوون. بەم بۆنەوە بەشێکی زۆریان خۆیان بە نەژادی تورک دەزانن. تەنانەت ئەوانەی کە تاکو ئەمڕۆکە ناوی کوردی تیرەکانی خۆیان پاراستووە وەکو تیرەی دەنبلیەکانی خوی، گۆرانەکانی ڕەزائیە، قەرەچۆلیەکانی ئاراس باران، کە خۆشیان بە تورک دەزانن. تەنها قەرەچۆلیەکان دانی پێدا دەنێن کە باب و باپیرانیان کورد بوون. بەچکە کوردەکانی ڕودهەنیش هەروەکو قەرەچۆلیەکان بە تورکی دەدوێن و دەڵێن باب و باپیرانی ئێمە کورد بوون و بە کوردی دەدوان. یەکەم تیرەی تورک کە هاتنە ئازربایجان لە پێش ساڵی 410 ی کۆچیدا بوو، پاشای ئازربایجان وەهسودان بۆ ئەوەی لە جەنگا سوودیان لێوەربگرێت و ئەو تورکانەی هێنایە ئازربایجان. مێژوونووسەکان لە دیستنیشانکردنی ژمارەی تورکەکاندا ناکۆکن. هەندێکیان بە 2000 پیاو هەندێکی دیکەشیان بە 2000 ڕەشماڵیان دادەنێن، چونکە ئەم تورکانە ئازاری دانیشتوانی دەوروبەری خۆیان دەدا، ئەمیر وەهسودان لەگەڵ پێشەواکانی کوردی هەزبانی، ئەبولەهیجای کوڕی ڕەبیب ئەلدەولە کە خوشکەزای ئەمیر وەهسودان بوو دەستیان دایە دەستی یەک و ئەوانیان لە ئازەربایجاندا دەرکرد و ئەو بەشەیان کە لە ڕەزائیەدا بوون بەرەو ناوچەکانی حەکاری ڕۆیشتن و کوردەکان ڕێگەیان پێگرتن لە یەکەم جەنگدا کوردەکان شکان و پەرتەوازە بوون. لە دوایدا گەڕانەوە و تورکەکانیان شکاند و هەزار کەسیان لێ کوشتن. کۆمەڵێکیش کە حەوت کەسیان لە ئەمیرەکان و سەت کەسیان لە پیاوە گەورەکان بوو بە دیل گیران و کورد لە پێش فەرمانڕەوای ڕەوادی و شەدادیەکانیشەوە لە ئازەربایجاندا نیشتەجێ بوون. لە سەدەی شەشەمی زاییندا ئازەربایجان بەشێک بوو لە دەوڵەتی سەربەخۆی کورد. کۆئاتانزی تیرەی گۆران و ناوەندی دەوڵەتەکەیان کرماشان بوو. گۆرانەکانی ڕەزائیە کە خۆیان بە تورک دادەنێن و پاشماوەی ئەو گۆرانانەن کە لە ساڵی 309 کۆچی. سدقەی کوڕی عەلی کە موسڵیە و لە کوردەکانی ئەوێ بووە و فەرمانڕەوای ڕەزائیە بووە، والیەتی ئەرمەنستان و ئازەربایجانی لە خەلیفە مەئموونەوە پێ سپێردرابوو، جەنگی بابەکی خوڕەمی لە ئەستۆدا بوو. مەڕعومەر کوڕی عەلی خەڵکی موسڵ کە لە کوردەکانی تائی بوو، چووە ئاوایی نەزیر و نیشتەجێ بوو. وردە وردە ئەم گوندەی کرد بە شار و بوو بە حوکمڕانی ئەو ناوچەیە. نەوەی مەڕ عومەر لە ساڵی 360 ی کۆچی لەلایەن خەلیفەوە بوو بە والی ئازەربایجان و بەپێی وتەکانی سەیاح ئستەخری لە سەدەی سێهەمی کۆچیدا دووبارە ئازەربایجان کەوتەوە ژێر دەستی عەشایەری و ڕدێنی یەکەم. یەکەم جار پایتەختەکەی لە مەراغە بوو، لە دواییدا گوێزرایەوە بۆ ئەردەبیل. هەرچەندە ئەمڕۆکە ناوی کورد و کوردستان بەسەر تەواوی ناوچەکانی مادنشیندا بەرچاو ناکەوێت، بەڵام ئەگەر بە وردی سەرنجێک لە مێژوەکانی سەردەمی ساسانی و ئیسلام بدەین، ناوی نەتەوەی کورد بەسەر تەواوی ناوچەکانی مادەوە تەنانەت لە مازەندەران و خۆراسان و کرمان و ئەفغان و بوخارا و بلوجستان و خوزستان و ئاران و ئەرمانستان و کارداکیەوە تا سیواس و ئەسکەندەرونە و هەبووە. لەم ڕووەوە کتێبی کرد پێویستەگی نەژادی و تاریخی ئەو بە لێدوانێکی دوور و درێژی مێژوویی و کورد و کوردستانی بە شێوەیەکی سوودبەخش ڕوونی کردەوە و پێشکەشی خوێندەوارانی کردووە، دەتوانین بگەڕێنەوە بۆ سەریان و سوودیان لێ وەربگرن. مورییر لە بارەی جەژنی دانیشتوانی دەماوەندەوە لە ژێر ناونیشانی جەژنی کوردیدا چەند شتێکی دەربڕیوە ناوی جەژنەکە دەیسەلمێنێت کە دانیشتوانی دەوروبەری دەماوەنن. دانیشتوانی دەوروبەری دەماوەند کورد بوون. بە پێی وتەی ئاشوورێکان ئەوانە بە مادی دوورەدەست دەژمێردران. بۆ نموونە زاراوەی مازەندەران زاراوەیەکی کوردییە بە مازنتر، مازنتران لە زاراوەی مازن، مەزنەوە وەرگیراوە کە لە کوردی ئەمڕۆکەشدا بە مانای گەورە دێت. یانی لە گەورەتران. لە سەردەمی خەلافەتی موعتەسەمدا ئەم ناوچەیە لە لایەنی عەرەبەکانەوە بە تەواوی داگیرکرابوو. ناوی پاشای ئەم شوێنە مازیار بوو. ئەم ناوەش زاراوەیەکی کوردییە مانای گەورە دەست دەگەیەنێت. مازیار بە دەستی عەرەبەکان بە دیل گیرا لە سامەڕای پایتەختی موعتەسەم لە سێدارە درا. مازەندەرانیش لە لایەن عەبدوڵڵای کوڕی تاهیرەوە داگیرکرا. لەبەر ئەوەی لە سەرەتای ئیسلامدا فەرمانڕەوایی بە دەستی عەرەبەکانەوە بووە و نەتەوەیەک کە توانای بەرگرتنی لەشکری عەرەبی هەبوایە و بە ئاسانی سەری شۆڕ نەکردایە هەر نەتەوەی کورد بوو. بۆیەکە بۆ قەڵاچۆکردن و تاڵانکردنی خێڵێک یان شارێک لەلایەن سوپای عەرەبەوە تەنها ئەوەندە بەس بوو کە کورد بن. کتێبی کرد و پێویستەگی نەژادی و تاریخی ئەو دەنووسێت. مەرزەبان سنوورانی ئازەربایجان گیرۆدەی هێرشی عەرەبەکان بوو، توانای بەرگری کردنی نەما بەو مەرجە کە عەرەب دەست لە کوشتار و تاڵانکردنی کورد هەڵگرن و دراوێکی زۆری پێدان. لەبەر ئەوەی ئەوانە کە لە شارەکاندا نیشتەجێ بوون بە کاسبی و گوزەرانیان دەکرد، یا ئەوانەی لە دێهاتەکاندا بە کشتکاڵەوە خەریک بوون بۆ پاراستنی سەر و ماڵیان لە کورد بوون خۆیان دوور دەخستەوە تەنها ئەو تیرانە کە بە پەروەردەکردنی ئاژەڵەوە خەریک بوون و دلێر و ئازاش بوون بەشداری جەنگەکانی یەک لە دوای یەکیان کردبوو جەنگ وەکو پیشەیەکی هەمیشەیان بوو ناوی کوردیان پاراست بەهۆی فشاری دەوڵەتەکانەوە لە ناوەندە زانیاریەکان و دوورکەوتنەوە و دوژمنەکانیشیان بە ڕاگەیاندنی دوژمنانەیان کوردیان لە ڕیزی دز و ڕێگر ناودەبرد. بەم شێوەیە نیازی دانیشتن لەناو ناوەندە زانیاریەکاندا لەلایەن نەتەوەی کوردەوە کەمتر بوو. دووبەرەکایەتیشیان خستە نێوان ئەندامەکان و تیرە و بەرەبابەکانی نەتەوەی کورد. تەنها دانیشتوانی کارداکیای مێژوویی کە پاشماوەی هالدی، ئاراراتی، میتانیەکان و دانیشتوانی چیاکانی زاگرۆز و ئەنزان و تەواوی سەردەمەکانی مێژوودا، باری گرانی هێشتەوە و پاراستی و ئاریەکان زۆر بوون و شکۆداری پاشاکانیان لە ئەستۆدا بوو. ئەم ئەرکە گران و پڕ لە شانازیە بەڕاستی شایستەی پلە و پایە و ناوەکەیان بوو. بە گیان فیدایەکی بێوێنە ئەنجامیان دەدا لە یاداشتی توانایی و لێهاتوویی خۆیاندا سیفەتەکانی کورد و وەکو قارەمانیەت و پاڵەوانیەتی کوردیان سەلماند لە پێناو مانەوەی ئەم ناوە پڕ لە شانازیەشدا کە هەیان بوو بۆ پاراستنی ترس و کوشتنیان بە خەیاڵدا نەدەهات لە جەنگ یەک لە دوای یەکەکاندا و هەم لە دەربڕینی هونەر و ئازایەتی و جەنگاوەریدا کورتیان نەدەکرد و وڵاتەکەشیان ناوی کوردستانی لێنرا. ئەولیا چەلەبی، گەشتیاری ناسراوی تورک لە ساڵی 1056 ی کۆچیدا لە گەشتنامەکەیدا دەنووسێت، باکووری کوردستان ئەرزەڕۆم و بە باشوورەکەشی بەسڕە و کەنداوی فارسە. مێژووی خۆرهەڵاتی کۆن نووسیویەتی، شوێن و جێگا و ڕێگەی نەتەوەی کورد لە کەنداوی فارسەوە تاکو دەریای خەزەر درێژ دەبێتەوە. کتێبی، کورد عەشیرەتلەری، کە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی عەشایەر و کۆچەرییەکانی عوسمانلییەوە لە ئەستەنبوڵ و لە ساڵی 1918 ی زایینی لە چاپخانەی ئۆرخانییە چاپ کراوە و بڵاو کراوەتەوە دەنووسێت دەڵێت، عەشایەری کورد لە باشوورەوە عراق و موسڵ و لە باکوورەوە لازستان و لە خۆرئاواوە ناوەندی ئەنەدۆڵ و لە خۆرهەڵاتەوە عەجەمستانە و لە چیاکانی ئاراراتدا نیشتەجێن. ئەم ناوچەیە تەنها کوردستانی تورکیەیە کە خودی تورکەکان دانیان پیاناوە. ئەم هۆزە کوردانەی کە لە ڕۆژگاری دێریندا لە ناوچەی فارسا دەژیان وەکو کورتی، مەرد، ئەمرەدەکان و بوون کە ئەسترابۆن هەواڵی بوونیان لەو ناوچەیەدا بڵاو کردۆتەوە، هەرۆدوت ناوی تیرەکانی فارسی بە مروفی ناو بردووە، چونکە مرۆڤ زاراوەیەکی کوردیە و مانای ئینسان دەگەێنێت. ئەتوانین بڵێین ئەم تیرەیەش کورد بووە. لە سەرەتای سەدەی سێهەمی زایینیدا شاری ئەستەخەر کە ماوەیەک پایتەختی شاهانی ئێران بووە، پاشاکەشیان کۆچیری ناو بووە، لە بەرەبابی بازرنگانیانی کورد بوو. ئەم بەرەبابە لە سەدەی یەکەمی زایینیشدا هەبوون و لەو ناوچەیەدا بوون، جێگەداری هەخامەنشیەکان بوون. خوالێخۆشبوو ڕەشید یاسەمی لە باسی نەژادی ساسانیەکاندا بە درێژی ڕوونی کردۆتەوە گەیشتووەتەوە ئەو ئەنجامە کە باپیرەی ئاردەشێری پاپەکان یانی تیرەی ساسانیەکان لە بەرەبابی شوانکارەی کوردە. دایکی پاپەک کچە کوردێکی هۆزی بازرەنگی بوو شوێنی ڕسکان و گەشەسەندنی ئەم بنەماڵەیە ناوچەی کوردنشینی فارسە. ناوبراو بۆ پشتیوانیی کردنی وتەکانی دەنووسێت، ئەردەوانی پێنجەمی شای ئەشکانیەکان لەو نامەیەدا کە لە بەردەم هەموو دانیشتواندا خوێندرایەوە، چەند ڕستەیەکی نووسیوە کە لە مێژووی تەبەری و ئیبن ئەثیردا تۆمار کراوە و ئەمەش دەقەکەیەتی، تۆ زیاد لە بەڕەی خۆت پێت ڕاکێشاوە و مەرگ بۆ لای خۆت بانگ دەکەی. ئەی کورد نەژاد کە لە دەواری کوردانەدا پەروەردە بووی، کێ مۆڵەتی دایت تاج لەسەر بنێیت؟ هاخامەنشیەکان لە تیرەی پاسارگاد بوون و لە شاری ئەستەخردا فەرمانڕەوا بوون. لە دواییدا کورد لە شوێنەکەیانا پەیدا بوون و بوون بە جێگەداری هاخامەنشیەکان. ئێمە ناڵێین پاسارگادەکانیش تیرەیەک بوون لە هۆزی کورد. تەنها ئەوە دەخەمەوە یاد ئایا ناگونجێت تیرەکانی شوانان و بازرەنگی لە تیرەی پاسارگاد بووبن؟ بەو مانایە کە زاراوەی پاسارگاد بە تێپەڕبوونی ڕۆژگار بووە بە پاسارکاد و بووە بە پاسە باساکار و ساپاکار و ساپانکار و شبانکار و شوانکارە. لە دواییشدا کوردبوونیان ئاشکرا بووە. ساسان لە بەرەبابی نەجیبی موبیدی پەرستگای ئەناهیتا بووە و لە شاری ئەستەخر کە دانیشتوانی ئەو ناوچەیە پاسارکادی بوون، بێگومان ئەویش هەر لە تیرەی پاسارکادەکان بوو کە لە دواییدا بە شوانکارە خوێندراوەتەوە. هەندێک لە مێژوونووسەکان دەڵێن ئاکمەند، ئاخەمەنش، لە نەژادی هۆخشتەری پاشای ماد بووە. ئاخەمەنش پاشای ئەنزان بووە، شیلهاک، ئەین شوشیناک بووە کە کۆتایی بە پاشایەتی کۆچیەکان هێنا و ئەنزانشی داگیر کرد و لە ساڵی 650 ی پێش زایین فرەوەرتیشی پاشای ماد ئەنزانی لێ سەندەوە و هاونەژادەکانی خۆی یانی کۆچیەکانی ڕزگار کرد. ئاخرین پاشای کۆچی کە بە دەستی ئینشۆ شیناک لەناوچوو ناوی ئانلیل نادین ئاخە بوو. لەوانەیە زاراوەی ئاخەمەنش بەڵگەی ئەوە بێت کە لە نەژادی ئاخە بووبێت. چونکە کۆچەکان ئەژدادی کوردەکانن و بە دووری نازانن کە شوانکارەش هەر لە پاسارکاد بووبن. کتێبی ئیران نامە یا کارنامە ایرانیان در عصر اشکانی بەرگی دووهەم بەشی یەکەم لە باسی کوردستان یا سویچەرەی ئێران لە بارەی کوردەوە پشتگیری بۆچوونەکانی خۆرهەڵاتناسانی کردووە. دەنووسێت ئەوانە بە یەکێک لە شەریفترین و کۆنترینی ئاریایەکانی ئێران دەژمێردرێن. دەشگونجێت ئەو ئاریایانەی لە ساڵی 1800 پێش زایین لە بابلدا فەرمانڕەوا بوون، یاسازان و فەیلەسوفان لەناو لە ناوە پەیدا بووبێت و بە ناوەکانی کۆسۆ یان کاسیتەوە لە مێژوودا ناسراون. باو و باپیرانی کوردەکانی ئەمڕۆکەن لە نووسراوە. هەڵکەنراوەکانی ئاشووریدا ئەوانە بە کۆرتیک، کەرد، کورد، کورتی خوێندراونەتەوە. ئەنزان نیشتیمانی هاخامەنشی شوێنی نیشتەجێی ئەو کاسێتانە بوو، نووسراوەکەی ماڵامیری بەختیاری کە پەیوەندی بە ساڵەکانی 1300 تا 1200 ی پێش زاینیەوە هەیە. ئەوە نیشان دەدات کە کەمێک پێش لەناوچوونی دەوڵەتی کۆسی لە ناوچەی ئەنزان تیرەیەکی کوردی ئەمردەکانی کوتی نیشتەجێ بوون و فەرمانڕەوایان لە خۆیان بوو. ئەوە نووسراوە دەڵێت من تەقیقی گوتو ئەماردی پاشام کوڕی خەنی ئەم نووسین و نەخش و نیگارەم لەم چیایەدا تەواو کرد و من تەبەعەی خوای تیرەی نەریسی و دیتەبی. تەرتەر و خوای گەورە و شوێنی ئەو نووسینانە لە چیا و هێڵەکانی خوای مان و خوای خەئو. وێنەی پاشایەک کە ئەم شوێنەی دروست کردووە و یارمەتی دام و من وێنەکانی خوای تەرتەر کە پارێزەری ئەم هۆزەیە کۆم کردنەوە. تێبینی ئەم پەرەگرافەی نێوان ئەم دوو کەوانەیە سەرەوە لە دەقە فارسیەکەدا نا دروست بوو نیازمان وابوو تەرکی کەین بەڵام وامان بە باش زانی هەر وەک دەقە فارسیەکەی بیکەین بە کوردی و داوای لێبوردن دەکەین. وەرگێڕ. دیواری دوورە من دروستم کرد ناوی پاشا و هەم ناوی ئەندکەری کوڕی سترەکتم هەڵکەند هەموو ناوەکان و هەموو دیوارەکانم کرد بە وەقفی ئەوان. شاری خەدی کە نیشتەجێی ئەوان بوو نوێم کردەوە، هەروەها هەیکەلی دیتەبی کە خوایەکی گەورەیە و ئەم خاکی ئەنزانەی بە من بەخشیوە. ئەو شەقامەی کە لە ئەمردییەوە تێدەپەڕێت دروستم کرد، ئەو پاشایانەش کە لە دەوروبەری ڕووباری پەڕندا نیشتەجێن کۆمکردنەوە. یاسا و پەیکەری دیتەبی گەورە کە وڵاتی ئەنزانی بە من بەخشی و خواکانی ئەمردیان کە یارمەتیان دام و خۆشبەخت بوون. وڵاتی سەکیفیم داگیر کرد، ئەم ڕێگەیەش کە لە ئەمردییەوە دەست پێدەکات، دروستم کرد. ئەم نووسراوە مێخیانە لە لایەن پڕۆفیسۆر سایس کە ئەندامی کۆنگرەی خۆرهەڵاتی لیدیە و لە هۆڵەندەدایە و وەرگێڕدراوە. ئەم پاشای تخی تخی گوتو ئەماردیە نووسراوێکی دیکەشی لە ئەشکەوتی حەلیمان بە یادگار بۆ بەجێ هێشتووین. لەو نووسراوەشدا دیسان دەڵێت من تخیخی گوتو ئەماردی و پاشا و کوڕی خەنی حوکمڕانی ناو ڕسایەم پێ سپێردرابوو. پێش نوێژێکم بۆ خواکانی ئەمردی هەڵکەند و ئەم وێنەی بمبتییەم تاشی. بەڵام خوای مانم لێرەدا هەڵنەکەند. شوێنی پشووگای ئەوم لە شوێنێکی نهێنیدا دروست کردووە. ئەماردی یان ئەمەردی تیرەیەکی کوردە کە ئەسترابوون بوونی ئەمانە لەگەڵ کۆرتیەکاندا لە ناوچە جۆربەجۆرەکانی ئێراندا ناو دەبات و بەیەک نەژادیان دادەنێت. ئەم نووسراوانە لە ڕاستیدا گەلێک کێشەیان بۆ شی کردووینەتەوە، سەرەڕای ئەوەش یەکیتی کۆتو کۆسو نیشان دەدەن کە لە بناغەدا لە کوتوەکان بوون و تیرەیەکی گرنگی ئەماردینن، بەم هۆیەوە کۆرتیەکان دەبنە خاوەن بەڵگە. سنووری گۆتەکان تاکوو سەدەی 26ەمی پێش زایین لە عیلامەوە تاکوو ئاتنا درێژ بووبووەوە. 125 ساڵ هەم عیلامییەکانیشیان لە ژێر دەسەڵاتدا بوو لە ئەنزان یا گۆتیەکانیش نیشتەجێ بوون، لە دوایدا کۆسیەکان لە ئەنزان لە ئەنزانا پەیدا بوون. کاسیەکانیش لە باکوورەوە هاتن و لە ئەنزانیا نیشتەجێ بوون، پەلاماری بابلیان دا و نزیکەی 700 ساڵ لەوێدا فەرمانڕەوا بوون، لە دوایدا گەڕانەوە بۆ ناوچە شاخاوییەکانی خۆیان. لەو سەردەمەدا نووسراوەکەی ماڵامیر هەڵکەنراوە. وا دەردەبڕێت تیرەیەک لە ئەنزاندا فەرمانڕەوا بوون کە تیرەیەک بوون لە گۆتەکان بە ناوی ئەمردی، چونکە ئەنزان نیشتیمانی کۆسی و کاسێتەکان بوو، دەبێت بڵێین. ئەمردی تیرەیەک بوون لە کاسێتەکان و کاسێتەکانیش بەشێکن لە گۆتەکان. ئەم نووسراوە ناوی پاشاکەیان بە ئەنتکەری، ئەنتکەری کوڕی سترەگت ناو دەبات. ناوی بەرەبابێکی مادەکانیش ئستەرگت ئەتروخات بووە. کتێبی کرد و پێویستەگی نەژادی و تاریخی ئەو دەنووسێت. تیرەی ئەمرد یامارد لە دۆستانی کۆرشی گەورە بوون و ئەم تیرەیە بە بابا گەورەی کورد و ئەلوار دەزانێت کە بەشێکیان لە فارسە نیشتەجێ بوون. بە وردبوونەوەیەکی ورد لە نووسراوەکەی مەڵامیر ئەتوانین بڵێین لەگەڵ ئەوانەدا لەیەکەوە نزیکن. ئەسترابوون لە زمانی ئاراتستنەوە دەگێڕێتەوە دەڵێت، لە وڵاتی فارسە چەند تیرەیەک نیشتەجێ بوون وەکو کەرد، کورد، مەرد، مەجوس و گەلێکی دیکە. نووسراوەکانی ئاشوور بە بەشی خۆرئاوایی دەریاچەی ڕەزائیە دەڵێن پارثوە. ئەمانە تیرەی پارث، پارتن، لە دواییدا لە شوێنی خۆیانەوە کۆچیان کرد و بەرەو باشووری دەریای خەزەر ڕۆیشتن. داریوشی گەورە ئەمانەی بە پەرثو ناوبردووە و فەڕەنسیەکان بە پارتیکیان دادەنێن. ئاسارهادونی پاشای ئاشور ئەم هۆزەی بە مادەکان زانیوە لە ڕووی نووسراوەکانی ئاشورەوە کە لەسەر خشتی سوور نووسراونەتەوە لە سەردەمی سەنارخیبدا تیرەیەک بە ناوی پەرسواس کە دەڵێن فارس بوون لە شاوری ئیلامدا نیشتەجێ بوون. سەلمان نەسر لە سەرکەوتنەکانی خۆیدا ئاماژەی بۆ کەسێکی ئارتەشە دەکات کە لە نزیکی تیرەی پەرسواسەوە نیشتەجێ بوون. لەو سەردەمەدا کە ئاشوریەکان هەواڵی بوونی تیرەی پەرسواس لە خۆرهەڵاتی ئیلامدا ڕادەگەیەنن، ئامادی و پارسواکانیش لە خۆراوا، لە خۆرئاوا و باشووری خۆرئاوای ڕەزائیەشدا نیشان دەدەن. بەمەدا دەردەکەوێت کە پارسواکان لە پرسواسەکان جیاواز بوون. زیاد لەمەش هۆخشتەری پاشای ماد لە باشووری پارس، پارسومشی داگیر کرد و لە باکووریشدا پارسوەکان کە لە ژێر دەسەڵاتی ئاشووریەکاندا بوون لە ژێر چنگی دەرهێنان و لەبەر ئەمە بە بۆچوونی نووسەری ئەم کتێبە نابێت پارسوەکانی باکوور لەگەڵ پارسومش یان پارسواسی باشوور بەیەک دابنێین. بۆ پشتگیری ئەم بۆچوونەشم نووسەرێکی ئینگلیزی سەر جان مەڵکم لە مێژوەکەیدا دەنووسێت، هەندێک لە کارناسان لەسەر ئەوە ڕێکەوتوون کە سوڵتانەکانی پارثیا لە بناغەدا تورانین یان لە تەتەرەکانن، کە چەندین سەدە دەسەڵاتیان بەسەر ئێراندا سەپاندبوو، بەڵام گەلێک بەڵگە بە پێچەوانەی ئەم بۆچوونەوە هەیە، کارناسێکی مێژوونووسی کۆن دەری دەبڕێ کە دانیشتوانی پارثیا وڵاتەکەیان لە کەناری دیجلە دا بووە، لە کۆندا ناویان کاردوش بوو، نیشتیمانی کاردوشەکان ئەمڕۆکە بە کوردستان ناسراوە، هەروەها لەسەری دەڕوات و دەڵێت. وە لە مردنی ئەسکەندەرەوە تاوەکو ئاردەشێری پاپەک نزیکەی 500 ساڵێک دەبێت. بە درێژایی ئەم ماوە دوور و درێژە، خۆرهەڵات لە مێژوودا دیار نییە و بزرە. فیردەوسی ئەوندە دەڵێت گوایە هیچ مێژووێکی ئەم ڕۆژگارە نەماوە و دەڵێت. لە دوای ئەسکەندەر وڵاتی گەورەی ئێران بۆ ماوەی 200 ساڵ لە پاشاگەردانیدا بوو، لە ژێر دەسەڵاتی تیرەگەری ملوک التوائیف دا بوو. هەمیشە لەگەڵ یەکتردا دەجەنگین، بناغەی دەسەڵاتی ئەم تیرانە ئەوەندە لەرزۆک بوو، لەرزۆک و بێ بەرگە بوون دەتوانین بڵێین ئێران لە تەواوی ئەو ماوەیەدا نەتەوەیەکی بێ پاشا بوو. بە کورتی فیردەوسی مێژووی ئەم سەردەمەی نەنووسیوە و لە هەمان کاتیشدا مێژووی ڕۆمیەکان پڕە لەو جۆرە ڕووداوانە. کە ئێرانیەکان دەتوانن شانازی پێوە بکەن و خۆیانی پێوە هەڵبکێشن. پاشاکانی پەرثیا کە ئەمڕۆکە ناویان لە ناو مێژووی ئێراندا نادیارە و چەندین پاشا بوون کە شمشێری ڕۆمیەکانیان کە وەکو ڕۆژی ڕووناک دەدرەوشانەوە خاوەنی دەسەڵات بوون نەیان دەتوانی بەرامبەریان بکات و دەتوانین بڵێین هۆی ئەوەش هونەر و ئازایەتی ئێرانیەکان بوو. بە کورتی دانیشتوانی ئەم وڵاتە کە بەسەر ڕۆمانیەکاندا سەردەکەوتن لە بەشێکی نزیک لە وڵاتی ڕۆمەوە بوو کە لە دەریای خەزەرەوە تا کەنداوی فارسی دەگرتەوە، ئەمەش بەهۆی چیا بڵندەکان و دۆڵە قوڵ و ترسناکەکان و ڕووبارە تیژڕەوەکان و دەشتە وشک و بێ ئاو و لەوەڕەکانەوە. دەشتە وشک و. بێ ئاو و لەوەڕەکانەوە بوو کە ڕۆمیەکان نەیاندەتوانی ئەم هۆزانە بخەنە ژێڕ کێفی خۆیانەوە. کارامەترین سوارەکانی ڕۆمی کە لە سەردارەکانی خۆیانەوە هەواڵی جەنگی پەرثیایان دەبیست سەری خۆیان شۆڕ دەکردەوە. ئەم ناوچانە کە سەرجان مەڵکم ئاماژەیان بۆ دەکات کە نیشتیمانی مادە دێرینەکان و کوردەکانی دوای ئەوانە ئەمەش بەڵگەیەکی بەرجەستەیە لە بارەی خۆبەختکردنی کوردەکانەوە لە ڕێگەی پاراستن و ئاسایش و ئازادی. خۆیان و وڵاتی ئێران دووبارە بەڵگەی ئەوەشە کە ناوەندی قورسایی ئێران نەتەوەی کورد پێکی هێناوە. ئەو هۆزانە کە بە ناوی ئێرانیەتەوە هەمیشە لەگەڵ ڕۆمان ڕۆمیەکاندا لە جەنگدا بوون و بە وردبوونەوە لە دۆخی جوگرافیایی دەردەکەوێت کە تەنها کوردەکان بوون. لێرەدا وتەی پرۆفیسۆر هێرتسفێڵد دێنمەوە یاد کە وتویەتی، ئەگەر بمانەوێت ناوێک لە دانیشتوانی ئێرانی پێش ئاریەکان بنێین وشەی، کاسپین، شایستەیەتی. ڕیشەی ئەم وشەیە دەتوانین لە گەڵێک ناوچەی ئێراندا بدۆزینەوە. ئەگەر بمانەوێت لە دوای ساسانیەکانیشەوە ناوێکی لەبار بۆ دانیشتوانی ئێران بدۆزینەوە، بێگومان زاراوەی کەرد کوردمان بەرچاو دەکەوێت. کە لە هەموو ناوچەکانی ئێراندا ناوی ئەم هۆزە بە فراوانی هەیە و بەرجەستەیە، لە کەنداوی فارسەوە تا دەریای خەزەر و مازەندەران و خوراسان و ئەفغانستان و ئەسفەهان و کرمان و خوزستان و ئەران و ئازەربایجان و قەفقاز و ئەرمەنستان و کارداکییە و ڕەبیعییە و تا سیواس و ئەسکەندەرونە ناوی ئەم هۆزەمان بەرچاو دەکەوێت. تەدسکۆی خۆرهەڵاتناس لە ناو هۆزی بلوچ و تیرەی کوردەکانا هەندێک بۆنەی پەیوەندیداری دۆزیوەتەوە سەبارەت بە کتێبە ئایینیەکانی ئایینی زەردەشت کە لە سەرەتای سەردەمی ساسانیەکاندا نووسراونەتەوە و ئەمین زەکی بەگ لە مێژووەکەیا ئاماژەی بۆ کردووە و دەڵێت بەڕاستی ناونیشانی ئەم کتێبانە وا لە مرۆڤ دەکات کە بڵێت زمانی پەهلەوی گەلێک لەوە دەچێ بتوانین بڵێین بناغەی زمانی کوردی ئەمڕۆکەیە، چونکە زاراوەکانی گەلێک لە زاراوەی کوردی دەچن. بۆ نموونە دینکەرد کە لە مێژووی ئەدەبیات و نەریتی ئایینی زەردەشتەوە دەدوێت لەگەڵ دینی کورددا گەلێک پەیوەندییان پێکەوە هەیە بەڵکو دینی کورد بێت. داتستان دینک چۆن دەزانی کە داستانی دینک نییە کە بە تەواوی زاراوەیەکی کرمانجیی ئەمڕۆیە؟ لە ڕاستیدا ڕستەی شەکەند کومانیک و ویجار لە زمانی کرمانجی ئەمرۆکەدا یانی ئەمجارە هەموویان شکاند کە بە تەواوی ڕستەیەکی کوردیە، دارمس تەتەر لەو باوەڕەدا بووە کە کتێبی پیرۆزی زەردەشتەکان بە زمانی مادەکان نووسراوە. لە بەڵگەنامەکانی بابلدا ڕوون دەبێتەوە کە دانیشتوانی بابل لە هێرشی هۆزی گۆتیەکاندا لە ترس و لەرزەدا بوون و دەڵێن، گۆتیەکان خەڵکێکن نەزان و دڕندە و دڵڕەق. دڵڕەق بوون و ویلایەتە ئاوەدانەکانی نێوان دوو ڕووباریان نوقمی خوێن کرد و سووتاندوویانە. لە بارەی مادەکانیشەوە مێژووی یەهوود ماد بە ئامێری قەهری یەهوە دەژمێرێت و پێغەمبەرەکانی ئیسرائیلی دەیانوت یەهوە شادمانە بەهۆی مادە بێبەزەیی و دڵڕەقەکانەوە ترس و لەرزێکی زۆریان خستووەتە نێو دڵی بابلیەکان. پاشماوەکانیان کە کوردەکانی ئەمڕۆکەن لەگەڵ ئەوەشدا کە دەوڵەتی سەربەخۆیان نییە بەهۆی پەرەسەندنی بیروباوەڕی ئازادیخوازانەیان ترسیان هاوێشتووەتەوە نێو دڵی دراوسێکانیانەوە. بە کورتی ئەمەش لە ڕووی دڵڕەقی و بێبەزەیەوە نییە بەڵکو لە ڕووی ئازایەتی و جوامێریانەوەیە. لەم ڕووەوە بۆ ئەوەی ئەم نەتەوەیە هەرگیز یەکنەگرێت هەمیشە لە هەوڵدان ناکۆکی بخەنە نێوان ڕیزەکانیانەوە. مێژووی شەڕەفنامە نووسیوێتی لە کاتێکدا کە لە ناو و ناوبانگی چاکەی پێغەمبەر محەممەد سڵاوی خوای لێ بێت دەنگوباسی بڵاوبوونەوەی پەیامەکەی لە گۆشە و کەناری جیهاندا بەرز بووەوە بۆ شارەزابوون لە یاساکانی ئیسلام چەند نوێنەرێک لە نەتەوەکان چوون بۆ خزمەتی پێغەمبەر لە هۆزی کوردیش بەغدوز ناوێ مرۆڤێکی ناشیرین بوو چووە خزمەتی پێغەمبەر سڵاوی خوای لێ بێ حەزرەت لە تاو هەیبەت و سامی ئەو کابرا کوردە نیگەران بوو لە بارەی هۆز و تیرە و بەرەبابەکەیەوە پرسیاری لێ کرد لە وەرامدا وتی لە هۆزی کوردم پێغەمبەر فەرمووی یاخوای گەورە و گران هەرگیز ئەم هۆزە یەکنەخەیت ئەگینا عالەمێک بەدەستی ئەمانە لەناو دەچن. چاپکەر و بڵاوکرەوەی شەڕەفنامە بەڕێز فەرەجوڵڵای زەکی لە پەراوێزدا دەڵێت، ئەم سەربوردەیە لە سەربوردە خەرافەتیەکانە و چونکە پێغەمبەران تەماشای شێوە و ڕوخسار ناکەن و بەڵکو تەماشای ڕەوشت دەکەن کاریشیان ڕێنومایی کردنی خەڵکە و بەرەو یەزدان پەرستی دوعا کردنیشیان بۆ مرۆڤ و دوعای چاکەیە نەک خراپە. ئەڵبەتە خەرافی بوونی ئەم سەربوردەیە هیچ گومانی تێدا نییە، ئەمە تەنها نیشانەی ترس و بێزارییە کە ئەم نەتەوەیە خستوویانەتە نێو دڵی نەیارەکانیانەوە. پەراوێزەکانی بەشی دووەم. یەک. کتێبی ئەدیبات. مەزد یەسنە یەشتەها. دوو. گۆتی و میتانی و کۆسی. سێ. مەجمەل التوارخ. چوار و پێنج، کتێبی مەزد یەسنە پیشتەها لە نووسینی مامۆستا پوور داود، وەرگێڕانی شیعر بە شیعر کارێکی ئاسان نییە بە تایبەتی ئەم کێشەی تەقاروبە لە زمانی کوردیدا گەلێک گرانە و داوای لێبوردن دەکەم وەرگێڕ. ڕەشماڵنشینان بەشێکی ڕەشماڵەکەیان بە چیغ بڕدەدەن و هەر شتێکی بەهاداریان هەبێت لەوێدا هەڵی ئەگرن. بەو شوێنەش دەڵێن کۆلێن، وەرگێڕ. شەش، ئەدیبات مەزد یەسنە پشتها. حەوت، کتێبی کرد و پێویستەگی نەژادی و تاریخی ئەو. هەشت، هەمان سەرچاوەی پێشەوە. نۆ، تاریخ مشیر الدولە. دە، شەنغار، سنجار لە کۆنترین سەردەمەکانی مێژووەوە تا ئەمڕۆ شوێنی کوردە یەزیدیەکانە. یانزە، کتێبی کورد و پەیوەستەگی لە نووسینی مامۆستا ڕەشید یاسەمی. دوانزە، کتێبی مە ماد بە زمانی فەڕەنسی. 13، یەسنە 65 هەفتە. 14، وە شاگەردان ئەو 6000 ساڵ ئەز وەفات ئەستادیشان، ئەفلاتوون، ئامادەست، میگۆیەند، هورمورد، 5000 ساڵ، قائمیم، مۆرخ و پیشواری مەعروف، بروسوس، کەدەرقەن، سوم، قائمیم، میزستە ئەست زەردەشت ڕا، سەلسەلە، پادشاهان ماد نەژاد، میدانداز، سال 2300، 3000، قائمیم، دەرکەلدە، سەلتەنەت کەردە، ئەند. پانزە کتێبی ئەدیبات مەزد یەسنە پشتەهە، خۆرئاوای ئێران و خۆراسان نییە بەڵکو چیاکانی زاگرۆسە. 16 تاریخ مشیر الدولە. 17 ئەدیبات مەزد یەسنە پشتەهە. 18 هەمان سەرچاوەی پێشەوە. 19 کورد و پەیوەستەگی. 20 خوالێخۆشبوو سەردار ناسری سەرۆکی ئێڵی سنجابی دەیوت من لەلای عەبدوڵڵا خانی سەرۆکی کەلهوڕ نووسراوێکم دیتووە کە لە شەهربانوو خاتوونی کچی یەزیدگەرد یەزیدگورد بۆ باوکی نووسیوە لەو نامەیەدا ئەیوت بابوری تاڕش بە بۆچی نامەی پێغەمبەرت پارە کردی کە بە تەواوی کوردیە. 21 تاریخ بەختیاری 22 تاریخ کورد و کوردستان ئەمین زەکی بەگ. بەشی سێهەم، ئاراراتیەکان بۆ یەکەم جار ناوی ئارارات لە ساڵی 1260 پێش زایندا سەلمان نەسری یەکەم بردوویەتی و لێی دواوە. قاموس کتاب مقدس بە زمانی فارسی دانراوە و میستەر هاکسی ئەمریکایی وەری گێڕاوە لە بارەی ئاراراتەوە دەنووسێ. ئارارات پارچەیەکە لە ناوەندی ئەرمەنستان و لە نێوان ڕووباری ئاراس و دەریاچەی وان و ئورمێدایە. هەندێ جار ئەم زاراوەی ئاراراتە بە تەواوی بەو وڵاتە دەوترا کە بە پێی سەربوردەی کەشتیەکەی نوح بە سەر ئەم چیا بڵندەوە گیرساوەتەوە ئەرمەنیەکان بەم چیا بڵندەیان دەوت میسیس، تورکەکان پێیان دەگوت ئاگریداغ و ئێرانیەکانیش کێوی نوحیان پێ دەوت. ئەوڕوپایەکان بە زۆری ئاراراتیان بۆ بەکارهێناوە و عەرەبەکانیش چیای جودی پێ دەڵێن. لە ڕووی دەریاوە 17,000 پێ بەرزە و لە کۆمەڵی گڕکانەکانە و ئاخرین تەقینەوەشی لە ساڵی 1840 ی زاینی بوو. دەمرکانی مێژوونووس بوونی دەوڵەتی بەهێز و توانای ئارارات لە شوێنی ئەسڵی خۆیا بە 2000 ساڵ پێش زاین دادەنێت. دەڵێت هۆزی ماد 2000 ساڵ پێش زاینی لە قەفقازەوە هاتن و دەوڵەتی بەهێزی ئارارات لەسەر ڕێیان دابوو. لە خۆرهەڵاتەوە ڕۆیشتن و بوونی ئەم دەوڵەتە لە ساڵی 900 ی پێش زایین یانی لە دوای سەردەمی حوکمڕانی زوحاکیەکان و ڕوونتر بووەتەوە و نزیکەی 800 تا 815 ساڵ پێش زایین پاشای ئارارات کە ناوی مەنواش بوو هاتووە بۆ باشوور و ئەیالەتەکانی پارسوا و مەننائی داگیر کردووە و لە بەردەم ئاسووریەکانیشدا بەرگریەکی بەهێز و پتەوی دروست کردووە. کە مەنوچێهری شانامە یان مەنوش چەتری ئاوێستا لە ساڵەکانی 882 773 پێش زایین پاشای ئارارات. کە ساردوریسی ناو بووە، سەلمان نەسری سێهەمی پاشای ئاشووری شکاندووە. هەرۆدۆت دڵێت لە دەوروبەری چیای ئەرارات هۆزی ئالارۆدی هەبوو، حالیدیان دەپەرست. 600 ساڵ پێش زایین ئەرمەنیەکان هاتن و ناوچەی ئالارودیان گرت. ئایینی ئالارودیان پەسەند کرد و خۆیشیان دەبردەوە سەر ڕەگەزی هالدی و ئەو ناوچەیەش کە داگیر کرابوو ناویان نا هایستان. بەڕێز عەلی ئەسغەری شەمیمی هەمەدانی لە کتێبی کرد کورد دا دەنووسێ، لەناوچوونی دەوڵەتی ئاریایی هۆزەکانی خالیدی یان کاردوو بە دەستی ئارامنەکان ئارامنەکان بوو ئەو شوێنەوارەی کە ئەوان لە ماوەی سێ سەدەدا لەسەر زەمینی وڵاتەکەیانا پێکیان هێنابوو لەناویان نەبرد. بەڵکو لە دوای کۆچکردنی هۆزی خالدی بۆ ناو چیاکان ناویان بەسەر ناوچەی باکووری دەریاچەی وانەوە واتە ویلایەتی ترابزۆنی ئەمڕۆکەوە مایەوە. ئەم ناوچەیە لە سەردەمی ڕۆمی خۆرهەڵاتدا بیزانس بەخێڵات یان ئالخات دەخوێنرایەوە. ئەمڕۆکە شارێکی دێرین کە لە کەناری باکووری خۆرئاوای دەریاچەی ناوبراودا هەیە کە ئاخلاتی ناوە. کتێبی ئیراننامە یا کارنامەی ئیرانیان لە ڕۆژگاری ئەشکانیەکاندا لەبارەی ئاراراتیەکانەوە دەنووسێت. پێش ئەوەی ئاریاییەکان دەسەڵاتداری ئەم سەرزەمینە بن چەند تیرەیەکی تورک لەوێدا نیشتەجێ بووبوون، لەوانەش تیرەی نایری لە کێوەکانی خۆرئاوای وان و هەردوو بەری دیجلە و مینوئی. مینوئی لە باشووری خۆرهەڵاتی دەریاچەی ورمێ لە نزیکی چیای زاگرۆس و واررود لە باکووری خۆرهەڵاتی خاکی نایری لەو سێ تیرەی سەرەوەدا تیرەی ئەورات و لە هەموویان بەهێزتر بوو لەگەڵ دەوڵەتی ئاشووردا هەمیشە لە جەنگدا بوون و ناوەندەکەشیان شاری وانی ئێستا بوو. لەو نووسراوانەی کە سەرۆکەکانیان بە یادگار بۆیان بەجێ هێشتووین ناوی شەش کەسیان زانراوە لەوە دەچێت کە هەموویان لە یەک بنەماڵە بووبن. یەک لە دوای یەک بوون بە پاشا لە ناو ئەو پاشایانەدا ئارکیستس یان لە ساڵی 720 ی پێش زین لەگەڵ سارگۆنی پاشای ئاشووردا بە جەنگ هاتووە. بلاتەدری یان سەردروسی سێیەم لەگەڵ ئاشوور بانیباڵ لە ساڵی 644 ناکۆکیان لە نێواندا هەبووە. سنووری وڵاتی ئەردو تەخمینیا هەموو ئەو ناوچانەی دەگرتەوە کە لە ئێستادا بە ناوی ئەرمەنستانەوە ناسراوە. شوێنەواری ئەو بنەماڵەیە لە مەڵاتیە و پاڵۆ و میانداودا هەیە و پاشاکانی ئەم شوێنە خۆیان بە پاشای نایری ناودەبرد. وتارێک لە گۆڤاری فارسیدا لە ژێر ناونیشانی ئەرمەنستاندا نووسرابوو وا لە خوارەوە دەیخەینە بەرچاو. لە سەدەی نۆزدەهەمدا لە کاتێکدا خۆرهەڵاتناسان لە چیاکانی ئێران و ئەرمەنستان و ئاشتوردا نووسراوە نیوە کوژراوەکانیان دەخوێندەوە. هەستیان بەوە دەکرد کە لە 3000 ساڵ پێش زین لە بەشێکی ئەرمەنستاندا گەلێکی تێدا دەژیا کە بە سۆباری ناسرابوون. لە ناو ئەو گەلەدا بەرەبابەکانی خات، هات، خالدی، هیت، ئالورد و. لە مێژووی ناوبراودا باسیان لێوە کراوە. لەو سەردەمەدا لە ئاسیای بچووکدا چەند فەرماندەیەک بە ناوەکانی ئەواردو، بیئانا، عوسایر، مەلید، میل، دیس، نائیری و مانا فەرمانڕەوا بوون. ئەمانە لە نووسراوە ئاشوورییەکاندا بە وڵاتی نایری ناسراون. لە سەدەی دواییدا هەموو ئەم فەرماندەرانە یەکیان گرت و دەوڵەتی ئۆراردویان پێکهێنا پایتەختەکەیان توسپا بوو کە لە ئێستادا بە وان ناسراوە. لێرەدا ئۆراردو مانائیان بە وڵاتی نائیری داناوە. تیگلات پلیسەری پاشای ئاشووریش دەنووسێت هۆزی نایری لە ناوچەکانی سەرچاوەی دجلە و فرات یانی لە ناو نیشتیمانی ئاراراتیەکان دەژیان کە لە باکووری نیفاتیسەوە وەکو دیاربەکر و خەرپوت و دەرسیم و کێوەکانی بەتلیس و تۆرۆسیان گرتبۆوە. لەم ڕووەوە دەردەکەوێت کە ئاراراتیەکان لە نایریەکان بوون و لە دوایدا ئەرمەنیەکان هاتوون و ئەو سەرزەمینەیان داگیرکردووە. لە سەردەمی مادەکاندا فەرماندەی ئەرمەنستان لەلایەنی مادەکانەوە دیاری دەکرا. لە دوای لەناوچوونی مادەکان کۆروشی گەورە ئیمپراتۆریەتی گەورەی ئێرانی پێکهێنا. ئەرمەنستان بوو بە بەشێک لە وڵاتی ئێران و تاوەکو سەردەمی داریوشی سێیەم بەم شێوەیە مایەوە و فەرماندەکانی ئەوێ بە وندەفرنە یان هیدرانس هەڵدەبژێردران. بەپێی وتەکانی ئەسترابوون تاکو سەردەمی ئانتوکیوسی گەورەی پاشای سلوکوس لە ئەرمەنستاندا فەرمانڕەوا بوون و 559 پێش زایین 223 پێش زایین هەرچەندە کتێبی ئیراننامە ئەم هۆزانە بە تورک ناودەبات و بەڵام لە دواییدا لەلایەنی. کارناسانەوە بە توێژینەوەی ورد سەلمێنراوە کە لە نەژادی ئاری بوون. کارناسان میتانیەکانیان بە نایری داناوە و هیچ گومانێک لە ئاریبوونیاندا نەماوەتەوە. ئاسووریەکان و مانائیەکان کە ئەو کتێبە بە مینۆئی ناویان دەبات و بە خزمی مادەکانیان دادەنێت، تەنانەت یەکەم پاشای ماد دیاکۆ سەرۆکی هۆزی مانائی بووە. لە بناغەشدا ماد، مانائی، سیت، کیمیری لە مێژوودا لە ژێر ناوی ئەومان، ماندا، ناسراون کە لە یەک نەژاد و ئاریایی بوون و سنوورەکەشیان تا کەنارەکانی دەریای ڕەش درێژ بووبووەوە و ئاراراتیەکانیش هەر لەناو ئەو سنوورەدا بوون. کتێبی ناوبراو دەنووسێت پاشاکانی ئارارات خۆیان بە شای نایری ناودەبرد، لە ڕووی دیالێکت و ناوەکانیشیانەوە دەردەکەوێت ئاریایی بوون، لە ڕاستیدا لە کۆندا مادەکانیشیان هەر بەو هۆزە تورکە یان بە سامی نەژادیان دەزانی. لە ئەنجامی کنەکردن و گەڕان بەدوای ڕاستیدا لەم دوایەدا چەندین بەڵگە دۆزرایەوە کە دەیسەلمێنێت ئەوانە لە نەژادی ئاری بوون و ئاخرین پاشای ئارارات ناوی ئاریمینا بوو. ئەو قەڵغانە مەفرەغیانە کە ئەم پاشا پێشکەش بە پەرستگای کردبوو دۆزراونەتەوە وا دەردەکەوێت کاتی فەرمانڕەوایی ئەو پاشایە لە سەرەتای سەدەی شەشەمی پێش زایین بووبێت. داریوشی یەکەم لە نووسراوە هەڵکەندراوەکەی چیای بێستوندا ئەرمەنستانی بە ئەرمینیا ناوبردووە. ئارارات زاراوەیەکی عیبریە، هەرۆدۆت بە ئالاڕود، ئاسووریەکانیش ئۆرارتو، ئورارتویان پێوتووە. مایەر نیشتمانی ئەسڵی ئەم هۆزەی بە ناوەندی ئاراس داناوە و هەندێک مێژوو ئەو شوێنە بە شوێنی نیشتەجێی ئارزانتەکان دادەنێن کە تیرەیەکن لە شەش تیرەکەی ماد. لەوە دەچێت زاراوەی ئارارات لەگەڵ زاراوەی ئارزانتدا پەیوەندیان هەبێت و لە دەوروبەری حەزودا لە کوردستانی باکووردا زنجیرە چیایەکی بڵند هەیە کە مارارتوی ناو بووە. لە ئێستادا بە ماڵاتوو ناسراوە و زاراوەی مارارتو و عەرەبەکان بە ڕەد شەدیم تێپەڕین لێکیان داوەتەوە. دەڵێن کەشتیەکەی نوح بەسەر ئاوەکەوە بووە، ئاو بەرەو نیشتنەوە کەمبوونەوە دەڕۆیشت و کەشتیەکە بەسەر دوندی ئەم چیایەوە گیرسایەوە و حەزرەتی نوح فەرمووی مەرەرەت بە فارسی یانی ڕەد شەدیم، بە کوردی یانی ڕەدبووین. ئەم زاراوەی مەرەرەت لە دواییدا بوو بە ناوی چیاکە. بەپێی ئەم ئەفسانەیە دەتوانین بڵێین یەکەم جار ئەم زنجیرە چیایە هەر بە ناوی ئۆرارتو بووە، عەرەبەکان کردوویانە بە مەرەرتو، وا دەردەکەوێت کە هەردوو چیاکە بە ناوی یەک هۆزەوە ناونرابن. لە ڕاستیشدا شوێنەواری پاشاکانی ئارارات لە مەڵاتیە و پاڵۆدا دۆزراونەتەوە. تیگلات پلیسەری ئاشووری لە چیاکانی ئازو حازو ناوی هۆزی کورتیەی بردووە و لەم ڕووەوە کورتیە هۆزێکە لە هۆزەکانی ئۆرارتو و ئەسترابوون دان بەمەدا دەنێت و بوونی کورتی مەراد مەردەکان لە ئەرمەنستان و خاکی ئارارات دەیسەلمێنێت مێژوەکانی ئەرمەنی لە ناوچەی فەرمانڕەوایی ئەرمەنیەکاندا لەبارەی هۆزێکی گەورەی بەناوی مار لە ئەرمەنستان و خاکی ئاراراتەوە دەدوێت. ئەم هۆزە لە دەوروبەری دەریاچەی واندا بوون و ئەمڕۆکەش لە نزیکی شاری وانەوە دوورگەیەکی بچووک هەیە کە ئەختاماری ناوە. ویکتۆر لانکو لانکولا دەڵێت ئەرمەنیەکان مادەکانیان بە مار دەخوێندەوە و بە زمانی ئەرمەنی بە ئاخرین پاشای مادەکان کە پاشماوەی زوحاک بوو پێیان دەوت ئەژدەها زادە کە بە شێوەزاری ئەرمەنی دەکاتە ویشتە بازونگیان. سناخریبی کوڕی سارگۆنی دووهەم لە ویلایەتێکی باکوورەوە نامەیەک بۆ باوکی دەنووسێت و دەڵێت خەڵکێکی زۆر لە باکوورەوە فشار دەخەنە سەر ناوچەی وان. ئەرکشتی دووهەمی پاشای وان بە زەحمەت بەرگریان لێ دەکات و بەم خەڵکانەیان دەوت کامبر. تەورات بە جومەر و مێژوونووسانی یۆنانی بە کیمیری ناویان دەبەنە شاری وان. پایتەختی دەوڵەتی ئارارات بوو و دانیشتوانی لە هۆزی مارەکان بوون و ئەم مارانەی ئەرمەنی هەمان مەرد و ئەمەردی ئەسترابوونە. لە دواییشدا بە گشتی ناوی کوردیان لە خۆنا. دەبێت ئەوەش بڵێین ئەم هۆزە گەلی ئارارات بوون لە دوای کۆتایی هاتنی دەوڵەتەکەیان بە دەستی ئارامنەکان شوێنی ڕەسەنی خۆیان بەجێ نەهێشت و هەر لە شوێنی خۆیانا مانەوە. ئەمانە شارستانیەتێکی شیاو و بەرچاویان هەبوو. بیروباوەڕی ئایینی خۆیان بەسەر ئەرمەنەکاندا سەپاند. لە سەدەکانی سەرەتای بڵاوبوونەوەی ئایینی مەسیحیدا، ساڵی 275 ی پێش زایین، ئەرمەنی تەرتات ئایینی مەسیحی هەبوو. لە دەوروبەری مووشدا 3000 کەسی لە پێشەوا ئایینەکانی هالیدیەکان کوشت. دانیشتوانی دەکرد بە مەسیحی لەو ماوەیەدا بەشێک لە کوردەکان چوونە سەر دینی مەسیحی. لە دواییدا کە ئایینی پیرۆزی ئیسلام بڵاوبووەوە کوردەکانی هالیدیش. بە کوردە هاونەژادەکانیانەوە کە لە باشووری قاسییەوە بوون پەیوەندیان کرد و ئایینی پیرۆزی ئیسلامیان پەسەند کرد. نەتەوەکانی ژێردەستە لە ژێر کاریگەری هەستی ئازادیخوازانەدا کە غەریزەیەکی سروشتی هەر مرۆڤێکە نیازی سەرپێچیان لە بەرامبەر نەتەوەی ستەمگەری باڵادەستا هەیە. هەر بزوتنەوەیەک لە دژی بەرژەوەندی نەتەوەی باڵا دەستا بێت لە بەرچاویانە کارێکی جوامێرانە و پەسەندە، چونکە کوردەکانی ئاراراتیش لە ژێر دەسەڵاتی ئەرمەنیەکاندا بوون و ئاینی ئەرمەنیەکانیش ئاینی مەسیحی بوو لە کاتێکدا کە زۆربەی هاونەژادەکانیان پەیڕەوی ئاینی نوێی ئیسلامیان دەکرد. کوردەکان زۆر بە ئاسانی پەیوەندیان بە موجاهیدینی ئیسلامەکانەوە کرد و کە نەیاری ئاینی عیسەوی بوون و ژمارەیەکی کەمیان لەسەر ئاینی مەسیح مانەوە، ئەمڕۆکە کە نەوەکانیان خۆیان بە نەوەی ئەرمەن و پەیڕەوی ئاینی مەسیح دەژمێرن، چونکە لەو سەردەمە دێرینانەدا بیروباوەڕی ئاینی و هەستی نەتەوایەتی لەیەکەوە ئاڵابوون و بە ئارەزووی خۆیان پەیوەندیان بە کۆمەڵگە ئاینیەکانەوە دەکرد و هەستی نەتەوایەتی خۆیان فەرامۆش دەکرد، ئەمڕۆکەش لە ناو هەندێ تیرە و بەرەبابی کورددا لە سەر ڕووی تەشتە هەویرەکانیان وێنە سەلیب خاچ دەکێشن و ئەمەش ئەوە نیشان دەدات کە لە پێشدا مەسیحی بوون و لە دواییدا ئیسلام بوون. سەرەڕای ئەمەش بەپێی مێژوەکانی ئەرمەنی لە ساڵەکانی 150 تا 200 پێش زایین ئایینی مەسیح لە ناو کوردا برەوی هەبوو. ژمارەیەکیش لە دانیشتوانی چیاکانی کوردۆئین بە شێوەیەکی نهێنی باوەڕی ئایینی مەسیحیان پەسەند کردبوو، ئایینەکەیان بەڕێوە دەبرد و تەنانەت سوکیاس کە ناوی سەرۆکە عیسەوییە کوردەکان بوو کە بە نهێنی ئایینەکەیان بەڕێوە دەبرد و بەدەستی هاوشارییە بتپەرستەکانی خۆیان کوژرا. لە ڕاستیدا مەسیحیەکانی دانیشتووی هەندێ چیای سەختی کوردستان لە ناوچەکانی خۆرهەڵاتی باشووری دەریاچەی وان و دەرسیم تاوەکو جەنگی جیهانی یەکەم زمانی ئەرمەنیان نەدەزانی و بە زمانی کوردی دەدوان. ئەمانەش ئەو کوردانە بوون کە باب و باپیرانیان لە نێو ئایینی مەسیحیدا مابوونەوە، ئەگینا هیچ نەتەوەیەک لە ژێر دەسەڵاتی نەتەوەی خۆیانا زمانی خۆیان فەرامۆش ناکات و بە زمانی نەتەوەیەکی ژێر دەستەی خۆی گفتوگۆ ناکات. کوردە موسڵمانەکان ئەو کوردانەی کە لەسەر ئایینی مەسیحی مابوونەوە بە ئەرمەنیان ناو دەبردن، بەڵام لە بناغەدا کوردی ئەو دەوروبەرە بێجگە لە ئەرمەنی هیچ پەیوەندیەکان بە دینی مەسیحیەوە نەبوو، بە هەموو مەسیحیەکانیان دەوت ئەرمەنی، ئەمڕۆکەش هەر بەم شێوەیە ماوەتەوە و لە جەنگی جیهانی یەکەمدا دەوڵەتی عوسمانی ئەرمەنیەکانی ژێر دەسەڵاتی خۆی قەڵاچۆ کرد و ئەم کوردە مەسیحیانە ژمارەیەکیان لێکوژرا و ئەوی توانی هەڵبێت لە سنووری وڵاتی عوسمانی دەرچوو تێکەڵاوی ئەرمەنیەکانی دیکە بوو. سەر لە نوێ فێری زمانی ئەرمەنی بوونەوە و زمانەکەی خۆیان فەرامۆش کرد لە سەردەمێکدا نایریەکان لە خاکی ئاراراتیەکاندا بوون کە ئاراراتیەکانیشمان بە بەشێک لەوان دانا و هەروەها لەو سەردەمەدا کە مووشەکیەکان فەرمانڕەوا بوون و تەواوی کوردستانی باکووریان لە ژێر دەستا بوو شاری مووش یادگاری ئەم هۆزەیە. تەورات کتێبی پێدایش دە 23 ئەم هۆزەی بە ماش تۆمار کردووە و دەڵێت، ئەمانە لە باکووری ئەلجەزیرەدا نیشتەجێ بوون و پەیوەندی ڕەگەزایەتیان دەگەڕێتەوە بۆ یافثی کوڕی نوح و هەست دەکەن کە نەوەی ئەم هۆزە ناوبراوە لە نزیکی سەرچاوەکانی دیجلەدا نیشتەجێ بوون و زانراوە کە موشەکیەکان تاوەکو باکووری جەزیرەیان لەژێر دەستا بوو. لە سەدەی هەشتەمی پێش زاییندا پاشای لیدی، میتاس، کە لە مێژوودا بە میتای موشکی ناوی براوە 700 ساڵ پێش زایین، لەگەڵ ڕووسای پاشای ئاراراتدا یەکیان گرت و لەگەڵ سارگۆنی دووهەمدا کەوتە جەنگەوە. بە پێی بیروڕای هەندێک لەو سەردەمەدا ئورارتو بەشێکی مادو لە پێشەوە باسمان لێوە کرد، لە خاکی ئاراراتدا دوو هۆز دەژیان کە یەکێکیان ئەرمەنیەکانە و ئەوی دیکەشیان بە وتەی هەرۆدۆت ئالاڕودیان بوون لە دوای چەندین سەدە دووبارە هەردوو هۆز بوون کە یەکێکیان ئەرمەنی و ئەوی دیکەشیان کورد بوون و چونکە مێژوەکانی ئەرمەنی بۆ لەناوچوونی ئاڵوڕودیان هیچ ئاماژەیەک ناکەن لەبەر ئەمە هەر ئەم ئاڵوڕودیانە بوون لە دواییدا بە تەواوی ناوی کوردیان لە خۆیان نا و بێجگە لەمەش مێژوە دێرینەکانی ئەرمەنی لە بارەی کورتەکانەوە دەدوێن و تەنانەت دەڵێن تاکێک لە چەکمەی وەزیرەکانی کورتی سوور بوو تەنها پاشا چەکمەکەی سووری لە پێ دەکرد و ئەم ئیمتیازەش بەڵگەی ئەوەیە کە لە پێش ئەرمەنەکانەوە دانیشتوانی ئارارات کورتیەکان بوون و لە دوای تێکشکانیان کەمێکێکیان لە ناو دەوڵەتی ئەرمەنستانا بە شێوەی کەمایەتیەکی گرنگ مانەوە و نفوز و دەسەڵاتیان گەلێک دابەزی بوو. مادەکانیش لە کۆرتیەکان بوون و گەزنەفۆنیش دەنووسێت جەنگێک لە ئاستیەگسی پاشای ماد ئەیویست لەگەڵ بابلیەکاندا بیکات لەو کاتەدا پاشای ئەرمەنستان. باجی بە ئاستیاگسی پاشای مادەکان دەدا. لە ناردنی لەشکەر بۆ یارمەتیدانی ئاستیاگس سەرپێچی کرد و کۆرش بە لەشکری مادەوە بۆ تەمێکردنی پاشای ئەرمەنستان ڕەوانە کرا. کۆروش بە لەشکری مادەوە بۆ تەمبێکردنی پاشای ئەرمەنستان ڕەوانە کرا، لە ئەنجامدا کۆروش لەسەر ئەوە ڕێکەوت چونکە پاشای ئەرمەنستان لەگەڵ کلدانیەکانا لە جەنگدا بوو، بڕیاریاندا نیوەی سوپاکەی بۆ پاراستنی خۆیان بهێڵێتەوە و نیوەکەی دیکەیان بۆ یارمەتیدانی کیاکسار ڕەوانە بکات. مەبەستی گەزنەفۆن لە کلدانیەکان خالدیەکانە کە لە پێش ڕۆیشتنی ئەرمەنیەکان بۆ ئەو شوێنە دانیشتوانی بوومی ئەرمەنستان بوون، لە سەرەوە ئاماژەمان بۆ ئەوە کرد کە کلدانیەکان لە نەژادی جۆر بە جۆر بوون و کە ڕەگەزێکیان گۆتیەکان و کۆسیەکان و ئاری نەژادەکان بوون و گەزنەفۆن ئاراراتیەکانیش هەر بەوان دادەنێت. گەزنەفۆن لە سنووری ئەرمەنستاندا لەبارەی پاشایی هیندەوە دەدوێت کە نازانرێت لە کام تیرە و هۆز بووە و بۆ نموونە لە شوێنێکدا دەڵێت کۆروش داوای چەند شارەزایەکی لە پاشای ئەرمەنستان کرد تاکو نێردراوێک بۆ لای پاشای هیند ڕەوانە بکات بۆ ئەوەی داوای دراوی لێ بکات لە شوێنێکی دیکەشدا دەنووسێت نێردراوێکی پاشای هیند هاتە لای کیاکسار و پێی دەڵێت بیستومانە دەتەوێت لەگەڵ پاشای ئاشوور بجەنگیت من دەڕۆمە لای پاشای ئاشوور و پرسیاری لێ دەکەم کام لاتان لە پێشا پەلامار بدات ئێمە لایەنگری پەلامار دراوەکە دەکەین. بە کورتی لێرەدا دەگەینە ئەو ئەنجامەی کە گۆتیەکان لە دەریای ڕەشەوە تاکو باکووری عیلامیان گرتبووەوە. ناوچە شاخەویەکانیان لە ژێردەستا بوو لە گەڵ تیرە و هۆزەکانی خۆیاندا دەوڵەتی سەربەخۆیان پێکدەهێنا لە کاتێکدا یەکێک لەو تیرانە دەسەڵاتی پەیدا دەکرد تیرە دراوسێکانی خۆی دەهێنایە ژێر ڕکێفی خۆیەوە گەلێک جاریش پێیان لە سنووری نەتەوایەتی خۆیان زیاتر ڕادەکێشا و خاکی نەتەوەکانی دیکەیان داگیر دەکرد و چەندین سەدە لە وڵاتە پان و بەرینەدا فەرمانڕەوایان دەکرد و بەهۆی لێهاتوویی و ئازایەتی و پاشاکانی ئەم تیرەوە لەناو تەواوی نەتەوەکانی ژێر دەستیانا بە شاهەنشا دەناسران. لە گۆرانیەکانیاندا باسیان لیوە دەکرا شتێک کە سەلمێنراوە ئەوەیە ئێسکبەندی کۆمەڵگای گۆتیەکان لە کورتی و نایری و کۆسی و ئەماردیەکان پێکدەهات. بەم بۆنەیەوە پاشاکانیان لەناو گۆرانیبێژەکاندا جیاوازیەکی وەهایان نییە. هەموویان بە پاشای خۆیان داناوە و لەبەر ئەمە ڕاست و ڕەوان وا دێتە پێشچاو کە ئاراراتیەکان لە بەشێکی باکووری کارداکاندا بوون. هەرۆدۆت لە نێو سوپای ئەکسەرس لەشکری کورد بە ناوەکانی ئالاردین و ساسپرین ناو دەبات و لە باکوری ئەرزەڕۆم لە سەر سنووری ترابزۆنی ئێستا شارێکی کۆن هەبوو کە ناوی ئەسپیر بوو. دانیشتوانی ئەو ناوچەیە هەرچەندە زمانی کوردیان فەرامۆش کردووە بە تورکی دەدوێن، ئەوانیش خۆیان بە کوردی ئەسپیر ناو دەبەن. ناوی کورتی مەرد ئەمەردەکان لە هەموو شوێنێکدا پێکەوە ناو دەبران و تەنانەت هەندێک مێژوونووسی عەڕەب ڕەگەزنامەی ساختەیان دروست کردووە، کورد بە کوڕی مەرد مەرد نیشان دەدەن و لە ڕاستیدا مانای زاراوەی کورد مەرد مەرد کە مەردایەتیە دەبێت بە یەکیان بزانین. ڕایسکی خۆرهەڵاتناس دەڵێت خالدی کردی کورتی الکردی لەگەڵ کوردەکاندا بە ناوەکانیانە دیارە هاوبەشن. دراوری خۆرهەڵاتناسیش دەڵێت کاردا کارتوخی کارتوخی غوردی کارداک سیرتی کورتی غوردیان و غردو ئەتی کاردە کاردە کارداویە کاردابە کارتاوە کارتاوایە لەگەڵ کوردەکانا هەر هەموویان یەک نەتەوەن. تیرەی گەورەی میلان خۆیان بە خالدی دادەنێن و چونکە شارەزایی مێژوویان نییە. خۆیان بە نەوەی خالیدی کوڕی وەلید دەزانن لە حاڵەتێکدا ئەگەر خالیدی بن دەبێت بە نەوەی خالیدەکانی ئاراراتیان دابنێین. هەر بەم شێوەیە بەرەبابی گەورەی بەدرخان پاشا و ئەمیری بۆتانیش میتانیەکان لە هەنێ شوێندا بە میتلانی خوێندراوەتەوە و لەوە دەچێت میلانی لە میتلانیەوە هاتبێت و نیشتیمانی ڕەسەنی میلانیەکان لەگەڵ خالیدیەکاندا لە یەک شوێندا بوون. میتانیەکان کە لە کەناری دەریای ڕەشەوە سەرەوژێر بوونەتەوە و لە سەردەمی بیزانسەکاندا واتە ئیمپراتۆریەتی ڕۆمدا لە کەناری دەریای ڕەشدا شوێنێک بە ناوی خالدی هەبوو، لە ناوچەی قەفقازیشدا ئەم ناوە هەیە. هەموو ئەم ڕوونکردنەوانە ئەوە دەگەیەنن کە پەیوەندی نەژادی تیرەکانی خالدی، نایری، میتانی، سوباری، موشکی، لە هەموویان گرنگتر گۆتی، کورتی بە یەکەوە دەسەلمێنێت. ڕەشید یاسەمی لە کتێبی کورد و. پەیوەستگیدا لە لاپەڕە 114 دا دەنووسێت، التنبیە والاشرافی مەسعودی کە لەگەڵ لێکۆڵینەوەکانی هونەرمەندانە یەکسانە لەو بەشەیدا کە پەیوەندی بە ئێرانەوە هەیە لە ڕووی سەرچاوە زۆر و زەبەندەکانی ساسانیەکانەوە وەریگرتووە. زنجیرە ڕەگەزێک کە بۆ کوردی نووسیوە لە شوێنەوارەکانی پەهلەویەوە وەریگرتووە و مەسعودی لەم کتێبەدا تیرەکانی کوردی ژماردووە و بە نەوەی کەرد کوردی کوڕی ئەسفەندیاذی کوڕی مەنوچێهری پیشدادیەکانی زانیوە. لە ڕاستیدا ئەم مێژوونووسە هەر سەرچاوەیەک پەیوەندی بە سەرچاوەکانی پەهلەویەوە بووبێت لەوێدا کوردی بە نەوەی پاشاکانی ئێران داناوە. ئەم ڕوونکردنەوانە جیاوازیەکی لەگەڵ ئەو لێکۆڵینەوانەدا هەیە کە لەم کتێبەدا نیشان دراون و دەیسەلمێنێت بەم مانایە کە کورد لە نەوەی سوڵتانەکانی ئێران نییە بەڵکو سوڵتانەکانی ئێران لە نەوەی کورد بوون و بەرەبابەکانیشیان بە گشتی لە دوایدا ناوی کوردیان لەخۆ گرتووە. کیومەرتیان لە گۆتیەکانن، جەمشید لە کۆسی کاسێتەکانە، فەرەیدون و نەوەکانی لە ئاراراتیەکان و مانائیەکان و مادەکانە، مادەکان لە کۆسیەکانن و هاخامەنشیەکان لە کۆسەکانن. پەهلەوەیەکان لە پارت و پرثوەکانن و ساسانیەکان لە شوانکارەکانن و هەموو ئەم تیرە و بەرەبابانە لە نێو کۆمەڵگای نەتەوەیی کوردی ئەمڕۆکەدان. مێژوونووسەکانی دێرین ناوی پاشا و شوێنی ڕووداوەکانیان بە تەواوی نەنووسیوە، بیانوویان هەبووە چونکە مێژووی ماد، ئاسوور، عیلام نەدەزانرا چونکە شانامە ناوی ئەمانەی نەبردووە و لێیان نەدواوە. لە ساڵی 1621 ی زاینی گەشتیاری ئیتالی نووسراوەکانی تەختی جەمشیدی ڕوونووس کرد و لە ساڵی 1835 ی زاینیدا دووبارە بۆتای کونسوڵی فەڕەنسی لە موسڵ لەسەر ڕووی بەردی کەلاوەکانی کۆشکە دێرینەکان هەندێک نووسینی دۆزیەوە ڕەوانەی فەڕەنسەی کرد. لە دواییدا دەستەیەک لە زانایانی فەڕەنسی هاتن بۆ موسڵ و دەستیان بە هەڵکەندن و گەڕان کرد. بەدوای شوێنەوارەکاندا گەڕان، چەند نووسراوێکی دێرینیان دۆزیەوە و خوێندیشیانەوە، بەمەش مێژووی ئاسوور و کلدەیان ڕوون کردەوە و لە ناوەڕۆکی ئەو نووسینانەشدا مێژووی مادیشیان ڕوون کردەوە. چونکە ئەو سەدەیە سەدەی ئایین و دین بووە، کوردەکان حەزیان لە مێژووی نەتەوەیی خۆیان نەدەکرد و لە بناغەشدا چونکە بە درێژایی چەندین سەدەی یەک لە دوای یەک لە نیعمەتی فەرهەنگ و سەربەخۆیی بێبەش بوون و حەزیان لە زانین و ناسینی مێژووی پڕ لە شانازی خۆیان نەدەکرد. لەم ڕووەوە هیچ هیچ توێژینەوەیەکیان ئەنجام نەدا. سەبارەت بە پاشاکانی ماد هیچ نووسراوێکی بنچینەیی نەدۆزرایەوە. وا دەردەکەوێت کە ئەوانیش وەکو نەوەکانیان واتە کوردەکانی ئەمڕۆکە لە خۆ دەرخستن بە دوور بوون و کرداری جەنگاوەرانە و قارەمانیەتی خۆیان بۆ ناسینی خۆیان بەلایانەوە بەس بوو، بە هێز و شمشێری خۆیان دەنازین و بیریان لە ئایندە نەدەکردەوە. هەرچەندە هەندێک دەڵێن لەبارەی زمانی مادەکانەوە هیچ شتێکمان پێ نەگەیشتووە، بەڵام لە بەشی تایبەتی ئەم کتێبەدا ڕوونمان کردۆتەوە، نموونەشمان هێناوەتەوە کە زمانەکەیان زمانی ئەمڕۆی کورد بووە و بەپێی سەلماندنی خۆرهەڵاتناسان زمانی کوردی لە ئەنجامی گۆڕانکارییەکانی زمانی مادەکانەوە پێکهاتووە. داریوش شا زۆربەی نووسراوەکانی خۆی بە تایبەتی نووسراوەکانی چیای بێستوونی بە سێ زمان نووسیوە. یانی بە زمانی ئاشووری عەلامی، پارسی، چونکە بێستوون لە ناوەندی مادەکانا بوو، سەبارەت بە نەتەوەی ماد دواوە ئەگەر زمانی مادەکان لەگەڵ ئەو نووسراوانەدا جیاوازی هەبوایە، یانی زمانی مادی ئەگەر لە زمانی نووسینەکانی بێستووندا جیاوازی هەبوایە، مادەکان کە زۆرینەی دانیشتوانی ئێرانیان پێکهێنا و بۆ لە کەناری زمانەکانی ئاشووری عیلامی فارسیدا ناچار دەبوون کە زمانی مادیش بەکار بێنن. هەتاوەکو ئەوانیش تێبگەن، لەبەر ئەمە ئەگەر بڵێین نووسراوەکەی بێستوون نەک بە زمانی فارسی بەڵکو بە زمانی مادەکان نووسراوە، ئەمەش زیاتر بە عەقڵ و مەنتیق نزیکترە. بۆ نیشاندانی یەکبوونی بنەماڵەکانی ماد ئەنزان بەڵگەیەک لەمە باشترمان دەست ناکەوێت کە مادەکان پاشاکەیان کە ئیختۆیکوی ناو بوو بە دەستی خۆیان گرتیان و دایانە دەست کۆروش. نەتەوەی ماد بە ئارەزووی خۆیان کۆروشیان بۆ سەر تەختی مدیان بانگ کرد و بەپێی دابونەریتە دێرینەکانی ئێرانیان دەبێت دانی پێدا بنێین کە نەتەوەی ماد و ئەنزان یەک نەتەوە بوون. جیاوازیان لە نێواندا نەبووە، ئەگەر نەتەوەی ماد پاشای خۆشیان لابردبێت پاشایەتیەکەیان نەدەدایە دەست دوژمنێکی دەرەکی و لاوەکیەکانیان و بە پاشای خۆیان هەڵنەدەبژارد و قەبوڵیان نەدەکرد چونکە. کودەتاکە لەلایەن وەزیر و فەرماندارانی مادەوە سازدرابوو بە ئەنجامیش گەێنرا. نابوئیدی پاشای بابل دەڵێت ئەو مەبەستی ئیختوویگویە و سوپایەکی کۆکردەوە چوو بۆ جەنگی کۆڕوش و سوپاکەی لێ یاخی بوو. جەنگیان بۆ نەکرد و پاشاکەی خۆیان کە ئیختوی گو بوو گرتیان و دایانە دەست کوڕوش و لە دوای ئەوە کوڕوش هاتە هەمەدان و زێڕ و زیوێکی زۆر و سامانێکی بێژوماری بۆ ئەنشان برد. ماد و پارس دوو هۆزی هاونەژاد بوون و لە دراوسێیەتی یەکتردا دەژیان. تیرەکانی کۆرتی و مەرد و مەرد و ئەمەردەکان لە هەردوو ناوچەکەدا نیشتەجێ بوون و ئەو پەڕی ناوەندەکەیان مادستان بوو. لە سەردەمی ژیانی کەنتزیاسی پزیشکی ئاردەشیری دووهەمی هەخامەنشیەکاندا مادەکان و فارسەکان زمانی یەکتریان دەزانی بە باشی پێی ئەدوان و لە یەکتری تێدەگەیشتن. مێژوو داریوشی گەورەی بە زڕکوڕی هۆخشتەری پاشای ماد ناو دەبات و لە سایی ئەودا بوو کە توانی لە پایتەختی ماددا لەسەر تەختی پاشایەتی دابنیشێت و سەربەخۆیی خوازانی ماد سەرکوت بکات. ئەو مێژوانەی لە دوای ئیسلام سەبارەت بە ئێران نووسراونەتەوە، چونکە لەو سەردەمانەدا نەتەوەی ماد ناوی کوردی بەخۆوە گرتبوو، لەو مێژوانەدا باسی ناوی ماد نەکراوە لە مێژووی پێکهاتنی دەوڵەتی ئێرانەوە تا دیاکۆ کەیقوباد هەموو ئەو پاشانە کە هاتوون و ڕۆیشتوون بە چاولێکەری لە پەرزاتی ئاوێستا لە ژێر ناوی پێشدادیەکان تۆماریان کردوون و بەڵام ئەمڕۆکە تا ئەندازەیەک مێژوو ڕوونتر بۆتەوە. ئێمە دەتوانین بە سێ زنجیرە دابەشیان بکەین. یەک. گۆتیەکان لە بەرەبابی مێژووی زاگرۆسەوە تا 2000 پێش زایین. دوو. کۆسی کاسێتەکان 2000 پێش زایین تا 1125 پێش زایینی تا کۆتایی هاتنی دەوڵەتی کۆسی کاردونیاش. سێ. خالیدی و مانائیەکان لە فەرەیدونەوە تا کەیقوباد دیاکۆ نزیکەی 900 تا 705 ی پێش زایین. لەم سەردەمەدا هیچ گەشەسەندنێک ڕووی نەداوە و لە دۆخی الملوک التوائفیدا بوون. ملوک التوائفیدا بوون، هەرچەندە لەم سەردەمانەدا سۆباریەکان نایری میتانی موشکی کە لە گۆتیەکانەوە بوون و چەندین دەوڵەتی گەورە و بەتوانایان پێکهێنابوو. چونکە ئەمانە لە چیاکانی زاگرۆسدا نفوزیان نەبوو، نەچوونەتە ناو زنجیرەی دەوڵەتەکانی ئێرانەوە، تەنها لە سەردەمی سۆباریەکاندا سنوورەکەیان تاوەکو شوش درێژ بووەوە، کە ئەمەش هەندێک لە کارناسان بە ناوی جوگرافیای ناوچەکە و خودی نەتەوەکەشیان بە گۆتی بە گۆتیان زانیون. پەراوێزەکانی بەشی سێیەم. یەک. جودی چیایەکی دیکەیە لە باکووری شاری موسڵ. دوو، هەرچەندە گڕکەندە بەڵام مێژووی دوا تەقینەوەی هێشتا نەزانراوە. سێ، لەوە دەچێت کاسێتەکان بووبن. چوار، مێژووی ئەدەبی کوردی بە پێنووسی عەلائەدینی سەجادی. پێنج، ئیران باستان. شەش، ویشتاب ئازۆنە. حەوت، ئینسکلۆپیدیای ئیسلام. هەشت، تاریخ کورد و کوردستان. نۆ، تاریخ ئیران باستان. بەشی چوارەم، نەمرودەکان. کتێبی القضیە الکردیە بڵاوکراوەی خۆیبوون جڤاتا وڵات کوردە. ئەنجومەنی نیشتیمانی کوردان دەنووسێت، لە بەرەبەیانی مێژوودا هۆزێک لەناو ئەو چیایانەدا کە بەسەر سووریەدا دەڕوانێت نیشتەجێ بوون ناوی جوتو بوو. کە مانای جەنگاوەر دەگەینێت. ئەمانە گۆتین و لە بەشی یەکەمی ئەم کتێبەدا لێیان دواوین. ئەو ناوچەیە بەرزایەکانی نەمرود بوو. ئاوێک کە لە نێوەڕاستی ئاگرێکدا پەیدا بوو دەڵێن ئەمڕۆکە لە نێو نەوەکانی جوت و کوتوەکاندا گەلێک بە پیرۆز دەژمێردرێت. ئەو ماسیانەی کە لە ناو ئاوی ئەم کانیەدا دەژین هیچ کەسێک ناوێرێت ڕاویان بکات. ئەو ئاوەش لە ناوچەی ئورفەی تورکیایە. قاموس کتاب مقدس دەنووسێت. ئەرک ئەرک شارێک بوو لە کلدە نەمرود لەسەر ڕۆخی دجلە ئاوەدانی کردەوە. یۆنانیەکان و ڕۆمیەکان ئەرکوی ئەرکویان پێدەوت و دوور نییە کە ئورفەی ئێستاکە بێت کە لە باشووری خۆرهەڵاتی بابلدایە و هەندێکیش بە ئۆرفەی ئێستایان داناوە. دووبارە هەر ئەم قامووسە دەنووسێت. بابلیان بە شەنغار ناونا. ناوچەی نەمرود و نەمرودیشیان بە کوڕی گوش و سەڵتەنەتی گوشیان بە 74 ساڵ نیشان دەدەن. هەروەها لەسەری دەڕوات و دەڵێت، لە بابلدا پەرستگایەکی بەناوبانگ هەبوو بێرس نەمرودی ناو بوو، ناوی ناوچەی سنجار کە لە نزیکی موسڵدایە و دانیشتوانی لە کۆنترین سەدەکانەوە کوردە یەزیدیەکانن، کوردەکان بەو ناوچەیە دەڵێن شنغار. گوشیش ناوێکی کوسیەکانە، ئەو 74 ساڵە کە بە تەمەنی فەرمانڕەوایی گۆشیەکان نیشان دراوە دەبێت 740 ساڵ بێت، لە ڕاستیدا دەکاتە دەوروبەری ماوەی فەرمانڕەوایی کۆچیەکان لە بابلدا. دەگونجێت ئەرک ئەرک لە ناوچەی شەنغاردا کە لە باکووری خۆرهەڵاتی بابل و کەناری ڕووباری دیجلەدایە بە شوێنی نەمرودیان دەوت بابل و نەمرودیشیان بە کلدانی بە نەوەی ڕەگەزی سامیان داناوە. لە هەمان کاتدا قاموسی موقەدەس نەمرودی بە کوڕی گوش داناوە کە گوش ناوێکی کوسی و کاسێت کاسێتەکانە و لەبەر ئەمە دەبێت بڵێین پاشاکانی کاسیت کاردونیاش کە لە بابلدا فەرمانڕەوا بوون بە جەمشید ناسراون. مێژوونووسانی سامی ئەوانەی بە نەمرود خوێندووەتەوە و بە نەژادی خۆیانیان داناون. لە ڕاستیدا مێژووەکانی ئێرانی لەسەر ئەو ڕایەن کە جەمشیدیش داوای خوایەتی کردووە. زیاد لەمەش بەپێی فەرموودەکانی قورئانی پیرۆز ئەم پاشایە کە داوای خوایەتی کرد نەمرودی ناو بوو، وەزیرەکەشی ئاژەری ناو بووە. یەکەم نەمرود و ئاژەر زاراوەیەکی ئاریایین و نەمرود یانی نەمر، ئازەر یانی ئاگر کە کوردەکانی ئەمڕۆکەش ئاگری پێ دەڵێن و لە ئازەرەوە وەرگیراوە. ناوی دایکی حەزرەتی ئیبراهیم درودی خوای لێ بێت ئەوشا، ئوشا، بوو، هیندیەکان بە خوای بەربەیانیان دەوت ئوشا. لە ئاوێستادا ئوشا ناوی خوایەکە کە حەزرەتی زەردەشت لە گاتەکانا ناوی بردووە، بۆ نموونە لە شوێنێکا دەفەرموێت. یەک. بۆ ستایشی سروشت عەقڵی پیرۆز مەزدا دەستەکانم بۆ داواکردنی یارمەتی بەرز کردووەتەوە. لە پێش هەموو شتێکەوە داواکارم ئەی ئوشا، ئوشاکە و هومەن و ڕەوانی پەروەردگار لە خۆم خۆشنوود کەم. لێرەدا لە فارسیەکەدا لە باتی ژمارەی دوو سێ نووسراوە و ئێمەش هەر ژمارەی سێمان بەکار هێنا. وەرگێڕ. سێ. منم ئەو کەسە ئەی مەزدا ئاهورا ئەی ئوشا وای و هومەن بۆ ئێوە و بۆ ئەوانەی ئارەزوو و نیازەکانیان وڵاتی لە بن نەهاتوو دەڕازێننەوە و سروودتان بۆ دەچڕم. لێرەشدا لە باتی سێ یان چوار ژمارە شەشی داناوە و ئێمەش هەر وەکو خۆی ژمارەی شەشەکەمان دانایەوە. وەرگێڕ. شەش، ئەی مەزدا بەپێی پەیمانی دڵنیایی خۆت لەگەڵ هومەن و ئوشا بەرەو زەردەشت هاتووم و بەندە پایەدار و پەناگەیەکی پتەوم پێ ببەخشە تاکو لەبەر تیشکی ئەوەدا بەسەر ئازارەکانی دوژمنانی زاڵبوودا سەرکەوم. ناوی هاوسەرەکەی ئیبراهیم سەلامی خوای لێ بێت سارە بوو، زاراوەی سار لە زمانی کوردیدا یانی سارد. لە ڕوونکردنەوەکانی مێژووە دێرینەکانەوە دەردەکەوێت ناوی وەرزێکی دیکەی نەمرود مەهان بوو، مەها، مەها مەهان، ئەمەش زاراوەیەکی سانسکریتییە و یانی گەورە. لە ئاوێستادا مازا لە کوردیدا بووە بە مازن. مەزن هەندێک لە مێژووەکان هەندێک لە مێژووەکان دەنووسن ئازار. ئازەر باوکی ئیبراهیم درودی خوای لەسەر بێ نەبوو، مامی بوو ئەگەر ڕاست بێت. لەبەر ئەوەی کورد بە مام دەڵێن ئاپ. ئاپی ئاریایی لەگەڵ ئاب ئابی عەرەبەکان بە هەڵە بە یەکیان زانیون و کە لە ڕاستیدا هەڵەیە. ئەم ناوانە هەر هەموویان ئاریایین لەبەر ئەوە نەمرود و نەتەوەکەشی بە زمانی ئاریایی دواون و لە ڕەگەزی ئاریشن. قاموس کتاب المقدس لە تەوڕات پیدایش 25 4 بۆ 3 وە دەگێڕێتەوە و دەنووسێت ئیسماعیلیان لە مەدیان بوون و مەدیانیش بە هاوسەری ئیبراهیم سەلامی خوای لێبێ بە قەتورە دەزانێت. لە نەخشەیەکیدا کە پاشکۆی ئەم کتێبەیە، مەبەست لەم کتێبە قاموسی کتاب موقەدەسە. وەرگێڕ. شوێنێک کە لە کەناری باکووری دەریای سووردا و لە لای خۆرهەڵاتی کەنداوی ئەلا ئیلانیشی ئیلانیشیدایە و ئەلمەدیانین نووسراوە، ئەوێشیان هەروەکوو گۆتی و کۆسی و مادەکان بە بنی حام نیشان دراوە. مادەکانیش لە شوێنی خۆیانا پێیان دەوترا مەدیان. لەم ڕووەوە بۆ نەمرودیش دەبێت لە ناو پاشاکانی ئاریاکاندا بۆی بگەڕێین. هەرچەندە لە سەدە دێرینەکاندا لە ناوچەی دەسەڵاتداری نەمرودیەکاندا تووشی چەند فەرمانڕەوایەکی سامی نەژاد دەبین، بەڵام ئەو حاکمیەتەی لە ئەنجامی لەشکرکێشیەکانی سامی نەژادەکاندا ڕوویان دا بە پەلە لەناو دەچوون و دەتوانەوە. کلدانیەکان لە نەژادە جۆربەجۆرەکان و جۆربەجۆرەکان پێکهاتبوون و 3000 ساڵ پێش زایین هەریەکەیان پاشایەکیان هەبوو، هەرچەندە هەریەکەیان ماوەیەک بەسەر ئەوانی دیکەدا زاڵ دەبوو. خۆشی بە پاشای چوار گۆشەی جیهان ناودەبرد، بەڵام یەکێک لەو پاشایانە لە نەوەی گۆتیە و ئاری نەژادەکان بوو کە لە باکووری کلدەدا لە بەشێکی بابلدا دەژیان و ئەو پاشایەش کە خۆی بە پاشای چوارگۆشەی جیهان دادەنا گیاندیش بوو. پاشای کوسیە ئاری ڕەگەزەکان بوو کە لە بابل و نێوان دوو ڕووباردا دەوڵەتی کاردونیاشی دامەزراند. دائیرات المعارفی یەهود لە دایکبوونی حەزرەتی ئیبراهیم درودی خوای لێ بێ درودی خوای لێ بێت لە دەوروبەری ساڵی 1500 تا 2000 ساڵ پێش زایین دەستنیشان دەکات لەبەر ئەمە پێویستە نەمرودەکان لەبەر ئەوە پێویستە نەمرودەکان لەو سەدانەدا بۆیان بگەڕێین. لە سەدەی هەژدەهەمی پێش زایین کاسێتەکان پەلاماری بابلیان دا و داگیریان کرد و نزیکەی 700 سەدە بابلیان کردە پایتەختی خۆیان و لەو ناوچانەدا فەرمانڕەوا بوون. لەم سەدانەدا میتانیەکان لە باکووری بابلدا دەوڵەتێکیان پێکهێنا بۆ ماوەیەک نەوەی ئیسرائیلەکانیان هێنایە ژێر ڕکێفی خۆیانەوە. میتانیەکان لە کاسێت و نەوەکانی شۆباریەکان بوون. پاشاکانی کاسیت و کۆسیەکان لە مێژووی ئێراندا هەر هەموویان بە جەمشید ناسراون. جەمشیدیش بوو کە داوای پلەی خوایەتی کرد و خۆی بە خوا دەژمارد. کتێبەکانی وودا و ئاوێستا بە نەمر و ژیانی جاویدانی ناویان بردووە. تەورات ئیسماعیلیەکان بە مەدیان ناو دەبات و مادەکانیش لە کۆسیەکان بوون. زەردەشتەکان زەردەشتی سێهەم بە ئیبراهیم دەزانن، بەپێی بیروباوەڕیان مەهاباد زەردەشتی یەکەمە و هوشەنگ ئەیکیش هوش زەردەشتی دووهەمە و ناوی زەردەشتی سێهەمیش ئەبرام، ئاورامیش، ئاورامیشی پێدەڵێن، کە لە عەرەبیدا بووە بە ئیبراهیم، لەبەر ئەمە بە بیروباوەڕی پارسیان ئیبراهیم درودی خوای لێبێت زەردەشتی ئاخرە کە لە سەردەمی کۆسیەکاندا هاتووە. سەرەڕای یەکسانی و ڕێکەوتی کات و شوێن. یەک. داوای خوایەتی کردنی نەمرود و فەرموودەکانی قورئانی پیرۆز، داوای خوایەتی کردنی جەمشێد و ناسینی بە جاویدانی لەلایەک. دوو. دەرکەوتن و هاتنی سوپای، پیشە، لە خۆرهەڵاتەوە و کوشتنی نەمرود و فەرموودەکانی قورئانی پیرۆز و پەلاماردەری پەلاماری لەناکاوی عیلامیەکان لە خۆرهەڵاتەوە و تاڵانکردنی بابل کە زانیاریەکی مێژوویە لەگەڵ ڕوونکردنەوە و زانیاریەک کە لە قاموسی موقەدەسدا نووسراوە لەلایەکی دیکەوە ڕەچاو بکەین. ئەتوانین دانی پیا بنێین کە نەمرودەکان پاشاکانی کاسێت بوون و یانی لە زنجیرەی نەوەکانی جەمشید بوون ئەگەر بە پێچەوانەی ئاگاداریەکانی دائیرە المعارفی یەهودی کە نەمرودی بە کوڕی گوش و بە کورسی دادەنێت دەبێت نەمرود لە پێش سەردەمی کاسێتەکانەوە هاتبێت کەوابێت 3000 ساڵ پێش زاینی تیرەیەک لە هۆزی گۆتی بە ناوی سوبیر سوبا و لە بەرزیاکانی نەمروددا دەوڵەتیان هەبووبێت و نایریەکانیش لە نەوەی ئەم سوباریانەن. لە سەردەمی نارامسین پاشاکەیان پوتی مادال بوو، ئەیالەتەکەشیان نەمر، نەمری پێ دەوترا و لە بەشی تایبەتی نایریەکان بەو ئەنجامە گەیشتین کە پوتی مادال یانی خوای بچکۆلە. ئەمەش لەگەڵ داواکردنی خوایەتیەکەی نەمروددا یەکدەگرێتەوە. ناوی ئەیالەتەکەشیان نەمر، نەمەر، نمر بووە، کە لەگەڵ ناوی نەمروددا یەکێکە. چیایەک لە کەناری باشووری خۆرئاوای دەریاچەی واندا هەیە بە چیای نەمرود بەناوبانگە، دەڵێن هاوینەهەواری نەمرود بووە و ئەم ناوچەیەش لە نێو سنووری قەڵەمڕەوی نەمرودەکاندا بووە. مێژووی شەڕەفنامە کە بەشێکە لە مێژووی هۆز و بەرەبابە کوردەکان لەلایەن ئەمیر شەڕەفخانی بەتلیسیەوە نووسرا و لەبارەی چیای نەمرود نەمرودەوە نووسیوێتی دەڵێت بەپێی ڕازە. زارەکیەکانی ناو خەڵک زستانان نەمرود چووەتە گەرمیان و بە هاوینانیش دەڕۆیشتەوە بۆ کوێستان بۆ ئەو چیایە و لەسەر چیاکان کۆشک و تەلار و باڵەخانەی پاشاهانەی دروست کردووە. زۆربەی کاتی لەو شوێنانەدا بەسەر بردووە و یەزدان غەزەبی لێگرت و لەسەر چیاکە سەرنگوم بوو و یانی بزر بوو. بە شێوەیەک بە ناخی چیاکەدا ڕۆچووە کە لە شوێن کۆشک و تەلارەکەیدا ئاو هاتووەتە دەرەوە. هەرچەندە چیاکە نزیکەی 2000 زراع لە نووکی پەنجەی دەستەوە تا ئەنیشک زراعێکە وەرگێڕ لە ڕووی زەویەوە بڵندتر بووە و نزیکەی 1500 زراعیدا چووە دەریاچەیەکی گەورەی پڕ لە ئاو لە شوێنەکەیدا پەیدا بووە کە تیرەکەی نزیکەی 5000 زراعی شەرعیە و درێژیەکەشی گەلێک زۆرە. هەرچەندە دیاریکردنی کەسایەتی نەمرود و سەردەمی فەرمانڕەوایەکەشی زیاد لەمەش دانانی ئیبراهیم بە زەردەشت بۆ ئێمە گەلێک گرانە، بەڵام بەپێی شوێن و ناوی نەمرودەکان پێویستە دانی پیا بنێین کە نەمرود و نەتەوەکەشی لە تیرەکانی گۆتی و کۆسی، کەرد، کورد، لە ڕەگەزی ئاریەکان بوون. لەم ڕووەوە دەبێت بڵێین ئیبراهیم دروودی خوای لێ بێت بەپێی باوەڕی یەکتا پەرستی خۆی لە پاشای سەردەمەکەی جیابووەوە و چوو بۆ عەرەبستان و لەوێشدا نیشتەجێ بوو لە ڕاگەیاندن و بڵاوکردنەوەی ئایینی یەکتاپەرستیەکەی دەکۆشا. نەوەکانیشی بەهۆی پچڕان و دوورکەوتنەوەیان لە کۆمەڵگای هاوڕەگەزەکانی خۆیان بە تەواوی لە نەژادی خۆیان دابڕان و بوون بە عەرەب. بەم هۆیەوە نەمرودیشیان بە ڕەگەزی سامی لە قەڵەم داوە. تەنانەت قورئانی پیرۆز بەم ئایەتە پیرۆزەی خوارەوە لایەنگری ئەم بۆچوونە دەکات کە دەفەرموێت، ما کان ابراهیم یهودیا، لەم ئایەتە پیرۆزە دەردەکەوێت کە ئیبراهیم دروودی خوای لێ بێت لە یەهودیا لە یەهودا ڕەگەز سامیەکان نییە، بەڵکو باوکی یەهودیەکان ئیمانی پێ هێناوە، تەنانەت محمدی پێغەمبەر درودی خوای لێ بێت کە لە نەوەی ئیبراهیمە فەرموویەتی، العرب منی وانی لیس من الاعراب، یانی عەرەب لە منە و من لە عەرەب نیم، تەنانەت لەمبارەوە لێی دەگێڕنەوە کە فەرموویەتی، لە دوای من جێگەدارم لە قوڕەیشدا و ئەگەر لە قوڕەیشدا کەسێکی شیاو نەبوو لە تیرەی بەنی قەحتان، ئەگەر لە ناو قەحتانیەکانیشدا کەستان دەست نەکەوت لە ناو عەجەمدا بۆی بگەڕێن و هەڵی بژێرن. لێرەدا ئاماژەی بۆ ڕەگەزی خۆی کردووە. کورتەی ناوەڕۆکی ئەم کتێبە، لە کۆنترین سەدەکانی مێژوودا نەتەوەیەک بە ناوی گۆتی، گۆتو لە ناوچەکانی نێوان قەفقاز و شوشدا نیشتەجێ بوون. لە خۆرهەڵاتی ئێرانەوە تا ئاتنە و ناوچە شاخاوییەکانی داگیرکردبوو. سەردەمێک دەستیان بەسەر ناوچەکانی سومەریشدا گرتبوو. ئەوەی لە شوێنەوارە دۆزراوەکانەوە هەڵ هەڵگۆزراوە وەرگێراوە ئەمەیە کە پاشای ئەم هۆزە ئەناتوم، ئاناتۆم، 31 سەدە پێش زاین لەگەڵ دەوڵەتی عەلامدا جەنگیوە و ناوەندەکەشی ڤیکویە بووە و لە سەدەی 29 پێش زاین لۆگال زاکیز پاشای ئوخ و سۆمەریش بووە. گۆڤاری ئیران کودا دەنووسێت هۆکسەکان کە نزیکەی پێنج سەدە لە میسردا پاشایەتیان کرد شوێنەواری پاشاکانیان لە دوورگەی کریت تا دەوروپشتی بەغداد بەدی دەکرێت. ناوبانگی پاشاکانیان تاکو شوێنە دوورە دەستەکانیش ڕۆیشتووە. لەبارەی ڕەگەزی ئەم هۆزەوە چەندین ساڵ زانایان لە وتووێژە و گێرمە و کێشمە و لێکۆڵینەوەدا بوون، لەم دوایەدا زاناکان نووسیویانە ئەم هۆزە لە ڕەگەزی خەتی بوون. لەوەش دەچێت کە هۆکس بە ڕواڵەت لە زاراوەیەکی فارسی کۆنی وەکو هۆخشتەر، هۆخەشیس، مانای شەهرەیاری باش یان ئیمپراتۆر دەگەێنێت کە نازناوی پاشاکانی ئێران بووە. ئەم نەتەوە تاکو سەردەمی ئاناتوم تووشی چەندین هەڵکێش و داکێش و دابەشکردنێک هاتبێت و نهێنیەکانی هێشتا لە ژێر خاکا شاراوەیە. بەپێی وتەی سۆمەریەکان حەزرەتی نوح پاتزی شوێنی نیشتەجێی بووە ناوی ئەسڵی خۆشی زیو کیدویە. بە سەرنجدان لە زاراوەی پاتزی، کە زاراوەیەکی کاسییە و زیکویەش ناوی ناوەندی گۆتیەکانە کەوابێت نوح سەرۆک و پێغەمبەری ئەم نەتەوە بووە. پشکنین و هەڵکەندنی زانستیانە تا ئەو شوێنەی کە توانیویەتی لاپەڕەی مێژووی سەدەکانی بۆ ئێمە ڕوون کردووەتەوە، ئەم پیرەدارەی مێژوو لق و پەلوپۆ. پیزۆر نیشان دەدات و ناوی لقێک لە بەرجەستەترین لقەکانی مێژوو لۆلۆیەکانن، لقێکی دیکەی سۆبارییەکانە و یەکەمیان لە ناوچەی شارەزوور و کرماشان و دووهەمیشیان لە باکووری شووشەوە تاکوو ئاتنە سەربەخۆ و فەرمانڕەوا بوون. شەڕلکی پاشای گۆتی لە شانامەدا بە سیامەک تۆمار کراوە. لەوە دەچێت لە سۆباریەکان بووبێت و لە پێشڕەویەکانی خۆیان لە 2711 تا 2688 پێش زین بەرەو بابل ڕۆیشتووە لە جەنگی شار کالیشاری بەپێی وتەکانی شانامە بەدەستی دێوانی نەوەی نارامسینی پاشای ئەکاد کوژراوە. پاشای گۆتی ئەیکشهوش لە مێژووە کۆنەکاندا بە هۆشەنگ نووسراوە. پاشای گۆتی ئانری داپزیر کە تەهمورسی شانامەیە دوژمنەکانی خۆی سەرکوت کرد و سنووری فەرمانڕەوایەکەی گەلێک فراوانتر کرد تاکو سنووری نارامسینی گرت و چووە پێشەوە و بەپێی وتەکانی شانامە دێوەکانی گرت و بەندی کردن و تەواوی ئێران، ئیلام، سۆمار، ئاکاد، بابل و ناوچەکانی ژوورووی دیجلە و فڕات تاکو ئاتنە، و لەوانەشە ناوچەکانی قوڕ چوروغیشی کەوتبێتە سەر وڵاتەکەی، ئانری داپریز 41 پاشای گۆتی 125 ساڵ و 40 ڕۆژ لە بابلدا فەرمانڕەوایان کردووە. 41 پاشای گۆتی 125 ساڵ و 40 ڕۆژ لە بابلدا فەرمانڕەوایان کردووە. لە دواییدا ئوتون لوگالی پاشای ئەرخ کە بە ناوەکەیدا لەوە دەچێت پاشایەتی گۆتی نەژاد بێت، پاشاکەی خۆی کە تریکانی پاشای گۆتی بوو تێکشکاند و هۆزی گۆتی لێک هەڵوەشاندەوە و پەرت و بڵاوی کردنەوە. شاتیرەیی مولوک ئەلتەوائیفی هاتە کایەوە و لە باکووری خۆرهەڵاتی عیلام ناوچەیەک بە ناوی ئەنزان یان ئەنشان سەربەخۆ بوون و لە چیاکانی بەختیاریدا دەسەڵاتدارێک بە ناوی گیر سەربەخۆ بوو ئەوانەی لە دەوروبەری بەتلیس بوون و ناو و نازناوی کاردا کارداکارایان لە خۆیان نا. کە لە زمانی ئەکەدی و سۆمەریەکاندا بە مانای قارەمان و جەنگاوەر و پاڵەوان دێت، کارداکا بەپێی باری جوگرافیایی دەبێت لە سۆباریەکان بووبن و نایریەکان لە کارداکانن و بە سۆبێریەکانیش ناسراون. لە سەردەمێکدا تەواوی کوردستانی باکووریان لە ژێردەستا بووە، لە ڕاستیدا تور و دانژینی خۆرهەڵاتناس هەم لە کۆمەڵی ئاشووری لۆژیدا، ئاشووری لۆژیدا دەنووسێت و لە نیشتیمانی کارداکا 2000 ساڵ پێش زایین خەڵکی سووی لێ بووە کە لە ناوچەی باشووری دەریاچەی واندا ژیاون. ئارامییەکان و ناوچەی جودیان بە کازارتا کاردوو خوێندووەتەوە. لە دوای ئەمەش مێژووی شانۆی ڕووداوەکانی پەیوەندیدار گۆتی و جووتیەکان تا ئەندازەیەک ڕووناکتر نیشان دەدات. بەشی گەورەی گۆتی بەپێی شێوەی ناو ناوچەگەری خۆیان بە کوتی کوش خوێنراونەتەوە و یەکێک بوون لە بەرەبابەکانی کاسێتەکان کە لەگەڵ کازارتادا شێوەی لێکچوونی زمانیان لە نێواندا هەیە و 2000 ساڵ پێش زایین لە چیاکانی خۆرئاوای دەریاچەی خەزەرەوە بزوتن و بەرەو باشوور ڕۆیشتن. گەیشتوونەتە لوڕستان و لەگەڵ کۆسیەکان و کۆسیەکانی ئەوێدا پەلاماری بابلیان داوە و پاشاکەیان کاندیش بوو. لە 1760 ی پێش زایین دەوڵەتی بابلیان لەناوبرد و کۆتایان پێهێنا. خۆشیان بە پاشای چوارگۆشەی جیهان دادەنا، دەوڵەتێکیان بە ناوی دەوڵەتی کاردونیاش دامەزراند و لە ڕاستیدا دەوڵەتی شکۆداری گۆتی زیندوو کردووە، کەموکورتیەکانی ئەم دەوڵەتەش ئاگوم کاکریم لەشکرکێشی کۆچیەکانی جێبەجێ کردو ڕێکی خست. لەو سەردەمەدا لەناو کۆچیەکاندا خانەدانێک کە ناوەکەی لە ناوی خواکەیەوە کە میترا بوو وەرگرتبوو لە باکووری سووریەدا دەوڵەتی میتانی پێکهێنابوو، ئەم دەوڵەتە لەبەردەم میسرەکاندا سەنگەربەندیەکی مەحکەمیان دروست کرد و هۆزی بەنی ئیسرائیلی بۆ ماوەی هەشت ساڵ لە ژێر دەسەڵاتیاندا بوون. دەستیشیان بەسەر ئاشوورستاندا گرتبوو، سنووری فەرمانڕەواکەیان تاکو کەرکووک ڕۆیشت و فراوان بوو. هەندێک جار پاشای وڵاتی ئاشوور لە هۆزی گوتو لۆلۆ بووە، لە بناغەدا دانیشتوانی بوومی ئاشوورستان گۆتیەکان بوون. ئاشووریەکان لە سەردەمی فەرمانڕەوایی کاسێتەکان لە بابلدا لە دەوروبەری نەیناوادا پەیدا بوون و دەبێت دەوڵەتی ئاشوور بە دەوڵەتی هاوبەشی ئاشوور و کاردا دابنێین. دەوڵەتی کۆسی لە ساڵی 1171 ی پێش زایین بە دەستی پاشای عەلام کۆتایی هات، ئەم زنجیرەی کۆسی و کاسێتە کۆسی و کاسێتە کە نزیکەی. 700 ساڵ لە بابلدا فەرمانڕەوا بوون، لە مێژووی دێرینی ئێراندا بە جەمشید ناسراون. بە بۆچوونێک میت میتیەکان، کاسێتەکان دووبارە بە بۆچوونێکی دیکەش نەمری نایرەکان لە قورئانی پیرۆزدا بە نەمرود ناسراون. ئەم نەتەوە گەورەیە بێجگە لە نوح درودی خوای لێ بێت، ئاورام ئیبراهیمیشی بە دیاری پێشکەشی جیهان کردووە، لە نەوەکانیشی محەممەد درودی خوای لێ بێ بووە بە جێگەی شانازی عەرەب و عەجەم. 1100 ساڵ پێش زایین تیرەی موشکی دەوڵەتێکیان پێکهێنا و دەستیان بەسەر تەواوی کوردستانی باکووردا گرت و بەسەر قاپادۆکیا و کیلیکیاشدا زاڵ بوون. تیرەیەک لە تیرەکانی گۆتی بە ناوی خالدی لە ئاراراتی باکووری کارداکیە ناو ناو و ناوبانگی پەیدا کرد و پاشاکەشی ناوی ساردوریس بوو. 783 773 پێش زایین سەلمان نەسری سێیەمی پاشای ئاشووریەکانی شکان و مەنواشی پاشای ئارارات کە دەبێت مەنوچێهری ناو شانامە و مەنوش چەترای ئاوێستا بێت ناوبانگێکی گەورەی هەبوو، ناوچەکانی پارسوا و ماننائی لە ژێر دەست لە ژێر دەست ئاشووریەکان دەرهێنا و ناوی گۆتی لە نووسینەکانی پاشای ئاشوور توکەلتی ئەینورتاوە تێدەگەین کە بووە بە کۆرتی یان کۆرتی گەورەترین تیرەی گۆتیەکان بووە. لە ناو هەموو تیرەکانی گۆتیدا لەو ناوچەیەدا کە دەستیان بەسەردا گرتووە تیرەیەکی بەرجەستە و گەورە و کاریگەر بوون. بەشێکی گۆتیەکانی خۆرهەڵاتی ئێران کە هەندێک لە مێژوونووسان بە سێرتی ناویان بردوون بەرەو خۆرئاوا ڕۆیشتوون و تێکەڵاوی کۆرتیەکانی خۆرئاوا بوون و کە مێژوو ڕوونتر بووەوە ناوە جۆراوجۆرەکانی گۆتیەکان ڕوونتر بەرچاومان دەکەوێت لەوانەش پارثوا مانائیەکان بوون کە یەکیان یەکێکیان لە خۆرئاوا و ئەوی تریشیان لە باشووری خۆرئاوای دەریاچەی ڕەزائیەدا نیشتەجێ بووبوون. پارثوەکان، پارت، پەهلەوین و لە دواییدا بەرەو خۆرهەڵات کۆچیان کرد و داریوشی گەورە ئەمانەی بە پەرثو ناوزەند کردووە. مانائیەکانیش بە تێپەڕبوونی ڕۆژگار بوون بە مانی، مانج، ماژکور، ماژ، کرمانج. پاشاکانی هۆزەکانی زاگرۆس زۆربەیان لە بنەماڵەی سەرۆکەکانی مانا مانائیەکان بوون. ئیرانزو، ئازا، پاشای ماننائی بوون کە لە شانامەدا بە شێوەی زوو زاب ناویان براوە. دیاکۆ دیجوس کوڕی سەرۆکی ماننائی بوو کە بە لەشکری ئاراراتەوە پەلاماری باشووری داوە. لەلایەن پاشای ئاشوورەوە بەدیل گیراوە و دوور خراوەتەوە بۆ سووریا. لە دواییدا بەهۆی میتانیەکان مادەکانی باشووری سووریا هەڵات و هاتەوە بۆ ناو نەتەوەی خۆی و لە ساڵی 705 ی پێش زایین دەوڵەتی مادی دامەزراند و لەسەر تەختی پاشایەتی ماد دانیشت. بە پێی وتەکانی شانامە، زاڵ ڕۆستەمی نارد و کە کەیقوبادی هێنا، گەل تێکڕا هەڵیان بژارد و کردیان بە پاشا. لەوە دەچێ کە دانیشتوانی کاک مادیان پێ وتبێت. لە دواییدا بووە بە کەیقوباد، لەگەڵ ئەوەشدا لە ئاوێستادا ناوی ئەم پاشایە کەواد بووە کە بە تێپەڕبوونی ڕۆژگار بووە بە قوباد، بە پێی ئاوەژۆکردنی زاراوەی دیاکۆ کە دەبێتە کەواید، دەتوانین بڵێین کە زاراوەی کەی قوبادیان بە پێچەوانە خوێندبێتەوە و بووبێت بە دیاکۆ. 650 ساڵ پێش زایین فرەوەرتیشی پاشای ماد ناوچەی ئەنجانی داگیر کرد و ناوچەی پارسیشی خستە سەر دەسەڵاتەکەی خۆی. بە پێی وتەکانی هەرۆدۆت دەستی بەسەر هەموو ئێراندا گرت. ئەم پاشایە لەگەڵ ترائیتۆن، ترائەتۆنی ئاوێستادا بە هەڵە بە فەرەیدوونیان داناوە، سەردەمی فەرمانڕەوایەکەشی بە هەڵە تۆمار کراوە یانی لەباتی ئەوە بە کوڕی کەیقوباد بناسرێت بە باوکی ئێرەج نیشان دراوە، هەوخشتەری کوڕی لە 663 ی پێش زایین بووە بە پاشا، پاشای سەرۆکەکانی کیمیری و سەکاییەکان. کە لە سەردەمی فەرمانڕەوایی باوکیا هاتبوونە وڵاتی مادەوە بۆ ماوەی 28 ساڵ لە وڵاتی ماددا هێمنی و ئاسایشیان شێواندبوو. لە یەک شەودا هەمویانی کوشت و وڵاتەکەی لەو بەڵایە ڕزگار کرد و گەلێک لەوە دەچێت جەژنی تول هەڵدان کە مانای تۆڵەسەندنەوە دەگەیەنێت و کرمانجەکان یادی دەکەنەوە و بە جەژنی کوشتنی زوحاک بەدەستی فەرەیدونی دەزانن. پەیوەندی بە کوشتنی سەرۆکی ئەم تیرە تاڵانگەرەوە بێت کە بە دەستی هۆخشتەر بە ئەنجام گەیەندرا لە ساڵی 612 ی پێش زایین. هۆخشتەر لەگەڵ دەوڵەتی بابلدا پەیمانی دۆستایەتی بەست و یەکیان گرت و دەوڵەتی ئاشوریان لەناو برد. لە کاتی جەنگکردن لەگەڵ دەوڵەتی لیدیدا ڕۆژگیرا جیهان تاریک بوو. ئەم ڕۆژگیرانەیان بە غەزەبی خوا زانی و پەیمانی ئاشتیان بەست. قەزیل ئێرماق ڕووباری هالیس لە ناوچەی سیواس لە نێوان ئەم دوو دەوڵەتەدا بوو، بوو بوو بە سنووری نێوانیان و هۆخشتەر جموجۆڵی کیشوەر گوشادی کۆسیەکانی زیندووکردەوە و گەورەیی و فەرمانڕەوایی ئاریەک ئاریەکان کە ماوەی چەند سەدەیەک کەوتبووە دەستی کوڕەکانی سام، دووبارە گوێزرایەوە بۆ ژێر دەسەڵاتی ئاریەکان و سنووری وڵاتی ماد لە قزل ئیرماقەوە تاکو بەڵخ و لە دەریای خەزەرەوە تا پارس خوزستان فراوان بووەوە. کوڕەکەشی ئیختویکو بەداخەوە توانای پاراستنی ئیمپراتۆریەی نەبوو، گەلی گەلی لە خۆی ڕەنجان و کوروشی پاشای ئەنجان کە نەوەی کچی ئیختویکو بوو لێی یاخی بوو، وەزیر و پیاو و گەوران و کاربەدەستانی ئیختویکو دایانە پاڵ کوروش. ئیختویکویان گرت و دایانە دەست کوروش و کوروشی هاخەمەنشی بوو بە پاشا لە ساڵی 550 پێش زایین لەسەر تەختی پاشایەتی دانیشت. ناوی ئاخرین پاشای کۆسی ئەنلیل نادین ئاخە بوو. دەگونجێت ئاخە مەنش یان لە نەوەی ئەم ئاخە بووبن و کە لە تیرەکانی کۆسی و گۆتی بوو. لە بناغەدا هەخەمەنشی پاشای ئەنزان ئەنزانی بووبێت و دانیشتوانی ئەنزان بە گشتی کۆسی و گۆتی بوون. نووسراوەکانی ماڵامیر و ئەشکەوتی سلێمان بە پیتی میخی مێخی نووسراون و ماونەتەوە و لە تخیخی گۆت و ئەماردی پاشای ئەنزان بە جێ ماوە، ئەوە دەگەیەنێ کە دانیشتوانی ئەو ناوچەیە گۆتوەکان و ئەماردیەکان بووبن کە تیرەیەکن لە ڕەگەزی کورد نزیکەی 600 ساڵ پێش زایین. هەم ئەرمەنیەکانیش خاکی ئاراراتیان داگیر کرد و باج و سەرانەیان لێ وەردەگرتن. ئازادترین و بەهێزترین تیرەی کورتی زاکروتیەکان بوون، ئەمانە هەم بە ناوی ساکارتیەوە ناو دەبران و کە ساکارتار، زاکارتا، لەگەڵ کازارتادا پاش و پێش کراوی یەکترن و ئەم ساکارتیانە لە کورتەکانن و شوێنی دانیشتنیان بە خۆرهەڵاتی ئێران دەستنیشان کراوە. لە کام سەردەمدا هاتوونەتە چیاکانی زاگرۆس بەڕاستی نازانرێت. ئەمانە لە دامێنی خۆراوای زاگرۆس لە دەوروبەری هەولێر نیشتەجێ بوون و ناوی خۆشیان لە چیای زاگرۆس زاک زاگروت زاگرۆس ناوە و ناوەکانیان لە یەکترەوە وەرگیراوە. سەرۆکی ئەم هۆزە چتر تخمە لە سەردەمی داریوش یاخی بوون و خۆشی بە نەوەی هەوخشتەر دانا ویستی تاج و تەختی لە دەستچووی مادەکان وەرگرێتەوە. بەڵام بەدیل گیرا و کوشتیان. یەکێکی دیکەش کە ناوی فرەوەرتیس بوو، ئەویش خۆی بە نەوەی هۆخشتەر دانا و بەشێک لە دانیشتوانی ماد بە پاشا بە پاشای خۆیان قبوڵیان کرد و فرەوەرتیش چەندین جەنگی دلێرانەی کرد سەردارەکانی داریوش کە ئەرمەنی بوون یەک لە دوای یەک دەشکان داریوش خۆی هاتە جەنگی فرەوەرتیشەوە فرەوەرتیش هەڵات چوو بۆ ڕەی، لەوێ گرتیان و هێنایانەوە بۆ هەمەدان و لە سێدارەیان دا. ئەمانە بە پێی وتەکانی خۆیان لە شازادەکانی ماد بوون، کە لە ڕێگەی وەرگرتنەوەی مافی زەوتکراویان واتە فەرمانڕەوایی بنەماڵەکەیان کوژران. لە سەردەمی سەردارەکانی ئەسکەندەردا پارتەکان بە ناوی پەهلەوییەوە سەریان بڵند کرد و فەرمانڕەوایی نەتەوەیان وەرگرتەوە. 500 ساڵێک لە ناوچەیەکی فراواندا فەرمانڕەوایان کرد و لە دواییدا ئاردەشێری بابەک لە کوردەکانی دانیشتووی فارس بوو لە تیرەی شوانکارە بوو یاخی بوو پاشایەتی لە دەستی ئۆردوانی ئەشکانی دەرهێنا و دەوڵەتی شکۆمەندی ساسانی پێکهێنا. وا دێتە بەرچاو کە ئەم تیرەی شوانکارە خۆیان بە ئەندامی کۆمەڵگای کورد و بەنەوەی تیرەیەکی کورد خۆیان ناساندووە. لە کۆتایی دەسەڵاتی ساسانیەکان و سەرەتای ئیسلام عەرەبەکان پەیوەندیەکی زۆریان بە ئێرانەوە پەیدا کردووە. تیرە کوردەکانی ناوچەی فارس لەگەڵ هەموو تیرەکانی گۆتی کۆسی ماد لە ژێر ناوی گشتی ئەمڕۆکەیاندا یانی لە ژێر ناوی کورددا ناو و ناوبانگیان بڵاو کردەوە. ناو و ناوبانگیان بڵاو بووەوە چۆن زاراوەی ماد بوو بە کورد تا ئێستاش بە تەواوی نازانرێت لەم ڕووەوە سێ بۆچوونمان لەبەردەستدایە. یەکەم، لە سەردەمی ساسانیەکاندا بە خەڵک و لەشکریان دەوت کارا، دانیشتوان و لەشکری مادیان بە کاراماد ئەخوێندەوە و زاراوەی کارا بە تێپەڕبوونی ڕۆژگار بوو بە کوڕ، تێکەڵاو بوون بە کورمەد، زاراوەی کورمیدیش لە زاراوەکانی کورتی، زاکروتی، کاردو، کۆسیان لەگەڵ ناوی تیرە هاونەژادەکاندا تێکەڵ بوو. بوو بە کورد و ناوی هەموو نەتەوەکە. دوو. کورتەکان لە مادستاندا زۆرایەتیان پێک دەهێنا و لە هەموو شوێنێکی مادستاندا هەبوون، لەگەڵ چەندین تیرەی دیکەشدا لەلایەنی عەرەبەکانەوە بە هەموویان دەوترا دەوتن ئەکراد. سێ. لە کاتی بڵاوبوونەوەی ئاینی ئیسلامدا عەرەبەکان بۆ یەکەم جار لەگەڵ تیرەکانی کورتی، کاردا، زاکورتی پەیوەندیان پەیدا کردبوو، ئێرانیەکانیش بە جەنگاوەر و پاڵەوانەکانیان دەوت گرد، گورد، ئەم تیرانەی کە پاڵەوانەکانیان دەچوونە مەیدانی جەنگ و داوای ڕووبەڕووبوونەوەیان دەکرد ناوی گوردیان دەکردە پاشکۆی ناوەکەی خۆیان و وەکو ڕۆستەمی گورد، ئەفراسیابی گورد، بەم شێوەیە خۆیان بە گورد ناو دەبرد. لە ڕاستیدا ئەم نەتەوەیە جەنگاوەرترین و قارەمانترین خەڵکێک بوون کە ڕووبەڕووی عەرەبەکان بوونەوە، لەبەر ئەمە هەم سەبارەت بە نازناوی گورد لەگەڵ شێوازی ڕەفتاریاندا بەرامبەر بوو، دووبارەش بە لێکچوونی زاراوەی گورد لەگەڵ ناوی تیرەکانی کوردە، ئیتر عەرەبەکان هەموویان پێکەوە بە کورد ناو دەبرد. بە کوردیان دەخوێندەوە و تیرەکانی دیکەی ئەم نەتەوە نەتەوەشیان هەر بەم ناوە ناساند. لە سەردەمی ساسانیەکاندا زاراوەی ماد بە مای و لە سەردەمی عەڕەبەکانیشدا زاراوەی مای بوو بە ماه. لەبەر ئەمە بۆ نووسینی مێژووی کورد پێویستە مێژووی ئەم دەوڵەتانەی وەکو گۆتی، سۆباری، لۆلۆ، کۆسی، میتانی، نایری، موشکی، خالیدی، مانائی، ماد کە هەر هەموویان باب و باپیرانی نەتەوەی کوردن، لە یەک مێژووی گەورەدا کۆبکرێتەوە و بنووسرێتەوە. لە ئەنجامدا دەبێت بڵێین مێژووی کورد سەرەڕای ئەو دەسەڵات و فەرمانڕەوایە کە لە کۆندا لە کوردستانی ئەمڕۆکەی تورکیەدا هەیان بووە، بەشێکە لە مێژووی ئێرانی کۆن و لە تەواوی ئەو شانازیانەی ئێراندا بەشدارن. لە کۆتاییدا بۆ ئەوەی خوێنەرانی بەڕێز لە جوامێری و شکۆداری ڕۆحی ئەم نەتەوە ئازا و دلێرە ئاگادار بن دوو نموونە دەهێنینەوە. یەکێکیان لەبارەی کەسایەتی یەکەم کوردێک کە لە دوای ئیسلام هاتە سەر شانۆی مێژوو و فەرمانڕەوایی ئەوی دیکەیشیان ژنێکی هەژار و بێچارەی کوردە و لەم سەردەمەی دواییدا دەژیا سەربردەکانیان دەگێڕمەوە. یەکەمیان سەڵاحەدینی ئەیوبی کە جێگەی شانازیی هەموو موسوڵمانەکانی جیهانە لە نەتەوەی کورد بوو. پاشای میسر و حیجاز و سوریە بوو. لەو جەنگەدا کە لەگەڵ سەلیبیەکاندا کردی سەرکردەی لەشکری خاچپەرستەکان ڕیشارد شێردڵی پاشای بەریتانیا بوو. لە جەنگی عەرسوف سەلاحەدین لەگەڵ عادلی برایدا لەگەڵ لەسەر گردێک ڕاوەستابوون و تەماشای شانۆی جەنگەکەیان دەکرد و بەڕێوەیان دەبرد. لەم ڕۆژگارەدا خودی ڕیشارد هاتە ناو شانۆی جەنگەکەوە، ئەسپەکەی بریندار بوو کەوت. ڕیشارد پیادە کەوت و بە پیادەیی درێژەی بە جەنگەکەدا و بە ئازایەتیەکی کەم وێنە بەرگری لە خۆی دەکرد. سەلاحەدین و براکەی ئافەرینی ئەم ئازایەتیەی ڕیشاردیان دەکرد. بەڕەوەیان نەزانی ئەم قارەمانە هەرچەندە کە بەهێزترین و گەورەترین دوژمنیان بوو، بەهۆی نەبوونی ئەسپەوە بشکێت و لەناو بچێت. هەر لەویا دوو ئەسپی ڕەسەنی عەرەبیان بۆ ڕەوانە کرد لە کاتی ئەم جەنگ و پێکدادانەدا یەکێک لەو ئەفسەرانەی پارێزگار پارێزگاری عادل شای دەکرد بە دەنگی بەرز فەرمانی دا بێنە دواوە لە پاشای مەسیحی دوور کەونەوە، ئەفسەرێک کە ڕەشوەی هەردوو ئەسپەکەی بەدەستەوە بوو لە ڕیشار نزیک بووە و سەلامی لێکرد و وتی، ئەی شای سەلیب سەلاحەدینی گەورەمان و شا عادلی برای ئازایەتی و قارەمانیەتی تۆیان دی و ئافەرینیان کردی و سەلامت لێ دەکەن و دەڵێن، ڕەوا نییە کە قارەمانێکی وەکو بەڕێزتان بە پیادە جەنگ بکات و ئەم دوو ئەسپە ڕەسەنەیان بۆ ناردیت. تارک کەکەیان سوڵتان سەڵاحەدین و مارک کەکەیشیان شا عادل بە دیاری پێشکەشیان کردیت و بۆیان ناردیت. ڕیشارد لە بەرامبەر ئەم جوامێریەدا زمانی بەسترا لە دوای کەمێک وەستان وتی، بگەڕێرەوە بۆ لای ئاغاکەت و سەلام و شوکرانەی منی پێشکەش بکە و پێی بڵێ، ڕیشارد لە هەموو شوێنێکدا بە دەنگی بەرز دەڵێت، سەرکەوتنم لە جەنگی عەرسوفدا بە وامداری و بەخشندەیی و گەورەیی ڕۆحی ئەم دوو برایە دەزانم. دوو سەربردەی دووهەم لە جەنگەکانی ئازادیی بەخشی کوردستان کوردەکاندا کە ناوەندەکانی چیای ئارارات بوو لە ساڵەکانی 1926 1930 زایینی لەژێر سەرکردایەتی نووسەری ئەم کتێبە کە لەگەڵ دەوڵەتی تورکیەدا درێژەی هەبوو، ئەگەر تەنها یەک پێشمەرگەی کورد بکەوتایەتە بەردەستی سەربازەکانی تورک یان سەریان دەبڕی یان بە هەموو شێوەیەک ئەشکەنجە و ئازاریان دەدا و ئەیان کوشت. لە زستانی ساڵی 1929 لە جەنگێک لە جەنگێکدا کە لە ناوچەی ئۆرتولو ڕوویدا تورکەکان شکان و. ئەو سەربازە تورکانە کە لەلایەن کوردەکانەوە بەدیل گیرابوون و لەبەر کەمی خۆراک لە ئارارات ڕەوانەی ناو خاکی ئێران کران و کوردەکان سەرەڕای ئەوەش کە نانی دەمی منداڵەکانی خۆیان بە دیلەکان دەبەخشی، پیرەژنێک کە ناوی هوریک بوو، بێوەژن و هەژاریش بوو لە تیرەی حەسە سووری جەلالی بوو کە بینی گۆرەویەکانی سەربازێکی بەدیل گیراو دڕاوە، گۆرەویەکانی پێی خۆی داکەند و کردیە پێی ئەو سەربازە دیلە تاوەکو پێکانی سەرما نەیانبا ژنەکە بەپێی بەپێی ڕووتی مایەوە بەڵام بەڵام ئەو ژنە قارەمانە لە دوایدا پاداشتی ئەو کردەوە جوا جوامێرانەی خۆی کە نیشانەی گەورەیی ڕۆحی نەتەوەیی نەجیبی کوردە لە نەتەوەی کوردی وەرگرتەوە. پەراوێزەکان، یەک. ئورفە لە باکووری خۆرئاوای سەرچاوەی فوراتە نەک دیجلە. دوو. دەبێت کەنداوی عەقەبە بێت. سێ. تاریخ ایران قدیم. چوار. گۆتیەکان. پێنج. مادەکان. شەش. لە گۆڤارێکدا خوێندومەتەوە بەداخەوە ناوی نووسەرەکەم لەیاد چووە دەبێت یەکێک بێت لەو دوو ناوە کوردە یان حەمزەی سەردار و یان پەسیان بێت. سەرچاوەکان. یەک. شانامەی فیردەوسی. دوو. تاریخ ایران باستان، مشیر الدولە. سێ. تاریخ قدیم ایران، میرزا عەباس خان ئیقبال. چوار. مەزد یەسنا پشتەها، نووسینی بەڕێز پیرداود. پێنج. گات ها، نووسینی بەڕێز پورداود. شەش. تاریخ کورد و کوردستان، ئەمین زەکی بەگ. حەوت. مێژووی ئەدەبی کوردی، عەلائەدینی سەجادی. هەشت. ڕەوضە الصفە. نۆ. مجمل التواریخ. دە. کرد و پێویستەکی نەژادی تاریخ ئەو ڕەشید یاسەمی. 11. تاریخ بەختیاری سەردار ئەسعەد. 12. ئیراننامە یا کارنامە ئیرانیان دەر عەهد ئەشکانی، عەباس محەمەد عەلی شوشتەری. 13. تاریخ سەرجان مڵەکەم. 14. شەڕەفنامە ئەمیر شەڕەفخان بەتلیسی. 15. کتاب کورد کورد شەمیم هەمەدانی. 16. نەورۆزنامە عومەری خەیام. 17. ئەسکەندەرنامە ئارستولس. 18. مجلە ئیران کودا. ئەم دوو وێنەیە لە کتێبی مێژووی جلوبەرگ لە نووسینی ڕوت ترونویل کس لە وەرگێڕدراوی شیرین بزئی مەهر چاپی دووەم 1380 کۆچی لاپەڕە 56 وەرگیراوە. وێنەی یەک، گەورە پیاوێکی مادی بە بەرگی ئەوسای کوردی کڵاوێکی قوچی نەخشدراوە. وێنەی دوو، پاسەوانێکی دەوڵەتی ماد بە جلوبەرگی ڕەسمی سەربازیەوە. ئەم کتێبە لێرەدا کۆتایی هات تا بەرهەمێکی تر خواتان لەگەڵ گوێگران و بیسەرانی خۆشەویست.